ڕۆمانی سیدارتا، نووسینی هێرمان هیسە، وەرگێڕانی لە فارسییەوە عومەر سەرگەردی، خوێندنەوەی ئیدریس عەلی. بەشی یەکەم، کوڕی براهما. سیتارتا جوانێکی براهمازادە، لەگەڵ گۆڤیندای هاوڕیدا، ئەو دۆستە هاوتەمەنەی کە لە هەموو شوێنەکاندا، لە سێبەری دیواری ماڵەکاندا، لەبەر خۆرەتاوی کەنار ڕووبار و لێواری بەلەمەکاندا، لە ژێر سێبەری درەختە ڕەنگ پەڕیوەکانی دارستان و لە ژێر دار هەنجیرەکاندا هێندە هۆگری یەکتر بووبوون نەیاندەتوانی قەدەرێک لێکدی جیا ببنەوە. هەمیشە پێکەوە ڕۆژەکانی منداڵییان دەگوزەراند. ئەو ساتانەی لە کەناری ڕووبارەکاندا دەستنوێژی دەگرت و بە مەبەستی پاکبوونەوە خۆی دەشۆری بۆ مەراسیمی پیرۆزی قوربانییەکان. خۆری نیوەڕوان ناو شانی سووتاندبوو. هەمیشە لەو ساتانەدا کە دەنگی دایکی دەبیست و لەژێر درەختەکانی ئەنبەدا یاری دەکرد، یان کاتێک گوێڕایەڵی ئامۆژگارییەکانی باوکی دەبوو کە لەگەڵ پیاوە هۆشمەند و حەکیمەکاندا دادەنیشت، سێبەری هەورێکی ڕەش دەنیشتە سەر چاوەکانی. ڕۆژگارێکی درێژ بەو جۆرە بەشداری دەکرد لە سەرگوزشتە و بیرەوەری حەکیمەکاندا و گفتوگۆی دەکرد لەگەڵ گۆڤیندای هاوڕیدا. هەردووکیان هاوبیر و تەبا بوون لە چۆنیەتی هونەری بەهێزبوون و مەشقی بیرکردنەوە و ئەزموونکردنی ئەندێشەکاندا. ئەمەش فێری کردبوو کە چۆن وشەی ئۆم یان ڕۆحی وشەکان لە دڵەوە بڵێتەوە. فێر ببوو چۆن لە ناخی دڵیەوە ئەو وشەیە لەگەڵ جووڵەی هەناسەکانیدا ڕێک بخات. دیار بوو هەر لەو چرکەساتانەوە ڕۆحێکی پاک لە ڕووخسارە ڕۆشن و میهرەبانەکەیدا درەوشایەوە. دەیزانی چۆن نەمری ئاتمان لە قووڵایی ویژدانیدا بەرجەستە بکات. هەمیشە شەوقێک دڵی باوکی ڕادەچڵەکاند، چونکە دەیبینی سیتارتا ئەو هەموو هۆش و زیرەکی و تاسە و ئارەزوویەیە کە دەیانخاتە گەڕ بۆ فێربوونی حیکمەت. هەمان ئەو شەوقەشی دەبینی کە ڕۆژێک دێت کوڕەکەی دەبێتە پیاوێکی حەکیم یان دەبێتە کاهینێکی باڵا و پلەبەرز، شازادەیەک لەناو براهمەکانی تردا. دڵی دایکیشی شادمان دەبوو کاتێک هەڵسوکەوت و ڕەفتاری کوڕەکەی دەبینی کە لەوپەڕی بەهێزی و جوانیدایە. سەرباریەوە خزمەتکردنە بەردەوام و ڕێکوپێکەی دایکی لە پێناوی کوڕەکەیدا، هەر بۆیە بەو هەموو چاکە و دڵسۆزی و میهرەبانیەوە دوعا و نزای بۆ دەکرد و خوازیار بوو سەلامەت و سەرفەراز بێت. کاتێک لە کۆڵانەکانی شاردا بە قەد و باڵایەکی ڕێک و بەرز و باریکەوە، بە نیگایەکی شەهانەوە بە ڕێگادا دەڕۆیشت و بە فیزیەکەوە و لە خۆڕازی بوونێکی مەزنەوە سەری هەڵدەبڕی، بە داوە عاشقانەکەی دڵی کچانی لە خشتە دەبرد. گۆڤیندای دۆست و براهمازادەی سیتارتای لە هەموو کەسێک زیاتر خۆش دەویست. گۆڤیندا شیدای چاوەکانی سیتارتا و دەنگە سافە پڕشنگدارەکەی و ڕەفتارە میهرەبانەکانی و هەڵسوکەوتەکانی بوو. هەر شتێک کە سیتارتاوی گوتبا ئەو جێبەجێی دەکرد. زیاد لە هەموو کەسێکی تر خۆشی دەویست و هۆش و زیرەکی و بیرکردنەوە گەرم و سووتێنەرەکەی دەپەرست و شەیدای ئیرادە و بەهێزی و گەورەیی سیتارتا بوو. گۆڤیندا بە باشی دەیزانی سیتارتا نابێتە براهمایەکی سادە و کاربەدەستێکی جەستەپەرست لە مەراسیمی قوربانیەکاندا، نابێتە قسەکەرێکی بەجۆش و بێژەری قسەی پڕوپوچ و جادووگەرانە، یاخود قسەکەرێکی لەخۆڕازی و بێنرخ، نابێتە کاهینێکی توندڕەو و ئازاردەر، یان وەک مەڕێکی گێژ و گەمژە لەناو ڕانێکی گەورەدا. نەخێر. گۆڤیندا خۆیشی نەیدەویست ببێت بە شتێک لەو جۆرە شتانە، یان ببێت بە براهمایەک وەک ئەو دەیان هەزار براهمای تر، بەڵکو خوازیاری ئەوە بوو دەیویست هەمیشە بە دوای سیتارتای خوێن شیرین و شکۆمەندی دۆستیەوە بێت، یان ئەگەر سیتارتا ڕۆژێ لە ڕۆژان عابای خودایی پۆشی و لە ڕیزی نورانیەکاندا دەرکەوت، ئەو کاتە ئەویش دەتوانێت ئەو خواست و خولیایەی هەبێت کە دۆست و هاودەم و خزمەتکارێک بێت بۆ سیتارتا، یان ببێتە دارنیزەکێک و هەمیشە وەک سێبەرێک بەدوایەوە بێت. بەم شێوەیە هەمووان سیتارتەیان خۆش دەویست، چونکە ڕوخسار و نیگاکانی هەموو کەسی شادومان و دڵخۆش دەکرد. بەڵام سیتارتە خۆی دڵخۆش نەبوو، هەمیشە بە ژێر درەختی هەنجیرەکاندا و بە ناو باخچەکاندا دەگەڕا، بە ناو ئەو ڕێگایانەدا کە پڕ بوون لە گوڵ و ڕێحانە. لە سێبەری شینباوی درەختی باخچەکاندا دادەنیشت و بیری دەکردەوە. هەموو ڕۆژێک بۆ مەراسیمی چاکەکاری و پابوونەوەی لە گوناهەکان بازۆکانی خۆی دەشۆری. پێشکەشکردنی ئەو قوربانیانەی کە بەو هەموو خۆشەویستی و جوانییەوە لە قووڵایی و تاریکی دارستانەکاندا ئەنجام دەدران، مایەی پەیوەندی و سۆز و خۆشەویستی خەڵکی بوون. کەچی لە ناخی ئەودا وزە و چالاکییەکی ئەوتۆی نەدەبزواند. بینینی ئەستێرە پڕشنگدارەکان، تیشکە ژیانبەخشەکانی خۆر، جوڵە و سەمای بەردەوامی ڕووبار، هەموویان بوون بە مایەی خەیاڵ و بیرکردنەوە سەرگەردان و بێتروسکایەکەی ئەو. تەماشاکردنی دوکەڵی قوربانیەکان یاخود بیستنی دێڕە ڕۆحپەروەرەکانی ڕیگڤیدا، ئەوانەی لە ڕێگای پەند و ئامۆژگاری براهما پیرەکانەوە دەبیستران و دەوترانەوە، مایەی بێ ئارامی و بیرکردنەوە بوون بۆ سیتارتا. لێرەوە هەستی بە تۆوێک دەکرد، تۆوێک بۆ نەهێشتنی ئەو ڕازی بوون و ملکەچیەی لە دڵیدا جێگر ببوو. دەیبینی عەشقی باوک و دایکی و خۆشەویستی گۆڤیندا دڵخۆشی ناکەن و بۆنی خۆشبەختی پێ نابەخشن و پیاڵەی ڕۆحی ئەو پڕ ناکەن. بەردەوام هەستی بەوە دەکرد کە باوکی مەزن و مامۆستا چاکەکار و میهرەبانەکانی ئەوی لە تورەکەکانیاندا بوو، هەمیشە بۆنی دیاری و بەخشینەوەی لێ دەهات و ئەوەش کە لە پەند و ئامۆژگاریەکاندا بە ئاسانی دەستیان دەکەوێت لە پیاڵەی ڕۆحی ئەوە هەڵیانڕشتووە. ئەو ڕۆحی تامەزرۆ و تینووی فێربوون بوو، بەڵام هێشتا ئەو پیاڵە پڕ هۆش و زیرەکیەی ئەو خۆشنوود نەبوو. ئارامییەک لە ڕۆح و بێدەنگییەک لە دڵیدا جێ و ڕێی خۆش نەکردبوو. چۆنیەتیی خۆشۆرین و دەستنوێژگرتنی بە چاکەکارانی دەزانی، بەڵام ئەم جۆرە کارانە جگە لە ئاو سامانێکی تر شک نابەن. بۆیە نەیدەتوانی گوناهەکان بشواتەوە و ئاسوودەیی بە دڵە غەمگینەکان ببەخشێ. پێشکەشکردنی قوربانیەکان و لێبوردەیی خوداکانی بە کارێکی پەسند و دروست دەزانی. بەڵام ئایا ئەم کردەوانە هەموو شتێکیان لە خۆیاندا حەشار داوە؟ ئایا پێشکەشکردنی قوربانی دەبێتە مایەی خۆشبەختی؟ ئایا خوداکانیش بەڕاستی ئەو پراچایاتیە بوون کە جیهانی دروست کرد؟ مەگەر ئەوە ئاتمان نەبوو کە گەردوونی بە تەنها دروست کرد؟ ئەی مەگەر ئەو خواوەندە جۆر بە جۆرانەش خۆیان مەخلوقێک نەبوون بە شێوەی من و تۆ و ئەوانیش ناڕۆن و لە ناو ناچن؟ ئایا بەم پێیە پێشکەشکردنی قوربانی بە خوداکان ڕاست و دروست و بەجێیە؟ ئەی ئەگەر ئەو قوربانی و شانازیانە پێشکەش نەکەین بە ئاتمانی تاقانە، باشە ئەتوانین ئیتر پێشکەشیان بکەین بە کێ؟ بەڵام ئاتمان خۆی لە کوێیە؟ لە چ شوێنێک ژیان دەباتە سەر، دڵە جاویدانیەکەی لە کوێ ترپەی دێ؟ مەگەر ئەو لە ناو ڕۆح و ناخدا و لە ویژدانە پەنهانەکاندا لانەی نەکردووە کە هەموو تاکەکەسێک هەڵگریەتی؟ ئەم ڕۆحە، ئەم ناخی دەروونە خۆی لە کوێدایە؟ ئایا ئەم گۆشت و ئێسقان و بیر و هەستانە هەمان ئەو شتانەن کە پیاوانی دانا و حەکیم لە وانەکانیاندا دەیڵێنەوە؟ ئەگەر ئاتمان لێرە نەدەبا، ئەی ئەو کاتە لە کوێ دەدۆزرایەوە؟ ئایا بەڕاستی گەڕان و تەیکردنی ئەم ڕێگایە و گەڕان بە دوای خودادا بۆ خواستی بوون بە ئاتمان هیچ نرخ و بەهایەکی دەبێت؟ هیچ کەسێک ئەم ڕێگایەی نەناسیوە و لەم بارەیەوە شتێکی نەزانیوە، تەنانەت باوکی و مامۆستاکانی و حەکیمی سروودە پیرۆزەکانیش شتێکیان لەبارەوە نەزانیوە. کتێبە پیرۆزەکانی براهمەکان شارەزاییان لە هەموو شتێکدا هەبووە و ئاگاداری هەموو شتێک بوون و لە هەموو شتێکیشیان زانیوە دەربارەی دروستبوونی جیهان و ڕەگ و ڕیشەی قسەکردن و دەربڕین دەربارەی خۆراک و دەمبردن و دەمهێنانەوە، دەربارەی ڕێکخستنی هێستەکان و کرداری خوداکان و کۆمەڵە شتێکی بێ شومار بە ئاگا بوون. بەڵام ئایا زانینی ئەو هەموو شتانە بە بێ ئەو شتە گرنگ و بێ هاوتایە بەها و نرخێکی هەبوو؟ بڕێکی زۆر لە کتێبە پیرۆزەکان و لە هەمووشیاندا گرنگتر ئۆپانیشاد و ساماڤیدا باسیان لەو شتە دەروونی و ناوەکییە کردووە و نووسیویانە ڕۆح و هەموو خەیاڵکردنێکی جیهانە. هەروەها دەڵێن لەو کاتەدا کە مرۆڤ دەخەوێ دەچێتەوە ناو خۆی و لە ئاتماندا نیشتەجێ دەبێت. لەو حیکمەتەی حەکیمەکاندا و لە دێڕە پەنهانەکانیاندا گەنجینەیەک لە عەقڵ و بە زمانێکی سیحرئامێز وەک هەنگوینێکی بێگەرد دەرکەوتووە. نەخێر، ئەو هەموو حیکمەت و زانیاری براهما ژیرەکان نەوە لە دوای نەوە کۆیان کردووەتەوە، ناکرێت وا بەو سادەیی و ئاسانییە فڕێ بدرێ و بخرێتە لاوە. بەڵام لە کوێن ئەو براهما و کاهین و حەکیمانەی کە بە دۆزینەوە و دەستکەوتنی ئەو حیکمەتە ئاسوودە بوون و خۆشەویستیشیان هەیە بۆ بەکارهێنانی ئەو حیکمەتانە؟ لە کوێن ئەو کەسانەی کە لە دنیای خەودا توانیویانە بگەن بە ئاتمان و ئەو کورتە گەشتەی خەون و بە ئاتمان بوونەش لە هۆشیاری ژیان و گوتار و کردارەکانیاندا ئەزموون بکەن یاخود لە هەموو شوێنێکدا؟ ئامادەگی هەبێت. سیتارتا چەند براهمایەکی دەناسی مەزنتر و باڵاتر بوون لەو براهمانەی کە باوکی دەیناسین، بەڵام باوکی پیاوێکی عاقڵ و بەڕێز بوو. هەروەها چاکەکار و خاوەن ڕەفتار و کرداری نەجیبانە بوو. شکۆمەندانە ژیانی دەبردە سەر. قسەکانی سەنگین و بەهێز بوون، پڕ بوون لە بیرۆکەی گەورە و مەزن. بەڵام ئایا ئەو پیاوەی کە ئەو هەموو شتەی دەزانی و ئەوەندە حەکیم بوو، دەیتوانی ژیانی نزیک بکاتەوە لە بەختەوەری؟ ئایا خۆی لە خۆشیدا دەژیا؟ مەگەر ئەویش گەڕۆکێکی بێ ئارام نەبوو؟ ئایا ئەو پیاوەی کە خاوەنی ئەو شوقە فراوانە بوو، ئەی بۆ خۆشۆرین و دەستنوێژگرتن نەدەچووە سەر کانیە پیرۆزەکان؟ مەگەر قوربانی نەئەکرد؟ کتێبی پیرۆزی لەبەر نەدەکرد؟ بەشداری نەدەکرد لە کۆڕی براهماکاندا؟ ئەی باشە بۆ دەبوو هەموو ڕۆژێ گەردی گوناه لە خۆی بتەکێنێ و سەر لە نوێ وابەستەیی و پەیوەندیەکانی خۆی پاک و بێگەرد بکاتەوە؟ مەگەر ئاتمان لە ڕۆحی ئەودا لانی نەکردبوو؟ مەگەر ئەو کانیە لە ناو دڵی ئەودا نەبوو؟ پیاو دەبێت ئەو ناوەندە و سەرچاوەیە لە دەروونی خۆیدا بدۆزێتەوە و ببێتە خاوەنی، ئەگینا هەموو شتەکانی تر دەبنە گەڕانی بێهودە و لادان و هەڵەداوان. چەخماخە و بیرکردنەوە و غەمەکانی سیتارتا هەموو لەم جۆرە بوون. سیتارتا ئەو قسانەی دەهێنایەوە یادی خۆی کە کەسێک لە چاندوگیا ئۆپانیشاد گوتبووی لە ڕاستیدا برەهما ناوی ساتیانە و هەر کەسێک ئەم نهێنیە بزانێت هەر ڕۆژێک بێت دەچێتە جیهانی نورانیەکانەوە. ئەم جیهانە بەهەشتی و ئاسمانیە و زۆر نزیک دێتە پێش چاو. بەڵام هیچ کاتێک سیتارتا نەیتوانیبوو بەدەستی بهێنێ و ئەو تینوێتیە سوتێنەرە لەناو بەرێت. لە ناو ئەو پیاو حەکیمانەدا کە سیتارتا چێژی لە وانەکانیان وەردەگرت، کەسێک نەبوو گەیشتبێت بەو جیهانە بەهەشتیە یاخود ئەو تینوێتیە جاویدانیەی دەرخستبێ. سیتارتا دۆستەکەی خۆی بانگ کرد و وتی، گۆڤیندا، وەرە تا بە ژێر درەختەکانی بانیاندا بڕۆین و سەر بەرینە ناو سینەی بیرکردنەوە و تێڕامانەوە. پاشان بە ژێر درەختە بانیاکاندا تێپەڕین و 20 هەنگاو دوور لە یەکتر دانیشتن. لەو کاتەدا خۆیان ئامادە دەکرد تاکو وشەی ئۆم بڵێن و بیخەنە سەر زمان. سیتارتا بە هێمنی ئەم شیعرەی خوێندەوە. ئۆم کەوانە، ڕۆحیش دەبێتە تیری ئەو، برەهمایش نیشانی ئەو تیرەیە. لەم کارەشدا ئیرادەیەک لە خۆت ئاشق نابیت. کاتێک دەمەو ئاو بوون ساتەکانی بیرکردنەوە دەستی پێکرد، دنیا تاریک بووبوو. کاتی ئەوە هاتبوو دەستنوێژی شێوان بەجێ بهێنن. گۆڤیندا هەستایە سەر پێ، ناوی سیتارتای هێنا و بانگی کرد، بەڵام هیچ وەڵامێکی نەبیست. سیتارتا لە جیهانی ئەندێشە و بیرکردنەوەدا نقوم بووبوو. چاوەکانی بەسەر خاڵە دووردەستەکانەوە واق وڕمابوون و سەری زمانی لە نێوان ددانەکانیدا دەرکەوتبوو. بە جۆرێک دەهاتە پێش چاو وەک بڵێی هەناسە نادا. بەو جۆرە دانیشتبوو، نوقمی دنیای بیرکردنەوە بوو. بیری لە ئوم دەکردەوە، ڕۆحیشی لەو تیرە دەچوو کە براهمای کردبێت بە نیشانە. دێر زەمانێک بوو چەند کەسێک لە شارەکەی ئەواندا ڕۆیشتبوون. ئەوانیش سێ زاهیدی لاواز و پەرێشان و سەرگەردان بوون. جوانی و پیریان نادیار بوو. بە شانی خوێناوی و خۆڵاوییەوە بە ئەندازەیەک ڕووت بوون، لە ژێر گەرمای خۆرەتاوە سووتابوون. هەرسێکیان گۆشەگیر و نائاشنا و دوژمن خەسڵەت. لە دنیای ئادەمییەکاندا وەک چەقەڵی لاواز دەبینران. ئەو سێ زاهیدە وەک ئارەزوویەکی خامۆش و ڕۆحێکی ڕزیو و نەفس کوژراو، دەواری هەورێک دایپۆشیبوون. کاتێک شەو داهات و پاش ئەوەی ساتەکانی تێڕامان و بیرکردنەوە بەسەر چوون. سیتارتا بە گۆڤێندای وت، ئەی دۆستی من، بە پشتیوانی خودا، بەیانی سیتارتا دەڕوات و پەیوەندی دەکات بە سامانەکانەوە. دەڕوات بۆ ئەوەی خۆشی ببێت بە سامانە. بە بیستنی ئەم قسانەی سیتارتا ڕوخساری گۆڤیندا ڕەنگی پەڕی و لە سیمای دۆستەکەیدا ئیرادە و بڕیارێکی دامەزراو و جێگری بەدی کرد. وەک تیرێک کە لە تیروکەوانێک ترازابێت، چیتر گۆڤیندا لەو یەکەمین نیگایەوە کە نیشتە سەر ڕوخساری سیتارتای دۆستی، زانی چیتر حاڵەتی ساماناکان لە سیتارتادا دەرکەوتووە و وابەستەیە پێیانەوە. بۆی دەرکەوت سیتارتا ڕێگەیەکی بۆ خۆی هەڵبژاردووە و دەرکەوتنی چارەنووسیشی دەستی پێکردووە. بەڵام بە دەرکەوتنی چارەنووسی سیتارتا، چارەنووسی گۆڤیندا خۆشی ئاڕاستەیەکی تر وەردەگرێت. لەو ساتەدا وەک تێکەڵی وشکی مۆزێک ڕەنگی پەڕی و دۆش داما. پاشان دەستی کرد بە هاوار کردن و وتی، ئەی سیتارتا، ئایا باوکت بوار و دەرفەتی ئەوەت پێ ئەدام کارت جێبەجێ بکەی؟ سیتارتا وەک کەسێک لە خەونێکی قوڵ ڕاچەنیبێت، سەیرێکی گۆڤیندای کرد و. بە نیگایەک بانگی لە ڕۆحی کرد. پاشان لە ڕوخساریدا پەشۆکان و شپرزەیی و تەسلیم بوونی بەدی کرد و بە هێمنی وتی، گۆڤیندا، من بێهودە قسە ناکەم. بەیانی لەگەڵ هەڵاتنی کازیوەدا وەک سامانایەک بە جۆرێکی تر ژیان دەست پێ دەکەم. ئێستە واز بێنە با لەم بارەیەوە قسە و باس نەکەین. سیدارتا هاتە و ژوورەی کە باوکی لەوێ لەسەر حەسیرێکی جوان دانیشتبوو. بە هێمنی لە پشتی سەریەوە ڕاوەستا تاوەکو باوکی هەست بە ئامادەبوونی ئەو بکا. باوکی وتی. سیدارتا تۆی؟ دەی بڵێ بزانم چیت دەوێ و چ شتێکت لە خەیاڵدایە؟ سیدارتا وتی، ئەی باوکی من، هاتووم پێت بڵێم بەیانی ماڵئاوایی لە ماڵەکەی تۆ دەکەم و پەیوەندی دەکەم بە زاهیدەکانەوە. بەو ئومێدەوە دەڕۆم کە ببمە سامانا، بۆیە هیوادارم لەم کارەدا باوکم سەرپێچی نەکا. باوکی بەهرەمەدی بە دانیشتنەوە لە حاڵەتی بەدەنگیدا ئەوەندە دانیشت تاوەکو ئەستێرەکان لە قەراغی پەنجەرەکەوە ئاو بوون و بە شێوەیەکی تر دەرکەوتن. کوڕەکەشی لە حاڵەتی بەدەنگیدا و دەست لەسەر سنگ وەستابوو. باوکیشی بێدەنگ و بێجووڵە لەسەر حەسیرەکە دانیشتبوو. ئەستێرەکان ئاسمانیان بەجێ دەهێشت و لەپڕ بێدەنگی ژوورەکە شکا. براهما هاتە قسە وتی. جوانخاسییەکە قسەی توند و ناشرین لەسەر زمانی بێ، شایەنی ئەوە نییە ببێتە براهما. مادام هەوری ناڕەزایی دڵی گرتووم، نامەوێ جارێکی تر ئەم خواست و داواکارییە ببیستم. براهما بە هێمنی هەستایە سەر پێ و سیتارتاش هەر بەو شێوەیەکە وەستابوو، بێدەنگ و دەست لەسەر سنگ مایەوە. باوکی پرسی، چاوەڕێی چیت؟ سیتارتا وەڵامی دایەوە، تۆ خۆت دەزانی چیم دەوێ. براهما هەر بەو ناڕازیبوونەوە ژوورەکەی بەجێهێشت و ڕۆیشتە سەر چرپاغی خۆی. کاتژمێرێک تێپەڕی و خەوی لێ نەکەوت. لە جێگاکەی خۆی هەستا و سەرەوخوار کەوتەوە هاتوچۆ و لە ماڵ هاتە دەرەوە. سەیری پەنجەرەی ژوورە نەشمیل و خنجیلانەکەی کرد و بینی هێشتا سیتارتا بە هەمان شێوەی پێشوو دەست لەسەر سنگ وەک پەیکەرێک ڕاوەستاوە و جلە بێڕەنگەکانی لەبەر ڕۆشنایی لاوازدا دەدرەوشێنەوە. مەلولی و دڵتەنگییەک دایگرت و گەڕایەوە سەر چرپاکەی. کاتژمێرێکی تر تێپەڕی و براما نەیتوانی بخەوێ. دووبارە هەستایە سەر پێ و سەر و خوار کەوتە هاتوچۆ لەو ماڵە ڕۆشتە دەرەوە. سەیری کرد مانگ هەڵاتووە. دووبارە سەیری پەنجەرەکەی کردەوە، سیتارتای بینی بێ جووڵە، دەستەکانی بە سنگیەوە گرێدراون و بە پێوە وەستاوە و ڕۆشنایی مانگ بەسەر بازووە ڕووتەکانیەوە شەوق دەداتەوە. غەمبارییەک دڵی گرت و گەڕایەوە سەر چرپاکەی. پاش کاتژمێرێکی تر دووبارە گەڕایەوە. پاش دوو کاتژمێری تر دیسان ئەم کارەی دووبارە کردەوە. هەردوو جارەکە سەیری پەنجەرەکەی کرد و سیتارتای بینی کە لە ڕۆشنایی مانگەشەودا لە نووری ئەستێرەکاندا و لە تاریکی و لە هەمان شوێندا بێ جووڵە وەستاوە. ئاگری تووڕەیی و ترس و غەمباری و شپرزەیی دڵی کوشی. لە دوا کاژمێری ئەو شەوەدا و بەر لە کازیوە گەڕایەوە و ڕۆشتەوە ماڵە خنجیلانە و نەشمیلەکەی خۆی. سەیری کرد هێشتا ئەو لاوە بە هەمان شێوە بە پێوە وەستاوە. وەک کەسێکی باڵابەرز و نامۆ دەهاتە پێشاوی. براهما وتی، سیتارتا، بۆچی چاوەڕوان دەبیت؟ سیتارتا، تۆ خۆت باشتر دەزانی. دەتەوێ بەو جۆرەوە لەو شوێنەدا کە بە پێ وەستاویت هەر وا بیت تا ئەو کاتەی خۆر هەڵدێ و بەیانی ڕۆژ دەبێتەوە و دیسان کاتێک ڕۆژ ئارەزووی شەو دەکاتەوە؟ من بە پێوە دەبم و دان بە خۆمدا دەگرم. ئاخر سیتارتا، سەرەنجام ماندوو دەبی. سیتارتا، تۆ خەوت لێ دەکەوێت. نەخێر، خەوم لێ ناکەوێ. سیتارتا، تۆ دەمری. ئامادە دەبم بۆ مردن. کەواتە مەرگ بە گرنگتر دەزانی لە گوێڕایەڵی کردنی باوک؟ سیتارتا هەمیشە گوێڕایەڵی باوکی بووە. لەم حاڵەتەدا ئیرادەت ناگۆڕێ. سیتارتا باوکی هەرچیەک بڵێ بەجێی دێنێ. یەکەمین ڕۆشنایی بەیانی بەناو ژوورەکەدا درەوشایەوە. کاتێک براهما بینی ئەژنۆکانی سیتارتا کەمێک کەوتنووتە لەرزین، بەڵام لە گۆنایدا لەرزینێک بەدی ناکرێ و چاوەکانیشی سەیری شوێنە دوورەکان دەکەن. ئەوسا براهما تێگەیشت چیتر سیتارتا ناتوانێت لەوە زیاتر لەگەڵیدا بمێنێتەوە. بە باشی بۆی ئاشکرا بوو کە سیتارتا وازی لێ هێناوە. ئەو کاتە دەستی هێنا بە شانیدا وتی. تۆ دەچیتە دارستان و دەبیتە سامانە. ئەگەر لە دارستاندا ئاسوودەییت بەدەست هێنا، بگەڕێرەوە و منیش فێری ئەو ڕاز و نهێنییە بکە. ئەگەر سەرابیشت بینی و نائومێد بووی، هەر بگەڕێرەوە بۆ لای من. ئەو کاتە بە ڕەزامەندی و بەڵێنی هەردووکمان، بە ئەندازەی بەهای ڕۆحمان، فدیە دەبەخشینە خوداکان. ئێستا بڕۆ دایکت ماچ بکە و پێی بڵێ کە بۆ کوێ دەچیت. هەروەها کاتی ئەوەش هاتووە من بچمە سەر ڕووبار و یەکەمین دەستنوێژی پاڵبوونەوەی بەیانیان بەجێ بێنم. دەستی لەسەر شانی کوڕەکەی لابرد و ڕۆشتە دەرەوە. سیدارتا کاتێ کەوتە ڕێ لارە لار بەم دیو بەو دیوا دەکەوت. بەهەر شێوەیەک بوو جموجوڵەکانی خستە ژێر ئیرادەی خۆیەوە و سەری ڕێزی بۆ باوکی دانەواند و بە پەلە چووە لای دایکی تاوەکو ئەوەی کە باوکی پێی وت جێبەجێی بکا. کاتێ بە ئەژنۆ ماندوو و لەرزۆکەکانیەوە بە هێمنی لەو شارە دوور کەوتەوە. هێشتا بە تەواوی خۆر لە خەو هەڵنەستابوو. لەو سپێدەی بەیانەدا و لە پشت دواهەمین ماڵۆچکەی شارەوە لارە سێبەرێک دوای کەوت. ئەویش گۆڤیندا بوو. سیتارتا زەردەخەنەیەکی کرد و وتی، دواجار هەر هاتی؟ گۆڤیندا وتی، بەڵێ، هاتم. لە کۆڕی زایدەکاندا. شەوی ئەو ڕۆژە گۆڤێندا و سیتارتا خۆیان گەیاندە کۆڕی زایدەکان و داوایان کرد خواستی هاوڕێتی و پەیمانی دۆستایەتیان قبوڵ بکرێت. لە خۆبوردەیی و خواستی هەردووکیان پەسەند کرا و کەوتنە بازنەی زایدەکانەوە. سیتارتا جلەکانی خۆی بەخشی بە براهمایەکی هەژاری سەر بە ڕێگاکەی و تەنها پارچە قوماشێکی کەمەربەند و پارچە قوماشێکی نەدووراوی خاکی ڕەنگی هێشتەوە بۆ خۆی. لە ڕۆژێکدا یەک ژەم نانی دەخوارد و بە هیچ شێوەیەک شتی ئامادەکراوی بەکار نەدەهێنا. ئەو ماوەیە 14 ڕۆژ ڕۆژی گرت و پاشان 28 ڕۆژ ڕۆژی تر بە ڕۆژوو بوو. گۆشت بە دەموچاوی و لاقەکانیەوە نەما، خەیاڵاتی سەیر و سەمەرە لە چاوە گەورە و کراوەکانیدا بەدی دەکرا. نینۆکی پەنجە باریکەکانی درێژ بوون، ڕیشی زبر و درشتی لەسەر چەناگەی دەرکەوت. بە نیگایەکی ساردەوە تەماشای ژنانی دەکرد. بە بینینی خەڵکی ڕێکپۆشی شار، لێوەکانی بچووک دەبوونەوە و تەنیا دەکەوتن و دەلەرزین. هەموو ئەو شتانەی بینی کە چۆن کاسبکاران سەرگەرمی کاسبی کردنن. شازادەکان دەچن بۆ ڕاو و شکار. ماتەمباران سەرقاڵی پرسە و ماتەمینی دۆستە لەدەستچووەکانیانن. سۆزانییەکان جەوهەری میهرەبانی و پاکیزەیی خۆیان دەفرۆشن. پزیشکەکان خەریکی چارەسەرکردنی نەخۆشەکانن. کاهینەکان ڕۆژی تۆو وەشاندن دیاری دەکەن بۆ جوتیاران. دایکان سەرمەستی دڵدانەوە و ئاسوودەکردنی ماڵەکانیانن و عاشقەکان خەریکی عاشقبازین. ئەمانە هەموویان نرخی یەک نیگاکردنیان نەبوو، هەموویان درۆزن بوون. سیتارتا هەستی بە نوکتیژی ئەو هەموو درۆیانە دەکرد، هەموو ئەمانەی بە جادووی هەستەکان دەزانی. هەموو شادی و جوانیەکانی مەحکوم بوون بە ونبوون و لەناوچوون. ژیان جگە لە ڕەنج و ماندووبوون هیچی تر نەبوو. سیتارتا تەنها یەک ئامانجی هەبوو، خوازیاری ئەوە بوو ئازاد بێت و خۆی لە تینوێتی و سووتێنەری مەیل و ئارەزووەکان و چێژ و میحنەتەکان ڕزگار بکا. ئارەزووی دەکرد چیتر هەوڵ بدا و بهێڵێ نەفسی بمرێ و بە کوشتنی نەفسیش چێژ و خۆشی و ئازادبوونی دڵ بەدەست بێنێ و خەیاڵێکی پاکی هەبێ. ئامانجی ئەو بەس تەنها ئەوە بوو. کاتێک کە نەفس نەما و دەستەمۆ کرا و هەوا و هەوەسەکانی دامرکانەوە، ئەو کاتە چیتر ویژدانی ناوە پابەندی نەفس نییە و بێدار دەبێتەوە. لای سیتارتا ئەمە بوو ڕاز و نهێنی خەڵوتکێشان. سیتارتا بە بێدەنگی لە ژێر نووری سووتێنەری خۆرەتاودا ڕادەوەستا و لە مەینەت و تینوێتی سووتانی خۆر تێدەگەیشت. لەو حاڵەتەدا ئەوەندە مایەوە تاکوو مەینەت و ئازاری تینوێتی لەناوچوو. لە ژێر باراندا بەو بێدەنگییەوە بە پێوە ڕاوەستا و ئەوەندە مایەوە تاوەکوو پشت و سەرشان و بازوە سەرما بردووەکانی و تاڵە مۆکانی دڵۆپ دڵۆپ باراناویان لێ چۆڕا. ئەو زاهیدە لاوە ئەوەندە بەو شێوەیە لەسەر پێکانی مایەوە، چیتر هەستی بە زەحمەت و ئازاری سەرمای شان و پشت و بازوەکانی نەدەکرد، وەک ئەوەی بەستبێتی و ئارام و بێدەنگ بووبێت. لە حاڵەتی بێدەنگیدا ڕۆشتە ناو تیغ و دڕک و داڵەکانەوە. لە پێستی وشک و پڕ لە ئازاریەوە سەرەو خوار خوێن فیچقەی کرد و برینەکانی دەرکەوتن. سیتار تا بێدەنگ و بێجوڵە مایەوە هەتاکوو چۆڕاوی خوێنی تەواو بوو. ئیتر نە هەستی بە سووتان دەکرد و نە دەرد و ئازاریش مابوو. سیتار تا ئەیتوانی ڕاستەوخۆ دانیشێت و فێر بووبوو چۆن هەناسەکانی بخاتە ژێر ئیرادەی خۆیەوە و کەمتر دەم بەرێت بۆ خواردن و دەمپارێزی بکا. فێری ئەوە بوو چۆن لەگەڵ دەمبردنیدا لێدانی دڵیشی ئارام و بێدەنگ بکا. فێر بوو چۆن لێدانەکانی دڵی کەمتر بکاتەوە و بە لێدانێکی کەم ڕایبهێنێت. سیتار تا لە ڕێگەی بیرکردنەوە و کوشتنی نەفسی خۆیەوە، لە پەنای پەند و ئامۆژگاری ڕابەرە پیرە زاهیدەکاندا هەستا بە دەستێوەردانی نەریتی زاهیدەکان. ڕۆژێک ماسی خۆرەیەکی بینی بەسەر قامیشەڵاندا دەفڕی و دەسوڕایەوە. سیتار تا باڵندەکەی لە ڕۆحی خۆیدا جێگر کرد. خۆی کرد بەو باڵندەیە و زمانی ئەوانیشی بەکارهێنا و بوو بە ڕاوچی ماسییەکان. وەک برسێتی ئەو باڵندانە لە ئازاری برسێتیدا مەینەتی زۆری کێشا و پاشان وەک ماسی خۆرەیەک کەوتە گیانەڵا و خەریک بوو بمرێت. تا ڕۆژێ چەقەڵێکی مردووی بینی لەسەر زیخی کەنار ڕووبارێک کەوتووە و پاشان چووە جەستەی چەقەڵەکەوە و مرد. هەروەها لەسەر زیخی کەنار ڕووبارەکە جێگر بوو. دوای ئەوە ئاوسا و بۆنی کرد و گەنی و کەمتیارەکان هاتن پارچە پارچەیان کرد. قەلەڕەشەکان بە دەنووک پارچەکانی لەشیان کێش کرد و لە پەیکەرە ئێسکێک زیاتر هیچی تری نەمایەوە. پاشان بوو بە خۆڵ و تێکەڵ بوو بە هەوا و جارێکی تر ڕۆحی سیتارتا گەڕایەوە. مرد. ڕزی و بوو بە خۆڵ. بەم جۆرە ئەزموونکردن ڕێگای پێ بەخشی و لە مەینەت و ئازاری چرکەساتەکانی ژیانی تێگەیشت و بە تینوێتییەکی تازەوە دانیشت وەک ئەو ڕاوچیەی کە لە داوگەکەیدا دادەنیشت و چاوەڕوانە، چاوەڕوانی کۆتایی دەورانی ژیانی، واتە چاوەڕوانی ئەو ساتەوەختەی کە تێیدا هەموو عیللەتەکان نامێنن و دەڕەوێنەوە و ئەبەدیەت بە بێ منەت و ئازار دەست پێ دەکات. سیتارتا هەستەکانی خۆی نەیشت و بیرەوەریەکانی خۆی لەناوبرد و لە نەفسی خۆی چووە دەرێ. بە هەزاران شێوەی جیاجیا خۆی نواند، بوو بە ئاژەڵ، بوو بە لاشە، بوو بە بەرد، بوو بە دار، بوو بە ئاو، گۆڕا بۆ هەموو شتێکی تر. لەگەڵ هەموو چاوکردنەوەیەکدا خۆر و مانگی بە درەوشاوەی دەبینی، لە هەموو ساتەکانی ژیانیدا لە سووڕانەوەیەکی بەردەوامدا خۆی بینیەوە. تینووی بوو، تینوێتی لەناو برد، دووبارە تینووی بۆوە، لە زاهیدەکانەوە فێری زۆر شت بوو، فێری ڕێگا جیاوازەکانی کوشتنی نەفس بوو. بە ئازار و میحنەتەوە گەڕا بۆ ڕێگای ڕەتکردنەوەی بوون. بەرگەی مەینەت و ئازارەکانی گرت و بە برسێتی و تینوێتی و ماندووبوونەوە زاڵ بوو بەسەریاندا. لە ڕێگەی ڕەتکردنەوەی نەفسەوە و لە ڕێگەی ئەندێشە و بیرکردنەوە و پابوونەوەی دەروونەوە گەڕا بە دوای هەموو شێوە و ڕوخسار و وێناکردنێکدا. ئاشنای نهێنی ڕێبوارەکانی ئەم ڕێگایە و ڕێبواری ڕێگاکانی دیکە بوو. ڕۆژی 1000 جار نەفسی لەدەست دەدا و دەکەوتە جیهانی نەبوونەوە. هەرچەندە ئەو هەموو ڕێچکە و ڕێگایانە سیتارتایان لە نەفس دوورخستەوە، بەڵام دواجار. هەر دەیانگەڕاندەوە بۆ نەفس. گەرچی هەزاران جار لە نەفس هەڵات و لە جیهانی نەبووندا نیشتەجێ بوو، چووە ناو پێستی ئاژەڵەکان و بەردەکان و مادە سڕ و بێ ڕۆحەکانەوە. کەچی لەگەڵ ئەوەشدا گەڕانەوەی چارەسەر نەبوو. چ لە خۆرەتاو، چ لە مانگەشەودا، چ لە باران و چ لە سێبەردا دووبارە خۆی دەبینیەوە و دەگەڕایەوە بۆ خودی خۆی و سەرلەنوێ باری قورس و ناهەمواری ساتەکانی ژیان ئازاریان دەدایەوە. گۆڤێندا وەک سێبەرێک هەمیشە لە تەنیشتیەوە بوو. ئەویش ڕێگاکانی هەموو تاقی کردەوە و دەگەڕا. بەردەوام لەو هەوڵ و کۆشەدا بوو، بە تایبەت لە شوێنی عیبادەت و سروتە ڕۆحیەکاندا بە دەگمەن لەگەڵ یەکتردا قسەیان دەکرد. هەندێ جار بە ڕەزامەندی هەردووکیان دەچوونە ئاوایی بۆ ئەوەی ژەمە خواردنێک سواڵ بکەن بۆ خۆیان و مامۆستاکانیان. لە یەکێک لەو ڕۆژانەی سواڵکردندا سیتارتا لە دۆستەکەی پرسی، گۆڤێندا، چی بە خەیاڵتا دێ؟ ئایا پێت وایە پێشڕەویەکمان کردبێ؟ ئایا ئێمە گەیشتووین بە مەرام و ئامانجی خۆمان؟ گۆڤێندا وەڵامی دایەوە، ئێمە شتگەلێک فێربووین و پێویستیشە بەردەوام فێربین. سیتارتا، دەزانم تۆ دەبیتە سامانایەکی مەزن، بەو پێی زۆر بە خێرایی ئاشنای ئەزموونە ڕۆحیەکان دەبیت. بۆیە ئەو سامانە پیرە مورشیدەی ئێمە تۆ ئاسوودە و سەرفەراز دەکا. ئەی سیتارتا، ڕۆژێ دەبیتە پیاوێکی پیرۆز. سیتارتا وتی، من بەو شێوەیە خۆم نابینم کە تۆ باسی دەکەی. ئەوەی تاکو ئێستا ئێمە لە زاهیدەکانەوە فێربووین، دەمانتوانی لە کونجی هەموو مەیخانەیەک و لە ماڵۆچکەی هەموو سۆزانییەک و لە ناو مەکرباز و قوماربازەکانیشدا زۆر زووتر و باشتر فێر ببین. گۆڤێندا وتی، سیتارتا شۆخی دەکا. چۆن دەتوانی ئەو بیرکردنەوە مەزنانە. ئەو ڕێگرییە سەختی نەفس یان وێراکردنی هەستەکان لە ناو برسیەتی و زەحمەتکێشاندا لەو بەدبەختانەوە فێر ببێت؟ سیتارتا بەم شێوەیە قسە لەگەڵ خۆی دەکات و بە ئارامییەکەوە وتی، بیرکردنەوە چییە؟ وازهێنان لە جەستە چییە؟ ڕۆژووگرتن چییە؟ دەم پارێزی چییە؟ ئەمانە هەموویان دەبنە مایەی هەڵاتن لە نەفس. ئەمەش ڕزگاربوونێکی کاتییە لە ئەشکەنجەی نەفس، ئاسوودەیەکی کاتییە لە مەینەت و نائومێدیەکانی ژیان. گالیسکەوانێک کاتێ سەر دەکا بە کونە مەیخانەیەکدا، چەند تێر بێت لە شەراب و شیری نارگیل، تەنها لەو حاڵەتی خۆ مەستکردنە کاتەدا ماوەیەک سوودمەندە. چیتر ئەویش لەو کاتەدا هەست بە نەفس ناکا و بێ ئاگایە لە ئازار و مەینەتی ژیان. ئەویش ئازادی و ڕزگاربوونێکی کاتیی بەدەست دەهێنێت. بەڵام پاش شەراب خواردنەوە کاتێ کە خەوی لێکەو ئەویش تەنها ئەوە بەدەست دەهێنێ کە سیتارتا و گۆڤیندا دوای ئەزموونێکی ڕۆحی دوور و درێژ و کەنارگیری لە نەفس و هەستکردن بە خود بەدەستی دەهێنن. پاشان دەکەونەوە ناو جیهانێکی وێران. گۆڤێندا وتی، ئەی دۆستی من، تۆ ئاوا بەو شێوەیە قسە دەکەی، بەڵام باش دەزانی سیتارتا نابێتە هیچ گالیسکەوان و زاهیدێکی مەیخۆر. گەرچی ئەوەی شەراب دەنۆشێ خۆی قوتار دەکا و بۆ چرکە ساتێک بێت خۆی بە ئازاد و ئاسوودە دێتە پێشچاو، بەڵام دواجار دەگەڕێتەوە بۆ جیهانی خەیاڵات و هەموو شتێکیش وەک پێشتری لێ دێتەوە. بەڵام مەعریفەی ئەو کەسە هیچ شتێکی زیادی نەکردووە و هیچ حیکمەتێکیش فێر نەبووە و پلەیەک بەرەو پێش نەچووە و سەر نەکەوتووە. سیتارتا بە زەردەخەنەی سەر لێوانیەوە وەڵامی دایەوە، من ئەمانە نازانم، چونکە هیچ کاتێک مەیخۆر نەبووم. بەڵام من کە سیتارتام لە تەواوی بیرکردنەوە و ئەزموونە ڕۆحیەکانی خۆمدا تەنها بۆ چرکەساتێکی زۆر کورتیش بێت ڕزگاری بەدەست دەهێنم. منیش وەک ئەو کۆرپەی کە لە سکی دایکیدایە دوورم لە حیکمەت و ڕزگاربوون. ئەی گۆڤیندا، ئەمانەن ئەو خواستانەی کە من دەیانزانم. ڕۆژێکی تر سیتارتا و گۆڤیندا لە دارستان چووبوونە دەرەوە بۆ ئەوەی خواردنی خۆیان و هاوڕێکانیان و مامۆستاکانیان سواڵ بکەن. سیتارتا کەوتە قسەکردن و وتی، باشە گۆڤێندا، ئایا ئەو ڕێگایە ڕاستە کە ئێمە گرتوومانەتە بەر؟ ئایا ئێمە حیکمەتێکمان دەستکەوتووە؟ ئایا ڕزگارمان دەبێ؟ یان تەنها ئەوەیە ئێمە لە بازنەیەکداین و ڕێگا دەبڕین و دەگەڕێین؟ ئاخر ئێمە تەنها بیرمان دەکردەوە و پێمان وابوو لە ژیاندا هەڵدێین؟ گۆڤێندا وتی، سیتارتا، کۆمەڵە شتێکی زۆر فێربووین و شتگەلێکی زیاتر ماوە کە فێریان بین و بیانزانین. ئێمە لە یەک بازنەدا ناسوڕێینەوە، بەڵکو بەرەو قەڵایەک دەڕۆین و پێشڕەوی دەکەین. ڕێگەی ئێمە سەخت و ئاڵۆز و پڕ نشێو و هەورازە. تا ئێستاش پلیکانی زۆرمان بڕیوە و تێمان پەڕاندووە. سیتارتا وتی، باشە بە بڕوای تۆ پیرترین زاهیدی ئێمە بۆ نموونە ئەو مامۆستا مەزن و بەهادارە تەمەنی چەند ساڵ بێت؟ گۆڤیندا وەڵامی دایەوە، پێم وایە پیرترینیان تەمەنی 60 ساڵ بێت. سیتارتا وتی، ئەو 60 ساڵ تەمەنیەتی و هێشتا نەگەیشتۆتە نێرڤانا. ئەو دەبێتە 70 ساڵ و 80 ساڵ، من و تۆش بە هەمان شێوە پیر دەبین و هێشتا هەر سەرگەرمی ئەزموونە ڕۆحیەکان دەبین و بیر دەکەینەوە. بەڵام نە ئەو و نە ئێمەش هیچکامان ناگەینە مەنزڵ و ناگەینە پلەی نێرڤانا. گۆڤێندا، بە بڕوای من لە ناو زاهیدەکاندا تەنانەت تاقە کەسێکیش نەگەیشتووە و ناشگات بە نێرڤانا. ئێمە دان بە خۆماندا دەگرین و دڵی خۆمان خۆش دەکەین، فێری ئەوەش دەبین چۆن خۆمان بخەڵەتێنین. بەڵام ئێمە ئەو مەبەستە سەرەکییە و ئەو ڕێگایە بەدەست ناهێنین. گۆڤێندا وتی. ئەو جۆرە قسانە مەخەرە سەر زمانێ کە دەبنە مایەی غەمباری و دڵتەنگی. چۆن دەبێ لە ناو ئەو هەموو پیاوە حەکیم و براهما و زاهیدە بەنرخ و زەحمەتکێشانەدا و لە ناو ئەو هەموو گەڕیدە و کەسانەدا کە خۆیان کردۆتە قوربانی ژیانی واقیعی و لە ناو ئەو هەموو پیاوە پیرۆزانەدا تەنانەت تاقە کەسێک ڕێگای ڕاستی نەدۆزیبێتەوە. سیتارتا بەو دەنگەوە کە هەڵگری زەنگی غەم و گاڵتەجاڕی بوو، بە هێمنییە و بە غەمگینییەکی تێکەڵاو و گاڵتەجاڕییەوە وتی، ئەی گۆڤیندا، دۆستەکەی تۆ بە زوویی ئەو ڕێگەیە جێ دەهێڵێ، کە ماوەیەکی دوور و درێژ لەگەڵ تۆوە زاهیدەکاندا دەگەڕا و بیری دەکردەوە. ئەی گۆڤیندا، من لە تینوێتیدا مەی نەدەکێشم. ئەم ڕێگا دوور و درێژەی خەڵوتکێشانیش ئاگری تینوێتی منی دانەمرکاندۆتەوە. من تینووی حیکمەتم و پابەندم بەو پرسیارانەوە کە لە بوخچەی سنگی مندان. ساڵەهای ساڵ پرسیارم لە براماکان کرد. ساڵەهای ساڵ لە ناو ڤیدای پیرۆزدا عەوداڵی وەڵامەکانیان بووم. بەڵام ئەی گۆڤێندا، ئەگەر لە کەرکەدەنەکانی بیابان و مەیموونەکانی دارستانیش پرسیارم کردایە، ئاوا بۆ باشییە وەڵامێکم دەبیست. ئەی گۆڤێندا، دەورانێکی دوور و درێژم بردە سەر و هێشتا بەردەوامیشم تاوەکو ئەوە بەدەست بێنم کە مرۆڤ بە گەڕان ناتوانێ شتێکی ئەوتۆ بەدەست بێنێ. ئەی دۆستی من! من لەو باوەڕدام لە ناو ڕۆح و جەوهەری بوونەوەرەکاندا شتێک هەیە هەرگیز ناتوانێ بە حیکمەتی بزانین. تەنها یەک جۆر حیکمەت بوونی هەیە کە لە هەموو شوێنێکدا هەیە، ئەویش ئاتمانە کە لە مندا، لە تۆدا و لە هەموو بوونەوەرێکدا ئامادەگی هەیە. لە ناو دوژمنەکانی ئەم حیکمەتەشدا هیچیان هێندەی زانستی زانایان خراپ و بەدکار نییە. ئەمە بیر و بۆچوونی منە. لەو کاتەدا گۆڤێندا لە ناوەڕاستی ڕێگاکەدا بێدەنگ وەستا و دەستەکانی بەرزکردەوە وتی، بەم جۆرە قسانە گۆڤێندای دۆستت پەرێشان مەکە. بەڕاستی قسەکانی شپرزەم دەکەن. بیر لەوە بکەرەوە بۆ ئەوەی ئەوە ببینی کە چۆن شکۆ و گەورەی براهماکان و پیرۆزی زاهیدەکان هەمووی لە واتا و مەبەستەکانی دوعا و نزای پیرۆزی ئێمەدا پەنهانە. بەو جۆرەی کە تۆ دەیڵێی ئەگەر حیکمەتێک بوونی نەبوایە ئەو کاتە ئەنجام و چارەنووسی ئەم هەموو شتانە چی دەبوو؟ دەبوو ئەو کاتە چ شتێکمان بە پیرۆز بزانیبا و چ شتێک بەهای دەبوو؟ گۆڤێندا بە هێمنی ئەم کۆپلەی ئۆپانیشادای بۆ خوێندەوە، ئەو کەسەی کە ڕۆحی پاکی نوقم بێت، لە ئاتماندا ئاسوودەیەک بەدەست دەهێنێ کە وشەکان ناتوانن پێناسەی بکەن. سیتارتا بێدەنگ بوو، بیری لەو قسانە دەکردەوە کە گۆڤێندا پێی وتبوو. بەڵێ ئەو بیرکردنەوەیەکی قووڵ بردبووی. سەری لار بووەوە بۆ خوارەوە و بیری لەوە دەکردەوە لە ناو ئەو هەموو شتانەدا کە لای ئەو پیرۆزن چ شتێک دەمێنێتەوە، چ شتێک بۆ هەمیشە پایەدار دەبێ. دوای ئەوە سەری هەڵبڕی. سێ ساڵ دوای ئەوەی کە ئەو دوو لاوە لەگەڵ زاهیدەکاندا بەسەریان بردبوو، لە کردەوە و ئەزموونە ڕۆحەکانیاندا بەشدارییان کردبوو. ڕۆژێکیان لە چەند سەرچاوەیەکی جیاوازەوە هەواڵ و دەنگوباسێکی بڵاویان بەرگوێ کەوت، گوایە کەسێک دەرکەوتووە بە ناوی گراتمای حەکیم یان بوداوە. ئەم کەسایەتیە مەزنە بارگرانی و ئازار و مەینەتیەکانی جیهانی لەناوبردووە و کۆتایی بە ساتەوەختەکانی گەڕانەوە هێناوە و چووەتە گوندەکانەوە و پەند و ئامۆژگاری دەبێژێ و مریدەکان چواردەوریان گرتووە. خۆشی بە بێ هیچ پەیوەندی و وابەستەگیەک، بێ ماڵ و بێ ژن، کراسی زەردی خەڵووتکێشانی پۆشیوە و بە سیمایەکی پڕ شکۆوە وەک پیاوێکی پیرۆز بە هەموو شوێنێکدا دەگەڕێ و براهما و شازادەکان لە بەردەمیدا لە گەورەیی دەکەون و لە ڕیزی قوتابیەکانیدا خۆیان دەبیننەوە. ئەم هەواڵ و دەنگ و باسە گەشتە هەموو شوێنێک و لە هەموو لایەک بیسترا و بڵاو بۆوە. براهماکان لە شاردا و زاهیدەکان لە دارستانەکاندا لە بارەی ئەو پیاوە گفتوگۆیان دەکرد. لە ناو گۆتامای بودا گەشتە گوێی ئەم دوو لاوەش. هەرچیەک دەگوترا دەربارەی بودا، باش یان خراپ، ستایش یان ڕەخنە و سەرزەنشت، هەمووی دەگەشتەوە گوێی گۆڤێندا و سیتارتا و دەیانبیستەوە وەک ئەوە وابوو تاعوون بڵاو بووبێتەوە و ناوچەیەک بگرێتەوە و بڵێن لە فڵان جێگەش پیاوێکی حەکیم پەیدا بووە و بەرەکەتی دەروونی و وشەکانی شیفا و چاکبوونەوە دەبەخشێت بە تووشبووەکانی. هەواڵەکەش بگاتە هەموو شوێنێک و خەڵکیش بکەونە گفتوگۆ دەربارەی کۆمەڵێک باوەڕی پێ بهێن و کۆمەڵێک ڕەتی بکەنەوە، کۆمەڵێک بڕۆن تاوەکو بە پەلە خۆیان بگەین بەو حەکیمە چاککارە، بەو شێوەیە ئەم هەواڵەی گۆتامای بوداش ئەو حەکیمەی کە لە نەژادی ساکیا بووە بەدەر لەم ناوچە تایبەتەش گەیشتبووە هەموو شوێنێکی تر. پەیڕەوانی ئەو پیاوە دەیانوت خاوەنی زانیارێکی زۆرە، دەیانوت بودا بە باشی سەرەتای لەدایکبوونی خۆی لەبیرە، بۆیە دەڵێن گەیشتووە بە نێرڤانا و چیتر نایەتەوە ناو سوڕی ژیان. لە ڕووباری پر لە پێکدادان و خورشان و وێنەدا پەلەقاژەی نغرۆبوون ناکا. چەندین شتی نایاب و بێ وێنەیان لەبارەوە دەگوت. دەیانگوت خاوەنی موعجیزەیە و شەیتانی داگیر کردووە و لەگەڵ خوداکاندا قسە دەکا. دوژمنەکانی و ئەوانەی گومانیان لەسەر دروست دەکرد، دەیانگوت گۆتاما لە ڕیاکارێک زیاتر هیچی تر نییە. چونکە ڕۆژەکانی خۆی لە ژیانێکی زۆر خۆش و شیرینا دەگوزەرێنێ و بە چاوێکی سووکەوە تەماشای قوربانیەکان دەکا و بە تەواوی دوورە لە حیکمەت و زانیاریەوە. هەروەها هیچ زانیاریەکی نییە لە بارەی ئاوابوون و قەدەرەکانی جیهانەوە. ئەم دەنگ و باس و هەواڵانە زۆر نایاب سەرنجیان ڕادەکێشا و سیحرێکی سەیریان تیا بوو. جیهان غەمگین و ژیان سەخت بوو، ئاوا ئومێدێکی تازە پەیدا بووبوو. ئەم هەواڵ و پەیامە وەک ئارامکەرەوەیەک کاریگەر و ئومێدبەخش بوو. لە هەموو قسەکردنێکدا دەگەڕانەوە بۆ بودا و لە سەرتاسەری هیندستانا پیاوانی گەنج بۆ زیارەتکردنی ئەو، شەوق و زەوقێکی سەیریان تێدا بوو. مناڵی براهمەکانیش چ لە شارەکان و چ لە گوندەکاندا بەرامبەر هەر ڕێبوار و بێگانەیەک کە هەواڵێکی ساکیامونی حەکیم یان گۆتامای بودای لابوایە، خۆشحاڵیان دەردەبڕی و بە گەرمی بەخێرهاتنیان دەکرد. ئەم هەواڵە لە دارستاندا گەیشتە گوێی زاهیدەکان. سیتارتا گۆڤێنداش جاروبار ئەم باس و خواستەیان دەبیست، بەڵام کەمتر ئومێدیان بەو قسانەی ئەوان هەبوو. بەڵکو زیاتر بە گومانەوە تەماشایان دەکردن و لەو بارەشەوە زۆر کەم قسەیان دەکرد. پیرزایدیش بە بیستنی ئەم هەواڵە ئەوەندە خۆشحاڵ نەبوو، چونکە بیستبووی ئەو کەسەی کە خۆی بە بودا دەزانێ سەردەمانێ زاهید بووە و لە جەنگەڵدا ژیاوە، پاشان باوەڕی هێناوە بە کاروانە دنیایەکان و ژیانی زۆر خۆش و جوانی بۆ خۆی ڕێکخستووە کە پڕ بووە لە چێژ و ناز و نیعمەت. بۆیە لای ئەو گۆتاما جێگەی ڕێز و ستایش نەبوو. ڕۆژێک گۆڤێندا بە دۆستەکەی وت، سیتارتا، ئەمڕۆ کاتێ لە ئاوایی بووم براهمایەک دەعوەتی کردم کە بچم بۆ ماڵیان. کوڕە براهمایەک لەو ماڵە بوو، ئەو کوڕە خۆی لە ماگدها بووە و بە چاوی خۆی بودای بینیوە و بە گوێی خۆی پەند و ئامۆژگاریەکانیشی بیستبوو. بەڕاستی دڵم پڕ بوو لە تاسە و ئارەزوو. ئارەزووی ئەوەم کرد خۆزگە من و سیتارتا ئەوەندە زیندوو ئەماین ڕۆژێ ئەو پیاوە ببینین و پەند و ئامۆژگاریەکانی لە سەر لێوانی خۆیەوە بە گوێی خۆمان ببیستین. ئاه ئەی دۆستی من، خۆزگە ئەوەمان بۆ ڕێک دەکەو ئێمەش بچووینایە بۆ ئەوێ و پەند و ئامۆژگاریەکانیمان لە دەمی خۆیەوە ببیستایە. سیتارتا وتی، هەمیشە بیرم لەوە دەکردەوە گۆڤیندا لەگەڵ سامانەکاندا دەمێنێتەوە، بیرم دەکردەوە ئامانجی ئەو ئەوەیە کە تا 60 70 ساڵی لەو چالاکی و هونەر و ئەزموونە ڕۆحیانەدا بەشدار بێت کە لە زاهیدەکاندا هەیە. ئەفسووس چەند کەم ئەوم دەناسی. هیچ زانیارێکم دەربارەی ئەو شتە نەبوو کە بە ناو دڵی ئەوە تێدەپەڕی. ئەی دۆستی خۆشەویستی من، ئێستا تۆ دەخوازی ڕێگایەکی تازە هەڵبژێریت و دەتەوێ بڕۆیت و پەند و ئامۆژگاریەکانی بودا ببیسی؟ گۆڤێندا وتی، گاڵتەکردن بە من چێژی پێ دەبەخشێت، بەڵام بەلای منەوە هیچ گرنگ نییە. باشە ئەی تۆ خۆت هیچ تاسە و ئارەزوو و زەوقێکت نییە بۆ بینین و بیستنی قسەکانی ئەو؟ مەگەر تۆ ڕۆژێک بە منت نەوت ئیتر ڕێگای زاهیدەکان تاقی ناکەیتەوە و چیتر ناگەڕێی؟ لەو کاتەدا سیتارتا پێکەنی و لە پێکەنینەکەیدا زەنگی خەم و گاڵتەجاڕی دەبیسترا وتی، ئەی گۆڤێندا، چەند جوانت وت. تۆ بە باشی هەموو شتێکت لە بیرە، بەڵام دەبێ ئەوەشت بێتەوە یاد کە دوای ئەوە وتم چیتر من بە چاوی گومانەوە تەماشای هەموو پەند و ئامۆژگاری و ڕێنمایەکان دەکەم و باوەڕم بەو قسانە نییە کە لە مامۆستاکانەوە پێم دەگەن. بەڵام بەرحاڵ من ئامادەم ئەم پەند و ئامۆژگاری و ڕێنمایە تازانە ببیستم. من لە دڵی خۆمدا یەقینم هەیە بەوەی کە تاکو ئێستا ئێمە خۆمان بەری ئەم فێربوون و ئامۆژگاریانەمان چەشتبێت. گۆڤێندا وەڵامی دایەوە. زۆر سپاست دەکەم بۆ ئەو ڕەزامەندی دەرت بڕی، بەڵام پێم بڵێ ئێمە کە هێشتا بەند و ئامۆژگاریەکانی گۆتامامان نەبیستووە و سوودێکمان لێ وەرنەگرتووە، چۆن دەتوانین قسەی لەسەر بکەین؟ سیتارتا وتی، ئەی گۆڤێندا، باشە با تامی ئەو میوە بکەین و لە چاوەڕوانی ئەوانی تریشدا بمێنینەوە. یەکەمین میوەیەک کە ئێمە لە پێناویدا قەرزاری گۆتاما دەبین ئەوەیە کە ئەو ئێمەی فریوداوە و لە زاهیدەکان دوورمان دەخاتەوە. ئەگەر میوەجاتی باشتر و خۆشتر لای ئەو هەبێت، سەبرکە، با دان بە خۆماندا بگرین و خوازیار و عەوداڵی ئەوە بین. سیتارتا لە هەمان ڕۆژدا پیرە مورشیدی زاهیدەکانی ئاگادار کردەوە لە مەبەست و مەرامی خۆی و پێی وت، چیتر ئێمە بەجێ دەهێڵین. سیتارتا بەو شێوە ئەدەب و لەخۆبوردوویەوە ئەم قسانەی ڕاگەیاند کە شایستەی لاوەکان و قوتابیەکان بوو. بەڵام پیرە زاهید بە ڕق و کینەوە دەرپەڕی و بە شێوەیەکی ناشیرین گرتنی و بە ڕوویاندا هەڵشاخاوە پەلاماری دان. گۆڤێندا زۆر سەری سوڕما لەم کاری پیرە مورشیدەکە. بەڵام سیتارتا دەمی بردە لای گوێی گۆڤیندا و پێی وت، ئێستا دەبێ من بۆ پیرەمێردەی پیشان بدەم کە من شتێک لێوە فێر بووم. سیتارتا لە بەرامبەر پیرە مورشیدەکەدا ڕاوەستا و لە چاوەکانی ڕاما. هەموو جووڵە و دیقەت و هەستێکی خۆی ئاڕاستەی ئەو کرد. بە تەماشاکردن و نیگایەکی خۆی پیرە مورشیدەی کۆنتڕۆڵ کرد و بێ جووڵە ڕایگرت و لاڵی کرد و هەموو ئیرادەی ئەوی داگیر کرد. بە بێدەنگی فەرمانی پێکرد ئەوی کە سیتارتا خۆی دەیەوێت ئەو بیکا و ئەنجامی بدا. پیرە پیاو بێدەنگ بوو، چاوەکانی غواغوڕمان و ئیرادەی ئیفلیج بوو. دەستەکانی شۆڕ بوونەوە بە خوارەوە، بە تەلیسمەکانی سیتارتا گرفتار بوو. هێز و توانای تیا نەما. مێشکی سیتارتا بیر و بۆچوونەکانی پیرە زاهیدی خستە ژێر فەرمانی خۆیەوە. پاشان پیرە زاهید چەند جارێک سەری ڕێزی بۆ دانەواند و بە زمانی لاڵەوە دوعای خێری بۆ کرد و هیوای خواست کە سەلامەت و ئاسوودە بن. لاوەکان سوپاسیان کرد و وەڵامی ئەو ستایش و پێزانینەیان دایەوە و ڕۆیشتن. لە ڕێگادا گۆڤێندا وتی، ئەی سیتارتا، تۆ لەوی کە من دەیزانم زیاتر دەزانیت و لە زایدەکانەوە فێری بووی. ئەزانی هیپنۆتیزەکردنی سامانە پیرەکان زۆر قورس و گرفت ئامێزە؟ لە ڕاستیدا ئەگەر لێ بمایتایەتەوە پێدەچوو ڕۆژێ فێری ڕۆشتنیش بوویتایە بەسەر ئاودا. سیتارتا وتی. هەرگیز مەیلی ئەوەم نیە بەسەر ئەودا بڕۆم. واز بێنە، با زاهیدە پیرەکان بەهۆی زانینی ئەم جۆرە هونەرە خۆشانەوە خۆیان بپارێزن. گۆتاما لە شاری ساواتهی هەموو کەسێ تەنانەت مناڵانیش گۆتاما یان بودای ناوداریان دەناسی. شەنکەوتوانی ئەو بە کەشکۆڵی دەرۆزەکردنیانەوە دەچوونە ماڵەکانەوە. بە بێدەنگی و بە ویقارێکەوە داوای خواردنیان دەکرد و هیچ کاتێکیش بە نائومێدییەوە نەدەگەڕانەوە. گۆتاما لە کەناری شاردا و لە باخی ئاناتاپیندیکا نیشتەجێ بووبوو. هەروەها بازرگانێکی دەوڵەمەند کە یەکێک بوو لە موریدەکانی ئەو، ئەم باخەی کردبووە دیاری گۆتاما و موریدەکانی. دوو زاهیدە لاوەکەش کە بە دوای گۆتامەدا دەگەڕان، سەرەنجام لە ڕێگەی پرسیارکردن و ئەو سۆراغ و وەڵامانەی کە دەستیان کەوتبوو، گەشتنە ئەو ناوچەیە. کاتێ کە گەیشتن بە یەکەمین ماڵی کەنار شاری ساواتهی بە بێدەنگی دەستیان کرد بە سواڵکردن. سیتارتا لە ماڵێک پرسیاری لەو خانمە میهرەبانە کرد کە کەشکۆڵەکەی بۆ پڕ کردبوون لە خواردن. ئەی خانمی بەڕێز، ئێمە تامەزرۆی ئەوەین بزانین بودا ئەو ناودارە مەزنە لە کوێ دەژی. دەبینی ئێمە دوو زاهیدین و دارستانمان جێهێشتووە. هاتووینەتە ئێرە بۆ ئەوەی ڕێنمایی و پەند و ئامۆژگاریەکانی ئەو پیاوە مەزن و بێهاوتایە، ئەو پیاوە کامڵە لەسەر لێوەکانی و زمانی خۆیەوە ببیستین. ژنەکە وتی، ئەی زاهیدە جەنگەڵیەکان، تا ئێرە ڕاست هاتوون. ئەو ناودارە مەزنە لە باخی ئەناتاپیندیکا لە چتاوانا دەژی و نیشتەجێیە. ئێوە دەتوانن شەو لەوێ بمێننەوە. هەموو ئەو کەسانەی کە دێن بۆ زیارەت و بینینی ئەو لەوێ دەمێننەوە، لەسەر زمانی خۆیەوە پەند و ئامۆژگاری و ڕێنمایەکان دەبیستن. گۆڤێندا دڵی شاد بوو. بە خۆشحاڵیەوە وتی. چەند خۆشە بە مەرامی خۆمان گەیشتووین و گەشتەکەمان کۆتایی هاتووە. بەڵام ئەی خانمی بەڕێز، ئەی دایکی پاکیزەی زیارەتکاران، پێمان بڵێ، با هەر بزانین، ئایا تۆ بودا دەناسی؟ بە چاوی خۆت ئەو پیاوەت بینیوە؟ ژنەکە وتی، چەندین جار زیارەتی ئەو پیاوە مەزنەم کردووە. زۆربەی ڕۆژەکان لەو کاتەدا دەیبینم کە بە شەقامەکانی شاردا دەگەڕێ. جبەیەکی زەردباوی لەبەردایە و کەشکۆڵێکی بەدەستەوەیە و بە بێدەنگی دەچێتە بەر دەرگای ماڵەکان بۆ سواڵکردنی خۆراک، ئەوانیش هەموویان کەشکۆڵەکەی بۆ پڕ دەکەن. گۆڤێندا بە تێشییەکی پڕەوە گوێی لەو قسانە گرتبوو. دەیویست پرسیاری زیارەت بکا و زیاتر لەم جۆرە قسانەش ببیستێ. بەڵام سیتاردا بیری خستەوە کە چیتر کاتی ڕۆشتن هاتووە. سپاسێکی بێ پایانی ئەو ژنەیان کرد و بەڕێ کەوتن. ئیتر پێویستیان بە پرسیارکردنی ڕێگاکە نەما. خەڵکانێکی زۆر لەو ڕەبەن و زیارەتکارانەی کە شوێنکەوتووی بودا بوون بەڕێوە بوون بەرەو جتاوانا. کاتێ گەیشتنە ئەو شوێنە شەو داهاتبوو. بەڵام لافاوی مرید و زیارەتکار هەر بەو جۆرەی زمەی دەهات و خەڵکانی تازەش بەردەوام پەیوەندیان پێوە دەکرد. جۆش و خرۆشێکی سەیر لە ئاواز و دەنگی ئەو کەسانەوە بەرگوێ دەکەوت کە داوای بوار و یارمەتییان دەکرد و بۆ پەناگەیەک دەگەڕان. ئەو دوو زاهیدە لاوەش کە بە ژیانی دارستان ڕاهاتبوون، بە ئاسانی پەناگەیەکیان دەستکەوت و ئەو شەوە تا بەیانی لەوێ مانەوە. بەیانی سەریان لەو حەشاماتە سوڕما، ئەو هەموو ڕەبەن و مرید و زیارەتکار و خەڵکەیان بینی کە تەنها بۆ شارەزایی و گەڕان هاتبوونە ئەو باغە و شەو لەوێ مابوونەوە. ڕەبەنەکان بە جبەی زەردەوە بڵاو ببوونەوە بە کۆڵانە جوانەکانی ئەو باغەی کە لە بەهەشتێک دەچوو. لە ژێر هەموو درەختێک و لە هەموو گۆشەیەکەوە دەبینران کە سەرگەرمی مەسەلە ڕۆحیەکان و لە دنیای ڕامان و بیرکردنەوەدا نوقم بوون. ئەو باغە جوانە لە شارێک دەچوو. کە پڕ بووبێت لە هەنگ. زۆربەی ڕەبەنەکان بە کەشکۆڵەکانیانەوە بەرەو شار دەکەوتنە ڕێ بۆ ئەوەی خواردنی نیوەڕۆیان سواڵ بکەن و ئەو ژەمەش تەنها خواردنی ڕۆژێکیان بوو. تەنانەت بودا شەر لەمەوبەیان خۆی گەیاندبووە شار بۆ سواڵکردنی ژەمە خواردنێک. سیتارتا بودای بینی وەک ئەوەی خودا نیشانی دابێت، بە لاچاوێک تەماشای کرد و چاوی لێ بوو ئەو پیاوە کەشکۆڵێکی بەدەستەوەیە و دواتر بە هێمنی ئەو شوێنەی جێهێشت. بەس بە زەردەکەیەوە وەک پیاوێکی زۆر سادە و بێ غرور کەوتە بەر چاو. سیتارتا بە هێمنی بە گۆڤێندای وت، سەیرکە، ئەوە بودایە. گۆڤێنداش بە سەرنجەوە سەیری ئەو ڕەبەنەی دەکرد و دیار بوو جبەیەکی زەردی پۆشیبوو. لە ناو ڕەبەنەکانی تردا جیا دەکرایەوە. گۆڤێندا بودای بینی. بەڵێ، ئەو ڕەبەنە بودا بوو، پاشان هەردووکیان دوای کەوتن و زۆر سەیر تەماشایان دەکرد. بوداش ون بووبوو لە دنیای بیرکردنەوەدا و بە هێمنی ڕێگای دەبڕی. لە ڕوخسارە ئارامەکەیدا غەم و شادی نەدەبینرا. وا دیار بوو وەک مناڵێکی غەمگین لە ناوەوە زەردەخەنە بیگرێ، لە ئارامی و بێدەنگیدا بە ڕێگادا دەڕۆیشت و جبەیەکی زەردی پۆشیبوو، وەک ڕەبەنەکانی تر کەوتبووە ڕێ. بەڵام شتێک جیای دەکردەوە لەوانی تر، ئەویش سیما و هەنگاو و نیگا ئومێدبەخشەکانی بوون. دەستەکانی خستبوونە لاوە، هەر پەنجەیەک لە پەنجەکانی حیکایەتێک بوو لە خۆشبەختی، هەمووشیان پێکەوە نەغمەی کامڵبوونیان بە گوێدا دەچرپاند. ئەو پەنجانەی خوازیاری هیچ شتێک نەبوون و لاسایی هیچ شتێکیان نەدەکردەوە، سومبولی بێدەنگییەکی هەمیشەیی بوون. دوور لە تاریکی شەوقیان دەدایەوە و حیکایەتیان لە خۆشبەختییەکی بێ گرفت دەکرد. بەو شێوەیە گوتاما بە شاردا دەگەڕا و سەرگەرمی سواڵ و خێروەرگرتن بوو. دوو زاهیدە لاوەکەش ئەو پیاوەیان لە ویقاری هەیکەل و جوانی ڕەفتاریەوە ناسیبوو. هیچ گەڕان و هیچ ئیرادە و ئامادەگی و زەحمەتێکی تێدا نەبوو. ئەوەی کە بە تەواوەتی ناسیویانە ڕۆشنایی و جوانی بووە. گۆڤێندا وتی، ئەمڕۆ لەسەر لێو و زمانی خۆیەوە قسە و ئامۆژگاریەکانی دەبیستین. سیتارتا هیچ وەڵامێکی نەدایەوە. ئەوەندە عەوداڵی فێربوونی پەند و ئامۆژگاریەکان نەبوو، چونکە خۆی دەیزانی شتێکی تازە بۆ ئەو دەستەبەر ناکەن. ئەویش هەرەک و گۆڤێندا لە کەسی دووەم و سییەمەوە چۆڕاوگەی ڕۆحی پەند و ئامۆژگاریەکانی بودای بیستبوو. بەڵام گۆڤێندا بەردەوام و بە وردی سەرسام بوو. پاشان بە شان و شەوکەت و پێ و دەستە ئاوێزان و بێ جووڵەکانی بودا پێی وابوو لە هەموو جومگەیەکی پەنجەکانیدا حیکمەت و زانیاریەک پەنهانە کە دەنگێکی مەزن و شەوقێکی ئاشکرا و ڕۆشنە. ئەو پیاوە ئەم بودا ناوە بەڕاستی سەرتاپا پیرۆز بوو. سیتارتا هیچ کاتێک و بۆ هیچ پیاوێک بەو ئەندازەیە ڕێز و حورمەتی دانەنابوو، هەرگیز بەو ئەندازەیەش مرۆڤێکی خۆش نەویستبوو. هەردووکیان لە شارەوە دوای بودا کەوتن و بە بێدەنگییەکی تەواوە لەگەڵیدا گەڕانەوە بۆ باخ. بە تەما بوون ئەو ڕۆژە هەردووکیان بە ڕۆژوو بن. بەڵام کاتێک بینیان گۆتاما خواردنەکەی لە ناو بازنەی شوێنکەوتووەکانی خۆیدا دابەش کرد، ئەو پارووەش کە خۆی خستیە دەمیەوە، چۆلەکەیەکیشی تێر نەکرد. پاش نانخواردن، بە هێمنی لە ژێر سێبەری درەختێکی ئەنبەدا بە تەنیا و گۆشەگیر دانیشت. دەمەو عەسرانێک کاتێک تینی گەرمای خۆر ڕوو لە ئاوابوون بوو، هەموویان لەو باغەدا ئامادە بوون و بە دەوری یەکتردا کۆبوونەوە و گوێیان لە پەند و ئامۆژگاریەکانی بودا گرت. دوو زاهیدەکەش بە دەنگی بودا ئاشنا بوون، دەنگێکی کامڵ و ئارام و پڕ لە شادی. ئەو ئێوارە گۆتاما لە بارەی ڕەنجکێشانەوە قسەی کرد، باسی ڕەگ و ڕیشەکانی ڕەنجکێشانی دەکرد، هەزاران جۆر ڕەنج و ئازاری دەستنیشان کرد. جگە لە ئازار بە هیچ شێوەیەکی تر تەماشای ژیانی نەئەکرد. جیهان پڕ لە ئازار و ڕەنج و مەینەت دەبینی. جیهانی پڕ لە ئازار و ڕەنج و مەینەت دەبینی. بەڵام خۆی ڕێگایەکی دۆزیبووەوە بۆ ڕزگاربوون لە ڕەنج و ئازار. ئەو کەسانەش کە ئەم نهێنییەیان دەزانی قوتار بووبوون بە ڕزگاری خۆیان گەیشتبوون. ئەو پیاوە مەزن و ناسراوە بە دەنگێکی نەرم و پایەدار پەند و ئامۆژگارییەکانی دەوتەوە. باسی چوار بنەمای گرنگ و گەورەی دەکرد و ڕێگا هەشتەوانەکانی ئاشکرا دەکرد، لەو پەڕی حەوسەڵە و خۆڕاگرییەوە وانەکانی دەوتەوە و بە هێنانەوەی بەڵگە و نموونە دووبارەکردنەوەی مەبەستەکانی قسەی لە گرفتەکان دەکرد. لە کۆتایی ڕۆشناییەوە دەنگی دەگەشتە گوێی بیسەرانی. کاتێک بودا بەند و ئامۆژگاریەکانی تەواو کرد شەو داهاتبوو. زیارەتکارێکی زۆر لێی نزیک بووبوونەوە و داوایان دەکرد بچنە ڕیزی ئەو کەسانەوە کە شوێنکەوتووی ئەون. بوداش هەموویانی قبوڵ کرد و پێی وتن، ئێوە باش گوێتان لەو حیکمەتانە گرت، کەواتە پەیوەست بن بە ئێمەوە و ڕێگای خۆشبەختی تاقی بکەنەوە و ئەزموونی بکەن و کۆتایی بێنن بە ڕەنج و ئازارەکان. گۆڤێندای پەنهانی شەنگاوێک چووە پێشەوە وتی. منیش دەمەوێ پەند و ئامۆژگاری حکومەتەکانی وەربگرم و پەیمانی دۆستایەتی لەگەڵدا ببەستم. خۆشحاڵی خۆیشی دەربڕی بۆ ئەوەی لە ڕیزی شوێنکەوتوانیدا وەربگیرێت و پەسەند بکرێ، پاشان پەسەند کرا و لە ڕیزی ئەواندا وەرگیرا. بودا بۆ پشووی شەوانی خۆی کۆمەڵی شوێنکەوتوانی جێهێشت. گۆڤێندا ڕووی کردە سیتارتا وتی، ئەی سیتارتا، من ناتوانم سەرزەنشتی تۆ بکەم، ئێمە هەردووکمان گوێمان لە پەند و ئامۆژگاری حوکمەتەکانی ئەم پیاوە ناودار و مەزنە گرت و گوێبیستی حیکمەتەکانی بووین. گۆڤێندا کە گوێی لەو حیکمەتانە گرت قەبووڵی کردن. بەڵام ئەی دۆستی ئازیزم، ئایا ناتەوێ ڕێگای قوتاربوون و ڕزگاری هەڵبژێری؟ دەتەوێ دووبارە لە سەبر و چاوەڕوانیدا بمێنیتەوە؟ سیتارتا کاتێ گوێی لەو قسانەی گۆڤێندا بوو، وەک کەسێک لە خەوێکی قووڵ ڕاپەڕێت، بە خۆیدا هاتەوە و ماوەیەکی زۆر تەماشای ڕوخساری گۆڤێندای کرد و پاشان بە هێمنی و بە بێ ئەوەی هیچ گاڵتەکردنێک لە قسەکانیدا دەرکەوێ وتی، ئەی گۆڤێندا، ئەی دۆستی من، تۆ دەستت کردووە بە تەیکردنی سەرەتای ڕێگایەکی تازە و ڕێگای خۆتت هەڵبژاردووە. ئەی گۆڤێندا، تۆ دۆستی من بوویت و وابەستە بووی بە منەوە و هەمیشە هەنگاوێک لە پشتمەوە ڕادەوەستای. زۆر کات لە خۆم دەپرسی تۆ بڵێی گۆڤێندا بتوانێ هەرگیز بە بێ من، بە ئیرادە و عەقڵی خۆی هەنگاوێک بنێ؟ بەڵام وا ئێستا پیاوێکیت و ڕێگای خۆتت هەڵبژاردووە. ئەی دۆستی من، ئومێدەوارم ئەم ڕێگایە تەواو بکەیت و بگەیتە ڕزگاری و دوامەرامی خۆت. هێشتا گۆڤێندا بە باشی لەو قسانە تێنەگەیشتبوو، بە نائارامییەکەوە پرسیارەکەی دووبارە کردەوە وتی، ئەی دۆستی ئازیز، پێم بڵێ، پێم بڵێ، تۆ هێشتا کارێکی ترت دەست پێ نەکردووە، تۆش دەکەویتە کەڵکەڵەی سوێند و پەیمانی دۆستایەتی لەگەڵ بودادا؟ سیتارتا دەستی خستە سەر شانی گۆڤێندا وتی، گۆڤێندا، تۆ دوعاکەی منت 20؟ جارێکی تر دووبارەی دەکەمەوە، ئومێدەوارم ئەم ڕێگایە تەواو بکەیت و بگەیتە ڕزگاری و مەرامی خۆت. چیتر گۆڤێندا تێگەیشت کەوا دۆستەکەی بەجێی دێڵێ. ئینجا دەستی کرد بە گریان. بە دەنگی بەرز هاواری کرد، سیتارتا! سیتارتا بە میهر و دڵخۆشییەکەوە پێی وت، گۆڤێندا، بیری نەچێ کە ئێستا تۆ لە ڕیز و گرووپی پیاوە پیرۆزەکانی بودای. تۆ، ماڵ، دایک و باوک، سەروەت و سامان، نسەب و بنەچە، ئیرادە و دۆستایەتیت جێهێشتووە و دوور فڕێدراوی. ئەمەش ئەو نهێنییەیە لەناو ئەو حیکمەت و پەند و ئامۆژگاریانەدا پەنهان بوون کە تۆی گوێت لێ گرتن. ئەمە ئیرادەی ئەو ناودارە مەزنەیە، ئەو شتەیە کە تۆ خۆت خوازیاری بووی. ئەی گۆڤێندا، من سبەی بەیانی ماڵئاواییت لێ دەکەم و لە تۆش جیا دەبمەوە. ئەم دوو دۆستە ماوەیەکی زۆر بە ناو درەختەکاندا گەڕان و هاتوچۆیان کرد، پاشان بۆ حەوانەوە سەریان نا بە زەویەوە، بەڵام خەو نەچوە چاویان. گۆڤێندا هێشتا وابەستە بوو بە دۆستەکەیەوە. هەوڵی دا بیخاتە ژێر فشار و پرسیارەوە بۆ ئەوەی بزانێ بۆچی ئەویش باوەڕ ناهێنێ بە بودا و ناچێتە ڕیزی شەنکەوتوانیەوە؟ بۆچی لە ڕۆحی قسەکانی بودا تێنەگەیشتووە؟ چ عەیبێکی لەو قسانەی بینیوە؟ سیتارتا ئارامی دەکردەوە دەیوت. گۆڤێندە ئارام بە. ئەو پیاوە ناودار و مەزنە پەند و ئامۆژگاریەکانی زۆر بە نرخ و گەورەن، من چۆن دەتوانم نوقسانی و عەیب و عاریان تێدا بدۆزمەوە؟ بەیانی زوو یەکێک لە مریدە بەساڵاچووەکانی بودا هاتە باخەکە بۆ لایان. دەویست بانگیان بکا و خێرا جبەی زەردیان پێ لەبەر بکا. چونکە تازە بەڵێنی دۆستایەتیان داوە بە بودا و سوێندی وەفاداریان بۆ حیکمەت و پەند و ئامۆژگاریەکانی خواردووە و بۆ ئەو بازنە تازەیە یەکەمین ئەرکە سەرەتایەکانیان فێر بکات. لەو کاتەدا گۆڤێندا کراسەکەی لەبەر خۆیدا دڕاند و دۆستەکەی سەردەمی مناڵی و لاوێتی خۆی ماچ کرد و عەبای ڕەبەنەکانی پۆشی. سیتارتا بە ناو درەختەکاندا کەوتە ڕێ و لە بیرکردنەوێکی قووڵدا نخوم بوو. بودای ناودار و مەزنی بینی لە ژێر درەختێکدا دانیشتووە. بەوپەڕی حورمەت و ڕێزەوە سڵاوی لێ کرد. کە نێوچەوانی بودای بینی پڕە لە شادی و میهرەبانی، بۆیە گڕوتینێکی دا بە خۆی و لێی نزیک کەوتەوە و داوای یارمەتی کرد کە چەند قسەیەک لەگەڵ ئەو حەکیمە تاقانەیەدا بکا. بودا بە بێدەنگی سەرێکی ڕاوەشاند و بواری دا قسە بکا. سیتارتا وتی، ئەی ناوداری تاقانە! دوێنێ تامەزرۆی ئەوە بووم گوێ لە پەند و ئامۆژگارییە مەزن و بەنرخەکانت بگرم. من ئەو دۆستە هاوڕێکەم لە شوێنێکی زۆر دوورەوە هاتووین بۆ ئێرە بۆ ئەوەی پەند و ئامۆژگاری و حیکمەتەکانی تۆ ببیستین. دۆستەکەم لە بەرامبەر تۆدا سوێندی بەڵێن و دۆستایەتی خواردووە و هاتووەتە ڕیزی شەکەوتوانی تۆوە. بەڵام من درێژە بە گەشتەکەم ئەدەم. بودا لە کەماڵی ئەدەبەوە وتی، نزیکی لە خۆتەوە. سیتارتا دووبارە وتی، پێدەچێ لای تۆ قسەکانم بێباکانە بکەونەوە، بەڵام داوای لێبوردن دەکەم، چونکە نامەوێ بەبێ ڕوونکردنەوەی بیروبۆچوونەکانم. ئەم حەکیمە هۆشمەندە جێ بهێڵم. ئایا ئەم ناودارە مەزنە دەتوانێت کەمێک زیاتر گوێ لە قسەکانم بگرێت؟ دووبارە بودا سەرێکی ڕاوەشاند و ڕەزامەندی خۆی دەربڕی. سیتارتا وتی، ئەی ناوداری مەزن، لە ناو هەموو حیکمەتەکانی تۆدا یەک شت هەیە کە لە هەموویان بە جوانترم زانیوە و پەسەندم کردووە. لای تۆ هەموو شتێک بە تەواوی ڕوون و ئاشکرایە. تۆ جیهانت پێناسە کرد و وەک زنجیرێکی دانەبڕاو و کامڵ و ئەبەدی. ئەڵقەکانی وەک عیللەت و مەعلوول پێکەوە گرێدراون. ئەم مەبەستە هەرگیز وا بە باشی و بەو ڕوونیە پێناسە نەکراوە. بەڕاستی ئەو براهمای کە لە پەنجەرەی حیکمەتەکانی تۆوە سەیری جیهان دەکا دەبێ دڵی ڕاچڵەکێت. چونکە تەماشا دەکەیت گەردوون ئەوەندە وابەستەیە بەیەکەوە هیچ گرفت و درزێکی تیا نابینرێ. وەک شووشەیەکی ساف و بێگەرد وایە کە پاڵپشتێکی نییە بۆ ڕێکەوت. چیتر مەرامێکت بە خوداکانی نامێنێ. چاکە یان خراپەی جیهان، چێژ یان مەینەتە شەخسییەکانی ژیان، حەقیقەت یان گریمانەی ئەم جۆرە حاڵەتانە، هیچ کامیان ئەوەندە گرنگ نین. بەڵام یەکێتی جیهان و پەیوەندی ڕووداوەکان، بچووک و گەورەیان تێکڕا لە باوەشی یەک ڕووباردا نیشتەجێن. ئەمانە هەموویان لە ژێر یەک ڕاز و نهێنی عیللەت و مەعلوولدان و دەبێ لە دایک بن و بمرن. دەتوانین ئەمانە هەموویان لە حیکمەتەکانی تۆدا ببینین، بەڵام بە پێی قسەکانی تۆ ئەو یەکێتی بوونە و ئەو گرنگیە لۆژیکیە لە شوێنێکدا دەشکێت، لەو درزە بچووکەشەوە دەکەوێتە جیهانی یەکبوونەوە. شتێکی سەیر دەکەوێتە جوڵەوە، شتێکی تازە کە پێشتر لەو شوێنەدا نەبووە، شتێک کە هەرگیز نمایش ناکرێ و ناسەلمێنرێت. بنەمای حیکمەتەکانی تۆش ئەمەیە کە دەبێت لە ئاستی جیهان باڵاتر بڕۆیت و ڕزگار بی. بەو درزە بچووکە و لەو شکاندنە لاوەکییەوە بە یەکجاری نهێنی جاویدان و یەکێتی جیهان تێکدەشکێت. بەڵام ئەگەر بە شێوەیەکی جیاواز و ناکۆک باسی ئەم تیۆرەم کردووە، ئەوا لێم ببورە. گۆتاما بێ جوڵە دانیشتبوو. بە بێدەنگی گوێی لێ گرتبوو. پاشان ئەو پیاوە تاقانە و کامڵە بە دەنگێکی میهرەبان و ڕێک و پێک و ڕۆشن هاتە قسە وتی. ئەی کوڕی براهما، زۆر باش گوێت لە قسەکانمان گرتووە، بەڵام تۆ هیچ کەموکوڕی و عەیبێکت لەو قسانە دیوە؟ لە کاتێکدا بە ئەندازەیەکی زۆر بیرکردنەوەی جوان و بەنرخ قوڵن. بۆیە جارێکی تر لەو بارەوە بیر بکەرەوە. ئەی ئەو پیاوەی تینووی فێربوون و وەرگرتنی حیکمەتەکانی، دەرفەتم بەرێ با لە بێشەڵانی بیروباوەڕ و جەنگی وشەکانی دەربازت کەم. بیروباوەڕەکان هیچ مانایەکی ئەوتۆیان تێدا نییە. لەوانەیە جوان بن یان ناشیرین. جاهیلانە بن یان هۆشمەندانە. هەموو کەس دەتوانێ وەریان گرێت یاخود فڕێیان بدا. بەڵام ئەو پەند و ئامۆژگارانەی کە تۆ گوێبیستیان بووی بیروباوەڕی من نین. چونکە ئامانجی ئەو پەند و ئامۆژگارانە لای گەڕیدەکانی حیکمەت پێناسەکردنی جیهان نییە، بەڵکو ئامانجی ئەوان دروست شتێکی ترە. دەبێ ئەو شتە قوتاربوون و ڕزگاربوون بێت لە ڕەنج و ئازار. ئەو حیکمەت و زانیاریەش کە گۆتاما دەیبەخشێت بە تەنها ئەمەیە و هیچ شتێکی تر نییە. سیتارتا وتی، ئەی هۆشمەندی سەرفەراز، ئەوەندە ڕق ئەستوور مەبە لەگەڵما. کە بەم جۆرەش قسەم کرد، مەبەستم نەبوو بکەومە ناو جەنگی وشەکانەوە. بە تەواوی ڕاست دەکەی کە بیروباوەڕەکان نابنە خاوەنی بەهایەک. بەڵام یارمەتیم بدە زیاتر قسە بکەم. من تەنانەت بۆ چرکەیەکیش گومانم لە تۆ نییە و تەنانەت گومانێکم لەو ڕێگەیەت نییە کە تۆ بودایت و گەشتووی بەو ئامانجە زۆر مەزنەی کە هەزاران براهما و براهمازادە خوازیارن پێی بگەن. تۆ بەو گەڕانە بەدوای خۆتدا، بەو ڕێگا و ئەندێشە و بیرکردنەوەیە، بەو هۆشمەندی و حیکمەتە، توانیوتە بە ئامانجی خۆ بگەی. ئەی حەکیمی مەزن، بوارم بدە بۆ ئەوەی پێت بڵێم، تۆ لە ڕێگای پەند و ئامۆژگارییەوە شتێکی ئەوتۆت بەدەست نەهێناوە، هیچ کەسیش لەو ڕێگایەوە ڕزگاری بەدەست نایەنێ. ئەی پیاوی مەزن، تۆ ئەو حاڵەتەی کە لە ئەزموونکردن و چرکەساتی گەیشتن بە ئامانج و ڕۆشنبوونەوەی هزردا بەسەرت هاتووە، ناتوانی لە چوارچێوەی وشەکاندا بە کەسی تری بڵێیتەوە. ئامۆژگاریەکانی بودای مەزن شتگەلێکی زۆریان لەخۆ گرتووە، دوورکەوتنەوە لە خراپەکاری و ژیانێکی خواپەرستانەمان فێر دەکەن. بەڵام خاڵێک دەمێنێتەوە ئەویش زۆر ڕوون و ئاشکرایە، پەند و ئامۆژگاریە مەزنەکانی تۆ ئەو خاڵەیان تێدا نییە، ئەی ناوداری بەنرخ، ئەی ئەو پیاوەی لەناو سەدان هەزار کەسدا جیاواز و بەهادار و تاقانەی. ئەو گەڕان و ئەزموونەی کە تۆ خۆت تێتپەڕاندووە لە پەند و ئامۆژگاریەکاندا نابینرێن. ئەمە ئەو شتە بوو کە من لە قسەکانی تۆیا بیستم و تێگەیشتم. هەر لەبەر ئەمەشە بە ڕێگایەکی تردا دەڕۆم، نەک لەبەر ئەوەی بە دوای بیروباوەڕی تر و بنەمای باشتردا بگەڕێم، نەخێر، چونکە دەزانم شتێکی وام دەست ناکەوێ، دەڕۆم بۆ ئەوەی واز لەو هەموو بنەما و بیروباوەڕ و مامۆستاکان بهێنم و خۆم بە تەنها یان بگەمە ئامانجێک یان بمرم. بەڵام ئەی بودای بەنرخ، ئەم ڕۆژ و سەعاتانە هەمیشە لە خەیاڵمدا دەمێننەوە. هەرگیز ئەوم لە یاد ناچێ کاتێ چاوەکانم تەماشایان دەکردی چەند پیاوێکی پیرۆز بووی. بودا چاوەکانی داخستبوو. تەماشای خوارەوەی دەکرد. لە ڕوخسارە قووڵەکەیدا ویقاری بە تەواوی دەرکەوتبوو. سمبوڵی مەزنی ئەو بوو. پاشان بودای حەکیم سەری بەرز کردەوە وتی، هیوادارم هەڵەت نەکردبێ لە بەڵگەکانی خۆتدا. ئومێدەوارم بە ئامانجی خۆ بگەی. بەڵام تۆ تێکەڵی و پێکەوەبوون و دۆستایەتی پیاوە پیرۆزەکانی منت بینیوە؟ ئایا ئەو برایانی منت بینیوە کە سوێندی بەڵێن و وەفاداریان بە پەند و ئامۆژگارەکانی ئێمە خواردووە؟ ئەی ئەو زاهیدەی لە ڕێگا دوورەکانەوە هاتوویت، ئایا بە بڕوای تۆ باشتر وایە هەموو ئەو کەسانە بەند و ئامۆژگارەکانمان فرێ بدەن و سەرقاڵی ئارەزووەکانیان بن و بە ژیانی دنیایەوە خەریک بن؟ سیتارتا وتی، هیچ کات لەم بارەوە بیرم نەکردووەتەوە. لەوانەیە ئەو کەسانە بە پەیڕەوکردنی پەند و ئامۆژگارەکانی تۆ بگەنە ئامانج. داوەریکردنی ژیانی ئەوانی تر کاری من نییە، من تەنها دەتوانم داوەری کردەوەکانی خۆم بم. من تەنها پێویستە بۆ خۆم شتێک هەڵبژێرم یان شتێک بخەمە لاوە. ئێمە زاهید خوازیارین لە کۆت و بەندی نەفس ڕزگارمان بێ. ئەگەر من ببم بە یەکێک لە پەیڕەوکار و شوێنکەوتوانی تۆ، بە داوای لێبوردنەوە دەبێت بڵێم ئەو کاتە پەیمانی دۆستایەتی من لەگەڵ تۆدا زۆر ڕووکەشانە دەبێت و خۆم فریو دەدەم. ئەگەر وابزانم چوومەتە ڕیزی پاکیزەکانەوە ڕزگاریم بەدەست هێناوە، چونکە دەروون و ناخی من بەڕاستی پەڕی بە گەشە و ژیانی خۆی داوە. بەڵام بە شێوەی وانە و زانیارەکانی تۆ، بە شێوەی پەیمانی دۆستایەتی من لەگەڵ تۆدا و عەشقی من بۆ تۆ و بۆ ئەو کۆمەڵە کەسانەی کە منیان لەناو خۆیاندا قبوڵ کردووە، خۆی نمایش دەکات. بودا بە نیوە زەردەخەنەیەکەوە لە کەماڵی خۆڕاگری ڕۆشنایی و ڕاستگۆییدا تەماشای کرد و بە ئاماژەکردنی دەستی ئەو پیاوە نامۆیەی ئازاد کرد و وتی، ئەی سامانە، تۆ زۆر زیرەکی، ئەی دۆست، ئەزانی چۆن زیرەکانە قسە بکەی، بەڵام وریایی لەو هەموو زیرەکییە؟ بودا هەستایە سەر پێ و بەجێ هێشت، بەڵام نیگا و نیمچە زەردەخەنەکەی بۆ هەتاهەتایە لە یادەوەریی سیتارتادا نەخشێنرا. بیری لەوە دەکردەوە، چیتر من هەرگیز پیاوێک نابینم وا بۆ جۆرە نیگا و زەردەخەنە بکا و بەو شێوەیە دانیشێ، دەمەوێ منیش ئاوا بەم شێوەیە بم. بەو جۆرە زەردەخەنە بکەم، بەو جۆرەش دانیشم. ئەوەندە ئازاد، بێ کۆت و بەند، ساف، ڕەمز ئامێز، منداڵکار و سادە بم، لە کاتێکدا کەسێک دەتوانێت بەو شێوەیە دەرکەوێ یان بەو شێوەیە بڕوا بەڕێوە کە خۆی ڕام کردبێ. منیش خۆم ڕام دەکەم. تەنها یەک کەس، یەک پیاوم دیوە لە بەرامبەریا چاوەکانم دابخەم، چیتر من لە بەرامبەر هیچ مرۆڤێکدا چاوەکانم داناخەم، چونکە پەند و ئامۆژگاریەکانی سەرنجیان ڕانەکێشام. ئیتر قسەکردنی هیچ مامۆستایەک سەرنجی من ڕاناکێشێ. سیتارتا لە دنیای خەیاڵ و بیرکردنەوەدا بە خۆی دەوت، بودا شتێکی لە من سەندووە. ئەو شتێکی لە من سەندووە، بەڵام لە باتی ئەوە شتێکی پڕبەهاتری داومەتەوە. بودا گۆڤێندای دۆستمی لێ سەندووم، ئەو دۆستەی هەمیشە باوەڕی بە من هەبوو، بەڵام ئێستا باوەڕی بەو هەیە. گۆڤێندا سێبەری من بوو، ئەوە تا ئێستا بووەتە سێبەری گۆتاما، بەڵام لە باتی گۆڤێندا سیتارتای داومەتەوە. واتە خۆمی داومەتەوە. بێداری. سیتارتا ئەو باخەی بەجێهێشت کە نیشنگەی بودای مەزن بوو، ئەو شوێنەی کە گۆڤێندای تێدا باوەڕی بە بودا هێنابوو. سیدارتا خۆشی هەستی بەوە کرد کە چیتر دەستبەرداری ژیانی پێشووتری بووە و لەو باخەدا ژیانی ڕابردووی خۆی فەرامۆش کردووە. بەو جۆرە ملی ڕێگای گرتەبەر. تا ئەو شوێنە نوقمەی دنیای بیرکردنەوە بوو کە هەستەکانی تووشی نەگبەتیان کردبوو. تا گەیشتە ئەو ئاستەی بتوانێ لە عیللەتەکان تێبگا و باوەڕی وابوو بۆ ئەوەی لە عیللەتەکان تێبگەین پێویستە بیربکەینەوە. چونکە تەنها لە ڕێگای بیرکردنەوەوە بەڵگەکان بوونەتە بەرگی زانست و پارێزگاریان لێ دەکرێ و وەک خاوەن حەقیقەتێک گەشە دەکەن. سیتارتا بە ڕێگای خۆیدا دەڕۆیشت و لە بیرکردنەوەیەکی قووڵدا بوو. سەیری خۆی کرد و تێگەیشت چیتر بووە بە پیاوێک و لە قۆناغی لاوی تێپەڕیوە. سەیری کرد و هەستی بەوە کرد شتێک ئەوی بەجێهێشتووە، وەک چۆن مارێک لە دوورەوە کاژەکەی خۆی دەخات. ئاوا شتێکی لێ بەجێ ماوە. هەرگیز لەگەڵ شتێکی تردا ئەوەندە زۆر نەماوەتەوە. شتێک بە درێژایی دەورانی مناڵی و سەردەمی لاوێتی لەگەڵیدا ژیاوە. هەمیشە پارچەیەک بوو لە جەستەی، بەڵام ئەوەی وای کرد دەستبەرداری بێت، لە لایەکەوە ئەو شەوق و ئارەزووە بوو کە مامۆستاکەی هەیبوو، لە لایەکی ترەوە گوێگرتنی گۆڤێندای خۆشی لە پەند و ئامۆژگاریەکانی مامۆستا. سیتارتا وازی لە دواهەمین مامۆستا و گەورەترین حەکیمترین کەسایەتی ناو ئەوانیش هێنا کە بودای پیرۆز بوو. ناچار بوو ئەویش بەجێ بیهێڵێ، چونکە نەیدەتوانی باوەڕ بە پەند و ئامۆژگاریەکانی بکات. ئەو پیاوە هۆشمەندە بە هێمنی بە ڕێگادا دەڕۆیشت و لە خۆی دەپرسی، باشە تۆ بە دوای ئەو پەند و ئامۆژگاریانەدا وێڵ و عەوداڵی چی بوویت؟ چیت لە مامۆستاکەت دەویست؟ سەرباری ئەوەی بڕێکی زۆر شتیان فێرکردی، بەڵام ئەو شتە چی بوو کە نەیانتوانی فێرت بکەن؟ سیدارتا لەمبارەیەوە بیرکردنەوەیەکی قووڵی بردیەوە. پاشان بە خۆی وت، ئا، ئەوەی کە تامەزرۆ و خوازیاری چۆنیەتی ناسینی بووم نەفس بوو. من ویستم لە دوای نەفس خۆم ڕزگار بکەم و دەستەمۆی بکەم. بەڵام لێزان و بەهرەمەند نەبووم لە چۆنیەتی دەستەمۆکردنیدا. تەنها توانیم فریوی بدەم و لێی هەڵێم. تەنها توانیم پەردەپۆشی بکەم. بەڕاستی هیچ شتێک لەم دنیایەدا بەم ئەندازەیە بیروبۆچوونی منی بە خۆیەوە سەرقاڵ نەکردووە. لەم مەتەڵە سەرم دەرنەکرد کە چۆن منیش ژیان دەبەمە سەر و منی تەنیا کەوتوو لەگەڵ هەموو ئەوانی تردا ناکۆک و جیاوازم، کەچی من دەبمە سیتارتا، هەروەها لەبارەی سیتارتاوە هیچ شتێک نازانم. تەنانەت لەم جیهانەدا دەربارەی هەر شتێکی تر بەم ئەندازەی خۆم بێئاگا نیم. ئەو پیاوە هۆشمەندە بە ڕێگای خۆیدا دەڕۆیشت، لەپڕ بێدەنگ بوو و وەستا. بیرکردنەوەکانی لە ژێر کۆنتڕۆڵی خۆیدا دەریان هێنابوو، لە هەر بیرکردنەوەیەکدا بیرکردنەوەیەکی دیکە سەرچاوەی دەگرت. لەو هۆکارە تێگەیشت کە بۆچی لە گەڕانەوەیدا بۆ خودی خۆی، بۆ لای سیتارتای ناخی خۆی، شتێکی نەدەزانی. بۆچی لای خۆشی سیتارتا نامۆ و نەناسراو بوو. زانی هۆکارەکەی تەنها یەک شتە. ئەویش دەشێ ترسی سیتارتا بێ لە خۆی. دەیوت، من لە خۆم هەڵاتووم، من خوازیاری براهما و ئاتمان بووم، من لە پێناوی ئازادبوون لە خۆم، لە پێناوی دەروونێکی پەنهان، لە پێناوی بوون و کرۆک و ڕیشەی هەموو شتێک، لە پێناوی گەشتن بە ئاتمان، بە ژیان و بە خودایەکی ڕەها، دەمویست خۆم لەناوبەرم. سیتارتا بۆ سەرەوە و بە چواردەوری خۆیدا تەماشای کرد. زەردەخەنەیەک ڕوخساری ڕۆشن کردەوە و هەستێکی ڕاچڵەکێنەر وەک کەستی بە ئاگا هاتن لە خەوێکی قووڵدا سەرتاپا بۆنی داگیر کرد. دیسان ملی ڕێگای گرتە بەر، بەڵام ئەمجارەیان بە پەلە ڕێگای دەبڕی و وەک کەسێک کە بزانێ بۆ کوێ دەچێ، لەو کاتەدا هەناسەیەکی قووڵی هەڵکێشا و بە خۆی وت، من چیتر یاخی نابم لە سیتارتا. چیتر بیرکردنەوەکانم سەرقاڵ ناکەم بە ئاتمان و مەینەت و زەحمەتەکانی دنیا، خۆم پارچە پارچە ناکەم و خۆم لەناو نابەم تاوەکو لە نێوان پارچەکانی جگەردا حیکایەتێکی شاراوە بدۆزمەوە. چیتر لەمە زیاتر یۆگاڤیدا و ئاتارڤاڤیدا یان خەڵوتکێشان و پەند و ئامۆژگاریەکان ناخوێنمەوە و دوایان ناکەوم، لە خۆمەوە دەست دەکەمە فێربوون و دەبمە قوتابی خۆم، من نهێنی و حیکایەتی سیتارتا لە خودی سیدارتا خۆیەوە وەردەگرم. سەیری چواردەوری خۆی کرد و وا هەستی کرد یەکەم جارە جیهان دەبینێ. دنیا جوان و سەرنجڕاکێش و پڕ لە نهێنی خۆی دەنواند. شوێنێک شین و شوێنێ زەرد و شوێنێ ڕەنگی سەوز بوو. ئاسمان و ڕووبار، شاخ و دارستان هەموویان جوان بوون، هەموویان پڕ نهێنی و سیحراوی دەهاتنە پێش چاو. سیدارتا هەر ئەوەندە کە بە ئاگا هاتبەوە، لە ناو ئەو هەموو شتانەدا بە ڕێگای خودناسیدا دەڕۆیشت. هەموو ئەو شتانە، هەموو ئەو ڕەنگە زەرد و شینانە، دارستان و ڕووبارەکان، هەموویان بۆ یەکەم جار بە بەرچاویدا تێپەڕین، چیتر ئەمانە بێمانا نەبوون. جادووی مارا و. چادری مایا نەبوون، زادەی ڕێکەوتە جۆربەجۆرەکانی شێوازی ڕواڵەتیی دنیا نەبوون، بەو جۆرەی کە براهما گەورەکان وەک دوژمنێک تەماشایان کردوون و بە سەرچاوەی نەفرەتیان زانیون و تەنها خوازیاری وەحدانیەت بوون. ڕووبار هەر ڕووبارە و ئەو خودا تاقانەیەش کە لە ویژدانی سیدهارتادا نیشتەجێیە لە شینایی ڕووباریشدا بە پەنهانی بوونی هەیە. کەواتە ئەوەی کە لە ڕەنگی شین و زەرد و ئاسمان و دارستان و سیدارتادا وەک بوونێک دەرکەو، مەیل و ئیرادەیەکی ئیلاهی بوو. هیچ کاتێک ماناکان و حەقیقەتەکان لە شوێنێکدا و لەو دیوی شتێکەوە شاراوە و پەنهان نەبوون، بەڵکو هەمیشە لە ناو شتەکاندا بوونیان هەیە و هیچ شتێکیش خاڵی نییە لەو مانا و حەقیقەتانە. سیتارتا لە کاتێکدا بە پەلە دەڕۆیشت و بە خۆی وت. چەند کەر و گەمژە بووم، ئەگەر کەسێک تامەزرۆی خوێندنەوەی شتێک بێت، بیەوێ بیخوێنێتەوە، نابێ جەنگ و ململانێ هەبێ لەگەڵ وشەکان و خاڵەکاندا، نابێ بە وەهم و ڕێکەوت و فریودەریان بزانێ، یان بێ بەها وەک سەدەفەکان، بەڵکو دەبێ وەک ئەو شتانە بخوێنێتەوە، وشە بە وشە، ئارەزوومەندانە بیانخاتە بەردەم خوێندنەوەوە. من دەمویست کتێبی کۆنەساڵی جیهان و کتێبی پڕ نهێنی سروشت بخوێنمەوە، بەڵام هەر لە یەکەم وشە و یەکەم خاڵ و نیشانەوە دوژمنم بوون. گەردوونم وەک ڕووکەشێکی فریودەرانە خوێندەوە، تەنانەت بیرکردنەوەکانی زمان و چاوەکانی خۆشمم بە زادەی ڕێکەوت دەزانین. نەخێر، چیتر ئەو قۆناغە کۆتایی هاتووە، من بە ئاگا هاتووم، بەڵێ، بەڕاستی بە ئاگا بوومەتەوە و لەمڕۆوە تازە هاتوومەتە دنیاوە. کاتێک ئەم جۆرە بیرکردنەوە لە خەیاڵدانی سیدارتادا تێپەڕی، لەناکاو لە جێگەی خۆی وەستا، وەک کەسێک مارێکی لەسەر ڕێدا دیبێت، پاشان تەواو بە ڕوونی تێگەیشت لەوەی تازە بە ئاگا هاتۆتەوە و تازە لەدایک بووە و پێویستە سەر لە نوێ ژیان دەست پێ بکاتەوە. کاتێک لەگەڵ کازیۆدا باغی جیتاوانا و بودای مەزنی بەجێهێشت، لە بەئاگاهاتنەوەیەکی تەواودا و لە ڕێی خۆدۆزینەوەدا بوو. چیتر بەنیازی ئەوە بوو پاش چەند ساڵێک خەڵوەتکێشان بگەڕێتەوە بۆ ماڵەوە و بچێتەوە لای باوکی. زۆر سادە ئەم حاڵەتەشی وەردەگرت. بەڵام لەو شوێنەدا لە حاڵەتی بەدەنگیدا وەستابوو، وەک ئەوەی مارێکی لەسەر ڕێدا بەدی کردبێ، ئەم خەیاڵە سەری هەڵدا. چیتر من ئەو کەسە نیم کە پێشتر هەبووم. ئیتر زاهید نیم و نابمە کاهین یان براما. ئەی ئەگەر بگەڕێمەوە ماڵەوە دەبێت چی بکەم؟ وانە بخوێنم؟ قوربانی پێشکەش بکەم؟ بیر بکەمەوە؟ چیتر لای من ئەم شتانە کۆتاییان هاتووە. سیتارتا بێ جوڵە وەستا. سەرمایەکی توند سەراپا جەستەی داگیر کرد. وەک چۆن باڵندەیەک، کەروێشکێک یان ئاژەڵێکی بچووک هەست بە تەنیایی بکا، ئاوا لە ناخەوە کەوتە لەرزین. ئەو ساڵەهای ساڵ بێ خانم بوو، بەڵام هەستی بەو ئازارە نەدەکرد، ئەوەی ئەو پێشتر هەستی پێ دەکرد، تەنانەت لە حاڵەتی قوڵترین بیرکردنەوەکانیدا کوڕی باوکی خۆی بوو، براهما و پیاوێکی مەزهەبی بوو، بەڵام ئەوەتانێ ئەو تەنها سیتارتا بوو، سیتارتایەک کە بە ئاگا و چاوەکانی کرابوونەوە. قووڵ هەناسی دەدا و بۆ ساتەوەختێکیش هاتبووە لەرزین. هیچ کەسێک وەک ئەو تەنیا نەبوو. چیتر سیتارتا نەجیبزادەیەک نەبوو کە پەیوەندی بە چینی خانەدانەکانەوە هەبێ، پێشکەشکارێک نەبوو کە پەیوەست بێت بە پیشەکەیەوە و پەنای بۆ بەرێ و بەشداری بکا لە ژیان و ڕێوڕەسمی هاوپیشەکانی خۆیدا. براهما نەبوو تاوەکو تەمەنی لەگەڵ براهماکاندا بەسەر بەرێ. خەڵوەتکێش نەبوو کە پەیوەست بێت بە سامانەکان، تەنانەت. گۆشەگیرترین ئەو کاهینانەی کە نیشتەجێ بوون لە دارستاندا تاک و تەنیا نەبوون، هەریەکەیان پەیوەندیدار بوو بە ڕیزی هەزاران برای کاهینی خۆیەوە. گۆڤێندا لە ڕیزی ڕەبەنەکاندا خۆی بینیەوە و بوو بە یەکێک لەو هەزارەها ڕەبەنە. جلی ڕەبەنەکانی کردبووە بەری و وەک ئەوان باوەڕی هەبوو. بە زمانی ئەوانیش قسەی دەکرد. بەڵام سیتاردا پەیوەندی بە کوێوە هەبوو؟ ئەیتوانی لە ژیانی چ کەسێکدا بەشداری بکا؟ ئەیتوانی بە زمانی چ کەسێک قسە بکا؟ لەو کاتەدا کە جیهان و ئەوانی چواردەوری یەک بە یەک لەناو دەچوون، لەو چرکەساتەدا وەک خۆرێک لە ئاسماندا بە تەنیا وەستابوو، لە تاو سەرمای بێزاری هیلاک و شکست خواردوو بووبوو. ئەو کاتە پایەدارتر لە هەر کاتێکی تر سیتارتا خۆی بوو. ئەوە دواهەمین لەرزینی بێداری و دواهەمین ئازاری لەدایکبوون بوو. بە پەلە و بێ مەبەست دەستی بە ڕۆشتن کرد. چیتر بەرەو مەنزڵی خۆی نەڕۆشت، چیتر نەگەڕایەوە بۆ لای باوکی و ئاوڕی لە دوای خۆی نەدایەوە. بەشی دووەم، کەمالە. سیدارتا لەو ڕێگەیەدا لەگەڵ هەر هەنگاوێکدا شتێکی تازە فێر دەبوو. چیتر دنیای ئەو گۆڕابوو. خۆشی پابەند و گرفتار بووبوو. ئەو خۆری بینی لەسەر لوتکەی شاخ و بەرزایی دارستانەوە هەڵات و لەو دیو دارخورما دوورە دەستەکانی دەریاوە ئاوا بوو. ئەستێرەکان و مانگی لە شێوی دەمەداسێکدا بینی کاتێ شەوانە لە دەریای شینی ئاسماندا نوقمی مەلەکردنن. درەختەکان، ئەستێرەکان، ڕۆح لەبەرەکان، هەورەکان، پەلکە زێڕینە، بەردەکان، گوڵەکان، گژوگیاکان، جۆگەلە و ڕووبارەکان، برووسکەی شەونمی بەیانییەکی زوو بە ئاسمانی کورتە گژوگیاکاندا ئەو کێوە دووردەستانەی کە شینباو دەردەکەوتن و ڕەنگیان پەڕیبوو. نەغمەی باڵندەکان، ویزە ویزی هەنگەکان و هەڵکردنی شەماڵێکی دڵڕفێن بەسەر کێڵگەکانی برنجدا. بەڵێ ئەو. ئەو هەموو شتانەی بینی، ئەو هەموو شتانەی بیست و هەست پێکردن. هەموو ئەو شتانە هەمیشە بە ڕەنگی جۆراوجۆر لە هەزاران ڕوخساری جیاجیادا ئامادە بوون. خۆر و مانگ ئەدرەوشانەوە، ڕووبارەکان پێکەوە بەسترابوون و لە جووڵەدا بوون. هەنگەکان بەردەوام ویزە ویزیان دەهات. بەڵام پێشتر ئەمانە لای سیدارتا جگە لە پەردەیەکی بەسەرچوو لە وەهم و فریو هیچ شتێکی تر نەبوون. کە دەشیا بە گومانەوە لێیان بڕوانێ و مەحکوومی بکردنایە بە کاڵفامی و دوورەپەرێز بێت لێیان لە پێناو پاراستنی هزردا چونکە هەڵگری حەقیقەت نەبوون. سیدارتا لەو سەردەمەدا حەقیقەتی بە شتێکی پەنهان دەزانی لە پشتی هەموو شتێکی بینراوە، بەڵام لەو لایەنەوە نیگای شتەکانی دەکرد. ئەوەی لای ئەو شایستەی بینین بوو دەیناسی و لە جیا بۆ شوێنی خۆی دەگەڕا. چونکە خوازیاری حەقیقەت نەبوو. چیتر ئامانجی ئەو لەو دیو شتەکانەوە نەبوو. ئەو کاتەی کە بەم شێوەیە تەماشای گەردوونی دەکرد، ئەو شتانەی بە شێوەیەکی جوان و سادە و مناڵانە دەستکەوت. مانگ و ئەستێرەکان جوان بوون، کەناری دەریا، گوڵەکان، بەردەکان، بزنەکان، قاڵۆنچە ئاڵتوونی و ڕەنگەکان و باڵندەکان، هەموویان جوان بوون. تەماشاکردنی ئەو جیهانەی خاڵی لە کۆت و بەند و گومان، ئەوەندە سادە و ڕووناک بوو، گەلێ جوان و دڵگیر خۆی دەنواند. لە شوێنێکدا دەیبینی خۆرەتاو بە چڕی دەسووتا و دەشتی دەسووتاند. لە شوێنێکی تردا و لە سێبەری درەختەکانی دارستاندا هەستی بە سەرما دەکرد. شوێنێکی تری پەیدا کرد پڕ بوو لە کاڵەک و مۆز، شەوەکان و ڕۆژەکان تەواو بوون، کاژمێرەکان تێدەپەڕین وەک ئەو بەلەمانەی کە بەرەو دەریای زەمەن چارۆکەیان هەڵدابوو، ئەو لە ژێر هەر چارۆکەیەکدا بەلەمێکی دەدۆزییەوە کە هەڵگری گەنجینەکانی شادی و سەعادەت بوو. کۆمەڵێک لەو مەیموونانەی بینی لە ناو جەرگەی دارستاندا بە سەر شالقی درەختەکانەوە بە هەموو لایەکدا هەڵدەبەزنەوە و گوێ لە ئاوازی شەیدایی ئەوانیش گرت. بەرانێکی بینی کەوتە دوای مەڕێک و لەگەڵیدا جووت بوو. باڵندە ماسی خۆرەکانی بینی دەمەو ئاوابوون چۆن لە تاو برسێتی بەرز دەبنەوە بەسەر دەریاچەکەدا و سەرقاڵی ڕاوکردنن. کۆمەڵێک ماسی بریسکەدار و درەوشاوەش لە ترسی ئەو باڵندە ڕاوچیانە دوور دەکەوتنەوە. لە ناو ئەو گێژەنانەشەوە هێز و ئارەزوو و شەیدایی خۆی دەنواند کە پەناگای ماسییەکان بوو بۆ ئەوێ هەڵدەهاتن. هەمیشە ئەوانە هەر ئاوا هەبوون، بەڵام پێشتر سیتارتا ئەمانی نەدەبینی و خۆی لەو شوێنەدا نەدەبینیەوە، چیتر لەو شوێنەدا کە بەسترابوو بەو شتانەوە، بە چاوی خۆی ڕۆشنایی و سێبەرەکانی بینی، هەر بە عەقڵ خۆی لە مانگ و ئەستێرەکان بە ئاگا هێنایەوە. سیتارتا لە ماوەی ئەم گەڕان و ڕێگابڕینەدا هەموو ئەوەی بیرکەوتەوە کە لە باخی جیتاوانا بەسەری هاتبوو، پەند و ئامۆژگاریەکان، ئەو چرکە ساتانەی کە پەندەکانی بودای پیرۆزی بیستبوو، جیابوونەوەی لە گۆڤێندا، قسە و باسەکانی لەگەڵ بودای تاقانەدا هەمووی بیرکەوتەوە. هەر قسەیەک لە بودای مەزنی بیستبوو لە زەینیدا مابوو، بەڵام سەری سوڕمابوو لەو قسانەی خۆی کە کردبوونی، تا ئەوساتەش بێ ئاگا بوو لەوەی کە چی وتووە بە بودا. ئەو چی وتبوو بە بودا؟ وتبووی نهێنی و حیکمەتەکانی بودا نابنە وانەیەک بۆ فێربوون، هەرگیز ناگونجێن و بەرجەستە نابن و ناچنە سنوورەکانی لێکدانەوە و پێناسەکردنەوە. هەر بۆیە خۆشی دەگیر بوو لەگەڵ ڕۆشنبوونەوی زەیندا. ئەو حاڵەتە تایبەتەی کە بودا لە ساتەکانی ڕۆشنبوونەوی زەیندا بەدەستی هێنابوو، خۆشی توانی ئەزموونی ئەو حاڵەتە زەینییە بکات و بەدەستی بهێنێ. دیار زەمانێک بوو سیتارتا وەک براهمایەک دەیزانی کە نەفسی ئاتمانی خۆی دەبێتە هەمان سروشتی جاویدانی، بەڵام هەرگیز نەیتوانیبوو ببێتە خاوەنی نەفسی خۆی، بەڵکو گیرۆدە بووبوو بەو جەنگەوە کە دەبێت بە بیرکردنەوەکانی نەفسی خۆی ببەستێتەوە و زنجیری بکات. هەروەها. بەهۆی ئەو جەستە و تێگەیشتن و بیر و هەست و هونەر و حیکمەتەوە کە خۆی هەیبوو یاخود لە ڕێگەی مەعریفەوە بەدەستی هێنابوو، دەیتوانی لە بیرکردنەوە باوەکانەوە بیرکردنەوەی تازە بەرهەم بهێنێت. هەرچەندە ئەمانە هەموویان پەسەندکراوی نەفسی سیتارتا نەبوون، نەخێر، جیهانی بیرکردنەوەی سیتارتا پەیوەندی بەم لایەنەوە هەبوو نەک لەودیو شتەکانەوە، لەناوبردنی نەفس و دانانی بیری هۆشمەندانە لە جێگای نەفس. کەس ناگەیەنێتە دوا مەبەستی خۆی. بیر و هەست هەردووکیان باش و گرنگن، هەروەها لە پشتی ئەمانەشەوە دواهەمین واتا پەنهانە، کەواتە نرخی ئەوەیان هەیە گوێ لە هەردووکیان بگرین و یاری بە هەردووکیان بکەین. پاشان نابێ بە خراپیان بزانین و کردەی سزادانیش بۆ ئەو جۆرە حاڵەتانە لە گۆڕێ نییە، بەڵکو دەبێت گوێ لە ئاوازی هەردووکیان بگرین. ئەو بە دوای شتێکدا وێڵ بوو کە ئاوازێک لە ناوەوەڕا فەرمانی بەسەردا بدا، بۆ ئەوەی چیتر وێڵ و سەرگەردان نەبێت و بە هەموو لایەکدا نەڕوات. بۆچی کاتێک گۆتاما کاتژمێری درەوشانەوە و ڕۆشنبوونەوەی هزر لە ناخیدا دەرکەوت، ئەو لێژە درەختی بۆ دانیشتبوو؟ بودا ئاوازێکی 20. ئاوازێک لە ناخی دڵی خۆیەوە هات و فەرمانی پێکرد بچێتە ژێر ئەو درەختە و لەوێ بەختەوەری و ئارامی بەدەست بهێنێ. ئەو هەرگیز دەرگیر نەبوو لەگەڵ جەنگی ناوبردنی گۆشتی جەستە و قوربانیدان و دەستنوێژ و خواپەرستی و خواردن و نۆشین و خەو و خەیاڵدا. تەنها گوێی بۆ ئەو ئاوازە ڕادێرا، ملکەچی هیچ فەرمانێکی تر نەبوو. ئەو تەنها ئەو دەنگ و ئاوازە بوو، وابەستە بوون و خۆ ئامادەکردن بۆ بیستنی ئەو ئاوازە خراپ نییە و زۆر پێویستە، هیچ شتێکی تر بەم ئەندازەیە پێویست نییە. سیتارتا ئەو شەوەی لە کوخێکی حەسیری بەلەمەوانێکدا بردە سەر و لەوێ خەوێکی بینی. لە خەویدا گۆڤێندا بە عەبای زەردی کاهینەکانەوە لە بەرامبەریدا وەستا و سەیری سیتارتای کرد و وتی، بۆچی وازت لە من هێنا؟ لەو کاتەدا گۆڤێندای ماچ کرد و گۆڤێنداش هەردوو دەستی کردە ملی و لە خۆی نزیک کردەوە و تێر ماچی کرد. لەو کاتەدا سەیری کرد و ڕاما کە ئەوە گۆڤێندا نییە، بەڵکو بوو بە ژنێک و لە ژنەکەوە گەردنێکی تەواو دەرکەوت. سیتارتا لە مەمکەکانی شیرێکی شیرین و بەهێزی نۆشی. ئەو شیرە تامی ژنی مێردایەتی خۆر و دارستان، گوڵەکان و ئاژەڵەکان، تامی هەموو میوەکان و هەموو چێژەکانی تری دەدا و ئێجگار شیرین بوو. هەرکە سیتارتا بە خەبەر هات، لە دەوروبەری خۆی ڕاما و سەیری کرد، تەنها ڕووبارێکی ڕەنگ پەڕیو بە کەناری ماڵۆچکەی بەلەمەوانەکەدا گوزەر دەکا و لە دارستانەوە زایەڵەی خوێندن و هاواری بایەقوشێک دەبیسرێ. کات بەیانی بوو. سیتارتا داوای لە بەلەمەوانەکە کرد بیگەیەنێتە ئەوبەری ڕووبارەکە و بیپەڕێنێتەوە. بەلەمەوانەکەش بە بەلەمە حەیزەرانیەکەی خۆیەوە سیتارتای پەڕاندەوە بۆ ئەوبەری ڕووبار. ڕووی پان و بەرینی ئاو لە بەر ڕۆشنایی بەیانیدا و لە ڕەنگێکی سوورباوی سافدا درەوشایەوە. سیتارتا بە بەلەمەوانەکەی وت، ئەم ڕووبارە زۆر جوانە. بەلەمەوان وتی، بەڵێ، ئەم ڕووبارە زۆر جوانە. ئەم ڕووبارەم لە هەموو شتێک زیاتر خۆش دەوێ. چەند زیاد گوێی لێ بگرم زیاتر پێی سەرسام دەبم و تێیدا ئاڵوودەی شتێک دەبم و شتێکیش فێر دەبم. ئەزانی لە ڕووبارەوە دەتوانی زۆر شت فێر بیت؟ لەو کاتەدا سیتارتا لە کەنار ڕووبارەکە خەریک بوو لە بەلەمەکە دابەزێت و وتی، ئەی پیاو چاک، زۆر سوپاست دەکەم. داوای لێبوردن دەکەم کە دیارییەکم نییە پێشکەشی تۆی بکەم. پارەیەک و کاڵایەکم نییە تاکوو پاداشتی ئەو چاکەیە بدەمەوە. من پیاوێکی بێ ئافرەت و براهمازادە و خەڵەتکێشم. بەلەمەوانەکە وتی، من هەموو ئەمانەم دەزانی و چاوەڕێی دیاری وەرگرتن و پاداشتێک نەبووم لە تۆ. بەڵام دەزانم ڕۆژگارێکی تر تۆ ئەو چاکەیەم لەگەڵدا دەکەی. سیتاردا کەمێک بە گاڵتەکردنەوە وتی، بەڕاستی تۆ بەم جۆرە بیر دەکەیتەوە؟ باوەڕ بکە، من لە ڕووبارەوە فێری ئەوە بووم کە هەر کەسێک و هەر شتێک دواجار دەگەڕێتەوە. ئەی سامانە، تۆش دەگەڕێیتەوە، دەخوازم سەلامەت بیت. واز بێنە، با دۆستایەتی خۆت ببێتە پاداشتی کارەکەی من، ئومێدەوارم لەو کاتانەدا قوربانی پێشکەش بە خوداکان دەکەی، منیشت لەبیر بێت. بە زەردەخەنەیەکەوە لێکتر جیابوونەوە. وا دیار بوو سیتارتا حەز بە دۆستایەتی بەلەمەوانەکە بکا. بیری لەوە کردەوە کە ئەویش وەک گۆڤێندا دەمێنێتەوە. بە خۆی وت، هەموو ئەوانەی کە لەسەر ڕێدا دەیانناسم وەک گۆڤێندا دەمێننەوە، هەموویان پێزان و سپاسگوزارن، لە کاتێکدا ئەو سپاس و شوکرانە هی خۆیان و بۆ خۆیانە، هەموویان زمانلووس و حەز بە دۆستایەتی من دەکەن و دەیانەوێ گوێڕایەڵی من بن و کەم بیر بکەنەوە. ڕاستە خەڵکی مناڵ دەبنەوە. نزیکی نیوەڕۆ بە گوندێکدا تێپەڕی، مناڵان لە کۆڵان و لە بەرامبەر ماڵە قوڕینەکاندا نوقمی یاریکردن بوون. ئەوان بە سەدەف و بەرد یاریان دەکرد، یەکتریان بانگ دەکرد و زۆرانبازییان دەکرد. بەڵام کاتێ سامانەی نامۆ و بێگانەیان بینی، هەریەکە و بە لایەکدا هەڵهات. جادەکەش لە کۆتایی ئاواییدا و بە قەراخ جۆگەیەکدا بەردەوام و درێژ کشابوو. لە قەراخی ئەو جۆگەیەشدا ژنێکی جوان جلەکانی خۆی دەشۆری. سیتارتا سڵاوی لێ کرد و ژنەکە بە زەردەخەنەیەکەوە سەری هەڵبڕی. سیتارتا سپێتی دانەکانی بینی و بە پێی نەریتی گەشتیار و گەڕیدەکان پرسیاری لە ژنەکە کرد و لێی پرسی، ماوەی دووری نێوان ئەو شوێنە و شار چەندە؟ ئینجا ژنەکە هەستایە سەر پێ و لێی نزیک کەوتەوە و لێوە شێدارەکانی لە ڕوخسارە جوانەکەیدا درەوشانەوە. پرسیارگەلێکی زۆری لە سیتارتا کرد. ئایا نانی خواردووە؟ ئایا ڕاستە سامانەکان لە دارستاندا شەوانە تەنیا دەخەون و بوار و مۆڵەتی ئەوەیان نییە ژنێکیان بە خۆیان هەبێ؟ پاشان پێی چەپی خۆی خستە سەر پێی ڕاستی سیتارتا و هەروەک چۆن ژنێک پیاوێک دەعوەت بکا بۆ ڕابواردن و چێژوەرگرتن لە عەشق، بەو کار و ڕەفتارەی کە پاکیزەکاران بە ڕووخان و داڕمانی شەجەرە ناوزەدی دەکەن، ئیشارەتێکی کرد و سیتارتای دەعوەت کرد بۆ لای خۆی. سیتارتا هەستی کرد کە خوێنی جۆش دراوە. خەوی دوێنێ شەوی بیرکەوتەوە کە چۆن ئەوی ناسی. پاشان زیاتر لە ژنەکە نزیک کەوتەوە و حەپەسا. سەرگۆی قاوەی مەمکەکانی ماچ کرد و بە وردی سەیری کرد و بینی ئەو ژنە چ زەردەخەنێکی شیرینی لەسەر لێوانە. چاوەکانیشی پڕن لە ئاوات و بانگکردن و پێکەوەبوون. سیتارتاش لە ناو خۆیدا هەستی بە شەیدابوونێکی ئێجگار سەیر دەکرد. هەرچەندە تا ئەو چرکەساتەش دەستی بەر جەستەی هیچ ژنێک نەکەوتبوو، سەرباری ئەوەش بازووەکانی ئامادەی لە ئامێزگرتنی ئەو ژنە بوو. سیتارتا ساتێک بە گومانەوە وەستا و گوێی لە ئاوازی دەروونی خۆی بوو. دەنگێک لە ناخیدا بانگی کرد، نەکەی. لەو کاتەدا ژنەکە هەموو ئەو سیحر و جادووە لە ڕوخسارە خەندانەکەیدا دوورکەوتەوە و سیتارتاش لە ڕوخساری ئەودا جگە لە ڕوخساری ژنێکی جوان و درەوشاوە شتێکی دیکەی بەدی نەکرد. بە ئارامییەوە نەوازشی گۆناکانی کرد و بە پەلە لە پەنای ئەو ژنە نیگەرانەدا دوورکەوتەوە و ڕۆشتە ناو قامیش هەڵانەکەوە. پاش ئەوەی خۆرئاوا بوو، بەو شەوە گەشتە شارێکی گەورە و زۆر خۆشحاڵ بوو، لە ناخیدا هەستی بە تامەزروویەکی بەهێز کرد بۆ ئاوێزان بوونی لەگەڵ خەڵکیدا، چونکە ماوەیەکی دوور و درێژی بەسەر بردبوو لە سێبەری درەختەکانی دارستاندا شەوی ڕابردوو، گوخی حەسیری بەلەمەوانەکە یەکەمین سەقفێک بوو لە دوای ئەو هەموو ماوە دوور و درێژەوە بەسەر سەریەوە ببینێ. ئەم پیاوە سەرگەردانە لە دەرەوەی شار، لە قەراغ باخێکی بێ پەرژیندا، کۆمەڵێ ژن و پیاوی خزمەتکاری بینی گۆزەیان لەسەر سەر داناوە و ڕێ دەکەن. گالیسکەیەکی بینی لە ناو خزمەتکارەکاندا چوارکەس ڕای دەکێشن. ژنێک خاتوونیانە و لەسەر پێخەفە سوورباوەکان و لە پشت پەردە ڕەنگینەکانەوە لە گالیسکەکەدا دانیشتووە. سیتارتا بێ جووڵە بەرامبەر دەروازەی باخەکە وەستا و تەماشای ئەو دەستە پیاو و ژنە خزمەتکار و زەمیل بەدەستانی دەکرد. سەیرێکی گالیسکەکەی کرد و ئافرەتێکی تێدا بینی. لە ناو خەرمانی قژە ڕەشەکانیدا ڕوخسارێکی یەجگار درەوشاوە و شیرین و سەرنجڕاکێشی بەدی کرد. دەمیشی لە هەنجیرێک دەچوو کە تازە کرابێت بە دوولەتەوە. برۆ جوانەکانی لە تیروکەوانێکی مەزنی ئاسمانیەوە نەخشێنرابوون. لە مەچەک و چاوە ڕەشەکانی ڕوانی کە ئارەزووی ئەویان تێدا دیار بوو، تەماشای گەردنە ساف و باریکەلانەکەی کرد کە بەسەر جلە سەوز و ئاڵتونیەکانیدا دەیڕوانی. دەستەکانی خرپن و میهرەبان، پەنجەکانی باریک و شمشاڵی، مەچێکی پڕ بوو لە دەستبەنی تەڵایی. سیتارتا لە عەزرەتی بینینی جوانی ئەو ژنە دڵی کەوتبووە لێدانێکی بەپەلە بۆی. هەر کە گالیسکەکە لێی نزیک کەوتەوە، بە ڕێزەوە سڵاوی لێ کرد. کاتێک سەری هەڵبڕی، قەدەرێک لەو ڕوخسارە جوانە و لەو چاوە ورد و سەرنجڕاکێشانەی ڕوانی، یەکسەر حەیرانی بوو. هەوا بۆنی عەتری ئەوی گرتبوو. سیتارتاش لە تاو ئەو ناسینەدا مات و مەلوول و پڕ بە سییەکانی هەوای هەڵمژی. ژنە جوانەکە کەمێک سەری جوڵاند و زەردەخەنێکی کرد و پاشان لە ناو درەختی باخەکەوە و لە دوای خزمەتکارەکانیەوە لە چاو ون بوو. سیتارتا بە خۆی وت، من لەگەڵ خۆری خۆشبەختیدا دەچمە ناو ئەم شارەوە. لە ناخیدا هەستی بە ئارەزوویەکی قووڵ دەکرد بۆ چوونە ناو ئەو باخەوە. بەڵام خۆی ڕاگرت و ئەوەی وەبیر خۆی هێنایەوە کە پیاوان و ژنە خزمەتکارەکان چۆن تەماشایان دەکرد. ئەو نیگایانەشی لە خەیاڵدا بوو کە بە چاوێکی سووک و بچووک و پڕ گومانەوە. لێیان دەڕوانی. بە خۆی وت، من هێشتا سامانایەکم، هێشتا خەڵوەتکێش و سواڵکەرێک زیاتر هیچی تر نیم. بەم شێوەیە ناتوانی بمێنیتەوە و ناتوانی بەو سەر و سیما و هەیکەلەوە بچیتە ناو ئەو باغەوە. پاشان. زەردەخەنەیەکی کرد و گەڕایەوە و پرسیاری لەو کەسە کرد کە یەکەم جار لەسەر ڕێگاکەدا بینیبووی. لەبارەی ئەو باخ و ژنەوە پرسیاری لێ کرد. لەوە حاڵی بوو کە ئەو باخە هی ئەو کەمالە سۆزانیە بەناوبانگی شارە، زانی ئەو ژنە جگە لەو باخە، لە شاردا و لە ماڵەکەی خۆشیدا باخێکی تری هەیە. پاشان ڕۆشتە شارەکەوە و ئامانجێک زیاتر خولیای تری نەبوو. هەر بە دوای ئەو ئامانجەشدا لە شاردا کەوتە گەڕان و کەوتە ناو جەنجاڵی شەقامەکانەوە. لە هەندێک شوێندا بێ جوڵە دەوەستا و لەسەر پلیکانی کەنار ڕووبارەکەدا هێمن بۆوە. دەمەو ئاوابوون لەگەڵ کەسێکدا ئاشنایی پەیدا کرد کە لە سەرتاشخانەیەکدا شاگرد بوو، لە ژێر تاقە ساختومانێکدا سەرقاڵی کارکردن بوو. پاشان ئەو هاوڕێی بینی کە لە پەرستگای فیشنۆ خەریکی خواپەرستی بوو، دواتر چیرۆکی فیشینۆ و لاکشمی بۆ گێڕایەوە، ئەو شەوەی لە بەلەمێکی کەنار ڕووباردا بردە سەر. بەیانی بەر لەوەی یەکەمین مشتەری بێتە دوکانەکەی، شاگردەکە ڕدێنە درێژ و ئاڵۆزکاوەکەی بۆ تاشی و قژی بۆ کورت کردەوە و ڕۆن و کرێمە بۆنخۆشەکانی دا لە سەر و ڕیشی. پاشان بە مەبەستی خۆشۆرین بەرەو ڕووبارەکە کەوتە ڕێ. دەمەو عەسرانێک لەو کاتەدا کەمالە بەسەر بەرزایی گەلیسکەکەیەوە نزیکی باخەکەی خۆی دەبۆوە، سیتارتا لە بەرامبەر دەروازەی باخەکەدا ڕاوەستابوو. سڵاوی لێکرد و لەپڕ لەو ئافرەتە سۆزانیەوە گوێی لە دوعا و نزایەک بوو. سیتارتا ئەو خزمەتکاری بانگ کرد کە دواهەمین کەس بوو لەوانەی بەدوای گالیسکەکەوە بوون و داوای لێکرد بە شابانۆکەی بڵێ کە برامهایەکی لاو هاتووە و دەیەوێ قسەی لەگەڵدا بکا. پاش کەمێک خزمەتکارەکە گەڕایەوە و داوای لە سیتارتا کرد لەگەڵیدا بڕوات بۆ لای. بە بێدەنگی ڕێنمایی کرد و ئەو تاقە ماڵەی نیشان دا کە لەوێ کەماڵە لەسەر تەختێکی شاهانەیی دانیشتووە. پاشان خزمەتکارەکە لەوێ سیتارتای بەجێهێشت. کەمالە لێی پرسی. باشە تۆ ئەو کەسە نیت کە دوێنێ لەبەر دەرکی باخەکەدا وەستابوویت سڵاوت لێکردم؟ سیتارتا وتی، بەڵێ من ئەو کەسەم کە دوێنێ تۆم بینی و سڵاوم لێکردی. بەڵام دوێنێ مەگەر تۆ سەر و ڕیشێکی درێژ و تۆزاویت نەبوو؟ تۆ هەرچیەکت دیوە هەموویت باش بینیوە. تۆ دوێنێ سیتارتای براهمازەتت بینی، ئەو پیاوەی کە لە پێناوی ئەوەی بێتە سامانە ماڵی باوکی جێهێشتووە و بە درێژایی سێ ساڵ خەڵوتکێش بووە. بەڵام ئەوەتانێ من لەو ڕێگەیە گەڕاومەتەوە و هاتووم بۆ ئەم شارە. لە سەرەتادا و پێش ئەوی بچمە ناو شار، یەکەمین کەسێکیش کە بینیم تۆ بوویت. هەروەها هاتووم بۆ ئێرە تاوەکو پێت بڵێم، ئەی کەمالە، تۆ یەکەمین ژنێکیت سیتارتا قسەی لەگەڵدا بکات بەبێ ئەوەی چاو دابخا و لە زەوی بڕوانێ. چیتر من لەگەڵ بینینی ژنێکی جواندا چاوەکانم داناخەم و سەیری بەردەمم ناکەم. کەمالە پێدەکەنی و یاری بە باوەشێنەکەی دەکرد کە لە پەڕی تاوەس دروست کرابوو. پرسی، ئایا سیتارتا تەنها لەبەر ئەوە هاتووە بۆ ئێرە کە ئەوە بە من بڵێ؟ هاتووم ئەمەت پێ بڵێم و سپاست بکەم، چونکە تۆ جوانی ئەی کەمالە. ئەگەر لێم ناڕەنجیت، ئەمەوێ داوای لێ بکەم دۆست و مامۆستای من بی، چونکە من شتێک لەو هونەرە نازانم کە تۆ تێیدا مامۆستای. کەمالە بە دەنگی بەرز دای قاقای پێکەنین. تاکو ئێستا ئەزموونی وام نەبووە کە سامانەیەک لە جەنگەڵەوە بێت و ئارەزووی ئەوە بکا شتێک لە منەوە فێر ببێ. پێشتر هیچ کاتێک خەڵوتییەک بە قژی درێژ و پارچە قوماشێک بە کەمەریەوە نەهاتۆتە لام. پیاوانی لاو و براهمازادی زۆر دێنە لای من، بەڵام ئەوانە هەمیشە کراسی جوان و گرانبەهایان لەبەردایە و پێڵاوی جوانیان لە پێدایە و بۆنی عەترێکی دڵگیر لە مووەکانیان دێت و گیرفانیان پڕە لە پارە. ئەی سامانە، پیاوانی لاو بەم جۆرە دێنە لای من. سیدارتا وتی، ئەوەتا لێرەوە دەستم کرد بە فێربوون. دوێنێ شتێک فێر بووم و بەو مەبەستەش ڕیشم تاشی و عەترم کرد بە مووەکانمدا و شانەم کرد. ئێستا ئەی خانمی بەڕێز، جگە لە کراسێکی گرانبەها و پێڵاوی جوان و گیرفانی پڕ لە پارە، لە شتێکم کەم نییە. سیدارتا پێشتر کە بڕیاری بەدەستهێنانی شتە گەورە و بەنرخەکانی داوە، هەموویانی بەدەستهێناوە. بۆیە بۆ بەدەستهێنانی ئەم شتە بێنرخانە زەحمەتێکی وا ناکێشێ. پاش ئەوەی کە دوێنێ بڕیارمدا. ئەمڕۆ بەدەستم هێنا، بۆچی دەبێت ئێستا نەتوانم ئەوەش بەدەست بهێنم؟ من مەبەستمە و حەز دەکەم دۆستی تۆ بم و وانەی چێژەکانی عەشق لە تۆوە فێر بم. تۆ من بە قوتابیەکی زۆر باش دەبینی ئەی کەمالە، من کۆمەڵە شتێکی زۆر زەحمەتتر لەوانی کە تۆ فێرم دەکەی بە ئاسانی فێر بووم. کەچی دەبینم بەم شێوەیە و لەم حاڵەتەدا سیتاردا بە مووی عەتراویەوە بە بێ کراسی گرانبەها و پێڵاوی جوان و گیرفانی پڕەوە لای تۆ بە کەڵک نایەت. کەمالە پێکەنی وتی، نەخێر، بە بێ ئەو شتانە سیتاردام بە دڵ نییە و دەبێ کراسی ناوازە لەبەر بکا و پێڵاوی بەنرخ لە پێ بکا و پارەی زۆر بدا بە کەماڵە و دیاری زۆری پێ بێ. ئەی سامانە، تۆ کە لە دارستانەوە هاتووی، ئایا ئەمانە دەزانی؟ لە هەموویان تێگەیشتووی؟ سیتارتا وتی، زۆر باش تێدەگەم. دەم و لێوێک بەو هەموو جوانییەوە قسە بکا، چۆن دەبێ شەیدای واتای قسەکانی نەبم؟ دەمی تۆ لە هەنجیرێکی تازە دەچێ و کرابێ بە دوولەتەوە. لێوەکانیشت تازە و سوور و جوانن. بەڵام ئەی کەمالی جوان، بڵێ، ئایا تۆ ناترسی لە سامانایەکی جەنگەڵی کە هاتبێت وانەی عەشق فێر ببێت؟ چۆن دەبێ لە سامانایەکی گەمژە بترسم کە لە دارستانەوە هاتووە و هاودەمی چەقەڵەکان بووە و هیچ شتێک دەربارەی ژنان نازانێت؟ ئای، نازانی سامانایەکی جەنگەڵی بەهێزە و لە هیچ شتێک ناترسێ؟ دەتوانێ لەگەڵ تۆدا شەڕانگێز بێت و ئازارێ بدا. نەخێر ئەی سامانا، من هیچ ترسێکم نییە. باشە، هەرگیز سامانەیەک یان براهمایەک ترساوە لەوەی کە کەسێک بتوانێت. زانست و میهرەبانی و هێزی بیرکردنەوەی ئەو بۆ خۆی ڕاکێشێت؟ نەخێر، چونکە ئەمانە کۆمەڵە شتێکن پەیوەندیان بەوەوە هەیە کە ئەو کەسە خۆی دەتوانێ ئەمانە بە کەسانێک ببەخشێت کە خۆی پەسندیان دەکا، ئەمەش لە کاتێکدا کە مەیل و ئارەزووی ئەم کارەی هەبێ. حاڵەتی کەمالە و چێژەکانی عیشقیش بە هەمان شێوەیە، بەڵێ لێوەکانی کەماڵە جوان و سوورن، بەڵام ئەگەر تۆ بە پێچەوانەی مەیل و ئارەزووی کەماڵەوە ماچیان بکەی، هێندەی گردێک تامی شیرینی لەو لێوانە ناکەی. وەک بڵێی ئەو لێوانە خۆیان باش دەزانن چۆن شیرین بن و شیرینی ببەخشن. ئەی سیتارتا، تۆ لە قوتابیەکی باش دەچی، وەرە ئەم شتەش فێربە، ئەتوانی بە خێر و سەدەقە عەشق وەرگری، یان بیکڕی، یان وەک دیارییەک قبوڵی بکەی، یان لەسەر ڕێگایەک بیدۆزیتەوە. بەڵام عەشق هەرگیز ناتوانی بیدزیت. تۆ خراپ حاڵی بووی، بەڕاستی حەیفە لاوێکی باشی وەک تۆ بە هەڵەدا بچێت. سیتارتا بە ڕێزێکەوە. زەردەخەنەیەکی کرد و وتی، ئەی کەماڵە، تۆ ڕاست دەکەی، بەڕاستی زۆر حەیفە. نەخێر حەیفە و نابێت دڵۆپە شیرینەکان لەسەر لێوەکانی تۆ و لێوەکانی من کەم بکەن. هەر کاتێک سیتارتا کراسی گرانبەها و پێڵاو و پارەی بە خۆیەوە بینی و توانی ئامادەیان بکا کە چەندە بە پەلە عەوداڵە بە دوایاندا، ئەو کاتە دەگەڕێتەوە لای تۆ. بەڵام ئەی کەماڵی جوان، ئایا دەکرێ پەند و ئامۆژگارێکم پێ بڵێی؟ پەند و ئامۆژگاری؟ ئەی بۆ نا؟ چۆن دەبێ پەند و ئامۆژگاری بە سامانایەکی هەژار و نەزان نەڵێم کە لە ناو چەقەڵەکانی دارستانەوە هاتووە؟ ئەی کەماڵی جوان، من بۆ ئەوەی ئەو سێ شتە، واتە جل و پێڵاو و پارە بە زووترین کات پەیدا بکەم، پێویستە بەرەو کوێ بچم؟ ئەی دۆستی من، خەڵکانێکی زۆر و بێ شومار لە هەوڵی زانینی ئەو نهێنیەدان. تۆ پێویستە ئەوەی کە فێری بوویت بەکاری بهێنی. لە دەسکەوتی ئەوەش جل و بەرگ و پێڵاو ئامادەکەی، مرۆڤی هەژار ناتوانێ بە ڕێگەیەکی تردا پارە پەیدا بکا. بەڵام من ئەتوانم تەنها بیر بکەمەوە، ڕۆژوو بگرم و خۆڕاگر بم. چ شتێکی تر دەزانی؟ هیچ. بەڵام بۆ نا، شیعریش دەزانم، ئایا تۆ بە خاتری یەک شیعر، ماچێکم پێ دەبەخشیت؟ بە مەرجێ ماچێکت ئەدەمێ کە چێژ وەرگرم لە شیعرەکەت. ناونیشانی ئەو شیعرە چییە؟ سیتارتا پاش کەمێک بیرکردنەوە ئەم شیعرەی خوێندەوە. دوێنێ کەماڵی شۆخ و شەنگ دەڕۆشتە باخەکەی خۆیەوە. زاهیدێکی لەش سووتاو، خۆربردوو، لە دەروازەی باخدا وەستابوو. کاتێ زاهید ئەوی بینی، بە حورمەتێکەوە سڵاوی کرد بۆ ئەو بێگەردیەی هێشتا تازە بوو وەک گوڵی نیلۆفەڕی شین. کەمالە بە خەندەیەکی شیرینەوە سڵاوی ئەوی سەندەوە. زاهید لە هۆش خۆی چوو. گەر لەمەودوا قوربانیەکانم بە کەمالی جوان ببەخشم باشتر دەبێت یان پێشکەشیان بکەم بە خواوەندەکان؟ کەمالە لە خۆشحاڵیدا بە جۆرێک دەستی بەرزکردەوە بۆ چەپڵە لێدان دەنگی دەستبەنەکانی دەهات وتی، ئەی زاهیدی سووتاو لە هەتاودا شیعرەکەی تۆ زۆر جوانە بەڕاستی ئەگەر ماچێکت پێ ببەخشم لەبری ئەو شیعرە زەرەرم نەکردووە. کەمالە بە نیگایەکی سیتارتای بانگ کردە لای خۆیەوە. سیتارتا ڕوومەتی نا بە ڕوومەتی کەماڵەوە و لێوی خستە سەر ئەو لێوانەی وەک کەنجیرێکی تازە مابوونەوە. کەمالە ماچێکی دوور و درێژی پێ بەخشی و سیتارتا بە سەرسوڕمانێکەوە پەی بەو نهێنیە برد و تێگەیشت کەمالە چەند مامۆستایە لە کارەکەی خۆیدا و چ دەرسێکیشی فێری ئەم کردووە. چۆن خستویەتیە ژێر کاریگەری خۆیەوە، چۆن بانگی کردو لای خۆیەوە، چەند لێیەوە دوور بووە، چۆن دوای ئەو ماچە دوور و درێژە، ماچە ورد و بچووکەکانی تریش چاوەڕێی ئەویان دەکرد، کاریەکەیان جۆرێکی تر بوون. سیتارتا بێ جووڵە لە جێگەی خۆی ڕاوەستا و بە قووڵی هەناسەی دەدا. لەو کاتەدا لە مناڵێک دەچوو کە بە سەرسوڕمانەوە هەموو نهێنیەکانی دانایی لێ دەرکەوتبێ. کەماڵە وتی، شیعرەکە زۆر جوانە و ئەگەر دەوڵەمەند بوومایە لە بری ئەوە پارەم پێ ئەدایت. بەڵام بۆ پێی پارە پەیداکردن بە شیعر زۆر گرفت ئامێزە. ئەگەر دەتەوێ و خوازیاری ئەوەی دۆستی کەماڵە بی، دەبێ پارێکی زۆرت هەبێ. سیتارتا بە زمانێکی لاڵەوە وتی، وای کەماڵە، چەند خۆشە، دەزانی ماچ بکەی؟ کەمالە وەڵامی دایەوە، ئەڵبەتە ئەوەندە خۆش دەزانم ماچ بکەم، دەستبەرداری جلی گرانبەها و پێڵاوی جوان و بازنی نایاب و شتە باشەکانی تریش نابم، بەڵام تۆ دەتەوێت چ ئیشێ بکەی؟ ئایا جگە لە ئارامگرتن و بیرکردنەوە و ڕۆژووگرتن ئیشێکی تر نازانی؟ سیتارتا وتی، سروودی مەراسیمی قوربانیەکانیش دەزانم، بەڵام چیتر نامەوێ ئەوانە بڵێمەوە، هەروەها ئاگام لە تەلیسمەکانیش هەیە، بەڵام ئەوە بەکار ناهێنم، من کتێبە پیرۆزەکانیش. کەماڵە بە پەلە لێی پرسی، ڕاوەستە، ئەتوانی بخوێنیتەوە و بنووسیت؟ بە دڵنیاییەوە دەتوانم، چەندین کەس هەن دەزانن بخوێننەوە و بنووسن. نەخێر، زۆربەی خەڵک نازانێت، بەڕاستی ئەوە کارێکی باشە و هەر زۆر باشە، دەتوانی بنووسیت و بخوێنیتەوە، لەوانەیە پێویستت بە تلیسمەکانیش هەبێت. لەو کاتەدا خزمەتکارێک هاتە ژوورەوە و شتێکی بە گوێی کەماڵدا چرپاند. کەماڵە وتی، کەسێک هاتووە بۆ لام. سیتارتا، زوو بڕۆ، نەهێڵی هیچ کەس لێرەدا بتبینێ. من سبەینێ دەتبینمەوە. فەرمانی بە خزمەتکارەکە کرد کە عەبایەکی سپی بدات بۆ براما پیرۆزە. سیتارتا بێ ئەوەی بزانێت چ شتێک لە ئارادایە، خێرا کەوتە دوای خزمەتکارەکە و بە دوایدا ڕۆشتە دەرەوە. ڕێگا پێچاوپێچەکانی باخ بردیانە بەردەم ماڵێک و عابایەکی سپیان دایە. لەوێ ڕێنمایی کرا تاوەکو بە ناو چڕی درەختەکاندا لە باخەکەوە بچێتە دەرەوە. ئاگەدار کرایەوە لەوەی بێ ئەوەی کەس بیبینێت خێرا لەو شوێنە دوور بکەوێتەوە. سیتارتا هەرچییەکیان پێوتبوو بەو پەڕی ڕەزامەندییەوە جێبەجێی کرد. بەو پێیەی شارەزا و هۆگری دارستانەکان بوو، بە ناو درەختەکانا ڕێگای خۆی دۆزییەوە و بەسەر پەرژینی باخەکەدا ڕۆشتە دەرەوە. هەر بەو دڵخۆشی و ئارامییەوە گەڕایەوە بۆ شار. عەبا سپییەکەی لە بن دەستدا بوو. لە پەنای میوانخانەیەکدا وەستا و کۆمەڵێک کەس نانیان دەخوارد. لە ناویاندا بە بێدەنگی ڕاوەستا بۆ سواڵکردنی نان. لە ڕێی خوا هەندێک برنجیان دایە بیخوات. بیری لە خۆی دەکردەوە وتی، نەبا سبەینێش نەچم بۆ سواڵکردنی نان. لە ناکاو هەستکردن بە غرورێک دایگرت. چیتر ئەو سامانە و خەڵوتکێش نەبوو. ئەو جوانە نەبوو کە خواردنەکانی بە سواڵکردن پەیدا بکا. ئەو بڕە برنجە پوختەی دای بە سەگێک و خۆی بێ خواردن مایەوە. سیتارتا بیرکردنەوەیەکی قووڵ بردیەوە و بە خۆی وت، ئەو ژیانی خەڵکی لێرە هەیانە زۆر سادەیە و هیچ گرفتی تیا نییە. کاتێک من سامانا بووم هەموو شتێک گرفت ئامێز و پڕ زەحمەت و نائومێدکەر بوو. بەڵام هەنووکە هەموو شتێک ئاسانە و سادەیی هەموو ئەو شتانەش هەر وەکو سادەیی ماچ بەخشینەکەی کەماڵە وایە. پێویستە جل و بەرگ و بڕێک پارە پەیدا بکەم، ئەوسا هەموو شتێک دێتە بەردەستم. ئەمانە هەموویان ئەو شتە سادانەن کە خەونی مرۆڤ ناشێوێنن. سیتارتا ماڵی کەماڵی لە شاردا دۆزییەوە و ڕۆژی دواتر چوو بۆ ماڵیان. کەماڵە وتی، کارەکان بە باشی دەچن بە ڕێوە و کۆتاییان دێت. کاماشڤاتی چاوەڕێی تۆ دەکا بچیتە دیەنی و ئەو دەوڵەمەندترین کەسی ئەم شارەیە، تۆ ئەگەر کارێک بکەی ئەو پێی خۆش بێت ئەوا قبوڵت دەکا و دەتبا بۆ خزمەتکردنی خۆی. ئەی سامانای جەنگەڵی، تۆ دەبێ زۆر هۆشیار بی، چونکە من کارێکم کردووە ئەو ناوی تۆی بیستۆتەوە لەناو خەڵکیدا. بۆیە دۆستایەتی لەگەڵدا بکە. ئەو پیاوێکی بەتوانایە، بەڵام لە هەمان کاتیشدا زۆر خۆ بەکەمزان و ملکەچ مەبە. نامەوێ تۆ ببیتە خزمەتکاری ئەو، بەڵکو دەمەوێ هاوکار و هاوپلەی بی، بەو شێوەیە زیاتر هەڵسوکەوت نەکەی، ئەگینا لێت دەڕەنجێم. کاماسڤاتی خەریکە پیر و تەممەڵ دەبێ، ئەگەر بتوانی ڕازی بکەی لە خۆت و سەرنجڕاکێشی متمانەیەکی زۆرت پێ دەکا. سیتارتا زۆر سپاسی کرد و پێکەنی. کەمالە زانیبووی کە ڕۆژی ڕابردوو پێشتریش هیچ شتێکی نەخواردووە، فەرمانی کرد نان و میوەی بۆ بهێنن و خۆشی لە خزمەتیدا ڕاوەستا. کەماڵە پێی وت، تۆ زۆر خۆشبەختی و بەختت باشە، دەرگاکان یەک لە دوا یەک بە ڕووتا دەکرێنەوە. وانییە؟ ئایا بۆ خۆت تەلیسمێکت هەیە؟ سیتارتا لە وەڵامدا وتی، دوێنێ وتم من دەزانم چۆن بیر بکەمەوە و سەبرم هەبێ و ڕۆژوو بگرم، بەڵام تۆ هیچ گرنگی بەمانە نەدا و پێت وابوو کە زۆر پووچ و بێمانان. بەڵام دەبینی ئەم شتانە زۆر زۆر بەسوود دەبن بۆ من. پاشان دەزانی سامانایەکی نەزانی جەنگەڵی زۆر شتی بەسوودتریش دەزانێ و زۆر شت فێر بووە. پێرێ من سواڵکەرێکی بێ سەر و پێ بووم. دوێنێ کەمالم ماچ کرد و ئەمڕۆش دەبمە بازرگان و خاوەن ماڵ و پارە و ئەو شتانی تریش کە تۆ گرنگیان پێ ئەدەی. کەمالە سەری ڕاوەشاند و وتی، بێدەنگ بە، ئاخر تۆ بەبێ من لە کوێ بوویت؟ ئەگەر کەماڵە کۆمەکی نەکردبیتایە چیت دەکرد؟ سیتارتا وتی، ئەی کەماڵی ئازیز، کاتێک کە هاتم بۆ ئێرە و بۆ دیدەنی تۆ و هەنگاوی یەکەم نا، نیەتی من ئەوە بوو کە لە جوانترین ژنانەوە فێری عاشق بم. هەر لە چرکەساتی ئەو بڕیارەدا بە باشی دەمزانی کە ئەوە ئەنجام دەدەم. دەمزانی کە تۆ کۆمەکم دەکەی. من لە یەکەمین نیگای تۆوە لە دەروازەی باخەکەدا ئەوەم زانی. ئەگەر من نەمویستایە کۆمەکی تۆ بکەم چی دەبوو؟ بەڵام تۆش خۆت حەزت بەوە دەکرد. گوێ بگرە کەمالە، کاتێک بەردێک فڕێدیتە ئاوە، ئەو بەردە نزیکترین و خێراترین ئەو ڕێگایانە هەڵدەبژێرێ کە دەیگەیەنن بە بنی دەریا. بۆ سیتارتاش هەر وایە، کاتێک ئەو ئیرادە و مەرام و بڕیار و نیەتێکی هەبێت، سیتارتاش کارێک ناکات تەنها سەبر نەبێت، هەروەها بیر دەکاتەوە و ڕۆژوو دەگرێ، بەبێ ئەوەی کارێکی تر ئەنجام بدا و جووڵەیەکیش بکا. هەموو کار و پەیوەندیەکی جیهان وەک بەردێک بە ناو ئاودا تێدەپەڕێت، تێک و پێک دەشکێنێت. ئەو نوقم دەبێ و خۆی دەخاتە ناو ئاوەوە، لە چارەنووسی خۆیدا نوقم دەبێ، نایەڵێ بیرکردنەوەیەکی تر بێتە مێشکیەوە جگە لە ئامانج و مەرامی خۆی. ئەمە ئەو قسەیە کە سیتارتا لە سامانەکانی دارستانەوە فێری بووە. ئەو شتەیە کە نەزان و ناداناکان بە سیحر و جادوو دەزانن و پێیان وایە کاری دێو و درنجە. دێوەکان هەرگیز نابنە هۆکارێک بۆ هیچ شتێک. هەر لە بنەڕەتدا دێو بوونی نییە. هەموو کەسێک دەتوانێت سیحر و جادوو بکا، هەموو کەسێ دەتوانێت سەبر بکا، ڕۆژوو بگرێ و بیر بکاتەوە و بە ئامانجی خۆی بگا. کەماڵە گوێی بۆ دەگرت و نەغمەی دەنگ و ئاماژە و جووڵەکانی سیدارتای خۆش دەویست. کەماڵە وتی، لەوانەشە ئەوەی کە تۆ دەیڵێی ڕاست بێ، لەوانەیە. چونکە سیدارتا پیاوێکی جوانە و نیگاکانی ژنان فریوەدا، لەوانەیە وابێ، ئەو شانسی هەیە و خۆشبەختە. سیدارتا ماچێکی ئەوی کرد و وتی، ئەی مامۆستای من، لەوانەیە بەم شێوەیە بێت، بەڵام بیهێڵە با نیگاکانی من پەسەندی کەن. ئومێدەوارم کە شانس و خۆشبەختی لە منەوە بە تۆش بگات. لە ناو خەڵکیدا سیتارتا بۆ دیدەنی ڕۆشتە ماڵە شاهانەکەی کامازڤاتێی بازرگانی دەوڵەمەندی شار. خزمەتکارەکان بردیانە ژوورەوە و لەسەر فەرشە گرانبەهاکان دایاننا. لەوێ دانیشت و چاوەڕێی کامازڤاتی بازرگان بوو. پاش ماوەیەک کامازڤاتی خۆی کرد بە ژووردا. پیاوێک دڵێکی زیندوو و جەستەیەکی نەرم، مووەکانی خۆڵەمێشی، چاوەکانی وریا و لێزان. زیرەک و دەمولێوێکی شاهوانی هەبوو. سڵاوێکی دۆستانەیان لێکتر کرد و بازرگانەکە وتی، وا باس دەکری کە تۆ براهما و پیاوێکی هۆشمەندی، کەچی بەدوای کاردا دەبیتە خزمەتکاری بازرگانێک. ئەی پیاوی براهما، ئەڵبەتە شتێک پێویستە بۆیە دەتەوێ کارێ پەیدا بکەی. سیدارتا وتی، نەخێر پێویستییەکم نییە و هیچ کاتێکیش موحتاج نەبووم. من سەردەمانێک لەگەڵ سامانەکانی دارستاندا ژیاوم و لەوێوە هاتووم. چۆن دەبێت لەناو سامانەکانی دارستانەوە هاتبی و پێویستت نەبێت؟ مەگەر سامانەکان بە تەواوی بێ سەروت و سامان نین؟ سیتارتا وەڵامی دایەوە. ئەگەر مەبەستان بارودۆخی منە، من هیچ شتێکم نییە و بە دڵنیاییەوە جگە لە ئیرادەی خۆم خاوەنی شتێکی تر نیم، لەم بارەشەوە پێویستیم بە هیچ نییە. بەڵام گەر شتێکت نییە چۆن دەتوانی بەردەوامی بە ژیان بدەی؟ لەو بارەوە هەرگیز بیرم نەکردۆتەوە. سێ ساڵ لە هەژاریی تاودا ژیام، بەڵام هیچ کاتێک بیرم لەوە نەکردۆتەوە کە چۆن و بە چ شێوەیەک بژیم. کەواتە تۆ بە ماڵ و سامانی خەڵکانی تر ژیانت دەگوزەراند؟ تا ڕادەیەک بەو شێوەیە بوو، بەڵام بیری نەچێ بازرگانەکانیش لەسەر ماڵ و سەروەتی ئەوانی تر دەژین. چەند باش بۆی دەچیت و قسە دەکەی، بەڵام بازرگان بەبێ ئەوەی کارێک بۆ ئەوانی تر ئەنجام بدا، شتێک لە ماڵ و سەروەتی ئەوانە وەرناگرێ، بەڵکو لە بەرامبەر ئەو شتەدا کە بەدەستی دەهێنێ و دەستی دەکەوێ، کاڵاکەی خۆی پێشکەش دەکا. کڕین و فرۆش پایەی هەموو شتێکە، هەموو کەس وەردەگرێ و هەموو کەس دەدا، ژیان بەم جۆرەیە. ها ها، بەڵام تۆ کە شتێکت نەبێت چ شتێک دەتوانی بدەیتەوە؟ هەر کەس ئەو شتە پێشکەش دەکا کە هەیەتی. سوپا هێزەکەی، بازرگان کاڵاکانی و مامۆستا وانە و ئامۆژگاریەکانی، جوتیار بەری ڕەنجی خۆی و ماسی گیرۆدەی ناو تۆڕەکانی پێشکەش دەکا. زۆر باشە. بەڵام تۆ ئەتوانی چی پێشکەش بکەیت؟ چ شتێک فێربووی کە بتوانی پێشکەشی بکەی؟ من دەتوانم بیر بکەمەوە، سەبرم هەبێ و ڕۆژوو بگرم. ئایا هەموو ئەو شتانە کە تۆ ئەیانزانیوەتن هەر ئەمانەن؟ پێم وایە هەر ئەوانە و بەس. ئەوانە چ سوودێکیان هەیە؟ بۆ نموونە ڕۆژووگرتن چ بەرهەمێکی هەیە؟ ها، نرخێکی زۆری هەیە. ئەگەر کەسێک شتێکی نەبێ بیخوا، ڕۆژووگرتن عەقڵانەترین کارێکە کە دەتوانێ ئەنجامی بدا. بۆ نموونە ئەگەر سیتارتا فێر نەبوایە چۆن ڕۆژوو بگرێ، ئەمڕۆ لای تۆ یان لای کەسانی تر لە هەوڵ و کۆششدا دەبوو، بە دوای کاردا دەگەڕا، چونکە برسێتی ئەم کارەی فێر کردووە. بەڵام سیتارتا بەم شێوەی کە هەیە دەتوانێت بە ئارامی سەبر بکا. ئەو نائارام و بێ حەوسەڵە نییە، پێویستی بە کەس نییە. دەتوانێت بۆ ماوەیەکی دوور و درێژ ئارەزووی خواردن فەرامۆش بکا. ئێستا بینی ڕۆژووکردن چەندە بەسوودە؟ ئەی سامانە تۆ ڕاست دەکەی. دەقیقەیەک سەبر بکە. کاماسڤاتی ڕۆشتە دەرەوە و دەفتەرێکی هێنا و خستیە بەر دەستی سیتارتا و لێی پرسی، ئەتوانی ئەمە بخوێنیتەوە؟ سیتارتا سەیری دەفتەرەکەی کرد و تێیدا بەڵێننامەیەکی فرۆش و مامەڵی تیا نووسرابووە. هەموو خاڵبەندییەکانی بۆ خوێندەوە. کاماسڤاتی وتی، زۆر باشە، دەتوانی شتێک لەسەر ئەم لاپەڕەیە بنووسی؟ پاشان قەڵەم و قاغەزێکی دایە دەست سیتارتا و ئەویش شتێکی لەسەر نووسی و خستیە بەر دەستی کاماسڤاتی. کاماسڤاتی سەیری کرد، لەسەر کاخەزەکە نووسیوێتی، نووسین باشە و بیرکردنەوە لەو باشترە، هۆشیاری باشە و سەبر لەو باشترە. بازرگان دەستخۆشی لێ کرد و وتی، چەند جوان دەنووسی. ئێمە دەبێ دەربارەی زۆر شت لەگەڵ یەکتردا بدوێین و قسە و باس بکەین. من ئەمڕۆ داوەتی تۆ دەکەم و دەبێت میوانی من بیت و لە ماڵی مندا بمێنیتەوە. سیتارتا دوای سوپاس و پێزانین دەعوەتەکەی قبوڵ کرد. ئیتر لەو ڕۆژەوە سیتارتا لە ماڵی ئەو بازرگانە دەژیا و جلی گرانبەهای دەپۆشی و پێڵاوی جوانی لەپێ دەکرد و خزمەتکارەکانی هەموو ڕۆژێک حەمامیان بۆ ئامادە دەکرد و هەموو ڕۆژێک دووجار خواردنیان لێدەنا. بەڵام سیتارتا یەک ژەم لەسەر سفرە دائەنیشت و گۆشتیشی نەدەخوارد. شەرابی نەئەنۆشی و کاماسڤاتی دەربارەی بازرگانی قسەوباسی لەگەڵدا کرد و کەلوپەل و شوێنی کاڵاکان و مامەڵە و شتەکانی خۆی پیشاندا. سیتارتا کۆمەڵە شتێکی زۆر و تازە فێر بوو. قسەی زۆری دەبیست و زۆر کەمیش قسەی دەکرد. هەمیشە قسەکەی کەماڵی لەیاد بوو. گوێڕایەڵی دەکرد، هەموو کات خزمەتی بازرگانەکەی نەئەکرد، بەڵکو ناچاریشی کردبوو کە لەگەڵ سیتارتادا وەک کەسێکی هاوپیشە و لە ڕیزی خۆیدا ڕەفتاری لەگەڵدا بکا. کاماسڤاتی لە کاری بازرگانیدا زۆر وریا و لەسەرخۆ بوو، بەڵام سیتارتا جگە لە یارییەک نەیدەتوانی بازرگانی بە شێوەیەکی تر ببینێت. یاسا و نەریتەکانی بازرگانی فێر بوو، بەڵام ئەمانە هیچیان زەوق و ئارەزوویەکیان لەلا دروست نەکرد. ماوەیەکی زۆر نەبوو لە ماڵی کاماسڤاتی دەژیا و بەشداری لە کارە بازرگانیەکاندا دەکرد. هەموو ڕۆژێک لە کاتی دیاری کراوی دەعوەتەکانی کەمالەدا دەڕۆشت بۆ ژوانەکانیان و کەماڵی دەبینی. بەو جۆرە جلی گرانبەهای دەپۆشی و کەوشی جوانی لە پێ دەکرد و هەندێ جاریش دیاری بۆ کەماڵە دەبرد. لە لێوە سوورە پڕنهێنەکانی کەمالەوە شتگەلێکی زۆر فێر بوو. دەستە نەرم و میهرەبانەکانی شتگەلێکی زۆریان فێر کرد. سیتارتا لە عاشقدا لە مناڵێک زیاتر هیچی تر نەبوو. شتێکی ئەوتۆی نەیانزانی. بە چاوێکی داخراو و بە شەوق و داگیرسانێکی میهرەبانەوە خۆی فڕێدایە قووڵایەکانی دەرێی عەشقەوە. کەماڵە فێری کردبوو، بەبێ ئەوەی چێژێک بەر کەسێ ببەخشێت ناتوانێت چێژێک بەدەست بێنێت. ئەم چێژە لە هەموو جووڵەیەکیدا، لە هەر نەوازشێک و هەر دەستپێهێنانێکدا و لە هەر نیگا و لە هەر ئەندامێکی بچووکی جەستەدا خاوەنی نهێنییەکە. ئەوەی چێژ دەناسێت و دەیزانێت ئاشنایە بۆ نهێنییە. کەماڵە ئەوەشی فێر کردبوو کە عاشقەکان دوای چێژوەرگرتن لە مێوی عەشق دەبێ بەبێ سوپاس و چاکەی یەکتر و بەبێ هەستکردن بە سەرکەوتن و لە هەمان کاتیشدا دۆڕاون لە یەکتر جیا نەبنەوە. بۆ ئەوەی هەستکردن بە تێری و گۆشەگیری یاخود هەستی نەزانکاری لەگەڵ یەکتردا نەیەتە ئاراوە. سیتارتا ساتە شیرینەکانی لەگەڵ کەمەڵە دەگوزەراند، خۆی کردبوو بە قوربانی ئەو سۆزانە جوانە و دۆست و عاشقی ئەو بوو. بەو شێوەیە لە باوەشی کەمەڵەدا تێگەیشت و مانای ئەو ژیانەی زانی کە لە کاروبارە بازرگانیەکانی کامازڤاتیدا نەیدەبینیەوە. کامازڤاتی مافی گەیاندن و نووسین و بەڵێننامەی گرنگی پێ بەخشی و تەنانەت لە کاروبارە زۆر گەورە و گرنگەکانیدا پرسی پێ دەکرد و بەشداری پێ دەکرد. هەرچەندە زوو لەوە تێگەیشت کە سیتارتا لە برنج و پەشم و بارکردن و گواستنەوە و بازرگانی شتێکی ئەوتۆ نازانێ، بەڵام ئامادەباشیەکانی باشتر و گەورەتر و بە بەهاتری هەیە لە ئامادەباشی بازرگان خۆی لە ئاستی ئارامی و بەهێزی و هونەری گوێگرتن و هەروەها بەدەستهێنانی متمانەی ئەوانی تر زۆر لە بازرگان باڵاتر و بەهێزترە. ڕۆژێ بە دۆستێکی وت، لە ڕاستیدا ئەو پیاوە براهمە بازرگان نییە و هیچ کاتێکیش نابێتە بازرگان و لای ئەو بازرگانی لە بنەڕەتەوە هیچ گرنگێکی نییە، فۆبیای زەرەرکردنی نییە و ترسیشی نییە لە شکست. دۆستەکەشی بەم شێوەیە ئامۆژگاری بازرگانەکەی کرد، سێیەکی ئەو قازانجە بدە بە خۆی کە بۆ تۆی پەیدا ئەکا، بەڵام با لە زەرەرکردنیشدا هەر بەو شێوەیە و بەو ئەندازەیە بێ، ئەو کاتە مەیل و ئارەزوویەکی زیاتر نیشان دەدا. کامازڤاتی گوێی گرت لە ئامۆژگاریەکانی، بەڵام سیتارتا هەرگیز گرنگی بەو مەبەست و خواستە نەئەدا. کاتێ کە قازانجی دەکرد بەوپەڕی ئارامییەوە وەری دەگرت و لە کاتی زەرەریشدا پێدەکەنی و دەیوت، ئای ئەم مامەڵەیە خراپ تەواو بووە. لە ڕاستیدا زۆر کەم گرنگی دەدا بە کاری بازرگانی. جارێکیان ڕۆیشت بۆ لادێیەک کە بڕێکی زۆر برنج بکڕێ. کاتێ گەیشتە لادێکە، بازرگانێکی تر پێشتر برنجەکەی کڕیبوو. بەڵام سیتارتا تا چەند ڕۆژێک لەو گوندەدا خۆی ڕاگرت و مایەوە و بوو بە دۆستی جوتیارەکان و میوانداری کردن و دیاری پێشکەش کردن. هەروەها لەو سەفەرەیدا بەشداری زەماوەندێکی ژنهێنانی کرد و بەوپەڕی دڵخۆشی و ڕەزامەندیەوە گەڕایەوە. کامازڤاتی سەرزەنشتێکی زۆری کرد، چونکە خێرا نەگەڕاوەتەوە و لەوێ کاتێکی گرنگ و پارە و پوڵێکی زۆری هەروا بەفێڕۆداوە. سیتارتا وتی، ئەی دۆستی من، سەرزەنشتم مەکە، چونکە بە سەرزەنشتکردن شتێکی ئەوتۆ بەدەست نایەت. ئەگەر ئێمە زەرەرمان کردووە، من هەموو ئەو زەرەر و زیانە دەگرمە ئەستۆ. من زۆر بە دڵخۆشیەوە لەو سەفەرەمدا گەڕاومەتەوە و لەگەڵ خەڵکانێکی زۆردا ئاشنایەتیم پەیدا کردووە. لەگەڵ برامایەکدا بووین بە دۆست و لەوێ مناڵەکان لەسەر ڕانم دانیشتن و جوتیارەکان کێڵگەکانی خۆیانیان نیشان دام. کەس وەکو بازرگانێک سەیری منی نەئەکرد. کاماسڤاتی وتی، ئەمانە هەموویان باشن، بەڵام بەڕاستی تۆ وەک بازرگانێک ڕۆیشتیت یان تەنها بۆ خۆشی و گەشت و گوزار ئەو سەفەرەت کرد؟ سیتارتا پێکەنی وتی، بە دڵنیاییەوە من لە پێناو خۆشنوودی خۆم ئەو سەفەرەم کردووە و ئاشنای خەڵکانێکی تازە و سەرزەمینێکی تر بووم و چێژم لە دۆستایەتی و متمانەیان وەرگرت. بەڵام ئەگەر کاماسڤاتی بوومایە دەبوو بە پەلە بگەڕێمەوە، چونکە کڕینی ئەو شتە سەری نەگرتبوو. دەبوو زۆر دڵتەنگ و نیگەران بوومایە، ئەوسا ماڵ و تەمەن هەردووکیان ناو دەچوون. بەڵام بە پێچەوانەوە من ڕۆژانێکی خۆشم گوزەراند و چەند شتێکی زۆر فێر بووم و چێژ و شادیەکی زۆر یاوەرم بوون. لە ئەنجامی پەلەکردن و ئازاری وژدان، خۆم و ئەوانی ترم ئازار نەدا. گەر جارێکی تر بۆ کڕین و دەسکەوت یان بۆ کارێکی تر بچم بۆ جێگەیە، ئەوا ئەو دۆستانە منیان پێ قبوڵە و زۆر خۆشحاڵ و ئاسوودە دەبم، چونکە لە سەفەری پێشوومدا پەلەپڕوزێم نەبووە و ئەوانیش لە خۆم نەڕەنجاندووە. بەهەرحاڵ با ئارامت بکەمەوە ئەی دۆستی من، بە سەرزەنشتکردن خۆت ئازار مەدە، ئەگەر ڕۆژێک هات و سیتارتاتان بینی زیانت پێ دەگەیەنێت، تەنها یەک قسە بکە و بەس، ئیتر سیتارتا بە ڕێگای خۆیدا دەڕوا، بەڵام تا ئەو شوێنە با دۆستی یەک بین. پیاوە بازرگانەکە هەڵیدایە قەناعەت بە سیتارتا بکا کە لەسەر سفرەکەی بازرگان نان بخوا. بەڵام ئەم هەوڵەشی بێهودە بوو، چونکە هەمیشە سیتارتا لەسەر سفرەی خۆی نانی دەخوارد. بەدەر لەمەش هەمووان نانی ئەوانی تریان دەخوارد، نانی هەمووانیان دەخوارد. سیتارتا هیچ کاتێک بیری لە غەمەکانی کامازڤاتی نەدەکردەوە. کامازڤاتی خەم و خەفەتی زۆری هەبوو، بە تایبەت لەو کاتانەدا کە ترسی زەرەری هەبوایە لە مامەڵەیەک، یان کاتێک کە بڕێک کاڵا و کەلوپەلی لەناو دەچوو، یان قەرزارێکی توانای دانەوەی قەرزەکەی نەبوایە. هەموو ئەمانە کامازڤاتیان غەمبار دەکرد. سیتارتا هیچ کاتێک نەیدەتوانی هاوکارانی خۆی قەناعەت پێ بکا کە قسەی زبر و دەمامککردن و خراپ خەوتن هیچ بەروبوومێکی نییە. کاتێک کامازڤاتی دڵنیای کردەوە لەوەی کە لە سیتارتاوە فێری هەموو شتەکان بووە، ئەویش لە وەڵامدا وتی، ئەم جۆرە گاڵتەیە مەکە. من لە تۆوە فێر بووم کە بزانم نرخی زەمبیلێک ماسی چەندە. بە قەرزدانی پارەش چەند سوود و قازانجی هەیە. ئەمانە هەموویان زانیارین لای تۆ، بەڵام لە تۆ ئەوە فێر نەبووم کە چۆن بیر بکەمەوە. ئەی کاماسڤاتی ئازیز. باشترە تۆش لە منەوە ئەوە فێر بیت. دڵنیا بوو کە سیدارتا دڵی لای بازرگانی نەبوو. ئەو کارەشی تا ئەو شوێنە و ئەوەندە بە باش دەزانی کە بتوانێ پارەیەک بۆ کەماڵە پەیدا بکا. دەرامەتی زیاتر بوو لە پێداویستیەکانی. گەڕان و پشکنین و هەستەکانی سیدارتا هەمووی تێڕامان بوو لە کار و گرفتاری و چێژ و نەزانی خەڵک. ئەو خەڵکانەی کە چەند لە مانگەوە دوور بوون، زیاد لەوە لە سیدارتاوە دوور بوون. گەرچی لە ناو ئارەزووەکانیدا دەژیا و گفتوگۆی لەگەڵدا دەکردن و شتێکیان لێوە فێر دەبوو، زۆر ئاسان دەیخستنە ڕیزی خۆیەوە. لە هەمان کاتیشدا لەسەر ئەو خاڵە وەستابوو کە شتێک هەیە لە هەموو ئەوانی تر جیا دەکاتەوە. بۆیە ئەو نهێنیەشی دەزانی. سەردەمانێک سامانا بووە. تەماشای دەکرد خەڵکی یان وەکو مناڵ یان وەک جانەوەر دەژین. لەم دوو جۆرە ژیان کردنەدا یەکێکیانی خۆش دەویست و نەفرەتی لەوی تریان دەکرد. دەیبینی خەڵکی چەند زەحمەت دەکێشن و چۆن لە پێناوی شتگەلێکی کەم و بچووکدا هیلاکن و تێدەکۆشن. بەڵام بەڕاستی لای ئەو هیچ بایەکیان نییە، یان لە پێناوی پارە و چێژی بچووک و شانازی بێ نرخدا خەمبار دەبن و دووچاری ڕق و کینە دەبن. لەوانە ڕادەما کە چۆن سەنگەریان لەیەک دەگرت و لە یەکتریان دەدا. دەیبینی بۆ ئەو شتانە لە شین و زاریدان و غەمبار و نیگەرانن کە لای ساماناکانی دارستان جێگەی پێکەنینە. دەیبینی لە پێناوی ئەو تابۆ حەرامکراوانەدا هەوڵ دەدەن و ماندوو دەبن کە سامانەکانی دارستان هەست بە بوونی ناکەن. هەموو جۆرە خەڵکێکی قبوڵ بوو. کاتێک دەهاتن بۆ لای، ئەو بازرگانانەی کوتاڵیان دەهێنا بۆ فرۆشتن، یاخود ئەو قەرزاری کە بۆ قەرزی زیاتر دەهاتە لای، یاخود ئەو سواڵکەری کە کاتی لێ دەگرت و باسی ماڵ و حاڵی خۆی دەکرد و لە هەمان کاتدا لە زۆربەی سامانەکانی دارستان دەوڵەمەندتر بوو، باتنیان خۆشحاڵی خۆی دەردەبڕی. سیتارتا لەگەڵ بازرگانە دەوڵەمەندەکانی دەرەوەدا یاخود خزمەکارێک کە خزمەتی دەکرد یان فرۆشیارێکی گەڕۆک کە بۆ فرۆشتنی مۆز و وەرگرتنی چەند سکەیەک دەهات بۆ لای، لەگەڵ هەموویاندا بە یەک جۆر ڕەفتاری دەکرد. هەر کاتێکیش کامازڤاتی دەهاتە لای، بە تایبەت کە بۆ مامەڵەکردنەکانی سەرزەنشتی دەکرد، بەوپەڕی سەرنج و وردبینییەوە گوێی لێ دەگرت و لە قسەکانی سەری سوڕدەما و هەوڵی دەدا تاوەکو لە مەبەستی تێبگا. لەو شوێنەدا کە دەبوو تەسلیمی بێت، کەمێک ئارامتر دەبوو، پاشان ڕووی لێ وەردەگێڕا و دەچووە لای ئەو کەسەی کە چاوەڕێی دەکرد. خەڵکانێکی زۆر دەهاتن بۆ لای، زۆربەیان بە کاری بازرگانی و بڕێکی تر بۆ فریودانی کۆ دەبوونەوە. کۆمەڵێک بۆ گوێگرتن و هەندێک لەبەر سەرنجڕاکێشانی بەزەی و میهرەبانی و دڵسۆزی و هەندێکی تر بۆ ئەوەی پەند و ئامۆژگاریەکانی ببیستن دەوریان دەدا و کۆ دەبوونەوە. سیتارتا ئامۆژگاری هەموویانی دەکرد و خۆشەویستی و دڵسۆزی دەردەخست بۆیان و دیاری پێدەبەخشین. ئەو دەرفەتی بۆ دەکردنەوە کە تا ئەندازەیەک فریوی بدەن. بیرکردنەوەکانی بەو سەرگەرمی و یاریانەی خەڵکییەوە سەرقاڵ دەکرد. بە هەمان ئەو شێوەی پێشتر سەرنجی دەدا کە بیرکردنەوەی سەرقاڵ بوو بە خوداکانەوە. هەندێک کات لە خۆیەوە ئاوازێکی دەبیست کە بە ئارامی بۆ لای خۆی بانگی دەکرد و شتێکی وەبیر دەهێنایەوە و بە هێمنی گلەیی لێ دەکرد. بەڵام ئەم ئاوازە ئەوەندە لاواز و هێواش بوو کە بە زەحمەت دەبیسترا. کاتێ سەرنجی دا کە لە ژیانێکی سەیر و سەمەرەدا تەمەنی دەگوزەرێ و خۆی سەرقاڵی ئەو کار و فەرمانانە کردووە کە جگە لە یارییەک شتێکی تر نەبوون. تەنانەت سەیری کرد بە تەواوی خۆشحاڵ و ڕازی بووە و هەندێ جاریش لە چێژ و ئارەزووەکاندا بەشدار دەبێ و ئەو ژیانە ڕاستەقینەیە کە تێی کەوتبوو ئێستا بەری ناکەوێت. وەک یاریچییەک چۆن بە تۆپەکە یاری دەکا، ئەویش هەروا لەگەڵ بازرگانی و لەگەڵ خەڵکی چواردەوری خۆی سەرقاڵی یاریکردن بوو. ئەوانی دەبینی و دڵخۆشی خۆی لە کارەکانیاندا دەردەبڕی، بەڵام لە ناخ و دڵی خۆیدا لەوێ نەبوو. سروشتی ڕاستەقینەی خۆی لەگەڵ ئەواندا نەبوو. کەسایەتی ڕاستەقینەی ئەو، بەبێ ئەوەی دەربکەوێ، لە شوێنە دوورە دەستەکان و لە جێگەیەکی تردا عەوداڵ و سەرگەردان بوو. پەیوەندی بە ژیانی واقیعی و ئەزموونی ئەوە نەبوو. زۆرجار سیتارتا لەم جۆرە بیرکردنەوەیە دەترسا و خوازیار بوو لە کاری ڕۆژانە و مناڵانەی خەڵکیدا بە ڕاستی و بە گڕوتینەوە بە تەواوی بەشداری بکا. بە ڕاستی لەگەڵ خەڵکیدا بێت و چێژ لەو ژیانەی وەرگرێت کە لەگەڵ ئەواندا بەسەری دەبا، نەک وەک نامۆیەک لەناویاندا وەک تەماشاچی دابنیشێت. بە ڕێک و پێکی ژوانەکانی بەردەوام بوون لەگەڵ کەمالەدا. هەروەها هونەری عەشق فێر بوو کە زیاد لە هەموو شتێکی تر لەو مامەڵەیەدا لێک دەچوو. گفتوگۆی لەگەڵ کەمالەدا دەکرد و شتی لێوە فێر دەبوو. پەندی پێ دەبەخشی و پەندی لێ وەردەگرت. کەمالە لە گۆڤیندا باشتر لێی تێدەگەیشت و هەستی پێ دەکرد. کەمالی زۆر نزیک لە شێوی خۆیدا دەبینی. ڕۆژێک بە کەماڵی وت، تۆ لە من دەچی و جیاوازی لەوانی تر. تۆ کەماڵیت، نابی بە هیچ شتێکی تر. تۆ لە پەناگاکانی ناخی خۆتدا ئاسوودەیەک شک دەبەیت و هەموو کاتێک دەتوانی پەنای بۆ بەریت و ببیت بە خۆت، دروست وەک من. بەڵام خەڵکی زۆر کەم ئەم حاڵەتەیان هەیە، لە کاتێکدا کە هەمووان دەتوانن خاوەنی ئەوە بن. کەمالە لە وەڵامدا وتی، ئاخر خەڵکی هەموویان هۆشیار و زیرەک نین. سیدارتا وتی، نەخێر، ئەمە هەرگیز پەیوەندی بە زیرەکی و هۆشیاریەوە نییە. کاماسڤاتی بە ئەندازەی من و تۆ وشیار و زیرەکە، بەڵام لە هەمان کاتدا خاوەنی ئەو پەناگا ناوەکیە نییە. خەڵکی زیاتر لە گەڵای وەریو دەچن کە لە ساتەوەختی وەریندا لە درەخت جیا دەبنەوە و دەسوڕێنەوە. بە هەر لایەکدا بجوڵێن دواجار دەکەونە سەر زەوی. بەڵام ئەوانە کە وەک ئەستێرەکان لە خولگەیەکی دیاریکراودا لە سوڕانەوەدا بن زۆر زیاترن و بایەکیان ناگاتێ و ڕێگا و ڕێنمایان لە ناخی خۆیاندایە. لە ناو زۆربەی ئەو حەکیمانەدا کە من بیستوومن تەنها یەک کەس لەم کارانەدا کامڵ بووە و هەرگیزاوهەرگیز ناتوانم فەرامۆشی بکەم ئەویش گواتامای حەکیمە. کە پەند و ئامۆژگاریەکانی لە هەموو جێگایەکدا دەڵێتەوە و بە هەزاران خەڵکی پیر و جوان هەموو ڕۆژێک ئەو پەند و ئامۆژگاریانە دەبیستن، هەموو سەعاتێک بەو پەند و ئامۆژگاریانە ڕەفتار دەکەن. بەڵام ئەوانە هەموویان لە گەڵای وەری و دارەکان دەچن، چونکە لە ناخی خۆیاندا هیچ حیکمەت و ڕێبەرێک شک نابن. کەماڵە سەیرێکی کرد و بە زەردەخەنەیەکەوە پێی وت، دووبارە تۆ دەربارەی ئەو قسە دەکەی. جارێکی تر بیر و بۆچوونی سامانەکان هێرشیان بۆ هێنایتەوە. سیدارتا بێدەنگ بوو. پاشان دەستیان کرد بە یاری و عەشقبازی. سەرقاڵی یەکێک لەو 30 و 40 یارییە جۆراوجۆرە جیاوازانە بوو کە کەمالە دەیزانی. جەستەی ئەو وەک جەستەی پڵنگێک یان کەوانێک نەرم و شێدار بوو. ئەوی کەوانی عەشقی لێوە فێر دەبوو، چێژ و نهێنییەکی زۆر فێر دەبوو. ئەو ماوەیەکی زۆر لەگەڵ سیدارتادا یاری کرد و دوایی خستێ لاوە، دۆشداما و شکست خواردووی کرد. لە مامۆستایەکەی خۆی چێژی وەرگرت. تا کاتێک کە بە تەواوی دیل و ماندوو و شەکەت لە پەنایدا کەوت. ئەوسا ئەو سۆزانیە جوانە خۆی لە جەستەی ئاڵاند و ماوەیەکی زۆر لە ڕوخساری ڕوانی و لە چاوە ماندووەکانیدا نوقم بوو. کەماڵە پێی وت. تۆ باشترین مەعشوقێکی لەوانی کە تا ئێستا من هەمبووبێ. تۆ لەوانی تر بەهێزتر و نەرمتر و گەرموگوڕتری. زۆر بە باشی هونەرەکەی من فێر بووی. ئەی سیتارتا، ڕۆژانێ کە من پیر بووم، سکم پڕ دەبێ لە تۆ، بەڵام ئازیزەکەم، تۆ بە سامانا ماویتەتەوە. هەروەها بەڕاستی منت خۆش ناوێ. لەبەر ئەوەیە کە هیچ کەسێکت خۆش ناوێ. ئایا ئەمە ڕاستە؟ سیتارتا بە ماندووبوونێکەوە وتی، لەوانەیە منیش وەک تۆ بم، تۆش ناتوانی کەسێکت خۆش بوێ، ئەگەر نا چۆن دەتوانی وەک هونەرێک عەشق ئەزموون بکەن؟ لەوانەیە خەڵکی بتوانن وەک ئێمە دۆستایەتی بکەن. خەڵکانی سادەش توانای خۆشەویستییان هەیە و دەیانەوێت، ئەمەش نهێنی ژیانی ئەوانە. سانسارا ڕۆژگارێکی دوور و درێژ سیتارتا لە دنیای خەڵکیدا ژیا و بێ ئەوەی پەیوەندی هەبێت بەو دنیایەوە. ئەو هەست و سۆزەی کە سیتارتا بە درێژایی ساڵانی گەرم و گوڕی خەڵکێشان لە ناوی بردبوو، جارێکی تر زیندوو بۆوە. مەزەی زۆری سەروەت و شەهوەت و دەسەڵاتی چەشتبوو. بەڵام ساردەمەنییەکی دوور و درێژ لە ناخ و دڵەوە وەک سامانەیەک مابۆوە. کەماڵی زیرەک کە ئاگەداری ئەو نهێنی بوو، ژیانی سیدارتا هەمیشە بە سەبر و بیرکردنەوە و ڕۆژووگرتن و چاوەڕوانی دەگوزەرا. هەموو مانگێک خەڵکی ئەو دنیایە واتە خەڵکانی سادە نامۆ بوون بەو، هەروەک چۆن ئەمیش نامۆ بوو بەوان. ڕۆژگار تێپەڕی، سیتارتا کەوتبووە ناو بەرگی کۆمەڵە ڕێکەوتێکی باش و ئاسوودە و خۆشگوزەرانەوە. بە زەحمەت ئاگای لە ڕۆژانی ڕابردوو مابوو. بەو شێوە دەوڵەمەند بوو کە ماوەیەک بوو خانووی خۆی و خزمەتکاری خۆی هەبوو. لە قەراغی شار و قەراغی ڕووبارێکدا باخێکی کڕی بوو. هەموو خەڵک خۆشیان دەویست. هەموو کاتێک کە حەزیان لە پارە یان لە پەند و ئامۆژگاری بکردایە ڕوویان تێدەکرد. بەڵام جگە لە کەماڵە دۆستێکی تری نەبوو. ئەو ساتانەی وشیاری و بەخۆداهاتنەوە کە ڕۆژگارێکی دێرین و لە لاوێتیدا تێیدا بەهرەمەند بووبوو، ئەو ساتەوەختەی، کە پاش بیستنی ئامۆژگاریەکانی گۆتاما بەسەری بردبوو، جیابوونەوەی لە گۆڤیندا، ئەو چاوەڕوانیە گەورەیە، ئەو غرورەی بێ مامۆستایی و فێربوون، ئەو ئامادەگیە پڕ جۆش و خرۆش و هەڵچوونەی بۆ بیستنی سروشی ئاسمانی، هەمووی لە دڵدا بوو بە بیرەوەریەک و هێدی هێدی تێپەڕی. ئەو کانیە پیرۆزەی کە سەردەمانێک لە ناخیدا بوو، گۆرانی بۆ دەوت و لە مەودایەکی زۆر دوورەوە دەنگی دەهات. بەڵام ئەو شتە زۆرانی کە لە سەردەمی بوون بە سامانادا لای گۆتامای حەکیم و لای باوک و براهماکان فێری ببوو، وەک پەیوەستبوونی بە ژیانێکی سادەوە، چێژەکانی بیرکردنەوە، چرکە ساتەکانی تێڕامان، نهێنی شاراوەی دەروون، ئەو دەروونە جاویدانیەی کە نە لە جەستە و نە لە هەستەکاندا جێگەی دەبۆوە. تا ماوەیەک هەموویانی دەپاراست لە ناو خۆیدا. بەڵام ئەوانی تر هەموویان تەپوتۆز و خۆڵەمێش دایپۆشین. بە شێوەی سوڕانەوەی گۆزەی گۆزەسازێک کاتێ کە دەیسوڕێنێ دەسوڕایەوە و تاوەکو ڕەفتاری ئاسایی بێتەوە و لە سوڕانەوە بوەستێ. بەو جۆرەش سوڕی خەڵککێشان، سوڕی بیرکردنەوە، سوڕی پاکبوونەوە ماوەیەکی زۆر لە ڕۆحی سیدارتادا دەسوڕایەوە. بەڵام چیتر ئەو سوڕانەوە هێواش بۆوە و نزیک کەوتەوە لە وەستان. وەک شەونمێک کە لەسەر لقی درەختێکی مردوو بوەستێتەوە و بە هێمنی دزە بکاتە ناو درزەکانیەوە و لە ناوی بەرێت. بەو جۆرەش جیهان و بێدەنگی چووبووە ڕۆحی سیدارتاوە و بە هێمنی ڕۆحیان پڕ کردبوو. ئەوەش سەنگین و هیلاکی کردبوو، خستبوویە خەونێکی قووڵەوە. بەڵام لە لایەکی ترەوە لە هەستەکانیدا زیاتر بە ئاگا هاتبوو. شتگەلێکی زۆر فێر بوو لە ڕێگەی ئەزموونکردنەوە. سیدارتا فێری ئەوە ببوو کە چۆن بازرگانی بکا و چۆن هێز و توانای خۆی زاڵ بکا بەسەر خەڵکیدا. چۆن چێژ لە ئافرەتەکان وەربگرێ، ئەوە فێر بوو کە جلوبەرگی نایاب بپۆشێ و فەرمان بەسەر خزمەتکارەکانیدا بدا و لە ئاوە عەتراویەکاندا خۆی بشوا. فێر ببوو چۆن خواردنە خۆش و شیرینەکان و جۆری حەڵواکان بگۆڕێ و گۆشت و ماسی و باڵداری هەمەجۆر بەکار بهێنێ لەناو خواردنەکانیدا. بەهارات و داودەرمانە بەتامەکان بەکار بهێنێ، ئەو شەرابە بنۆشێ کە تەمەڵ و فەرامۆشکاری دەکا. فێری ئەو ببوو چۆن یاری دامە و شەتڕەنج بکا و سەیری ژنە سماکەرەکان بکا. چیتر بە گالیسکە دەگەڕا و لەسەر پێخەفە نەرمەکان دەخەو. بەڵام هەمیشە هەستی بەوە دەکرد کە جیاوازییەکی هەیە لەگەڵ ئەوانی تردا و لەوان مەزنترە و پەیوەندیشی بەوانەوە لە ئاستێکی نزمدایە و بە چاوێکی سووک و گاڵتەجاڕانەوە تەماشای دەکردن. وەک ئەو جۆرە تەماشاکردنە سووکەی کە ساماناکانی دارستان هەیانە بۆ خەڵک. ئەم هەستی خۆ بە گەورە زانین و گاڵتەکردنەش بە تێپەڕینی کات ڕوو ئاوابوون دەچوو. بەو شێوەیە وردە وردە سەروەتەکەی ڕوو لە زیادبوون بوو. ئەویش خوو نەریتی مناڵانە و جۆش و خرۆشی خەڵکانی سادەی بە هەند وەردەگرت. بەڵام لەگەڵ ئەوەشدا ئێرەیی پێ دەبردن. ئەو لە پێناو چێژێکی قووڵدا حەسوودی بەو غەم و شادی و هێزە بەردەوامە دەبرد کە خەڵکی هەیانبوو و خۆشویستن. هەموو ئەو خەڵکانەش پێکەوە و لەگەڵ یەکدا عەشقی بەردەوامیان هەبوو بۆ مناڵەکانیان و بۆ شانازی و سەروەت و ئارەزوو ئومێدەکانیان. بەڵام سیتارتا ئەو شتانە لەوانەوە فێر نەبووبوو کە هەموویان چێژ و نیگەرانی مناڵانە بوون. بەڵکو تەنها ئەو شتە ناپەسەندانە لەوانەوە فێر بووبوو کە خۆی نەفرەتی لێکردبوون. چەند زوو زوو ئەوە ڕووی دەدا، هەر کە شەوێکی لەناو چێژ و خۆشیدا بەسەر دەبرد، پاش ئەوە چەند سەعاتێکی دوور و درێژ لەسەر چرپاکەی دەمایەوە و خەوی لێ نەدەکەوت. بەیانی زوو هەستی بە ماندوێتی و بەدبەختی دەکرد. کامازڤاتی ئەوی لەگەڵ گرفتارەکانیدا نائارام و دڵتەنگ دەبینی. هەر کاتێک لە یاری دامەدا بدۆڕایە بە دەنگی بەرز پێدەکەنی. گەرچی ڕوخساری لە ڕوخساری ئەوانی تر هۆشیارتر و حەکیمانەتر بوو، بەڵام لە ڕوخساری ئەویشدا حاڵەتێک هەبوو کە بۆ زۆری لە ڕوخساری دەوڵەمەندەکاندا دەبینرا، واتە حاڵەتی ونبوونی ئارامی و بێزاری و دڵەڕاوکێ و تەمەڵی و نەبوونی عاشق. نەخۆشیە ڕۆحی و دەروونیەکانی خەڵکی دەوڵەمەند بە هێمنی لە ڕۆحی ئەویشدا هێلانی کردبوو. بێزاری وەک چەترێک یان وەک پەردەیەکی ناسک و پەڵە هەورێک کە هەموو ڕۆژێک پیرتر و هەموو مانگێک ڕەشتر و هەموو ساڵێک قورستر بێت ئاسمانی سەری داگیر کردبوو. وەک جل و بەرگێک کە هەموو ڕۆژێک کۆنتر دەرکەوتبێت و. درەوشانەوەی ڕەنگە جوان و ئەفسووناوێکەی لە دەست بدات. هەروەها ئاڵۆزکا بوو، درزەکانی بەو جۆرەش ئەو ژیانە تازەی لە دوای جیابوونەوەی لە گۆڤیندا دەستی پێ کردبوو، تاریک و سواو و شێواو و لێکترازابوو. بەو شێوەیە بە تێپەڕینی ڕۆژەکان ڕەنگ و شەفافیەتی لەناو دەچوو، چین چین تاریکی و بەدبەختی شوێنی ئەوی دەگرتەوە. نائومێدی و نەفرەت کە لە هەموو جێگەیەکدا پەڕاگندە و لە قووڵایی ڕۆحیدا پەنهان بوو، وردە وردە دەردەکەوتەوە. سیتارتا ئەوی نەدەبینی، تەنها دەیزانی ئەو ئاوازە ساف و بێگەردەی کە ڕۆژگارێک لە دڵیەوە دەگەشتە گوێی و هەمیشە لە باشترین چرکەساتەکانیدا ڕێنمایی دەکرد، چیتر خامۆش بووە. جیهان داگیری کردبوو. چێژەکان، تەماحی دنیا، تەمەڵی و تەماحی ماڵ و پارە کۆکردنەوە، لە هەمووشیان گرنگتر عەیبەکانی تری بوون کە لە هەموویاندا زیاتر نەفرەتی لێ دەکرد و ناشرینی دەکرد. سەراپا داگیریان کرد. سەروەت و ماڵ و پارە و پوول دواجار خستیانە داوە. ئەمانە چیتر یاری و یارۆچکەیەک نەبوون، بەڵکو ئەو زنجیرانە بوون کە کرابوونەوە. سیتارتا لەم ڕێگە ئاڵۆز و لا تاریکەدا سەرگەردان بوو. بە ناشرینترین و بێماناترین ئەو کارانە ڕووخاو و خۆی دۆڕاند کە قومار بوو. چیتر ئەو ساتانە لە دڵەوە سامەنا نەبوو، بەڵکو لە پێناوی پارە و خشڵی گرانبەهادا بە ئیرەیەکی زۆرەوە زاری قوماری لەلا گرنگتر بوو. پێشتر گەر بەشداری قوماری بکردایە لەبەر خوونەریتی خەڵکی دەوروبەری بوو. بەڵام ئەو قوماربازێکی کارامە و لێهاتووی لێ دەرچوو بوو. ژمارێکی زۆر قوماربازی لەگەڵدا بوو. مەرج و بەستنەکانی لە قوماردا ئێجگار قورس و ترسناک بوون. لە پێناو پێداویستیەکانیدا لە ناو جەرگەی قوماربازاندا یاری دەکرد. لە ناخی خۆیدا هەستی بە شەهوەت و چێژێکی سەیر دەکرد بۆ دۆڕاندنی پارەی پیس لە ڕێگەی قومارەوە. لە هیچ ڕێگایەکی باشترەوە نەیدەتوانی نەفرەتی خۆی لە دەوڵەمەندەکان و ڕێزگرتنی درۆزنانەی بازرگانەکان بخاتە ڕوو، بیباتە سەر مینبەری قسەکردن. بەو شێوەیە گەورە و ترسناک مەرجەکانی قوماری دەکرد. نەفرەتی لە خۆی دەکرد و گاڵتەی بە خۆی دەکرد. بە هەزاران دەیبردەوە و بە هەزارانیش دەدۆڕا. پارەی دانراوی هەمووی دۆڕاند. خشڵ و گەوهەرەکانی دۆڕاند. ماڵ و باخی دۆڕاند و جارێکی تر بردیەوە، دیسانەوە دۆڕاندی، چێژی لەو جۆش و خرۆشە وەردەگرت کە لە کاتی مەرج بەستنەکانی یاری زارزۆریدا دەیبینی. ئەم جۆرە هەستەی خۆش دەویست و هەوڵی دەدا سەر لە نوێ بە دەستی بهێنێتەوە و زیاتری بکات و جۆش و خرۆشی پێ ببەخشێتەوە. تەنها لەم کاتانەدا بوو کە کەمێک هەستی بە حەوانەوە و ئارامی دەکرد و چێژی وەردەگرت. بەو شێوەیە دەیویست شەوق و دڵخۆشییەک ببەخشێت بەو ژیانە تاریک و بێ چێژ و داڕووخاوەی خۆی. پاش هەموو دۆڕانێک سەر لە نوێ خۆی ئامادە دەکردەوە بۆ کۆکردنەوەی پارە و ماڵ. بە سەختی خەریکی کاری بازرگانی بوو. بۆ ئەوەی پارەیەکی کاشی لە دەستدا بێت و پاشان بیخاتە لاوە و قەرزارەکان لە وەرگرتنەوەی قەرزەکەیدا بخاتە ژێر فشارەوە، دەیویست نەفرەت و بێنرخی خۆی بەرامبەر سەروەت و سامان نیشان بدا. لەو کاتەدا کە دەدۆڕا نائارام و نیگەران دەبوو. سەبر و هێمنی خۆی بەرامبەر بەو قەرزارانە لەدەست دەدا کە درەنگ قەرزەکانیان دەدایەوە. چیتر خاوەنی بەزەیی نەبوو بەرامبەر هەژاران. مەیل و ئارەزووی ئەوەی نەمابوو دیاری یان قەرز بدا بەوانەی کە پێیان ڕەوایە. ئەو بۆ فڕێدانی زارێک بەستنی لەسەر دەیان هەزار دەکرد و پێدەکەنی. زۆر زیاتر لە پێشووتر گەرموگوڕتر دەبوو. لە کاروباری بازرگانیدا. هەندێک کات تەنانەت شەوانەش خەوی بە پارەوە دەبینی و بەدەم ئەو کابووسە ترسناکەوە خەبەری دەبۆوە. ڕوخساری خۆی لە ئاوێنەی ژووری نووستنەکەدا دەبینی کە چۆن پیرتر و ناشرینتر بووە، کاتێ کە نەفرەت و شەرم بەسەریدا زاڵ دەبوو، پەنای بۆ یارێکی تری قومار دەبرد و خۆی دەدایە دەست ئاشوفتەیی شەهوەت و شەراب. جارێکی تر لەو حاڵەتە دەهاتەوە تاوەکو بتوانێت هێرش بۆ ماڵ و سەرەوتێکی زیاتر بەرێ و بیخاتە ناو چنگی خۆیەوە. بەو شێوە ڕێچکەی بێمانای ژیان خۆی لەناو بردبوو، خۆی پیر و کنەفت کردبوو. لەو ساتانەدا خەونێک هێنایەوە سەر خۆی. شەوێک لە باخە بەهەشت ئاساکەی کەمەڵەدا پێکەوە دانیشتبوون. لە ژێر درەختێکدا ئارامی گرتبوو. لەگەڵ کەمەلەدا قسەی دەکرد. کەمالە زۆر جدی بوو. غەم و زەحمەت لە پشتی پەردەی وشەکانیەوە پەنهان بوو. کەمالە دەربارەی گۆتاما پرسیاری لێ دەکرد. بەڵام چیتر لەو شیرین ڕەفتار و چاوباز و دەم شەکر و زەردەخەنە شیرینەیەوە شتێکی نەدەبیست. ماوەیەکی زۆر کەماڵە دەربارەی بودای مەزن قسەی کرد و پاشان ئاخێکی هەڵکێشا وتی، ڕۆژێک دەبمە موریدی بودا و ئەم باغی چێژ و ئارامی پێشکەش دەکەم. خۆم دەکەمە باوەڕدارێک و لە پەنای وانە و ئامۆژگاریەکانیدا دەمێنمەوە. پاشان بە جۆش و خرۆشێکی زۆرەوە سیتارتای بانگ کردە لای خۆیەوە. لە کاتی عاشقبازیدا بە کەف و کوڵ و هەڵچوونێکی زۆرەوە نزیکی کردەوە لە خۆی، وەک ئەوەی بیەوێ دواهەمین تنۆکە شیرینەکانی لەزت بنۆشێ. سیتارتا هیچ کاتێک بەم ئەندازەیە زۆر ڕوون و ئاشکرایە هەستی بە نزیکی شەهوەت و مەرگ نەکردبوو. پاشان لە پەنای کەماڵەدا ئارامی کرد. ڕوومەتی لە ڕوومەتی کەماڵەوە نزیک بوو. لە کەنار چاو و لێوەکانیەوە خەتە چین چین و ناز و جوانەکانی بەدی کرد و نیشانەکانی غەمباری بینی کە خەزانی ژیانیان دەنواند. سیدارتا خۆشی لە تەمەنی 40 ساڵیدا بوو. مووەکانی ڕەنگی خۆڵەمێشیان لێ نیشتبوو. لەسەر ڕوخسارە جوانەکەی کەماڵە لۆچەکانی پیری و کەنەفتی کێشرابوون. ئەو چرچ و لۆچی کەنەفتی و پیریە لە بەردەوامی تەیکردنی ڕێگای ناشرینیدا لە کەنەفتی پیری و کەوتنە سەر زەوی کەنەفت بوون لە شتێک کە هەمیشە پەنهان بوو. ترس. ترس بوو لە خەزانی ژیان، ترس بوو لە پیری و ترس بوو لە مەرگ. لەو کاتەدا ئاخی هەڵیکێشا و لێی جیابۆوە و دڵی بە غەم و زەحمەت و ترسێکی نیین ئامێز کوژرابوو. سیتارتا ئەو شەوەی لە ماڵەکەی خۆیدا و لەگەڵ ئافرەتە سەماکەرەکاندا بە شەراب خواردنەوە بردە سەر. وا خۆی دەردەخست کە لە هاونشینەکانی خۆی مەزنترە، لە کاتێکدا کە ئەو مەزنی و گەورەیە چیتر لەودا بوونی نەبوو. شەرابێکی زۆری نۆشی و پاشان نیوە شەو ماندوو و ئازارچەشتوو و بێزار و نائومێد لە کاتی فرمێسک ڕشتنا بوو، ڕۆشتەوە سەر چرپاکەی. بێهودە هەوڵیدا خەوی لێ بکەوێ، بەو شێوەیە پڕ بوو لە زەحمەت و ماندوێتی و ئازار. چیتر دڵیشی تینی ئەوەی نەمابوو لێبدا. خۆی لە نغرۆبوونی نەفرەتدا بینیەوە. ئەو نەفرەتە وەک مەزەی نۆشینی شەرابێکی بەد یان بیستنی ئاوازێکی زۆر شیرین و سادە یان زەردەخەنەی ژنانی سەماکەر یان وەک ئەو عەترە بۆنخۆشە بوو کە لە سینە و مووەکانیەوە دەگەیشتە لووت و گەروو. بەڵام زیاد لە هەموو شتێک نەفرەتی لە خۆی دەکرد. ئینجا لەو عەترەی کە ڕژابوو بە سەریدا، لە بۆنی ئەو شەرابەی کە لە دەمیەوە هەڵدەستا، لە پێستی نەرم و ناسکی جەستەی، وەک کەسێک کە زۆری خواردبێ و خواردبێتەوە، ئەوەی کە خواردوویەتی و نۆشیوێتی، لە کۆتایی دەرد و ئازارەوە، بە سەلامەتی بیگەڕێنێتەوە. بە هەمان شێوە، ئەو پیاوە نائارامەی شەوڵی دەدا تاوەکو خۆی بە یەک تەکان لەو هەموو چێژ و نەریتە بێمانای ژیان ڕزگار بکا. بەڵام نزیکی بەیانی، لەو کاتەدا کە یەکەمین نیشانەکانی چالاکی و کارکردن لە دەرەوەی ماڵدا بەرگوێی دەکەوێت، توانی چاوانی لێک بنێ و چەند ساتێک لە دنیای نیوەفەرامۆشیدا یان خەوی لێ بکەوێ. لەو کاتەدا بوو کە خەوێکی بینی. کەمالە باڵندەیەکی زۆر نایاب و بچووک و دەنگخۆشی هەبوو، لە قەفەزێکی زێڕیندا بوو. ئەو خەونەش دەگەڕایەوە بۆ باڵندەی کە سیتارتا خەوی بینی. ئەو باڵندەیە کە چەندین بەیانی دەهات و دەیخوێند. سەر لە نوێ هاتووەتەوە و لە خوێندندا هەر وەک خۆی ماوەتەوە. ئەم مەسەلەیە لای سیتارتا زۆر سەیر و سەمەرە بوو. لە قەفەسەکە نزیک کەوتەوە و سەیری کرد باڵندەیەکی خنجیلانەی مردوو وشکەوە بوو لە ناو قەفەسەکەدا کەوتووە. پاشان باڵندەکەی لە قەفەزەکە هێنایە دەرێ و لە ناو دەستەکانیدا کەمێک هێشتیەوە و پاشان فڕی دایە قەراغی ڕێگاکەوە. لەو کاتەدا ترسێکی سەیر دایگرت. هەستی بەوە کرد کە بە فڕێدانی ئەو باڵندەیە هەموو ئەو شتانەی فڕێداوە کە لە پێش چاویدا گرنگ و گرانبەها بوون. کاتێک لە خەونەکەی ڕاپەڕی، غەم و نیگەرانییەکی زۆر دڵی کوشی بوو. بە خەیاڵی دەهات کە عومرێکی بێ مانا و بێ نرخی گوزەراندووە و شتێکی لەبەر دەستدا نییە کە بەها و نرخ و گرنگیی بۆ ئەو هەبێت. لەو کاتەدا لە پیاوی ئەو کەشتیە شکاوە دەچێت کە لە کەناری دەریادا بە تەنیا ڕاوەستابێ. لەوپەڕی غەم و ماندووێتیدا چوو بۆ ئەو باخەی کە هۆگری بوو. دەرگاکانی داخست و لە ژێر درەختێکی ئانبەدا دانیشت. لە دڵی خۆیدا هەستی بە ترس و مەرگ دەکرد. وردە وردە بیرکردنەوەکانی پەرێشان و پەرتەوازە بوون و لە دنیای خەیاڵ و بیرکردنەوەدا سەرقاڵی تەماشاکردنی دیمەنە جیاوازەکانی سەردەمی ژیانی خۆی بوو. لە یەکەم ڕۆژەوە تا ئەو شوێنەی ئەیتوانی بیری لێ بکاتەوە، بەڵام بەڕاستی ئەو کەی خۆشبەخت بووە و چ کاتێک بەڕاستی لە شادی بەهرەمەند بووە. بەڵام چەندین جاری تر بەهرەمەند بووە لە شادی و خۆشبەختی، چێژ و مەزەی ئەو خۆشبەختیەی لە سەردەمی مناڵیدا چەشتبوو، ئەو کاتەی کە بە ئامادەگی زەین سەرنجی چاکەی براهماکانی بۆ لای خۆی ڕادەکێشا، ئەو کاتەی کە لە هاوتەمەنەکانی خۆی لە پێشتر و مەزنتر بوو. ئەو کاتەی کە لە خوێندنەوەی وتە پیرۆزەکاندا لە سەرووی هەموویانەوە بوو، یا ئەو کاتەی کە لەگەڵ پیاوە حەکیمەکاندا گفتوگۆی دەکرد و بەشداری مەراسیمی قوربانیەکانی دەکرد. لەو کاتەدا لە دڵی خۆیدا بەم شێوەیە هەستی کرد. تۆ ڕێگەیەکت لە پێشە و بانگیان کردووی بۆ تەیکردنی ئەو ڕێگایە و خواکان چاوەڕێی تۆ دەکەن. جارێکی تر سەردەمی لاوی لە خەیاڵیدا نەخشێنرا. ئەو کاتەی کە ئومێدە بەرزەفڕەکانی هەردەم ئەویان کێشابووە ناو ئەو شوێنکەوتوانەی کە لە خۆی دەچوون. ئەو کاتەی کە هەوڵی دەدا پەند و ئامۆژگاری براهمەکان تێبگا. ئەو کاتەی کە لە پێناوی فێربوونی مەعریفەیەکی تازەدا تینوێتییەکی تازەش لە دەروونیدا لەدایک دەبوو. ئەو کاتەی لە ناو ئەو تینوێتی و هەوڵ و کۆششانەدا زیاتر دەچووە ناو خۆی و بیری لە خۆی دەکردەوە. ئەو کاتە زیاتر ئەو ئاوازەی 20 کە بانگی کرد، ئەمەیە ڕێگەی تۆ. ئەم ئاوازەی کاتێک بیستبوو کە ماڵی باوکی جێهێشتبوو، چووبووە ناو سامانەکانەوە. جارێکی تر ئەو کاتە بوو کە لە پێناوی دیدەنی بودادا ئەو پیاوە تاقانە و کامڵەدا ئەو ژیانی جێهێشتبوو. هەروەها ئەو کاتەش ئەو ئاوازەی جارێکی تر بیستبوو کە لە پێناوی چارەنووسی نادیاری خۆیدا بوداشی جێهێشتبوو. ئەمە دواجار بوو کە ئەو ئاوازەی 20 و بۆ بەدەستهێنانی شوێنە مەزن و دوورە دەستەکان کەوتبووە فڕین. ڕۆژگارێکی دوور و درێژ تێدەپەڕی و ئەو ڕێگایە چەند بەردەوام و خاڵی بوو. چ ساڵانێکی دوور و درێژی ئاوا ژیابوو، بە بێ تینوێتی و بە بێ بوونی ئامانجێکی مەزن، بە بێ ستایش، ملکەچی چێژە بچووکەکان بوو کە هیچ کاتێک بە ڕاستی تێریان نەکردبوو. بە بێ ئەوەی خۆی بزانێ، بۆیە ئەو ساڵانەی ئاوا گوزەران کە وەک خەڵکانی تر و وەک مناڵان بێت. لە هەمان کاتیشدا ئومێد و هەوڵ و کۆششەکانی وەک ئومێد و هەوڵ و کۆششی ئەوان نەبوو، ژیانی ئەو لە ژیانی خەڵک هەژارانەتر بوو. هەموو جیهان و مرۆڤ لای سیتارتا وەک کاماسڤاتی یان یاری بوو یان سەما یان نمایشێکی گاڵتەجاڕانە بوو کە ئەو بە تەماشاکردنیەوە سەرقاڵ ببوو. تەنها کەماڵی خۆشدەویست و بەها و نرخی هەبوو لەلای، بەڵام ئەو نرخ و بەهایەش بە جۆرێک نەبوو کە ڕازیی بکا. ئایا هێشتا پێویستی بەوە هەبوو؟ یان کەماڵە تامەزرۆی ئەو بوو؟ مەگەر ئەوانە سەرگەرمی یارێکی بێ کۆتا نەبوون؟ ئایا بەڕاستی پێویستە لە پێناو ئەو یارەدا زیندوو بین؟ نەخێر. ناوی ئەو یارییە سانسارایە و لەو یاریی مناڵانەیە، ئەو یاری کە ئەوانە چێژی لێ وەردەگرن، لەوانەیە یەک جار، دوو جار، 10 جار یاری بکەن. بەڵام ئایا ئەو نرخەی هەیە کە مرۆڤ سەرقاڵی ئەو یاریە بێ؟ سیتارتا زانی کە یاریەکە تەواو بووە، زانی چیتر توانای بەردەوام بوونی ئەو یاریەی نییە. لەرزێک دڵی گرت و هەستی کرد شتێک لە ناویدا مردووە. بە درێژایی ڕۆژ لە ژێر ئەو درەختی ئاینەدا دانیشت و بیری باوکی و گۆڤندا و گۆتامای کردەوە. ئایا ئەو ئامانجەی جێهێشتووە؟ ئایا ئەو ئەمانی جێهێشتبوو بۆ ئەوەی ببێتە کاماسڤاتی؟ شەو داهات و ئەو هەر لێیە بوو. لەو کاتەدا سەیری ئاسمان و ئەستێرەکانی کرد و بیری کردەوە کە من لێرەدا، لە ژێر درەختی ئانبەدا لە باغی خۆمان دانیشتووم. زەردەخەنەیەک کەوتە سەر لێوانی، بەڵام ئایا ئەمە پێویست و دروست بوو؟ ئایا ئەمە کارێکی مناڵانە و گەمژانە نەبوو کە دەبێت خاوەنی باخ و درەختی ئاینە بێ؟ ئەمەشی گەیاندە کۆتایی و ئەمەشی تێدا مرد. هەستایە سەر پێ و ماڵئاوایی لە درەختی ئانبە و لە باخەکە کرد. بە درێژایی ئەو ڕۆژە بە بێ خواردن مابۆوە. هەستی بە برسێتیەکی زۆر کرد. کەوتە بیرکردنەوە لە ماڵەکەی لە شار، ژووری نووستن، چرپای نەرم و سفرە پڕ لە خوانەکەی. بە ماندووبوونێکەوە زەردەخەنێکی کرد و سەری بادا و ماڵئاواییشی لە هەموو ئەو شتانە کرد. هەر ئەو شەوە سیتارتا باخ و شاری جێهێشت و چیتر نەگەڕایەوە. ماوەیەکی دوور و درێژ کاماسڤاتی بەدوایدا گەڕا. پێی وابوو کە سیتارتا کەوتۆتە چنگی چەتەکانەوە و گرفتار بووە. کەمالا هیچ هەوڵ و کۆششێکی نەدا بە دوای دۆزینەوەیدا. کاتێک کە هەواڵی ونبوونی سیتارتای 20، تووشی سەرسوڕمان نەبوو. مەگەر ئەو هەمیشە چاوەڕێی ئەوە نەبوو؟ مەگەر سیتارتا سامانایەکی بێ ژن و موسافیرێکی هەژار نەبوو؟ چونکە کەمالا لە دواهەمین یەکتربینین و گفتوگۆیاندا زیاد لە هەموو کاتێکی تر هەستی بەمە کردبوو. بەو پێیە ئەوەندەی کە سیتارتای لە خۆ گرتبوو، لە خۆی نزیک کردبۆوە، بەو ئەندازەیەش خستبوویە ژێر ڕکێفی خۆیەوە و سەرکۆنەی کردبوو. هەستی بە دڵخۆشی دەکرد کاتێک کە هەواڵی ونبوونی سیتارتای 20، چووە لای ئەو پەنجەرەی کە لە نزیکەوە ئەو باڵندە دەنگخۆشەی لێ بوو کە لە قەفەزێکی زێڕیندا دیل کرابوو. قەفەزەکەی کردەوە و باڵندە خنجیلانەکەی بەدەست گرت و پاشان لە هەوای ئازاددا بەڕەڵای کرد. چەند ساتێک چاوی بڕیە باڵندەکە کە بەرەو بەرزایی دەفڕی و خەریک بوو لە چاو ون دەبوو. لەو ڕۆژەوە دەرگای ماڵەکەی بۆ ئەبەد داخست و چیتر میوانێکی قبوڵ نەبوو. دوای ماوەیەک پەی بەوە برد کە لە ئەنجامی دووهەمین عاشقبازی لەگەڵ سیدارتادا سکی بووە. کەناری ڕووبار سیتارتا ماوەیەک بە سەرگەردانی ڕێگای بڕی لە دارستاندا زۆر دوورکەوت بووە لە شار. بە تەواوی ئەو خاڵی لەلا ڕوون و ئاشکرا بوو کە چیتر هەرگیز ناتوانێت بگەڕێتەوە بۆ شار. هەروەها دەیزانی ژیانی ساڵانی ڕابردووی سەرتاسەر نەفرەت و نەگبەتی بوو. ئەو باڵندە دەنگخۆشە مردبوو. مەرگی ئەو باڵندەی کە لە خەونیدا بینیبووی، مەرگی باڵندەی دڵی خۆی بوو. سیدارتا بە یادی سانسارا یەجگار گەرمی بووە. لە ناو نەفرەت و وەستانەوەیەکدا کە لە هەر چوار لاوە گەمارۆ درابێت، وەک ئیسفەنجێک ئاو هەڵمژێت، نقوم بووبوو. بوونی پڕ ببوو لە بێزاری و وەستانەوە. پڕ لە بێنەوایی و پڕ لە مەرگ. چیتر شتێک نەبوو کە بتوانێ سەرنجی ئەو ڕابکێشێ یان چێژی پێ ببەخشێ و بیحەوێنێتەوە. ئەویندارانە ئارەزووی فەرامۆشکردنی دەکرد. حەزی دەکرد بحەوێتەوە و بمرێ. ئاواتەخواز بوو بەوەی خۆزگە هەورەتریشقەیەکی بۆ دەهات، خۆزگە بەورێکی دڕندە هێرشی بۆ دەهێنا، خۆزگە شەرابێک یان ژەهرێک پەیدا دەبوو و فەرامۆشی پێ دەبەخشی و ڕابردووەکانی لەبیر دەبردەوە و خەوی لێ دەخست و نەیدەهێشت دووبارە خەبەری بێتەوە. ئایا شتێکی ناپاک هەیە کە ئەو ڕۆحی خۆی پێ گڵاو نەکردبێ؟ ئایا گوناه و تاوانێک هەیە خۆی بۆ ئامادە نەکردبێ؟ هیچ هەڵە و گەمژەیەک لە ڕۆحی ئەودا دەردەکەوێت کە تەنها خۆی لێ بەرپرس نەبێت؟ ئایا چیتر دەکرا بەردەوامی بە ژیان بدا؟ دەکرا جارێکی تر هەناسە بدا و دەمی بکاتەوە و برسی بێ و جارێکی تر خواردن بخوا؟ بیەوێت جارێکی تر بخەوێت و دۆستایەتی لەگەڵ ژناندا بکا و نزیکیان بکەوێ؟ ئەی ئەو ماوەیە بۆ ئەو مایەی هیلاکی و ماندووبوون نەبوو؟ ئایا کۆتایی نەهاتبوو؟ سیتارتا گەیشتە ئەو ڕووبارە گەورە و فراوانەی کە بەناو دارستانەکەدا گوزەر دەکرد. ئەو کاتەی گوتامای بەجێهێشت و دوورکەوتەوە هێشتا لاو بوو. جارێکی تر ڕێکەوتنی ئەو شوێنەی کردبوو کە لە ناو بەلەمێکدا لەوێوە پەڕیبۆوە. لەسەر ڕووبارەکە وەستا و بە دوودڵی و نیگەرانیەوە لەو کەنارەدا مایەوە. برسێتی و تینوێتی لە پێی خستبوو. بۆچی لەمە زیاتر بڕوا؟ بۆ کوێ بچێ و چ مەبەست و مەرامێکی هەبێ؟ چیتر شتێک نەبوو کە مەبەستی ئەو بێت و خوازیاری بێ. جگە لەوەی ئەو مۆتەکە ترسناکە و ئەو شەرابە هەڵێنجاویە فڕێ بدا و لە خۆی دوور بخاتەوە. ئەو ژیانە پڕ زەحمەت و تەمومژاوێ کۆتایی پێ بێنێ مەبەستێکی تری نەبوو. لە کەناری ئەو ڕووبارەدا درەختێکی نارگیلی بەدی کرد و پاڵی پێوەدا و بازوەکانی ئاڵان بە قەدی درەختەکەدا و سەیری ئەو قوڵایی ئاوە سەوزباوەی کرد کە لە بەر پێیدا تێدەپەڕی. سەیری خوارەوەی کرد و ویستی خۆی فڕێبداتە ناو ئاوەکە و نغرۆ بێت. ئەو بۆشایە ترسناکەی لە ئاوەکەدا هەبوو، بۆشایی ڕۆحی سیدارتای دەردەخستەوە. بەڵێ ئەو بە کۆتایی گەشتبوو. چیتر چارەیەکی نەمابوو، بێجگە لەوەی خۆی لەناوبەرێ و ماڵی پڕ لە نائومێدی خۆی وێران بکا و گاڵتەجاڕانە فڕی بداتە ژێر پێی خوداکانەوە. ئەمە ئەو کارە بوو کە تامەزرۆی ئەنجامدانی بوو. خوازیار بوو ئەو پەیکەرە نەفرەت لێکراوە لەناوبەرێ. دەیویست ماسییەکان ئەو سەگە پارچە پارچە بکەن کە ناوی سیدارتا بوو. ئەو پیاوە شێت و دێوانەیە، ئەو پەیکەرە ڕزیوە گەنیوە، ئەو ڕۆحە سست و تەمەڵ و بێکەڵکە لەت و پەت بکەن. حەزی دەکرد ماسییەکان و تیمساحەکان هەپڕون بە هەپڕونی بکەن، دەیویست دێوێک بیپریوێنێ و وێرانی بکا. بە ڕوخسارێکی مۆن و ترشاوە لە ئاوەکەی ڕوانی و ڕوخساری خۆی بینی لە ئاوەکەدا و پڕی کرد لە تف. دەستی لە قەدی درەختەکە وەردا، کەمێک سووڕایەوە تاوەکو سەرەوژێر بێتەوە و لە ڕۆحی ئاوەکەدا نوقم بێ. سیتارتا بە چاوی داخراوە عەوداڵی مەرگ بوو. لەو کاتەدا لە قوڵایی ڕۆحیەوە لە ژیانی پڕ نەگبەتی و ماندووی ڕابردوویەوە دەنگێکی بیست. ئەو دەنگەش لە وشەیەک زیاتر هیچی تر نەبوو، تەنها پارچە ئاوازێک. کە بە بێ بیرکردنەوە و تێڕامان دەری بڕی. ئەو وشەیە هەمان ئەو وشە پیرۆزە بوو کە سەرەتا و کۆتایی دوعای براهمەکانی دیاری دەکرد. ئەو وشەیە ئومی پیرۆز بوو کە بە واتای خودا یان تاقانەی کامڵ دەهات. لەو چرکەساتەدا کە دەنگی ئوم گەشتە گوێی، لەناکاو ڕۆحی کوژاوە و دامرکاوی بە ئاگا هاتەوە و ڕووبەڕوو سەرشێتەکانی خۆی بینی کە لە چڵەپۆپدا بوون. سیتارتا بە سەختی ماندوو و هەراسان بوو. سەرەنجام چارەنووسی گەشتبووە ئەو شوێنە، ئەوەندە تەنیا و پەرێشان و گومڕا بوو، خوازیاری مەرگ بوو، بەدوایدا دەگەڕا، هەروەها ئەو ئومێدە مناڵانەیە ئەوەندە لە ناخیدا گەورە بووبوو کە ئارامی و ئاسوودەگی جەستەی وێران کردبوو. هەموو ئەشکەنجەی ئەو ساڵانەی دوایی، هەموو ئەو نائومێدیانە، ئەو هەموو گومڕابوونە بە ئەندازەی ئەو چرکەساتە ماندووی نەکردبوو، کاریگەر نەبوو لە قووڵای ڕۆحی خۆیەوە دەنگی ئۆمی 20 و بەدبەختی و گوناه و تاوانەکانی خۆی ناسی. لە ناخەوە بە خۆی وت، ئوم. ئەوسا دەربارەی براهما و نەمری ژیان بە ئاگا هاتەوە و ئەو شتە ئاسمانیانەی بە بیر خۆی هێنایەوە کە لە یادی کردبوو. بەڵام ئەم حاڵەتە تەنها بۆ چرکە ساتێک بوو. سیتارتا لە ناو ماندوێتیدا لە بن درەختە نارنجیلەکەدا دانیشت و لەبەر خۆیەوە وشەی ئومی دەوتەوە. سەری خستە سەر ڕیشەی درەختەکە و خەوێکی قووڵ بردیەوە. خەوی ئەو خەوێکی قووڵی بێ خەون بوو. ماوەیەکی زۆر بوو بەو شێوە نەخەوتبوو. کاتێ بە خەبەر هات پێی وابوو ساڵانێکی دوور و درێژ تێپەڕیوە. ئاوازێکی دڵڕفێنی لە شەپۆلەکانەوە 20. نەیدەزانی لە کوێوە و چ شتێک فڕیداوەتە ئەوێ. سەیری ئاسمانی کرد و سەری سوڕما لە بینینی درەختەکان و ئەستێرەکان. پاشان بیری کەوتەوە کە لە کوێوە و چۆن گەشتۆتە ئەوێ. هەستی کرد ئارەزوویەکی قووڵی هەیە کە لەو شوێنەدا بمێنێتەوە. ڕابردوو پەردەپۆش کرابوو لە سیتارتاوە زۆر دوور بوو. بە چاوێکی سووکەوە تەماشای دەکرد، بەڵام دەیزانی چیتر ژیانی ڕابردووی کۆتایی هاتووە. لەو چرکەساتەدا کە بە ئاگا هاتەوە، ژیانی ڕابردوو لە تێڕوانینیدا وەک پووچەڵیەکی یەجگار دوور یان وەک سەرەتای دەستپێکردنی ژیانێکی تازە دەردەکەوت. دەیبینی ژیانی ڕابردووی پڕ لە نەفرەت و بەخوداهاتنەوە و بێنەوایی بووە، دەیویست کۆتایی پێ بهێنێ. بەڵام لە کەناری ڕووباردا لە ژێر درەختی نارجیلدا بە وشەی پیرۆزی ئوم بە خۆدا هاتەوە. پاشان خەوی لێکەوت و لە بەئاگاهاتنەوەدا وەک کۆرپەیەک کە بۆ یەکەم جار چاوەکانی بکاتەوە تەماشای جیهانی کرد. بە ئارامی وشەی ئومی بە خۆی وت. سیتارتا لەگەڵ ئەو وشەیەدا خەوی لێکەوتبوو، پێی وابوو خەوەکەشی لە وتنی قووڵی ئەم وشە پیرۆزەوە بووە. ئەو لە وشەیەدا نوقم بووبوو. هەروەها حەیرانی ئەم وشەیە بوو، چووبووە حاڵەتێکی قووڵی ئاسمانییەوە. وای چ خەوێکی خۆش و ئارام بوو. پێشتر هیچ خەوێک بەو ئەندازەیە تێر ئاوی نەکردبوو، بەو ئەندازەیەش گەنجی نەکردبووە. لەوانەیە ئەو بەڕاستی مردبێ، لەوانەیە نقوم بووبێ و جارێکی تر و بە شێوەیەکی تر گەڕابووە بێتەوە بە جیهان. نەخێر ئەو خۆی دۆزییەوە. ئەو دەست و پێکانی و ئەو شوێنەشی ناسی کە تێیدا فڕێدرابوو. دەروونی خۆی بینی و لەو سیتارتایەش تێگەیشت کە لە ناو خۆیدا ئیرادەی شک دەبرد و سەربەخۆ بوو. بەڵام ئەو سیتارتایە گۆڕابوو و تازە بووبۆوە. خەوێکی خۆش و ئارامی کردبوو، بە تەواوی خۆشحاڵ و بە ئاگا و وریا بووبۆوە. سیتارتا لە جێگەی خۆی هەستا و کاهینێکی لە بیرکردنەوەیەکی قوڵدا بینی کە بە عەبایەکی زەعفەرانی ڕەنگ و سەرێکی تاشراوە لە بەرامبەریدا دانیشتووە. لە جێگەی خۆیەوە لەو پیاوەی ڕوانی کە نە سەری موویەکی پێوەیە و نە دەموچاوی ڕیشی هەیە. لەو ساتە کەمەدا ناسییەوە. ئەو کاهینە گۆڤێندا بوو، گۆڤێنداش پیر ببوو، بەڵام هێشتا ڕوخساری ئەو تایبەتمەندیی جارانی پاراستبوو، هێشتا نیشانەی ئیشتیاق و وەفاداری و وریایی و کەفوکوڵی تێدا دەبینرا. بەڵام کاتێک گۆڤیندا هەستی بە نیگاکانی ئەو کرد و چاوی گێڕا و لە سیتارتای ڕوانی چاوی تێبڕی. سیتارتا تا لەوە تێگەیشت کە گۆڤێندا ئەو ناناسێتەوە، گۆڤێندا خۆشحاڵ بوو بەوەی کە سیتارتا خەبەری بووە، چونکە ماوەیەکی دوور و درێژ بوو لەو شوێنەدا بە دیاریەوە دانیشتبوو تاوەکو لە خەو وەستێ، سەرباری ئەوەی کە هێشتا نیدەناسیەوە. سیتارتا وتی، من خەوتبووم، تۆ چۆن هاتی بۆ ئێرە؟ گۆڤێندا وەڵامی دایەوە. تۆ خەوتبووی بەڵام دەبێ بزانی کە لەم جۆرە شوێنانەی دارستاندا خەوتن باش نییە چونکە مار و ئاژەڵێکی بێشومار دێنە ئەم شوێنانەوە. لە دارستاندا من یەکێکم لە شەنکەوتوانی گۆتاما بودای ساکیامونی لەگەڵ ژمارێک لە هاوئاینەکانم لە سەفەردام. لە ڕێگە تۆم بینی خەوتبووی، هاوڕێکانی خۆم جێهێشت و لە تەنیشتەوە دانیشتم، ویستم خەبەرت کەمەوە بەڵام لە خەوێکی قووڵدا بووی. بەڵام منیش کە دەمویست پاسەوانی تۆ بکەم خۆشم خەوم لێکەوت وەک ئەوەی ماندوێتی لە پێی خەستە بم. من پاسەوانێکی باش نەبووم، بەڵام بارحاڵ ئەوەتا خەبەرت بۆتەوە، منیش دەبێ بڕۆم و بگەم بە هاوڕێکانم. ئەی سامانە، زۆر سوپاسی تۆ دەکەم من خەوتبووم و تۆ پاسەوانیت کردووم. شوێنکەوتوانی ئەو پیاوە حەکیم و تاقانەیە زۆر میهرەبانن، ئەتوانی ئێستە بە ڕێگەی خۆتدا بڕۆی. من دەبێ بڕۆم. ئومێدەوارم سەلامەت بی. ئەی سامانە، سوپاسی بێ پایانت دەکەم. گۆڤێندا سەری ڕێزی بۆ دانەواند و وتی خوات لەگەڵ. سیدارتا وتی خوات لەگەڵ ئەی گۆڤێندا. کاهین بێ جوڵە وەستا. ببورە بەڕێز، چۆن ناوی من دەزانی؟ لێرەدا سیدارتا پێکەنی. ئەی گۆڤێندا، من لەو کاتەوە تۆ دەناسم کە لە ماڵی باوکت بووی. ئەو ساتەی دەچوویتە قوتابخانەی براهماکانەوە. لەو کاتەوە دەتناسم کە قوربانیەکانێ دەبەخشی و لەگەڵ سامانەکاندا و لە دارستان پێکەوە دەژیاین. لەو کاتەوە دەتناسم کە چووینە باخی جیتاوا و تۆ سوێند و پەیمانی دۆستایەتیت بەست لەگەڵ بودای تاقانەدا. گۆڤێندا بە دەنگی بەرز هاواری کرد. تۆ سیدارتای؟ ئێستە دەتناسم. نازانم پێشتر بۆ نەمناسیتەوە. سڵاو بۆ تۆ ئەی سیدارتا. دیداری تۆ خۆشبەختییەکی گەورەیە. منیش خۆشحاڵم و خۆشبەختم بە دیداری تۆ. لە کاتی خەوتندا تۆ پاسەوانی کردم. جارێکی تر سوپاست دەکەم. هەرچەندە من پێویستم بە پاسەوانی نەبوو. ئەی دۆستی من، بۆ کوێ دەچی؟ بۆ شوێنێکی داگیرکراو ناڕۆم. ئێمەی کاهین جگە لە وەرزە باراناویەکان هەمیشە لە سەفەرداین، جێگۆڕکێ دەکەین لەم شوێنەوە بۆ ئەو شوێن. بەپێی ڕێنمایە پیرۆزەکان ژیان بەسەر دەبەین، پەند و ئامۆژگاریەکانی بودا وەک وانە دەڵێینەوە، خێر و خێرات کۆ دەکەینەوە و بە ڕێگای خۆماندا دەڕۆین و بەردەوام دەبین. ژیانی ئێمە بەم جۆرەیە، بەڵام سیدارتا تۆ بۆ کوێ دەچی؟ سیدارتا وتی، منیش وەک تۆم، بۆ هیچ شوێنێک ناچم. بەڵکو تەنها بەڕێوەم منیش زیارەتێک دەکەم. گۆڤێندا وتی تۆ دەڵێی لە سەفەر و لە ڕێگای زیارەتکردندام، باوەڕ بە قسەکانت دەکەم، بەڵام ئەی سیتارتا بمبەخشە، چونکە تۆ وەک زیارەتکاران نایەیتە پێشاو. تۆ جلوبەرگی دەوڵەمەندەکانت پۆشیوە و کەوشی ئەو پیاوانە لە پێدایە کە خاوەنی جلوبەرگی گرانبەهان. مووەکانێ بۆنی عەتریان لێ دێ، وەک مووی زیارەتکاران نین، تەنانەت لە مووی سامانایەکیش ناچن. ئەی دۆستی من! تۆ هەموو شتێکت بە باشی دیوە و بە وردبینیەوە تەماشات کردووە. بەڵام من نەموت دەبمە یەک سامانە، بە تۆم وت کە منیش دەچم بۆ زیارەت و ئەو قسەیەش دروستە. گۆڤێندا وتی، تۆ بۆ زیارەت دەچی، بەڵام دەزانی کۆمەڵە کەسانێکی زۆر بەو جۆرە کەوش و جلوبەرگەوە و بە قژی عەتراویەوە دەچن بۆ زیارەت، من کە ئەوەندە لە گەشت و زیارەتکردندام تا ئیستا هیچ گەشتکەر و زیارەتکارێکم بەم جۆرە نەبینیوە. ئەی گۆڤێندا، دەزانم ڕاست دەکەی. بەڵام تۆ ئەمڕۆ مسافیرێک بەو جۆرە جلوبەرگ و حاڵەتەوە دەبینی، گۆڤیندای خۆشەویست. لە بیرت نەچێ کە دنیای ڕواڵەت دنیایەکی تێپەڕە. شێوەی جلوبەرگ و ئارایشکردنی قژ و ڕیش زۆر تێپەڕە و زوو بەسەر دەچێ. سەر و ڕیشی ئێمە و جەستەی ئێمەش لەناو دەچێت. تۆ بە وردی و بە دروستی لە هەموو شتێکت ڕوانی. من جلی خەڵکانی دەوڵەمەندم لەبەردایە. چونکە پیاوێکی دەوڵەمەند بووم و منیش ئارایشی قژ و ڕیشم وەک خەڵکانی دونیا ڕێکخستووە، چونکە خۆشم یەکێک بووم لەوانە. سیتارتا، ئەی ئێستە چیت؟ نازانم. منیش وەک تۆیش نازانم. بە ڕێگەی خۆمدا دەڕۆم. پیاوێکی دەوڵەمەند بووم، بەڵام ئێستە دەوڵەمەند نیم، ئەوەتا نازانم سبەینێ چیم بەسەر دێ. ئایا سەرۆتەکەی خۆت لەدەست داوە؟ من سەرۆتم لەدەست داوە. سەرۆتیش منی لەدەست داوە. گۆڤێندا، بەڕاستی نازانم شێوە و ڕوخساری گەردوون زۆر بە خێرایی دەسووڕێ. ئەو سیتارتا براهمایە لە کوێیە؟ ئەو سیتارتا دەوڵەمەندە لە کوێیە؟ ئەو سیتارتا سامانەیە کوا؟ شتە فانییەکان زوو دەگۆڕێن. ئەی گۆڤێندا، تۆ ئەمانە ئەزانی؟ ماوەیەکی دوور و درێژ گۆڤێندا بە گومان و نائارامییەوە لە دۆستەکەی سەردەمی لاوێتی ڕوانی و پاشان سەری ڕێزی بۆ دانەوان کە نەریتێکی پیاوە مەزنەکان بوو. دواتر بە ڕێگەی خۆیدا ڕۆیشت. سیتارتا بە زەردەخەنەوە چاوی لەسەر ڕۆشتنەکەی بوو. هێشتا ئەو دۆستە شەیدا و بە وەفایی خۆش دەویست. ئەوە جادوویەک بوو لە خەوا لێی کرابوو کە ئومی لە خۆیدا دەبینیەوە. ئەو هەموو شتێکی خۆش دەویست. هەر شتێکی دەبینی پڕ بوو لە عەشق و خۆشەویستی و دۆستایەتی، بۆیە لەوە تێگەیشت کە بۆچی لەو ڕابردووەدا ئەوەندە نەخۆش و زەلیل دامابوو، لەوەش تێگەیشت کە ئەو کاتە چۆن نەیتوانیوە کەسێک یان شتێکی خۆش بوێ. سیتارتا بە زەردەخەنەوە سەیری ئەو کاهینەی دەکرد کە وردە وردە دوور دەکەوتەوە. خەوەکەی بەهێزتری کردبوو، بەڵام لە برسێتییەکی قورس و سەختدا گیری خواردبوو، چونکە دوو ڕۆژ بوو هیچی نەخواردبوو. لەو حاڵەتی پێکەنین و مەینەتی و برسێتیەدا بوو، ئەوەی بیرکەوتەوە کە لە سێشتی مەزن و پایەداری خۆی سێشتی فرۆشتووە بە کەماڵە. ڕۆژووگرتن و سەبرکردن و بیرکردنەوە کە شانازی پێوە دەکردن. ئەو سێ شتە کە سەروەت و هێز و دەسەڵات و پەناگای ئەو بوون، تەنها ئەو سێ شتە بوون کە لە ساڵانێکی سەخت و پڕ دەردیسەری سەردەمی لاویدا فێریان بووبوو. لەوانە شتێکی لەبەر دەستدا نەبوو، بۆیە نەیدەتوانی ڕۆژوو بگرێ، بیر بکاتەوە و سەبری هەبێ. ئەوانەی گۆڕی بۆ بە خراپترین شتی پووچ و بێمانا، ئەوانەی گۆڕیبوویەوە بە چێژ و ئارەزوو و ژیانی شاهانە و سەروەتمەندانە. ماوەیەکی زۆر بوو کە ڕێگەیەکی تری دەبڕی کە پێدەچوو بووبێتە پیاوێکی سادە و بازاڕی. سیتار تا بیری لەو حاڵەتە کردەوە تێی کەوتبوو. بەڵام بیرکردنەوە گرفت ئامێز بوو بۆ ئەو. تەواو ئارەزووی بیرکردنەوەی نەمابوو. دەشیزانی کە دەبێ خۆی ناچار بکا بە بیرکردنەوە. بەو شێوە سیتار تا لە بیرکردنەوەدا بوو. دەیبینی کە تەواوی شتە فانیەکان کە نەفت و زەلیلن. خەریکە وەک سەردەمی مناڵی جارێکی تر لە ژێر خۆرەتاوە ئۆقرە دەگرێ. دەیوت، هیچ شتێک پەیوەندی بە منەوە نییە. هیچ شتێکیش نازانم، نابمە خاوەنی شتێک و فێری شتێکیش نەبووم. چەند سەیر و سەمەرەیە. دوای سپیبوونی قژ و مووەکانی، دوای لاوازبوون و لەدەستدانی هێزی لاوێتی، دەبێ سەر لە نوێ وەک سەردەمی مناڵی فێری هەموو شتەکان ببێتەوە. جارێکی تر زەردەخەنەی کرد. بەڵێ چارەنووسێکی سەیر بوو، پەشیمان بوو، لەو دنیایەدا خۆی بە دەستە بەتاڵ و خاڵی و ڕووت و نەزان بینیەوە. بەڵام بەوانە غەمبار نەبوو، نەخێر، بەڵکو لە خۆیدا هەستی بە ئارزوویەکی قووڵ کرد کە پێبکەنێ، دەیویست لە ناخەوە بەو جیهانە سەیر و شێتانەیە پێبکەنێ، پێکەنی و بە خۆی وت، هەموو شتێک لەگەڵتا دەگەڕێتەوە. لەگەڵ خۆیدا لە بیرکردنەوەیەکی قووڵدا بوو. سەیرێکی ڕووباری کرد، بینی کە چۆن شەپۆل و ڕووتی ئاویش بۆ دواوە دەگەڕێتەوە و لە کەماڵی شادییەوە گۆرانی دەڵێ. بە بیستنی دەنگی ئاوەکە یەجگار خۆشحاڵ بوو. پێکەنی بۆ ڕووبارەکە. مەگەر ئەوە ئەو ڕووبارە نەبوو کە ڕۆژانێک دەیویست خۆی تێدا نقوم کا؟ ئەوە چ سەردەمێ بوو؟ سەدەها ساڵ پێشتر. ئەوە جگە لە خەونێک هیچی تر نەبوو. بیری لەو دەکردەوە ژیانی چەند سەیر و سەمەرەیە. لە ڕێگایەکی سەیردا سەرگەردان بوو. لە سەردەمی منداڵیدا سەرقاڵی قوربانیەکان و خوداکان، لە سەردەمی لاویدا پابەندی خەڵوەت کێشان و بیرکردنەوە و تێڕامان. بە خۆی وت، من عەوداڵی براهما بووم، ئەبەدیەتم لە ئاتمانا دەبینی و ڕێزم لێ دەگرت. لە لاویدا سەرنجم لەسەر ڕەتکردنەوەی نەفس بوو. لە دارستاندا ژیام و لە سەرما و گەرمادا مەینەتیم کێشا. فێربووم چۆن ڕۆژوو بگرم و جەستەی خۆم ڕام بکەم. ئەوسا سەرسامی ڕێنمایەکانی بودای پیرۆزم لا ئاشکرا بوو. ئەو کاتە هەستم کرد کە مەعریفە و یەکێتی جیهان هەمووی لە دەمارەکانی مندا دێت و دەچێ. بەڵام ئەو کاتەش هەستم کرد دەبێت واز لە بودا و ئەو حیکمەتە گەورەیەش بێنم. ڕۆشتم و چێژەکانی عەشقم لە کەماڵە و بازرگانیش لە کاماستاڤاتیوە فێربووم. سەروەت و سامانم کۆکردەوە و پەرت و بڵاویشم کرد. مەیل و ئارەزووم پەیدا کرد بۆ خواردنی نایاب، هەروەها فێری ئەوەش بووم کە چۆن هەستەکانم ببزوێنم. بێگومان ساڵانێکی دوورودرێژم بەو شێوەیە گوزەراند، تێگەیشتن و هێزی بیرکردنەوەم لەدەستدا، یەکێتی ئەو شتانەم فەرامۆش کرد کە بەدوویاندا گەڕابووم. پێدەچێ بە هێمنی و بە درێژایی دابەشکردنەکان لە گەورەیی تێپەڕ ببم بەرەو مناڵی. مەگەر من لە پیاوێکی بیرکەرەوە نەبوومە پیاوێکی سادە؟ لە هەمان کاتدا ئەم ڕێگەیە زۆر دروست بوو. ئەو باڵندەیە کە لە دڵمدا نیشتەجێ بوو نەمردووە بۆ ئەوەی دووبارە مناڵ ببمەوە، سەر لە نوێ ژیان دەست پێ بکەمەوە. دەبوو ئەو هەموو نەزانینە ئەزموون بکەم و ئەو هەموو گوناهە بکەم. ئەوەندە بە هەڵەدا بچم، گرفتاری ئەو هەموو نەفرەتە بم، بەو ئەندازەیە نائومێدی ببینم و زەحمەت بکێشم. بەڵام ڕێگای گەیشتن بە ئامانج لە هەموو حاڵەتێکدا هەر بەو جۆرەیە. دڵی من و چاوەکانم گەواهی ئەو ڕاستیەن. بۆ ئەوەی بتوانم جارێکی تر وشەی پیرۆزی ئەوم ببیستم. بۆ ئەوەی جارێکی تر خەوم لێ بکەوێت و دووبارە بێدار ببمەوە، هەست بە تازەبوونەوە بکەم و ئەو هەموو جوانی ئەزموون بکەم. دەبوو مەزەی نائومێدیم چێژم. دەبوو تا نزمترین پلەی بێهۆشی هەرس بێنم و بیر لە خۆکوشتن بکەمەوە، بۆ ئەوەی ئاتمان لە خۆمدا بدۆزمەوە. دەبوو دووبارە نەزان ببمەوە، لە پێناوی ژیاندا جارێکی تر گوناه بکەم. ئەم ڕێگەیە بۆ کوێم پەلکێش دەکا؟ ئەم ڕێگەیە زۆر گەمژانەیە. ناکری ئەو ڕێگە ئاڵۆزە لە شێوەی بازنەیەکی داخراودا بێ، بەڵام هەر جۆرێک بێت تاقی دەکەینەوە. سیتارتا لەو شادیە بە ئاگا بوو کە بەسەریا زاڵ ببوو. لە خۆی پرسی، سەرچاوەی ئەم شادیە لە کوێیە؟ هۆکاری ئەو هەستکردنە چییە بە دڵخۆشی؟ ئایا ئەو خەوە دوور و درێژ و قووڵە ئەوەندە سوودمەند و ڕاست بووە بۆ من؟ ئایا ئەوەش سەرچاوەکەی دەگەڕێتەوە بۆ وشەی ئوم یان هۆکاری ئەوەیە کە من هەڵاتبووم؟ ئێستا هەڵاتنی من کۆتایی هاتووە و جارێکی تر ئازادیم بەدەستهێناوە و وەک مناڵێک لەژێر ئاسماندا وەستاوم. ئای ئەو یاخیبوون و هەڵاتنە چەند باش و مەزنە! ئەو شوێنەی کە من لە ئاسمان هەڵاتم، شوێنی عەتر و دوکان، شوێنی زادەڕۆیی و بێدەنگی و بیرکردنەوە ڕۆح بوو. جیهانی دەوڵەمەندان لە پێش چاوم چەند نەفرەتی بوو. لە ناو ئەو یاری و عەشقبازیەدا چەند ماندوومەنیتی بووم. لە پێناو ئەو ماوە دوور و درێژەدا کە لەو جیهانەدا بووم چەند نەفرەتم لە خۆم کردووە، چەند ئەشکەنجەی خۆمم داوە. ژەهر خواردوو، پیر و ناشیرین بووم و لە خۆم بێزار بووم. چیتر وەک ڕابردوو شانازیم بە زیرەکی خۆمەوە نەدەکرد، بەڵام کارێکم کردووە کە بە باشی دەزانم و لەو بارەیشەوە دڵخۆشی خۆم دەدەمەوە، من چیتر کۆتاییم بۆ بێزارییە ڕۆحی و ژیانە پووچ و بێمانایە هێناوە. ئەی سیتارتا، ئێستە دوای ئەوەی کە ئەو هەموو نیگەرانییە دوورودرێژە هاواری باڵندەکەت لە ناو دڵی خۆتدا بیستووە و شتێکت دەستگیر بووە، ئەمەش ئەوە دەگەیەنێ کە مەبەستێکی گەورەت هەبووە. من لەم بارەیەوە دەستخۆشی و پیرۆزبایی لێ دەکەم. سیتارتا بەو شێوەیە دڵخۆشی خۆی دەکرد. بە سەرنجەوە گوێی دەگرت لە دەنگی گەدەی، چونکە لە برسێتییەکی نالەباردا بوو. هەستی دەکرد لە ڕابردوودا مەینەت و بەدبەختی چەشتووە و هەنووکە وەلای خستووە. هەروەها بڕێکی زۆر لەو دەرد و مەینەتیانەی تا ئەو شوێنە ئەزموون کردووە کە بەرەو مەرگ و نائومێدی پەلکێشی بکا. ئەو دەیتوانی ماوەیەکی دوور و درێژ لای کاماسواتی بمێنێتەوە، پارە و پووڵ بەدەست بهێنێ و فڕێشی بدا. جەستەی تێر خواردن بکا و ڕۆحی بە برسێتی بهێڵێتەوە و ئەگەر ئەو چرکەساتە نائومێد و قووڵە نەبوایە کە لەسەر درەختەکەوە خۆی شۆڕ کردبۆوە بەرەو ڕووبارەکە، هێشتا دەیتوانی لە دۆزەخی ژیانی شاردا بمێنێتەوە. ئەگەر نائومێدی ئەو نەفرەتە قووڵە شکستخواردووی نەکردایە، ئەو باڵندە زیندوو نەدەبۆوە. ئەو کانیە سازگارەش نەدەکەوتەوە زمان و هەڵقۆڵین. ئەو ئاوازە بێگەردەی کە هێشتا لە دەروونیدا زیندوو بوو، جارێکی تر نەدەبیسترا. بەو بۆنەیەوە دڵی شاد بوو پێدەکەنی. ڕوخساری لە ژێر مووە خۆڵەمێشەکانیدا بە نووری دەروونی دەدرەوشایەوە و بە خۆی دەوت، مرۆڤ بتوانێ خۆی تاقی بکاتەوە کارێکی باشە. لە سەردەمی منداڵیدا جەختم لەو خاڵە دەکردەوە کە ماڵ و چێژەکانی دونیا باش نین. زەمانێکی دوور و درێژ بوو ئەم نهێنییەم دەزانی، بەڵام دواجار ئەوەشم دەستکەوت و تاقیم کردەوە. ئەمە نەک تەنها بە بیرکردنەوە و عەقڵ لەوە تێدەگەم، بەڵکو دەتوانم بە دڵ و گەدە و چاویش هەست بەوە بکەم. ماوەیەکی زۆر بیری لەو گۆڕانکارییە کردەوە کە تێیدا ڕوویداوە. بینی جارێکی تر ئەو باڵندە لە ناو دڵ و سینەیدا دەستی کردۆتەوە بە خوێندن. بیری لەوە دەکردەوە ئەگەر ئەو باڵندەی لێ بمردایە، ئیتر چۆن دەیتوانی بمێنێتەوە؟ نەخێر، شتێکی تر لەوا مردووە، شتێک کە ماوەیەکی زۆر خوازیاری مردنی بوو. مەگەر ئەو شتە نەبوو کە بە درێژایی ساڵانی خەڵکێشان ئاواتەخوازی بوو بمرێت؟ مەگەر ئەوە نەفسی ئەو نەبوو؟ مەگەر ئەوە نەفسی بچووک و لەخۆبایی ترساوی ئەو نەبوو کە ساڵانێکی دوور و درێژ دەست و پەنجەی لەگەڵدا نەرم کردبوو، شکستی خواردبوو بە دەستیەوە؟ سات لە دوای سات خۆی ئاشکرا دەکرد؟ مەگەر ئەوە ئەو نەفسە نەبوو کە ئەمڕۆ لە قەراخی ئەو دارستان و ڕووبارە جوانەدا مرد و لەناوچوو؟ مەگەر بەهۆی ئەو مردنەوە نەبوو کە وەک مناڵێک پڕ بوو لە وەزە و ترسان و متمانەکردن؟ سیتارتا لەوە تێگەیشت کە بۆچی ئەو لە سەردەمی براهمایی یان لە سەردەمی قۆڵکێشاندا لەگەڵ ئەو نەفسەدا بێهودە لە جەنگدا بوو. ئەو هەموو سروودە پیرۆزانە، ئەو هەموو قوربانیانە، ئەو هەموو لەناوبردنی جەستە، ئەو هەموو هەوڵ و کۆشش و ڕەفتارانە هەموویان لە پێناو ئەوەدا بوو کە کەمێک نەفسی لاواز بکا. سیتارتا خۆویست و مەزن بوو. خۆی لە هەمووان هۆشمەندتر و تامەزرۆتر دەزانی. نەفسی ئەو بە شێوەی زاهید و مەزنکار و تێگەیشتوو و حەکیم خۆی دەرخستبوو. ئەو نەفسە لە ڕۆحیدا نیشتەجێ بوو، گەشەی دەکرد. لە خەیاڵی ئەودا بوو کە دەکرێت بە ڕۆژووگرتن و خەڵوەتکێشان لەناو ببرێ. دەیزانی کە ئەو نەفسە بوو، بوو بە هۆکاری تێکەڵ بوونی بە کاروانەکانی دونیا و خۆی لە ناو هێزی ژن و پارەدا ون بکا. وەک بازرگان و قومارباز و شەراب خۆر و خاوەندار دەرکەوێت. تاوەکو ئەو سامانە و کاهینانەی کە لە ناخیدا هەن لەناو بچن. لە پێناوی ئەوەدا بوو کە بە درێژایی ساڵانێکی ترسناک و نەفرەتئامێز مەینەت بکێشێ و وانەی ژیانێکی بێهودە و سەراپا پووچ فێر ببێ و دواجار بە پووچی و نائومێدی کۆتایی پێ بێت. تاکو سیتارتای نەفرەتپەرست و سیتارتای بازرگان و خاوەنداری تێدا بمرێت. ئەو مردبوو. سیتارتایەکی تازەش لەو خەونی مەرگ بەخەبەر هاتبوو. ئەویش ڕۆژێک پیر دەبێ و دەمرێ. سیتارتا شتێکی فانی بوو. هەموو شێوە و ڕوخسارەکانی فانین، بەڵام ئەمڕۆ ئەو لاو بوو. ئەمڕۆ ئەو سیتارتا لاوە وەک مناڵێک زۆر خۆشحاڵ بوو. ئەو جۆرە خەیاڵانە بە مێشکیدا دەهاتن، بە پێکەنین و زەردەخەنەوە گوێی لە دەنگی سکی دەگرت. گوێی لە ویزەی هەنگێک بوو بەسەر گوڵەکاندا دەفڕی. لە کەماڵی خۆشحاڵیدا گوێی بۆ ئەو ڕووبارە هەڵقێز کە لە ڕۆیشتنێکی بەردەوامدا بوو. هیچ ڕووبارێک هێندەی ئەو ڕووبارە سەرنجی ڕانەکێشابوو. ئاواز و دیمەنی هیچ ئاوێک بۆ شێوەی جوان و سەرسوڕهێنەر نەبووبوو. پێی وابوو کە ڕووبار نهێنیی تایبەتی پێیە و بە گۆرانییەوە دەیڵێت و دەیخاتە سەر زمان. ئەو نهێنییە شتێک بوو کە ئەو لێی بێئاگا بوو. شتێک کە لە چاوەڕوانی ئەودا بوو. سیتارتا دەیویست خۆی لەو ڕووبارەدا نوقم کا. سیتارتای پیرۆز و بێزار و غەمگین ئەمڕۆ لەوێدا نوقم بووبوو. ئەو سیتارتا تازەیە هەستی بە عەشق و تاسە و ئارەزوویەکی زۆر دەکرد بەرامبەر بەو ئاوە سازگارە. بڕیاری دا چیتر بەو زوویە ئەو شوێنە جێنەهێڵێ. بەلەمەوان سیتارتا بە خۆی وت لە کەناری ئەم ڕووبارەدا دەمێنمەوە ئەمە ئەو ڕووبارەیە کە ڕۆژێک تێیدا پەڕیمەوە بۆ مەبەستی بگەمە شار بەلەمەوانێکی بەخشندە پەڕاندمیەوە بۆ ئەوبەر و چوومە لای ئەو. ڕۆژگارێک و خەکەی ئەو چارەنووسی منی گەیاندە ئەو ژیانە نوێی کە ئێستا لەناو چووە. چیتر ئێستا دەبێ ژیانی تازە و ڕێگای تازەی منیش لێرەدا دەست پێ بکا. بە چاوێکی پڕ لە ئەویندارییەوە لەو ئاوە سازگار و سەوزباوەی دەڕوانی و سەیری هێڵە کریستاڵیەکانی سەر ئاوەکەی دەکرد و ئەو بڵقە سەر ئاوکەوتوانەی بینی کە وەک مرواری لە ناو ڕووبارەوە سەر ئاو دەکەون و شینایی ئاسمانیان تیا دەبینرێتەوە. سیتارتا ئەو ڕووباری چەند خۆش دەویست و چەند سەرنجی ڕاکێشابوو، چەند خۆی بە قەرزاری کاریگەریەکانی ئەو ڕووبارە دەزانی. لە ناخی دڵیەوە گوێی لە ئاوازێک بوو کە دەیوت، ئەو ڕووبارەت خۆش بوێ و لە کەنارەکانیدا بمێنەرەوە، ئارام بگرە و شتی لێوە فێر بە. بەڵێ دەیویست لەو ڕووبارەوە فێری شتەکان بێ، دەیویست گوێی لێ بگرێ. لەو باوەڕەدا بوو کە هەر کەسێک لەو ڕووبارە تێبگا و نهێنیەکانی بزانێ، لە هەموو نهێنیەکان تێدەگا. بەڵام ئەمڕۆ تەنها یەک لە نهێنیەکان فێر بووە، ئەو نهێنیەش ڕۆحی ئەوی داگیر کردبوو. دەیبینی ئاو هەمیشە لە گوزەردایە و تێدەپەڕێت، بەڵام لە هەمان کاتدا و هەمیشە لە جێگەی خۆیدایە و هەمیشە هەروا بووە و هەموو ساتەوەختێکیش تازە دەبێتەوە. ئایا دەیتوانی لەوە تێبگا و ببینێت؟ سیتارتا توانای تێگەیشتنی ئەوەی نەبوو. ئەوەشی کە تێدەگەیشت پڕ بوو لە دڵەڕاوکێ و لە بیرەوەرییەکی بەهێز و ئاوازێکی ئاسمانی دەچوو. سیتارتا ڕاچەنی، چیتر ئازار و ئەشکەنجەی برسێتی لەوە تێپەڕی بوو بەرگەی بگرێ. بە کەناری ڕووبارەکەدا کەوتە ڕێ، گوێی هەڵخست بۆ ئەو برسێتیە سەختەی کە هەستی پێ دەکرد و بۆ نەغمە و ئاوازی شەپۆلەکان. گەشتەوە شوێنی کە بەلەمەکەی تێدا بەسترابوو. ئەو بەلەمانەی بینیوە کە زەمانێک وەک سامانایەکی لاو سیتارتای لەوێوە پەڕاندەوە. سیتارتا بەلەمانەکەی ناسیەوە، ئەویش ئێجگار پیر بووبوو. سیتارتا لێی پرسی، ئایا دەتوانی بمپەڕێنیتەوە بۆ ئەوبەری ڕووبار؟ بەلەمەوانەکە بە بینینی پیاوێکی وا نوورانی و بە ویقار کە بە تەنها بە پێ لە دارستانەوە بە پێ کەوتۆتە ڕێ، زۆر بە قووڵی سەری سوڕما و بردیە ناو بەلەمەکەوە و دەستی کرد بە سەوڵ لێدان. سیتارتا وتی، تۆ ژیانێکی زۆر خۆشت هەڵبژاردووە. ژیان لە کەناری ئەم ڕووبارەدا زۆر خۆش و مەزنە و ئاوا هەموو ڕۆژێکیش بە ناویدا بگەڕێی. بەلەمەوان زەردەخەنێکی کرد و بە هێمنی سەوڵی لێدا و وتی، بەڵێ بەڕێز زۆر خۆشە، بەڵام ئەگەر ژیان و کارکردن بە هەر جۆرێک بێت خۆش نییە؟ لەوانەیە. بەڵام من ئێرەیی بۆ ژیانی تۆ دەبم کە هەڵت بژاردووە. ئاه ئێوە ناتوانن حەوسەڵەی ئەم کارەتان هەبێت. ئەم کارە بۆ خەڵکانە نییە کە جل و بەرگە گرانبەهاکان دەپۆشن. سیدارتا پێکەنی وتی، ئەمڕۆ ئەمە جاری دووەمە کە دەربارەی جلەکانم قسە دەکەن و بە گومانەوە تەماشام دەکەن. ئایا ئەم جل و بەرگەی من قبوڵ دەکەی کە بە بڕوای من هۆکاری مەینەت و زەحمەتە؟ چونکە من بۆ ئەوەی حەقی تۆ بدەم لەمە زیاتر هیچ پارە و سامانێکی ترم پێ نییە. بەلەمەوان پێکەنی وتی، بەڕێز گاڵتە دەکەی؟ نەخێر دۆستی من گاڵتە ناکەم. تۆ جارێکی تر لێرەوە منت پەڕاندەوە و کرێت لێ وەرنەگرتم. دەخوازم ئەمڕۆ ئەم جلانەم لێ وەرگریت و لەبەری کرێی هەردوو جارەکە. بەڕێزم کەواتە تۆ بێ پۆشاک دەمێنیتەوە. دەمەوێت چیتر لەمە زیاتر نەڕۆم. ئەگەر جلکەیەکی کۆنەت هەیە بیدەی بە من و وەک قوتابییەک یان بەردەستێکی خۆت وەرمگرە، چونکە دەبێت یەکەمین سەوڵ لێدان و بەلەمەوانی لە تۆوە فێر بم. بەلەمەوان ماوەیەک بۆ پەڕی سەرسامیەوە لەو پیاوە سەیر و سەمەرەی ڕوانی و دواجار پێی وت، من دەتناسمەوە، بیرم کەوتەوە، شەوێک لە کوخەکەی مندا خەوتی. ماوەیەکی زۆر لەمەوبەر بوو، لەوانەیە زیاد لە 20 ساڵی بەسەردا تێپەڕی بێت. من تۆم لە ڕووبارەکە پەڕاندەوە و وەک دوو دۆست لێکدی جیا بووینەوە. باشە تۆ کاتە سامان نەبووی؟ ناوتم نایەتەوە یاد. ناوم سیتارتایە. ئەو کاتەی من لە ڕووبارەکە پەڕاندەوە سامانا بووم. سیتارتا بەخێر بێی. من ناوم ڤازیۆڤیدایە. ئومێدەوارم ئەمڕۆ میوانی من بیت و لە کوخەکەمدا بخەوی و پێم بڵێی لە کوێوە هاتوویت و بۆچی ئەوەندە ماندوو و بێزاری لەو جلوبەرگە نایابەت. لە ناوەڕاستی ڕووبارەکەدا بوون. ڤازیوڤیدا بە هۆی شەپۆل و جوانی ئاوەکەوە سەیری دواوەی بەلەمەکەی کرد. بەوپەڕی ئارامییەوە، بە بازووە بەهێزەکانی و بە توانایەکی زیاترەوە سەوڵی لێدا. سیتارتا دانیشتبوو سەیری ئەوی دەکرد و بیری کەوتەوە چۆن لە سەردەمی خەوڵکێشاندا لە ناخیدا هەستی بە خۆشەویستی ئەو بەلەمەوانە دەکرد. میواندارێکەی ڤازیوڤیدای قبوڵ کرد و گەشتنە ئەوبەری ڕووبارەکە و لە بەستنەوەی بەلەمەکەدا هاوکاری ڤازیوڤیدای کرد. پاشان ڤازیوڤیدا بردیە کوخەکەی خۆیەوە و نان و ئاو و میوەی ئانبەی بۆ دانا. سیتارتاش بۆ پەڕی تامەزرۆیە خواردی. کەمێ دڕەنگتر، ئەو کاتێک کە خۆر ئاوا دەبوو، هەردووکیان لە قەراخی ڕووبارەکەدا و لەژێر درەختێکدا دانیشتن. سیتارتا بن و بنەچە و ژیانی خۆی بۆ باس کرد کە چۆن ساتەکانی نائومێدی بەسەر بردووە. گێڕانەوەی و حیکایەتە تا شەو درێژەی کێشا. ڤازیۆڤیدا بە وردی و بە سەرنجێکی زۆرەوە گوێی لەو حیکایەتە دەگرت. حیکایەتی نەژاد و بنەچەی، سەردەمی مناڵی، چۆنیەتی خوێندنی چیرۆکی گەڕان و تێڕامانی، چێژ و ئارەزووەکانی. گوێی لە هەمووی گرت. یەکێک لە خەسڵەتەکانی ئەو پیاوە بەلەمەوانە ئەوە بوو کە بە پێچەوانەی هەموو کەسێکەوە دەیزانی چۆن گوێ بگرێ بەبێ ئەوەی وشەیەک بدرکێنێ. قسەکەر هەستی دەکرد ڤازیوڤیدا لە حاڵەتی بەدەنگی و چاوەڕوانیدایە و بە وردی گوێی لە قسەکانی گرتووە و وشەیەکی بەسەردا تێنەپەڕیوە. ئەویش بە نائارامی گوێی نەدەگرت. چاوەڕوانی نەدەکرد، هیچ کاتێک سەرزەنشت و دڵخۆشی نەدەکرد، بەڵکو تەنها گوێی دەگرت. سیتارتا هەستی کرد بوونی گوێگرێکی وا کە بتوانێ ژیان و دەردی سەری و مەینەتیەکانی ئەو ئاوا وەربگرێت و تێبگا چەند باش و مایەی دڵخۆشیە. بەهەرحاڵ لە کۆتایی بەسەرهاتەکەیدا چیرۆکی درەخت و ڕووبار و نائومێدی، کاریگەری وشەی پیرۆزی ئوم، چۆنیەتی خەولێکەوتن و باگەهاتنەوەی، هەستی ئەو عەشقە قووڵەی کە هەیەتی بۆ ڕووبار، هەمووی گێڕایەوە. بەلەمەوانەکە بە چاوداخستنەوە تەواو بە سەرنجەوە گوێی لێگرتبوو. کاتێک سیتارتا بەسەرهاتەکەی تەواو کرد، ڤازیۆڤیدا وتی، هەر بۆ شەوی کە من بیرم لێکردووەتەوە، ڕووبار قسەی لەگەڵ تۆدا کردووە و خۆشەویستی بۆ تۆ هەیە و قسەی لەگەڵ کردووی. ئەمە زۆر باشە، زۆر زۆر باشە سیتارتا، لێرە بمێنەرەوە. ئەی دۆستی من، ڕۆژگارێک هاوسەرێکم هەبوو، چرپاکەی بە تەنیشت چرپاکەی منەوە بوو، بەڵام عەیامێکە و مردووە. دێر زەمانێکە من لە تەنیاییدا دەژیم. وەرە لێرە لەگەڵمدا بژی. لێرە چاو خواردنی پێویست بۆ هەردووکمان دەست دەکەوێت. سیتارتا وتی، زۆر سپاسی تۆ دەکەم، میوانداریەکەت بە دڵ و بە گیان وەردەگرم. جارێکی تر سپاست دەکەم لەوەی زۆر باش گوێت لە قسەکانم گرت. زۆر دەگمەنن ئەو پیاوانەی کە دەتوانن ئاوا بە جوانی گوێ بگرن. من تاکو ئێستا کەسێکم نەبینیوە وەک تۆ. من ئەم نهێنیەش لە تۆوە فێر دەبم. ڤازیۆڤیدا وتی، ڕاستە تۆ نهێنیە فێر دەبی، بەڵام نەک لە منەوە. منیش ئەمە لە ڕووبارەوە فێر بووم. ڕووبار فێری ئەم نهێنی گوێکردنەی کردووم. تۆش لێیەوە فێر دەبی. ڕووبار ئاگەداری هەموو شتێکە. ئەتوانیت هەموو شتەکان لەوە فێر بین. ئەمەیە کە لە ڕووبارەوە فێربووی چوونە ناو خۆت و نوقومبوون لە خۆتدا و گەڕان بۆ قوڵایی شتەکان لە خودی خۆتدا باشە. تو ئەوەش لە ڕووبارەوە فێربووی کە سیتارتای دەوڵەمەند و خانەدان بکەیتە بەلەمەوان و سەوڵ لێدەر. بەڵێ، سیتارتا ئەو براهما حەکیمە بۆ دۆزینەوەی نهێنیەکانی ڕووبار بەلەمەوان دەپشکنێ. بە دڵنیاییەوە شتگەلێکی تریش فێر دەبی. دوای بێدەنگیەکی دوور و درێژ سیتارتا وتی، ڤازیوفیدیا، چ شتێکی تر؟ ڤازیوفیدیا هەستایە وتی، وا درەنگی کردووە واز بێنە با بچینە سەر جێگاکانمان. ئەی دۆستی ئازیز، من ناتوانم پێت بڵێم کە ئەو هەموو شتانی تر چین. ئەوانە خۆت بەدەستیان دەهێنی و تێیان دەگەی. لەوانەیە ئەوەت زانیبێت کە من پیاوێکی دانا نیم. من نازانم چۆن قسە بکەم و بیر بکەمەوە، بەڵام دەزانم چۆن گوێ بگرم و پاک بم. جگە لەمە من شتێکی تر فێر نەبووم. ئەگەر بمتوانیبا قسە بکەم و وانە بڵێمەوە، پێدەچوو مامۆستایەک بوومایە. بەڵام بەم جۆرە کە دەمبینی بە لەمەوانێک زیاتر شتێکی تر نیم. کاری من ئەوەیە خەڵکی لە ڕووبار بپەڕێنمەوە. من هەزاران کەسم بەناو ئەو ڕووبارەدا پەڕاندووەتەوە. لای هەموویان ئەم ڕووبارە بەربەست بوو لە بەردەم سەفەرەکانیاندا. ئەوان بە دوای پارە و بازرگانیدا سەفەریان دەکرد، یان دەچوون بۆ ژنهێنان، یان بەشداری زیارەتکردنیان دەکرد. بەڵام ڕووبار هەمان ڕووبار و بەلەمەوان هەمان بەلەمەوان بوو کە ڕزگاری دەکردن لەو بەربەستە. بەڵام لە ناو ئەو هەزاران کەسانەدا ژمارەیەکی دیاریکراو، نزیکەی چوار تا پێنج کەس بوون، ڕووباریان وەک بەربەستێک نەبینی لەبەردەم خۆیاندا. ئەوانیش ئاوازی ڕووباریان بیستبوو، گوێیان بۆ ڕادێرابوو. ڕووبار لایان پیرۆز بوو، بەو شێوەی کە من دەیزانم. ئەی سیتارتا، واز بێنە، بچمەوە سەر چرپاکەم. سیتارتا لای بەلەموانەکە مایەوە و لای ئەو فێری بەلەمەوانی بوو. هەر کاتێک ئیشی نەبوایە، لە کێڵگە برنجەکەی ڤازیۆفیادا کاری دەکرد، یان وشکەداری کۆ دەکردەوە و لە درەختی مۆزەکان مۆزی دەچنییەوە. فێری سەوڵ دروستکردن بووبوو. فێری ئەوەش بووبوو کە چۆن ئاگەداری بەلەمەکە بێت و چاکی بکاتەوە. چۆن زەمبیلە بچنێت لە هەر کارێک کە دەیکرد و لە هەر شتێک کە فێری دەبوو دڵخۆش و کامەران بوو. ڕۆژەکان و مانگەکان بە پەلە تێپەڕین. زۆر لەوە زیاتر لە ڕووبارەوە فێر بوو کە ڤازیۆڤیدا دەیتوانی قسەی لەسەر بکا. نهێنی وابەستەگی بە ڕووبارەوە فێر بوو. لە هەمووشیان گەورەتر، فێری هێمای گوێگرتن بوو، فێری ئەوە بوو کە چۆن بەبێ هەڵچوون، بەبێ مەرام، بەبێ حیکمەت و پرس و ڕایەکی پێشینە، گوێ بگرێ بۆ دڵێکی دامرکاو و ڕۆحێکی کراوە و چاوەڕوان. لەگەڵ ڤازیۆڤیدا لە کەماڵی خۆشبەختیدا دەژیا. بە دەگمەن وشەیەکیان دەگۆڕیەوە. ئەوەشی پەیوەندی بە وشەوە هەبوایە، بە دیقەتەوە هەڵیان دەبژارد. ڤازیۆڤیدا دۆستی وشەکان نەبوو. سیتارتاش بە دەگمەن دەیتوانی ناچاری بکا بۆ قسەکردن. کاتێک سیتارتا پرسی، چۆن نهێنی نەبوونی کات لە ڕووبارەوە فێربووی؟ زەردەخەنەیەکی گەورە ڕوخساری ڤازیۆڤیدای ڕۆشن کردەوە و ڤازیۆڤیدا وتی، بڵێ سیتارتا، ئایا مەبەستی تۆ ئەوەیە کە ڕووبار لە یەک کاتدا لە هەموو شوێنێکدا هەیە؟ لە سەرچاوەدا، لە دەمی دەریادا، لە تاڤگەکاندا، لە جۆگەلەکاندا، لە ئۆقیانووس و کێوەکاندا، واتە بە تەواوی لە هەموو جێگایەکدایە؟ دەتەوێ بڵێی لای ڕووبار تەنها ئێستا بوونی هەیە؟ سێبەرێک لە ڕابردوو لە ئایندەی بەسەرەوە نییە؟ سیتارتا وتی، بەڵی هەر هەمان مەبەستم هەبوو. ئەو کاتەی بەم نهێنیە ئاشنا بووم، ژیانی خۆم خستە بەر لێکۆڵینەوە بینیم ژیانی منیش وەکو ڕووبار وایە. سیتارتای مناڵ و سیتارتای لاو و سیتارتای پیر تەنها لە سێبەرەکاندا لەگەڵ یەکدا جیاوازن. ئەگین لە ڕاستیدا جیاواز نین لە یەکتر. چرکەساتەکانی ژیانی ڕابردووی سیتارتاش لە ڕابردوودا نەبوون. هەروەها مەرگ و گەڕانەوە بۆ بەرهەمەند بوون لە ئایندەدا نییە و نابێت. هیچ شتێک نەبووە، هیچ شتێکیش نابێ. بۆ هەر شتێک ئێستایەک و واقیعێک بوونی هەیە. سیتارتا لەوپەڕی شادومانییەوە قسەی دەکرد. دۆزینەوەی ئەو نهێنییە زۆر خۆشنوودی کردبوو. دەیوت ئایا غەم و مەینەت هەمووی بەشێک نییە لە زەمەن؟ هەروەها ئەشکەنجە و بێزاری و ترس هەمووی ناکەوێتە ناو زەمەنەوە؟ ئەی ئەو کاتەی کە زەمەن کۆنترۆڵ دەکرێ یان کاتێک دەخرێتە پەراوێزەوە هەموو مەینەت و گرفتەکانی لەناو ناچن؟ سیتارتا لە ئەوجی دڵخۆشیدا قسەی دەکرد و. ڤازیۆڤیداش گوێی بۆ گرتبوو. بە زەردەخەنەیەکی پڕ لە ڕەزامەندییەوە سەری بۆ ڕادەوەشاند. دەستی خستە سەر شانی سیدارتا و ئیشەکەی خۆی دەست پێکردەوە. جارێکی تر لە وەرزی باراندا لەو کاتەدا کە ئاوی ڕووبارەکە لە هەڵچووندا بوو، زیادی کردبوو، ڕووبار بە توندی دەخرۆشا. سیدارتا وتی، ئەی دۆستی من، ئایا ئەوە ڕاست نییە کە ڕووبار دەبێتە خاوەنی دەنگ و ئاوازە جیاوازەکان؟ مەگەر ئەو ئاوازە تێکەڵ نەبووە بە دەنگی پاشاکان، نەعرەتەی پیاوانی جەنگاوەر، هەڵچوونی گا، ئاوازی باڵندەی شەو، ناڵەی ژنی دووگیان و دووکەڵی ئاهی پیاوی غەمبار، هەروەها لەگەڵ چەندین ئاوازی تردا تێکەڵ نەبووە؟ ڤازیۆفیدا سەرێکی ڕاوەشاند و وتی، ڕاستە بەو جۆرەیە، بە دەنگی هەموو بوونەوەرەکان لەو ئاوازە دێتە دەرێ. سیتار تا بەردەوامی بە قسەکانی دا وتی، ئایا دەزانی کاتێک کە خۆشبەختی دەستکەوت و ئێمە لە یەک ساتدا دەیان هەزار ئاوازی ئەومان 20، ئەو کاتە ڕووبار چی دەڵێت؟ ڤازیۆفیدا بەو پەڕی خۆشحاڵیەوە پێکەنی و چووە لای سیتارتا و وشەی پیرۆزی ئومی بەگوێدا چرپاند. ئەمەش ئەو وشەیە بوو کە سیتارتا بیستبووی. پاش ماوەکی کەم زەردەخەنەکەی سیتارتاش وەک زەردەخەنەکەی بەلەمەوانەکەی لێهات، بە هەمان ئەندازە ڕۆشن و پڕ لە بەختەوەری و لە نێوان هەزاران تاڵی چین چینی پڕ لە نووری پیریدا گیرسابۆوە. گەشتیاران کاتێک ئەم دوو بەلەمەوانەیان پێکەوە دەبینی، پێیان وابوو هەردووکیان بران. زۆربەی شەوەکان پێکەوە لەسەر شاڵقی درەختێک لە کەناری ڕووباردا دادەنیشتن. هەردووکیان بە بێدەنگی گوێیان لە ڕووبار دەگرت. ئەو ئاوە سازگارە بۆ ئەوان ئاو نەبوو، بەڵکو دەنگی ئەو ڕووبارە ئاوازی ژیان و جەنجاڵی بوون و ئەبەدیەت بوو. هەندێک جار وا ڕێدەکەوت کە هەردووکیان بیریان لە یەک شت دەکردەوە. وەک گفتوگۆی ڕۆژی ڕابردوویان یان لە دەردی سەری و چارەنووس و بارۆدۆخی ئەو گەشتیارانەی کە زەینی هەردووکیانی داگیر کردبوو، یان لە مەرگ، یان لە سەردەمی مناڵی. گەر لە یەک کاتدا ڕووبار شتێکی پێ بگوتنایە، لە یەکتریان دەڕوانی و هەردووکیان بیریان لە یەک شت دەکردەوە. هەروەها پێکەوە دڵخۆش بوون بەوەی کە یەک وەڵامی هاوبەشیان هەبوو لە بەرامبەر پرسیارێکدا. شتێک وەک نوور لەو دوو بەلەمانەدا درەوشایەوە و گەشتیارەکان هەستیان پێکرد. زۆر جار ئەو حاڵەتە ڕووی دەدا کاتێک گەشتیارێک لە ڕوخساری ئەو دوانی دەڕوانی، پاش ئەوە یەکسەر چیرۆکی دەورانی ژیانی خۆی دەگێڕایەوە و دانی بە گوناهەکانیا دەنا و داوای پەند و ئامۆژگاری دەکرد. زۆر جار ئەوە ڕووی دەدا کە کەسێک دەیخواست و داوای یارمەتی دەکرد کە شەوێک لەگەڵیاندا بمێنێتەوە و گوێ لە ئاوازی ڕووبار بگرێت. هەروەها خەڵکانێکی زۆر بەو خەیاڵەوە دەهاتن بۆ لایان کە ئەمانە دوو پیاوی حەکیمن یان دوو جادووگەرن یان دوو پیاوی پیرۆزین. ئەو کۆمەڵە خەڵکە پرسیارگەلێکی زۆری دەکرد، بەڵام وەڵامێکیان نەدەبیست و کەسایەتی جادووگەر یا بوونەوەرێکی پیرۆزیان لەوانەدا نەدەبینیەوە، بەڵکو وەک دوو بیرمەندی سادە بەرچاو دەکەوتن یان وەک لاڵ و گەمژە سەیر دەکران. ئەو گروپە بە دڵسافی ئەو خەڵکانە پێدەکەنین کە گرنگی دەدەن بەو جۆرە پڕوپاگەندانە. ساڵانێک تێپەڕی و هیچ یەکێک لەوانە ڕۆژانی ڕابردوویان نەخستە بەر باس و بیرکردنەوە. تاوەکو ڕۆژێک چەند ڕەبەنێک کە شوێنکەوتووی بودا بوون هاتنە ئەو شوێنە و داوایان کرد کە لە ڕووبار بپەڕنەوە. دوو بەلەمەوانەکەش لەوانەوە بیستیان کە بە پەلە دەچن بۆ بینینی مامۆستا مەزن و حەکیمەکەیان، چونکە ئەو هەواڵانە بڵاو بووبووە کە بودای مەزن بە سەختی نەخۆشە و بەو زوویە نزیکی مەرگ بۆتەوە و دواهەمین هەناسەی ژیانی فانی ئەدا و دەچێتە ئەبەدێتەوە. دوای ئەو گروپە دەستەیەکی تر ڕەبەن هاتن و دوای ئەوانەش کۆمەڵێکی تر و زۆربەی گەشتیارەکان و خەڵکی دەرباری بودا و نەخۆشی و مەرگی نزیک وەختی ئەو قسەیان دەکرد. بەو شێوەیە خەڵکی لە هەموو لایەکەوە وەک ئەوەی بە مەبەستی دانانی تاجی پاشایەتی یان بۆ ڕێوڕۆشتنی سەربازی کۆببنەوە، بۆ ئەو مەبەستەش. وەک کورەی هەنگ یان وەک ئەو پوش و پەڵاشەی کە موگناتیسێک بە دەوری خۆیدا کۆی دەکاتەوە، ئاوا دەڕۆیشتن بۆ ئەوەی بگەنە ئەو جێگەیەی کە بودای مەزن لێیەوە لەسەر چرپای مەرگ ڕاکشاوە. دەڕۆشتن تاوەکو لەو شوێنە ئامادە بن کە بڕیاری مەرگی ئەو پیاوە مەزن و بێوێنەی تێدا جێبەجێ دەکرێ. ئەو پیاوەی کە دڵسۆزی سەردەمەکەی خۆی و سمبولی ئەبەدیەت بوو. سیتارتا لەو کاتەدا بیری لەو پیاوە پیرۆزە دەکردەوە کە بە دەنگی هەزاران کەسی خرۆشاندبوو. ئەو دەنگەی ڕۆژگارێک سیتارتا خۆی بیستبووی. بیری لەو ڕوخسارە پیرۆزەی دەکردەوە کە هەمیشە بە حورمەتێکی زۆرەوە لە یادەوەریدا مابوو، لە خەیاڵیدا بوو. سیتارتا بیرەوەریەکانی ئەوی زۆر خۆش دەویست و ئازیز بوو لای. ئەو قسانەی کە لە سەردەمی لاویدا بۆ پیاوە حەکیم و تاقانەی وتبوو، ئەو ڕێگایەی کە لە پێناو ڕزگاریدا گرتبوویە بەر، هەموو ئەوانە دەهاتنە یادی و بیری لێ دەکردنەوە. لای ئەو هەموو ئەو قسانە گرانبەها و مەزن و بە بایەخدار بوون. ڕۆژگارێکی دوور و درێژ کە وا هەست دەکرا جیاواز نییە لە گۆتاما، بەڵام لە هەمان کاتدا نەیدەتوانی ڕێنمایەکانی پەسەند بکا. نەخێر، گەڕیدەیەکی بیرکەرەوەی ڕاستەقینە لە کاتێکدا کە بەڕاستی عەوداڵی شتێک بێت ناتوانێت هیچ جۆرە ئامۆژگاری و ڕێنمایەک وەرگرێت. بەڵام کاتی ئەوەی بەدەستهێنا کە بەدوایدا دەگەڕێ و پێی گەیشت. ئەو کاتە دەتوانێت دەربارەی هەموو شتێک بیر و بۆچوونی خۆی بخاتە ڕوو، دەربارەی هەموو شتێک و هەموو ئامانجێک دانا و لێزان بێت. هیچ شتێکیش ناتوانێت لەو هەزاران کەسەی جیا بکاتەوە کە بۆ ئەبەدیەت دەژین و پەنا بۆ زمانێکی بەهەشتی دەبەن. لەو سەروبەینەدا کە هەموو کەس چوو بۆ زیارەتی بودا، بۆ زیارەتی ئەو پیاوە حەکیم و بێهاوتایە، ئەو کەماڵەش کەوتە ڕێکە، کە ڕۆژانێ خۆشترین و جوانترین ئافرەتی خەوتن و جووت بوون بوو. ماوەیەکی زۆر بوو دەستی هەڵگرتبوو لەو پیشەی جارانی و ماڵ و باخەکەی خۆی بەخشیبوو بە ڕاهیبەکانی بودا و خۆی خستبووە پەناگای ماڵۆچکەی بەند و ڕێنمایەکانی ئەو حەکیمە مەزنەوە و چووبووە ڕیزی ژنە چاکەکارەکانی ئەو دەستەیەوە کە دەچوونە زیارەتی بودا. بە بیستنی نزیکبوونەوەی سەرەمەرگی بودا، کەماڵە عەبایەکی سادەی پۆشی و دەگەڵ کوڕەکەیدا بۆ زیارەتی ئەو حەکیمە بەهادارە بە پێ کەوتە ڕێ و لە ڕێگادا گەشتن بە ڕووبارێک. مناڵەکەی هێندە ماندوو و شەکەت بووبوو، دەیویست بگەڕێتەوە بۆ ماڵەوە. دەیویست نانێک بخوا و بحەوێتەوە. زۆر سەرەڕۆ و چەقاوە سوور بوو. هەمیشە دەم بە گریان بوو. زۆربەی کاتەکان کەماڵە سەرقاڵی ئەو بوو ئارامی دەکردەوە. مناڵەکە خووی بەوە گرتبوو کە لەگەڵ مەیل و ئارەزووەکانی خۆیدا ئیرادەی دایکی پەک بخات. کەمالە مناڵەکەی تێر خواردن کرد و بە هێمنی و ئیسراحەت ئاگەداری بوو. مناڵەکە نەیدەزانی بۆچی دایکی بۆ زیارەت کردن بەو ڕێگە سەخت و نەهەموارەدا لەگەڵ خۆیدا دەیبات بۆ شوێنێکی نەناسراو بۆ دیدەنی پیاوێکی پیرۆز کە لەسەر مەرگدایە. ئەو دوو ڕێبوارە ئەوەندە دوور نەبوون لە کوخەکەی ڤاسویفێداوە. سیتارتا، سیتارتای بچووک و مناڵ بە دایکی وت، ماندووە و دەیەوێ پشوویەک بدا. کەماڵە خۆشی ماندوو بوو. سیتارتا خەریکی خواردنی مۆزێک بوو. کەماڵە لەسەر زەویەکە دانیشت و چاوەکانی لێک نا و شل و نەرم بوو. لە ناکاو لە تاو ئازار هاوارێکی لێ بەرز بووە. مناڵەکە لە ترسانا بە شێوەیەکی سامناک لە ڕوخساری دایکی ڕوانی و بینی ڕەنگی سپی بووە و ڕەشمارێک لە ژێر چلەکانی کەماڵەوە هاتە دەرێ. مارەکە گەستبووی. پاشان بە تەنیشتیا هەڵات و ڕۆشت. هەردووکیان بۆ ئەوەی خەڵکێک فریام کەوێ زۆر بە پەلە دەڕۆیشتن و ئەوەندەش لە ڕووبارەکەوە دوور نەبوون. کاتێک کەماڵە کەوتە سەر زەوی لەوە زیاتر هێز و تینی ڕۆشتنی نەما و بەهێز بوو. مناڵەکە بۆ ئەوەی کەسێک کۆمەک و هاوکاری بکا بە دەنگی بەرز هاواری کرد و لە هەمان کاتیشدا دایکی لە ئامێز گرتبوو و ماچی دەکرد. کەماڵە هاوارێکی کرد و هاوارەکەی گەشتە گوێی ڤازیۆفیدیا کە لە تەنیشت بەلەمەکەیدا وەستابوو. ڤازیۆفیدیا بە پەلە خۆی گەیاندە لایان و ژنەکەی گرتە باوەش و بردی بۆ لای بەلەمەکە. مناڵەکەش خۆی گەیاندە لایان و بە زوویی چوونە ناو کوخەکەوە کە سیتارتا لەوێ وەستابوو، خەریک بوو ئاگری گەش دەکردەوە. سیتارتا یەکەم جار لە ڕوخساری مناڵەکەی ڕوانی و شتێکی دێنایەوە یاد. پاشان تەماشای کەماڵی کرد کە لە باوەشی ڤازیوڤێدا بێهۆش بوو. یەکسەر ناسییەوە. ئەو کاتە زانی کە ئەو مناڵە هی خۆیەتی و هەر ئەوەش بوو کە ڕوخساری مناڵەکەی شتێکی بیر دەخستەوە. بۆیە دڵی سیتارتا کەوتە لێدانێکی بەپەلە. شوێنی مارانگەسەکەیان شۆری، بەڵام برینەکەی ڕەش بوو، جەستەشی بەرە بەرە ئاوسا و دەرمانێکی وریاکەرەوەیان دایە، کەمێک بە خۆی دەهاتەوە. کەماڵە لەسەر چرپاکەی سیتارتا ڕاکشابوو. سیتارتا سەرمانێک هێندەی خۆش دەویست، بۆیە بەسەریا چەمابووە و تێی دەڕوانی. کەماڵە پێی وابوو خەون دەبینێ. زەردەخەنێکی کرد و جارێکی تر چاوی خستە سەر ڕوخساری مەعشوقەکەی و هێدی هێدی هاتەوە سەر خۆی. بۆ شانسی کوڕە بچووکەکەی ئارامی لێ بڕا. سیتارتا پێی وت ئارام بە، ئەو لێرەیە. کەماڵە لە چاوەکانی سیتارتای ڕوانی، هەرچەندە ئەو ژەهرە لە جەستەیدا بوو، توانای قسەکردنی نەبوو، بەڵام بە زەحمەت وتی، ئازیزەکەم تۆ پیر بووی، مووەکانی خۆڵەمێشی بوون، بەڵام هێشتا لەو سامانایە دەچی کە ڕۆژگارێک بێ جل و بە قاچە خۆڵاوێکانتەوە لە باخەکەدا هاتی بۆ لای من. تۆ زیاتر لەو دەچی تاوەکو ئەو پیاوەی کە ماڵئاوایی لە کەمازڤاتی کرد. چاوەکانێ هەر لەو چاوانی جارانی ئەو سامانایە دەچن، منیش پیر بووم، دەتوانی بمناسیتەوە؟ سیتارتا وتی، کەماڵە، ئەی ئازیزەکەی من، من بە تیلەی چاوێک تۆم ناسیەوە. کەمالە مناڵەکەی پیشانی سیتاردا دا وتی، ئایا ئەوەشت ناسی؟ ئەوە مناڵی تۆیە. بە چواردەوری خۆیدا چاوی گێڕا، چاوی داخست. مناڵەکە دەستی کرد بە گریان. سیتارتا مناڵەکەی خستبووە سەر ئەژنۆی خۆی، بەڵام لای برد بۆ ئەوی بگری. یاری بە پرچەکانی دەکرد. سەیری ڕوخساری مناڵەکەی کرد و دوعای برەهمای بیرکەوتەوە. بە دەنگێک کە لە مۆسیقا دەچوو، بە هێمنی ئەو دوعای بەسەرا خوێند کە لە مناڵییەوە دەیزانی. ئەو وشانەی کە لە سەردەمی مناڵی و لە ڕۆژانی ڕابردووەوە بۆ گەڕابوونەوە. لەو کاتەدا کە خەریکی دوعا خوێندن بوو، مناڵەکە بێدەنگ بوو، بەڵام هێشتا شانەکانی دەلەرزین، پاشان خەوی لێکەوت. سیتارتا خستیە سەر جێگاکەی ڤازوفیدیا. ڤازوفیدا خۆی لای ئاگرەکەوە خەریکی برنج برژاندن بوو. سیتارتا سەیرێکی کرد و ڤازوفیدا زەردەخەنەیەکی کرد. سیدارتا بە هێمنی وتی، ئەو لە سەرە مەرگدایە. ڤازوفیدا سەری ڕاوەشاند. ڕۆشنایی ئاگرەکە لە ڕوخسارە مێرەبانەکەیدا دەدرەوشایەوە. کەماڵە جارێکی تر هاتەوە سەر خۆی. لە ڕوخساریدا ئازار و مەینەت دەخوێنرایەوە. سیتارتا بە دەوری لێوەکانیدا و لەسەر ڕوخسارە ڕەنگپەڕیوەکەیدا ئازار و مەینەتی بینی. هەروەها لە کەماڵی وردبینی و سەرنجدا بە هێمنی ئەو ئازار و مەینەتەی خوێندەوە، زۆر بە تاقەتەوە بەشدار بوو لەو ئازار و مهنەتەدا. کەماڵە بۆ حاڵەتی زانی، نیگای کەماڵە نیگاکانی سیدارتای خوێندەوە. کەماڵە لەو کاتەدا سەیری کرد و وتی، ئێستە دەبینم چاوەکانی تۆش گۆڕاون، بە تەواوی وەک خۆیان نەماون. چۆن بزانم تۆ هێشتا سیتارتای؟ تۆ سیتارتای، بەڵام چیتر لەو ناچی. سیتارتا هیچی نەوت. بە بێدەنگی سەیری چاوەکانی دەکرد. کەماڵە پرسی، ئایا بەوە گەشتووی؟ ئاشتی و ئاسوودەگی دۆزیوەتەوە؟ سیتارتا زەردەخەنەیەکی کرد و دەستی خستە سەر دەستی کەماڵە. کەماڵە وتی، بەڵێ، هەست بەوە دەکەم. منیش دەگەمە ئەو ڕزگارییە. سیتارتا دەنگێکی لێوە هات لە ژێر لێوە وتی، ئایا تۆ پێی گەشتووی؟ کەماڵە ڕاستەوخۆ سەیری ئەوی دەکرد. مەبەستی کەماڵە لەو سەفەریدا ئەوە بوو کە تەماشایەکی ڕوخساری گۆتامای بکا و لە خۆشەویستی ئەو بەشدار بێت، بەڵام لە باتی ئەو سیتارتای دۆزیبووەوە. بەڵام ئەوەش هەر بەو ئەندازە خۆش بوو. دەیویست بە سیتارتا بڵێ کە، بەڵام چیتر زمانی لە گۆ کەوتبوو. بە بێدەنگی لە سیتارتای ڕوانی. سیتارتاش بینی کە چیتر شەوقی ژیان لە چاوەکانیدا کز بووە. لەوێ دواهەمین لەرزین ماڵئاوای لە جەستەی کرد و پەنجەکانی سیتارتا چاوەکانی کەماڵیان لێک نا. سیتارتا ماوەیەکی زۆر لەوێ دانیشت و لە ڕوخساری زەردی ئەو ڕاما و بەرامبەر دەم و لێوە پەژموردەکانی واقی وڕما. ئەوەی بیرکەوتەوە کە سەردەمانێک ئەو لێوانی چواندبوو بە هەنجیرێک کە تازە دەمی کردبێتەوە. ماوەیەکی زۆر لەو چرچ و لۆچ و ڕوخسارە ڕەنگپەڕیوە ڕاما کە سومبوڵی مەینەت و ماندوێتی بوو. ڕوخسار خۆشی هەر بەو شێوەیە سپی و بەو شێوەیە بێ ڕۆح بینیەوە، لە هەمان کاتیشدا ڕوخساری خۆی و کەماڵی بە جوانی بە لێوی سوور و چاوی ڕۆشنەوە بینی کە ڕازی بوو لە ئێستا و تەواوی بوون. لەو ئان و ساتەدا زیاد لە هەموو کاتێکی تر هەستی بە نەمری ژیان و ئەبەدیەتی هەموو چرکەساتەکان کرد. لەو شوێنەی خۆی هەستا و. ڤازوفیدا ئەو برنجەی خستە بەردەمی کە بۆی ئامادە کردبوو، بەڵام پێی نەخورا، دەستی لێ نەدا. لە ئاغورەکەدا، لەو شوێنەی کە گەوڕی بزنەکانیان بوو، بڕێک کایان کۆکردەوە و شوێنێکیان لە شێوەی چرپادا دروست کرد و ڤازوفیدا ڕۆشتە ئەوێوە بۆ حەمانەوە. بەڵام سیتارتا بە درێژایی شەو لە دەوری کوخەکە دانیشت و گوێی لە ڕووبار گرت و لە ڕابردوودا نقوم بوو. لە هەمان کاتیشدا ڕۆژەکانی ژیانی کەماڵەشی گەمارۆ دابوو. سات بە سات دەوەستا و دەڕۆشتە دەرگای کوخەکە و گوێی لە دەنگی هەناسەدانی مناڵەکەی دەگرت کە لەوێ خەوتبوو. بەیانی زوو بەر لەوەی خۆر هەڵبێت، ڤازیۆڤیدا لە ئاخوڕەکە هاتە دەرێ و چووە لای دۆستەکەی و وتی، تۆ نەخەوتووی؟ نەخێر ڤازیۆڤیدا، من لێرەدا دانیشتبووم و گوێم لە ڕووبار دەگرت. زۆر شتی پێوتم. ڕۆحمی پڕ کرد لە ئەندێشە مەزنەکانی و لە بیر و یەکبوونی شتەکان. ئەی سیتارتا، تۆ زۆر ڕەنجت داوە و ماندوو بووی، بەڵام دەبینم هێشتا دڵی تۆ خەم و خەفەت پەی پێ نەبردووە. نەخێر ئەی دۆستی من، بۆچی دەبێت من خەمبار بم؟ منێک کە دەوڵەمەند و خۆشحاڵ بووم، ئێستە دەوڵەمەندتر و ئاسوودەتر بووم، مناڵەکەمیان پێ بەخشیمەوە. منیش خۆشحاڵم بە هاتنی مناڵەکەت، بەڵام هەنووکە ئەی سیتارتا، بهێڵە بچینەوە سەر کارەکانمان، ئەمڕۆ دەبێت کۆمەڵە کارێکی زۆر ئەنجام بدەین. کەماڵە لەسەر چرپاکە مرد کە ژنەکەی منیش هەر لە شوێنەدا ماڵاوایی کرد. پێویستە وشکەدار کۆبکەینەوە بۆ سوتاندنی تەرمەکەی. بڕێک وشکەدار دانین کە لەو شوێنەدا کە من ڕۆژگارێکی دێرین تەرمی ژنەکەی خۆم تیا سوتاند. لەو کاتەدا کە سیدارتای مناڵ لە خەودا بوو، ڕۆشتن کۆمەڵێک وشکەداریان کۆکردەوە بۆ سوتاندنی تەرمەکە. کۆڕ سیتارتای بچووک بە ترس و شیوەن و گریانەوە بەشداری کرد لە مەراسیمی سوتاندنی تەرمەکەی دایکیدا. هەستی بە ترس و نیگەرانی دەکرد کاتێ گوێی لە سیتارتا دەبوو کە بە کوڕەکەی بانگی دەکا و ڤاسوفیداش بۆ ناکوخەکەی بانگی دەکا. ماوەیەک بە سیمایەکی بێ ڕەنگەوە لەسەر گردۆڵکەکەی مردووەکان دانیشت. وا دیار بوو سەیری شوێنە دوورە دەستەکان دەکات. بە دڵێکی داخراوەوە لە جەنگ و کۆششێکی بەردەوامدا بوو دژی چارەنووسی خۆی. سیتارتا لەگەڵ کوڕەکەیدا ڕەفتارێکی جوان و لەسەر خۆی هەبوو. بە چاوی ڕێزەوە لە غەم و نیگەرانیەکانی دەڕوانی و بە کەسێکی تەنیای دەزانی. سیتارتا لەوە تێگەیشت کە کوڕەکەی نایناسێ و ناتوانێ وەک باوکێک خۆشی بوێ. هەروەها حاڵی بوو لەوەی کە ئەو مناڵە یانزە ساڵە مناڵێکی نازدارە و خۆشەویستی دایکی بووە و بە نەریتی دەوڵەمەندەکان گەورە بووە و خووی گرتووە بە خواردنی گرانبەها و پێخەفی نەرم و فەرمان بەسەر خزمەتکاراندا. سیتارتا لەوە تێگەیشت ئەو مناڵە ناسک و غەمبار و ناسپەروەرە ناتوانێ واز و خوو بەو ژینگە هەژار و نامۆیەوە بگرێت. چیتر نەیدەخستە ژێر فشاری خۆیەوە، بەڵکو لە پێناویدا زیاتر کاری دەکرد و هەمیشە باشترین پارووی بۆ هەڵدەگرت و ئومێدەوار بوو بە هێمنی و بە سەبرەوە خۆشەویستی ئەو بۆ خۆی ڕابکێشێت. لەو ڕۆژەی مناڵەکەی هات بۆ لای، سیتارتا خۆی بە کەسێکی خۆشبەخت و دەوڵەمەند کەوتە بەرچاو. بەڵام ماوەیەک تێپەڕی و مناڵەکەی هەر لە هەمان حاڵەتی بێ ئارامی و بەدڕەفتاری و ناڕازیدا مایەوە. لەو کاتانەدا کە خۆی بە گەورە و خودپەرست دەزانی و یاخی دەبوو، هیچ کارێکی نەدەکرد و ڕێزی خەڵکانی بەساڵاچووی نەدەگرت و میوە و درەختەکانی ڤازوڤیدای دەڕنی و فڕی دەدا. ئەو کاتە سیتارتا تێگەیشت کە بە هاتنی مناڵەکەی ئاشتی و ئارامی و خۆشبەختی ڕووی تێنەکردووە، بەڵکو هەموو چارەنووسی غەم و مەینەت و ئازارە. بەڵام سیتارتا هەر خۆشی دەویست و قەرەبووی ئەو غەم و مەینەت و زەحمەتی عەشقەی بۆ خۆشبەختی و ئارامی ئەدایەوە کە بەبێ ئەو بەرجەستە دەبوو. لەو کاتەوە سیتارتای بچووک هاتە کوخەکەیانەوە. ئەو دوو پیرەمێردە کارەکانیان دابەش کرد. ڤازوفیدا کاروباری مەلەوانی گرتە ئەستۆ و سیتارتاش لەبەر ئەوەی زیاتر لەگەڵ مناڵەکەیدا بێت کاری ناو کوخەکە و کێڵگەکانی گرتە ئەستۆ. چەند مانگێک سیتارتا لە چاوەڕوانیدا مایەوە و ئومێدەوار بوو ڕۆژێک مناڵەکەی توانای تێگەیشتنی حاڵەتە دەروونیەکانی ئەوی هەبێ و ئەو عەشقەی قبوڵ بکا و دواتریش لە جێگەی دۆستەکەی خۆی دایبینێ. ڤازیۆڤیدا لەم خاڵە ئاگەدار بوو، هەروەها ئەویش بە بێدەنگی لە چاوەڕوانیدا بوو. ڕۆژێک سیتارتای بچووک بە ڕەفتاری دزێو و سەرکێشی و سەرەڕۆیی خۆیەوە باوکی زۆر ناڕەحەت و پەرێشان کرد. هەردوو سەتڵی برنجەکەی شکاند. ڤازیۆڤیدای دۆستی چرپاندی بە گوێیدا وتی، لە من ببورە، من وەک دۆستێک قسەت لەگەڵ دەکەم. دەبینم تۆ زەحمەت دەکێشی و پەشێوحاڵی. ئەی دۆستی من، ئەو مناڵە هەم تۆ نیگەران دەکا و هەم منیش. ئەو باڵندە جوان و چکۆلەیە بە ماڵێکی تر و ژیانێکی تر ڕاهاتووە. ئەو وەکو تۆ بە هۆی هەست کردن بە نەفرەت و بێزاری لە ماڵ و سەروەت و سامان لە شار هەڵنەهاتووە، بەڵکو هەموو ئەو شتانەی بە پێچەوانەی ویستی خۆیەوە بەجێهێشتووە. من هەزاران جار ئەوەم لە ڕووبار پرسیوە. ئەی دۆستی من، هەمیشە ڕووبار بە من و تۆ پێکەنیوە. لە نادانی و نەزانی ئێمە لە پێکەنیندا هاتۆتە لەرزین. ئاو بەستراوە بە ئاوە و جوانیش بە جوانییەوە. مناڵەکەی تۆ لەم شوێنەدا خۆشبەخت نابێ. تۆ ئەوە لە ڕووبار بپرسە و بزانە چیت پێ دەڵێ. سیتارتای ستەم دیدە تەماشای ڕوخساری میهرەبانی پیرەمێردەکەی کرد و هەزاران چرچولۆچی تێدا بینی کە حیکایەتی خۆشنوودی ناخی ئەو بوون. سیتارتا بە هێمنییەوە وتی، چۆن دەتوانم لێی جیا ببمەوە؟ ئەی دۆستی من، کەمێک بوارم بدە، من لە پێناوی ئەودا لە جەنگدام و هەوڵەدەم پەی بە دڵی ئەو بەرم، من بە عەشق و حەوسەڵە و سەبر بە دەستی دەهێنم. ئەم ڕووبارەش ڕۆژێک دێ قسە بۆ ئەو دەکا، چونکە ئەویش بۆ ئەم مەبەستە بانگ کراوە بۆ ئێرە. زەردەخەنەکەی ڤازیۆڤیدا گەرمتر بوو و وتی، بەڵێ ئەویش بۆ ئەم شوێنە بانگ کراوە. ئەویش پەیوەندیی هەیە بە ژیانی جاویدانییەوە، بەڵام ئایا من و تۆ دەزانین ئەو بانگ کراوە بۆ ئەوەی لە چ ڕێگایەکەوە بڕوات؟ چ کارێک ئەنجام دەدات؟ چ زەحمەتێکی لە پێشدایە؟ زەحمەتەکانی ئەویش کەم نابن. ئەو دەبێتە خاوەنی دڵێکی ڕەق و لەخۆبایی. پێدەچێ زیاتر زەحمەت بکێشێ، هەڵەی زۆتر بکا و ستەمی زیاتر و گوناهی زیاتر بکا. بڵێ ئەی دۆستی من. ئایا تۆ مناڵەکەت پەروەردە دەکەی؟ ئایا ئەو فەرمانەکانت جێبەجێ دەکات؟ ئایا تۆ لێی دەدەی یاخود ئازاری دەدەیت؟ سیتارتا وتی، ئەی ڤازوڤیدا، نەخێر، هیچ یەکێک لەو کردارانە ناکەم. ڤازوڤیدا وتی. من ئەوەم دەزانی کە تۆ توندوتیژ نابی لەگەڵیدا و ئازاری نادەی، فەرمانی بەسەرا نادەی، چونکە تۆ دەزانی میهرەبانی لە توندوتیژی بەهێزترە. تۆ دەزانی کە ئاو لە بەرد بەهێزتر و عەشق لە زۆرداری باڵاتر و مەزنترە. زۆر باشە، من سوپاسی ئەو جوانی تۆ دەکەم، بەڵام کە تۆ ئازاری نادەیت و توندوتیژ نابیت بەرامبەری، ئەی کە بە خۆشەویستی خۆت زنجیری دەکەیت هەڵەی تۆ نییە؟ مەگەر تۆ هەموو ڕۆژێک بە خۆشەویستی و سەبووری خۆت زیاتر ئەو خەجاڵەت ناکەیت و دەرەنجام گرفت ئامێزتری ناکەیت؟ ئەی تۆ ئەو مناڵە ناسپەروەرە ناچار ناکەیت کە لە یەک شوێندا و دەگەڵ دوو پیردا میرداد بژی کە خواردنیان مۆزە و تەنانەت برنج بەلایانەوە زۆر گرنگە و بیروبۆچوونیان لەگەڵ بیرکردنەوەی ئەودا نایەتەوە؟ دڵیان پیر بووە و تەنانەت لێدانی دڵیشیان بە شێوازێکی ترە. ئایا ئەو مناڵە لەگەڵ ئەم هەموو شتانەدا نەکەوتۆتە ژێر فشارەوە و سزا نادرێت؟ سیتارتا لە حاڵەتی گێژی و سەرسامیدا سەیری زەوی کرد و وتی، بە بڕوای تۆ دەبێت چی بکەم؟ ڤازوڤیدا وەڵامی دایەوە، بیبەرەوە بۆ شار و بیگەڕێنەوە بۆ ماڵی دایکی. هێشتا خزمەتکارەکان لەوێن، بیسپێرە بەوان، ئەگەر کەس نەبوو بیدە بە فێرخوازێک، نەک تەنها لە پێناوی فێربووندا، بەڵکو بۆ ئەوەی بتوانێت لەگەڵ هاوتەمەنەکانی خۆی کوڕان و کچانی تر ببینێ و لە دنیایەکدا بژی کە پەیوەندی بەوە هەبێ. ئایا هیچ بیرت لەو حاڵەتانە نەکردۆتەوە؟ سیتارتا وتی، تۆ ناو دڵی من دەبینی. من زۆر جار بیرم لەوە کردووەتەوە، بەڵام ئەو کە ئەوەندە دڵڕەق بێت دەتوانێت بچێتە ئەو جیهانەوە؟ مەگەر ئەو خۆی بە گەورەتر نەزانیوە لە هەموو شتێک، لە چێژ و دەسەڵاتا نوقم نەبووە و هەڵەکانی باوکی دووبارە ناکاتەوە؟ مەگەر ئەو بە تەواوی لە یاریی سانسارەدا خۆی لەدەست نادات؟ بەلەمەوان جارێکی تر زەردەخەنەی کرد و قۆڵی ستارتای بە تاسەوە گوشی وتی، ئەی دۆستی من، بە تایبەت ئەوە لە ڕووبار بپرسە، گوێی لێ بگرە و پێبکەنە، بیر لەوە دەکەیتەوە کە تۆ لە پێناوی پاراستنی مناڵەکەتدا کەوتوویتە ناو ئەو گوناهانەوە؟ ئایا تۆ دەتوانی مناڵەکەت لە یاری سانسەرا بپارێزی؟ چۆن؟ بە پەروەردەکردن یان بە نوێژکردن و دوعا یان بە ئامۆژگاریکردن؟ ئەی دۆستی ئازیزم، ئەی تۆ ڕۆژگارێک حیکایەتی پەروەردە و فێرکردنی سیتارتای برەهمازادەت بۆ نەگێڕامەوە؟ چ کەسێک سیتارتای سامانای لە سانسارا و گوناه و کینە و کاڵفامی پاراست؟ ئایا نوێژ و دوعاکانی باوک، ئامۆژگاریەکانی مامۆستا، زانست و وردبینی خۆی توانیان بیپارێزن؟ کامە باوک، کام مامۆستا توانیوێتی ئەو لە ژیانی خۆی بکا و پابەندبوونی بە دنیاوە قەدەغە بکا تاوەکو نوقمی گوناه نەبێ و ئەو شەرابە تەڵخە نۆش نەکات ڕێگەی خۆی بدۆزێتەوە؟ ئەی دۆستی من، ئایا پێت وایە دەتوانی کەسێک جیا بکەیتەوە لەو بنەما و ڕێگایە؟ چونکە ئەو مناڵی تۆیە دەتەوێ مەینەت و ناڕەحەتی و ئازار و نائومێدی نەبینێت، بەڵام دەزانی ئەگەر لە پێناوی ئەودا سەت جاریش گیان بدەی و بمریت هێشتا نەتتوانیوە بچوکترین گۆڕانکاری بکەی لە چارەنووسیدا؟ ڤازیۆڤیدا هیچ کاتێک بەو ئەندازەیە قسەی نەکردبوو. سیتارتا لە کەماڵی دۆستایەتییەوە سپاسی کرد و بە دڵتەنگییەوە ڕۆشتەوە گوخەکەی، بەڵام نەیتوانی خەوی لێ بکەوێ. ڤازیۆڤیدا شتێکی نەوتبوو کە سیتارتا خۆی نەیزانیبێت، بەڵام سیتارتا ئەو عەشقە بێ ئەندازەی کە هەیبوو بۆ مناڵەکەی، بەهێزتر و پتەوتر بوو لە حیکمەتەکانی. لەوە دەترسا مناڵەکەی بدۆڕێنێ. ئایا هیچ کات ئەوە ڕوویداوە کە سیتارتا بەو ئەندازەیە دڵی بۆ کەسێک بکاتەوە و ئەوەندە کوێرانە کەسێکی خۆشویستبێ؟ خۆشەویستییەکی تێکەڵاو بە ئازار و نائومێدی و لە هەمان کاتیشدا ئەوەندە دڵی خۆش بێت؟ سیتارتا نەیدەتوانی ئامۆژگاری دۆستەکەی وەرگرێت، نەیدەتوانی دەست لە مناڵەکەی هەڵگرێت. قبوڵی کرد مناڵەکەی فەرمانی بەسەردا بدا و ڕێزی لێ نەگرێ. سیتارتا بە بێدەنگی ئارام ببوو. دانی بەخۆیدا گرتبوو، لە چاوەڕوانیدا بوو، هەموو ڕۆژێک بەردەوامی دەبەخشی بەو کێشمەکێشە لە پێناو بێدەنگی و دۆستایەتیدا. ڤازیۆڤیداش بێدەنگ بوو. لە کەماڵی خۆشەویستی و هۆشیاریدا دانی بەخۆیدا دەگرت و لە چاوەڕوانیدا بوو. ئەوانە هەردووکیان خواوەندی سەبر و ئارام گرتن بوون. لەو کاتانەدا ڕوخساری مناڵەکە ڕوخسار و سیمای کەماڵی وەبیر دەهێنایەوە. بیری کەوتەوە ڕۆژێک کەماڵە پێی وتبوو تۆ ناتوانی خۆشەویستیت هەبێت، ئەو خۆشی بڕوای بەم قسەی کەماڵە هەبوو. لەو ساتانەدا کە خۆی لە شێوەی ئەستێرەکانا دەبینی و بوونەوەرەکانی تری جیهانیشی بە گەڵای وەریو و درەختەکان دەزانی، بەڵام لە هەمان کاتدا ئەوەشی بیرکەوتەوە کە لە قسەکانی کەماڵەدا ئاوازێکی سەرزەنشتکاری دەبیست. دروست وابوو. سیتارتا هیچ کاتێک لە ناو کەسی تردا ئەوەندە خۆی ون نەکردبوو، خۆی بە فەرامۆشی نەسپاردبوو، هیچ کاتێک ئەوەندە دێوانە و عاشق نەبووبوو، لە پێناو کەسێکی تردا ئەو توانای ئەم جۆرە کارەی نەبوو. بە بڕوای ئەو ئەمە گەورەترین جیاوازییە کە لە نێوان خۆی و خەڵکی سادەدا هەیە. بەڵام لەو کاتەوە کە مناڵەکەی هاتبوو بۆ لای، لەو شوێنەدا خۆی تووشی ئازاری خۆشەویستییەک ببوو وەک ئازاری خەڵکانی سادە، دێوانە و سەرگەردان گرفتاری عەشق بوو. بەو جۆرە و بە درێژایی ئەو ماوەیە بۆ یەکەمین جار لە ژیانیدا بە ئەزموونکردن لە بەهێزترین و سەمەرەترین سۆز و خۆشەویستی تێگەیشت. ئێجگار لە مەینەتدا بوو، بە دەستیەوە دەیناڵاند، بەڵام لە هەمان کاتیشدا خۆشحاڵ بوو. لە لایەکی ترەوە خۆی بە تواناتر دەزانی. هەستی دەکرد ئەو خۆشەویستییە، ئەو عەشقە کوێرانەی کە هەیەتی بۆ مناڵەکەی، سۆزێکی تەواو مرۆڤانەیە و وەک جۆرێک لە سانسارا یاخود وەک کانیەکی ئاشوفتە لە ئاوە قووڵەکان دەیبینی. لە هەمان کاتیشدا پێی وابوو کە ئەو سۆز و خۆشەویستیەش بێنرخ نابێ و بە بەشێکی پێویستی دەزانی و دەیبینی لە ڕۆحی خۆیەوە هەڵقوڵاوە. ئەو هەستکردن و ئازار و سۆز و مەینەتیە دەبێت هەمووی بە ئەزموونکردن بناسرێ و تێی بگەین، لەو کاتەدا کوڕەکەی سیتارتای ناچار دەکرد کە بەردەوام بێ لەسەر ئەو دێوانەیی و سەرشێتیەی. دەیخستە مەینەتەوە و سست و لاوازی دەکرد. شتێکی لە باوکیدا نەدەبینیەوە کە جێگەی سەرنجی ئەو بێت یاخود ترسێک بخاتە دڵیەوە. لەگەڵ ئەوەشدا ئەو مناڵە وەک پیاوێکی باش و میهرەبان و پیرۆز و چاکەکار سەیری باوکی دەکرد و دەیبینی. بەڵام ئەمانە ئەو خەسڵەتانە نەبوون کە لەسەر ئەو کاریگەر بن. دەیبینی باوکی بەو جۆرە ژیانە بێزار و بێتاقەتی دەکا. سەرباری ئەوەش کاتێک کە بەبێ ئەدەبییەوە وەڵامی باوکی ئەدایەوە، باوکی زەردەخەنەی بۆ دەکرد. ئەگەر هەڕەشەیەکی بکردایە، باوکی بە دۆستایەتی پاداشتی ئەدایەوە. هەر کاتێ عەجولی و سەرەڕۆیی بکردایە، ئەو بە میهرەبانییەوە وەڵامی ئەدایەوە. بە بڕوای ئەو مناڵە، ئەمانە هەموویان کۆمەڵە فێڵ و تەڵەکەیەک و کۆمەڵێ درۆی ئەو ڕێوێ پیرە بوون، بۆیە هەوڵی دەدا و. دەیویست باوکی هەڕەشەی لێ بکا و تووڕەیی و توندوتیژی لەگەڵدا بەکار بهێنێت. ڕۆژێک هات کە سیتارتای بچووک ئەوەی لە خەیاڵیدا بوو دژی باوکی بیکا. بەبێ پەردە و شەرم هەمووی دەربڕی. ئەمەش لەو کاتەدا بوو کە باوکی داوای لێکردبوو بڕێک وشکەدار کۆبکاتەوە. بەڵام لۆ جێگەی خۆی نەجوڵا و لە کووخەکە نەهاتە دەرێ و لە شوێنی خۆی ڕاوەستا. پێیەکی دا بە زەویدا و بە دەستبەتاڵییەوە ئەو هەستی نەفرەت و بەکەم سەیرکردنەی بەرامبەر باوکی هەیبوو بێ پەردە درکانی. منداڵەکە لەو کاتەدا هاواری کرد و کەف پەڕی بۆ دەمی وتی، بڕۆ خۆت وشکەدار بێنە، من خزمەتکاری تۆ نیم، دەزانم لێم نادەیت و هەرگیز زاتی ئەو کارەت نییە، بەڵام دەزانم و هەست بەوە دەکەم کە تۆ بە بەردەوامی بە ڕەحم و میهرەبانییەوە وریا و ئاگەدارت کردوومەتەوە و چاودێریت کردووم. هەروەها نەرم و دەستەمۆت کردووم. تۆ دەتەوێ منیش وەک تۆم لێ بێت، منیش ببمە پاکیزەکار و میهرەبان و حەکیم؟ بەڵام بۆ ئەوەی ئازاری تۆ بدەم، هەوڵ دەدەم دز و جەردە و قاتڵم لێ دەرچێ و بڕۆمە دۆزەخ و وەک تۆم لێ نەیە. من نەفرەتی لێ ئەکەم. ئەگەر دەیەها پلەش مەعشوقی دایکی من بووبی و لەگەڵیدا خەوتبی، نابیتە باوکی من. مناڵەکەی سیتارتا لە کاتێکدا توڕە و بێنەوا بوو، وردە وردە لافاوی قسە ڕەقەکانی بەرەو ڕووی باوکی ڕشت و کوخەکەی بەجێهێشت. شەو درەنگانێ گەڕایەوە. ڕۆژێکی تر لە بەیانی زووە دیار نەما. ئەو بوخچە بچووک و ڕەنگینەش لەگەڵ ئەودا ون بوو کە بەرهەمی زەحمەتی ئەو دوو بەلەمەوانە بوو پارە و پوولیان تێدا هەڵدەگرت. هەروەها بەلەمەکەش دیار نەمابوو. سیتارتا لایەکی تری ڕووبارەکە و بەلەمەکەی دۆزییەوە و زانی کە مناڵەکەی هەڵاتووە ڕۆیشتووە. سیتارتا زۆر نیگەران و دڵتەنگ بوو بەو قسە ڕەق و زبرانەی دوێنێی کوڕەکەی. دەیوت، دەبێ چاودێری بکەم و بەدوایدا بچم، ئەو مناڵە ناتوانێ بە تەنها لە جەنگەڵەکەوە بڕوات. ئەی ڤاسوڤیدا، ئێمە دەبێ بەلەمێکی تر لە لقی درەختەکان دروست بکەین، لە ڕووبارەوە بڕۆین. ڤاسوڤیدا وتی، ئێمە لە لقی درەختەکان بەلەمێکی تر دروست دەکەین، تاوەکو ئەو بەلەمە بهێنینەوە کە مناڵەکە بردوێتی. بەڵام ئەی دۆستی من، واز بێنە با بڕوات. ئەو چیتر مناڵ نییە و دەزانێت چۆن خۆی بپارێزێ. ئەو ڕێگای شاری گرتوەتە بەر. ئەو ڕاست دەکا و حەق لای ئەوە. ئەوەت لە یاد نەچێ کە ئەو کارێکی ئەنجام داوە، بەڵام تۆ لە ئەنجامدانی ئەو کارەیدا ئەو هەموو سستی و تەمەڵیەت نواند. ئەمەیە دەڵێم ئەو ئاگای لە خۆیەتی و بە ڕێگای خۆیدا دەڕوات. ئەی سیتاردا! دەتبینم مەینەتباری و لە ئازارێکدا ماندوویت، زەحمەت دەکێشی، بەڵام لە ڕاستیدا پێویستە بەو دۆخە پێبکەنی کە زۆر دڵنیام زۆر بە زوویی بەو پێدەکەنیت. سیتارتا وەڵامی نەدایەوە. تەورێکی گرت بە دەستیەوە و کەوتە لەتکردنی قەدی قامیشەکان و ڤاسوڤیدا لە بەستنی خێزەر و قامیشەکان کۆمەکی کرد و هەردووکیان سواری بەلەمە خێزەرانیە تازەکە بوون و بە زەحمەتێکەوە پەڕینەوە بۆ ئەوبەری ڕووبارەکە. سیتارتا پرسی، بۆچی ئەو تەورەت لەگەڵ خۆتدا هێنا؟ ڤاسوڤیدا وەڵامی دایەوە، پێدەچێت سەوڵی بەلەمەکەمان ون بووبێت. بەڵام سیتارتا دەیزانی ئەو پیرەمێردە لە چ خەیاڵێکدایە. لەوانەیە مناڵەکە بۆ ئەوەی ڕێگری لەو بکات کە بیدۆزنەوە و بەدوایدا بچن، سەوڵەکانی فڕێدابێتە سوچێکەوە یان شکانیبێتی. لە ڕاستیشدا هەر وا بوو. بەلەمەکە هیچ سەوڵێکی تیا نەمابوو. ڤازوڤێدا بە زەردەخەنەیەکەوە لەنگەری بەلەمەکەی گرت و وەک ئەوەی بیەوێ بڵێت، ئەی نابینی کوڕەکەت چی دەڵێت؟ ئەی نابینی ئەو نایەوێت کەس دوای بکەوێت؟ بەڵام ئەو شتانی نەدرکاند و خۆی خەریک کرد بە تاشینی سەوڵ یەکترەوە. سیتارتا ئەوی بەجێ هێشت و ڕۆیشت بە دوای سۆراغی مناڵەکەیدا. ڤاسوڤیداش ڕێگری نەکرد لە کارەکەیدا. سیتارتا ماوەیەکی زۆر لە دارستاندا مایەوە تاوەکو گەیشتە ئەو قەناعەتەی کە گەڕان بە دوای کوڕەکەیدا بێهودەیە. دەیزانی کە ئەو کوڕە بچکۆلەیە دارستانی جێهێشتووە و گەیشتووەتە شار، یان ئەوەتانێ هێشتا لە دارستاندا ماوەتەوە و دەیەوێ خۆی بشارێتەوە بۆ ئەوەی ئەوان لە دووی دەگەڕێن نەیدۆزنەوە. چونکە زیاتر بیری کردەوە زانی کە چیتر بابەتی ئەو لە ئازار و مەینەتەدا نابن. هەروەها لە دەروونی خۆیدا هەستی دەکرد چیتر ئەو نەکەوتۆتە مەترسییەوە و تووشی هیچ جۆرە شۆکێک نەبووە، لەگەڵ ئەوەشدا بەدوایدا دەگەڕا. بەڵام نەک بۆ ئەوەی کوڕەکەی ڕزگار بکا، بەڵکو تەنها شەیدای ئەوە بوو جارێکی تر بیبینێتەوە. بەم جۆرە تا دەوروبەری شار ڕۆیشت. تاوەکو گەیشتە شەقامێکی گەورەی قەراخ شار لە نزیک دەروازەی ئەو باخەی کە ڕۆژانێکی کەماڵە بوو. ئەو شوێنەی کە بۆ یەکەم جار کەماڵی لەسەر گالیسکەیەکەوە بینیبوو، لەوێوە دەڕۆیشتەوە بۆ شار. سیتارتا. لەو جێگەیەدا وەستا، بیرەوەریەکانی ڕابردوو هەموویان بە بەرچاویدا تێپەڕین. جارێکی تر خۆی هاتەوە بەرچاو کە سامانایەکی لاو بوو، بە ڕیشێکی درێژ و تۆزاوییەوە لەوێدا وەستاوە. سیتارتا ماوەیەکی دوورودرێژ لەو شوێنەدا وەستا. لەو دەروازەوە لە ناو باخەکەی ڕوانی، کۆمەڵە ڕەبەنێکی زۆری بینی کە لە ژێر درەختەکاندا سەرقاڵی هاتوچۆ و پیاسەکردنن. ماوەیەکی زۆر لەوێ وەستا و کەوتە بیرکردنەوەیەکی قووڵەوە. وێنەکانی ژیانی پێشووی لە پێش چاویدا تێپەڕین. ماوەیەکی زۆر وەستا و لە ڕەبەنەکانی ڕوانی. لە جێگەی ئەواندا سیتارتا و کەماڵی بینی کە سەرگەرمی پیاسەکردنن بە ژێر درەختەکاندا. خۆی بینیەوە کە کەوتووەتە نەوازشی کەماڵەوە و یەکەمین ماچی لێوەکانی دەکا. چۆن ژیانی خۆی لەوپەڕی غرورەوە دەست پێکردبوو. هەموو شتەکانی بینی. کە ماسڤاتی خزمەتکارەکان، میوانەکانی، قوماربازەکان، یاریزانی تەختە، مۆزیکارەکان، هەموویانی بینی. جارێکی تر چووە ئەو شوێنە و کەوتەوە ناو ئەو ژیانی ڕابردوو. جارێکی تر کەوتەوە یاری سانسارا، دووبارە پیر و ماندوو بووە. جارێکی تر هەستی بە نەفرەتی بە خۆدا چوونەوە کرد. جارێکی تر ئارەزووی مەرگی کردەوە و وشەی پیرۆزی ئوم بەرگوێی کەوتەوە. پاش ئەوەی ماوەیەکی زۆر لە بەرامبەر باخەکەدا وەستا، گەیشتە ئەو دەرەنجامەی ئەو مەیلەی کە ڕایکێشاوەتەوە ئەوێ زۆر گەمژانە بووە. چیتر ئەو ناتوانێ هاوکاری مناڵەکەی بکا. دەیزانی چیتر نابێ خۆی بە مناڵەکەیەوە ببەستێتەوە. ئەو لە پێناو هەڵاتنی کوڕەکەیدا هەستی بە عەشقێکی بێپایان دەکرد. وەک برینێک لەسەر دڵی، بەڵام ئەو برینەی دڵی ئەوە نەبوو کە هەمیشە ئازاری بدا، بەڵکو ئەوەش هێدی هێدی ساڕێژ دەبێت. بەڵام ئەو برینە خێرا لەو کاتەدا ساڕێژ نەبوو، هەستی بە ئازارەکانی دەکرد، هەستی بەوە دەکرد لە جێگەی ئەو مەبەستەیدا کە ئەوی بە دوای مناڵەکەیدا پەلکێش کردووەتە ئەو شوێنەوە شتێک بەجێ نەماوە. لەوپەڕی ئازار و نیگەرانیدا تێگەیشت کە شتێک لە ناو دڵیدا مردووە. چیتر هەستی بە ئاسوودەی نەدەکرد و ئامانجێکی نەمابوو. بە ئازارەوە دانیشت و دانی بە خۆدا گرت. لە ڕووبارەوە فێر بووبوو دانیشێ و سەبری هەبێ و گوێ بگرێ. دانیشت و گوێی هەڵخست بۆ ئەو ڕێگا خۆڵاوی و ئەو دڵەی کە لەو پەڕی ئازار و نیگەرانییەوە لێ دەدات. لە چاوەڕوانی بیستنی دەنگێکدا بوو. چەند سەعاتێک لەوێ دانیشت. وای دانابوو کە لە بۆشایی و نەبووندا نوقم ببێت، تاکوو هیچ شتێک چیتر لە پێش چاویدا گوزەر نەکا. داینابوو نوقم بێ و پاشان ڕێگایەک بدۆزێتەوە، چونکە زانی چیتر ئەو برینە بەرەو ساڕێژبوون دەچێت. وشەی پیرۆزی ئومی خستە سەر زمانی و ڕۆحی خۆی لێواولێو کرد لە وشەی ئوم. ڕەبەنەکانی باخ بینییان چەند سەعاتێکی دوورودرێژە لەوێ دانیشتووە و تەپوتۆ سەر و چاوی داپۆشیوە. یەکێک لەوانە هاتە لای سیدارتا و مۆزێکی لە پەنادا دانا، بەڵام سیدارتای پیر ئەوی نەبینی. دەستی خستە سەر شانی سیدارتا و لەو جیهانە هێنایە دەرەوە. سیدارتا ئەو دەستە نازەنین و میهرەبانی ناسیەوە، هەستا و بانگی ڤاجوڤێدای کرد کە بەدوای ئەودا دەگەڕا. ڕوخسارە میهرەبانەکەی ڤاجوڤێدای بینی، ئەو خەندە بچووکەی ناسیەوە کە ڕوخساری چین چین کردبوو. سەیری چاوە ڕۆشنەکانی کرد و ڤازوێڤێدا زەردەخەنەیەک گرتی. مۆزەکانی دەرهێنا و یەکێکیانی دا بەو پیرە بەلەمەوانە و ئەوی تریان خۆی خواردی. پاشان ماوەیەک بە بێدەنگی بە دوای ڤازوێڤێدادا جارێکی تر ڕۆیشتەوە ناو دارستان و جارێکی تر سواری بەلەمەکە بووەوە و گەڕایەوە بۆ کوخەکەی. هیچ یەکێک لەوانە چیتر ناوی مناڵەکەیان نەهێنا و هیچ کامیان دەربارەی هەڵاتنی مناڵەکە و برینەکانی دڵی سیتارتا قسەیەکیان نەدرکاند. سیتارتا ڕۆشتە سەر چرپاکەی. پاش ماوەیەک، ڤازۆڤێدا بە جامێ شیری گوێسیندییەوە چووە لایەوە و خەوێکی خۆش بردیەوە. ئۆم ماوەیەکی دوور و درێژ برینەکەی دڵی بە ئازارەوە مایەوە. سیدارتا بە بەلەمەکەی گەشتیاری زۆری لە ڕووبارەوە دەپەڕاندەوە. هەر جارێک کە گەشتیارێکی بە مناڵەوە دەبینی ئێرەی دەبرد بە دڵخۆشییان. بەڵام ئێرەیەکی دۆستانە. هەمیشە ئەوەی لە خەیاڵدا بوو کە بۆچی خەڵکانێکی زۆر خاوەنی ئەو دڵخۆشیەن، بۆ نابێ منیش ئاسوودە بم بەو جۆرە دڵخۆشیە؟ تەنانەت دزەکان و چەتەکان و خەڵکانی شەڕەنگێز و بوغزاویش دەبنە خاوەنی مناڵ و خۆشیان دەوێن. مناڵەکانیش سۆز و خۆشەویستیان هەیە بۆ ئەوان. ئەوە بە تەنها منم کە بێبەشم لەو نیعمەتە. سیتارتا چیتر مناڵانە قسەی دەکرد و بەڵگەی دەهێنایەوە و وەک خەڵکی سادەی لێهاتبوو. لە ژێر ڕۆشنایەکی تردا خەڵکی دەبینی چیتر بە غرور و زیرەکییەوە سێری ئەوانی دەکرد، لەو لایەنەوە ڕەفتاری گەرمتر و وردبینتر ببوو. لە ڕووباردا خەڵکی جۆراوجۆر و جیاوازی دەپەڕاندەوە، هەر لە سەرباز و بازرگان و ژن و مێردەوە بۆ هەر چین و توێژێکی تر. بەڵام ئەوانە چیتر وەک ڕابردوو پێی نامۆ نەبوون، بەڵکو هەستی بە هەموویان دەکرد و لە دید و بۆچوون و بیرکردنەوەیان بەشداری دەکرد، بەڵام بەشدار نەبوو لە ئارەزوو و پێداویستیەکانی ژیانیان. گەرچی گەشتبوو بە دواهەمین پلەی کۆنتڕۆڵکردنی کەسایەتی خۆی، لەگەڵ ئەوەشدا بە سەختی هەستی بە ئازاری برینەکەی ناخی دەکرد و باشیش بەرگەی دەگرت، هەروەها لەوە تێگەیشت کە ئەو هەموو خەڵکە سادانە دەبنە برای ئایینی ئەو. چیتر بە چاوی سووک سەیری مەیل و ئارەزووە بچووکەکان و خۆفرۆشیەکانی نەدەکرد، پێی وابوو ڕۆحیەتی ئەو خەڵکانە شایستەی تێگەیشتنە و جێگەی ڕێز و خۆشەویستین. سیتارتا دەیبینی کە دایک عەشقێکی تەواوی بۆ مناڵەکەی هەیە، یاخود باوک شێتانە مناڵە تاقانەکەی خۆی خۆش دەوێ، هەروەها کچێکی جوان بۆ سەرنجڕاکێشان و خۆشەویستی و دڵگیری پیاوان بە خشت و خۆڕازاندنەوە بە شتە جوانەکان پەیوەندییەکی فراوان نیشان دەدات. لە پێشچاوی سیتارتادا ئەو سۆزە ڕووکەش و ساکار و مناڵانە کە لە هەمان کاتیشدا بەهێز و ژیاندۆستانە بوو، ئەو هەست و هەوەس و ئارەزووانە چیتر بچووک و کەمبەها نەبوون، بەڵکو دەیبینی کە چۆن خەڵک لە پێناو ئەو شتانەدا کۆشش دەکەن و هەوڵ دەدەن. خەڵکی چۆن سەفەر دەکەن، دەجەنگێن، زەحمەت دەکێشن، عەشق دەکەن و ژیان دەگوزەرێنن. سیتارتا لە تەواوی ئارەزوو پێداویستیەکانیدا ژیان و نەمری برهەمەکان و ڕۆح و زیندوێتی دەبینی. ئەو خەڵکەی کە ئەو هەموو عەشق و ستایش و هێز و شەیدابوونەیان هەبووە شایستەی خۆشویستن بوون. بەدەر لە یەک شت، شتێکی زۆر بچووک، ئەمانە شتێکیان کەمتر نەبوو لە بیرمەند و حەکیمەکان. ئەو شتەش وشیار بوو دەربارەی یەک ڕەنگی و یەکێتی جیهان و ژیان. هەندێک جار سیتارتا تەنانەت گومانی لەوەش دەکرد کە ئەوەی بە جۆرە چاکەکارێکی خۆی و خەڵکی حەکیم دەزانی و هەروەها ئەوانەی وەک مناڵانی بیرمەند وێنا دەکرد. لە هەموو حاڵەتێکدا خەڵکی بە یەکسان لەگەڵ بیرمەندەکاندا دەبینی و تەنانەت لە زۆر لایەنەوە لە بیرمەندەکان بە گەورەتری دەزانین، دروست وەک گیانلەبەرەکانی تر، کاتێک بە تەواوەتی بە هێز و تواناوە پێداویستیەکانیان بەدەست دەهێنن، بە جۆرێک دێنە پێش چاو کە لە مرۆڤ باڵاترن. لە ناخی سیدارتادا شتێک سەری هەڵدا و گەشەی کرد. لە خۆی دەپرسی، باشە لە ڕاستیدا مەعریفە چییە؟ ئەو بۆ دای چیدا گەڕاوە؟ ئەو شتە تازەیەش دەرکەوتن و ئامادەگی ڕۆحی سیتارتا و توانای بوونی ئەو بوو. هەروەها ئاشنایەتییەکی پڕ لە بیرکردنەوە و هەستکردن و پەیبردن و گەیشتن بوو لە یەکێتی بوون. شتەکان، ئەم تێفکرینە یاخود وەستان لەسەر کەماڵی ئەبەدی جیهان و هاواهەنگی و یەکێتی جیهان لە ناخیدا ڕەنگی داکوتا. کاردانەوەی ئەم حاڵەتەش لە ڕوخساری مناڵانە و بەساڵاچووی ڤازوڤێدا دەبینرا. بەڵام هێشتا برینەکەی دڵی سیدارتا ئازاری هەبوو. لەو پەڕی مەینەت و ئازار بە عەشقێکی پڕەوە بیری مناڵەکەی دەکرد. زیاد لە پێشتر خۆشەویستی ئەوی دڵدا پەروەردە دەکرد و دڵی خۆی تەواو پڕ کردبوو لە سۆز و خۆشی ئەو. بێباک لەوەی ئازار و مەینەت ئەشکەنجەی بدا. بۆ ئەوەی لە هەموو ئازار و مەینەتیەکاندا بژی و زەحمەت بکێشێ. ئەو شەوقەش هیچ کات خۆ بە خۆ خامۆش نەدەبوو. ڕۆژێک ئازاری برینەکەی دڵی سیدارتا زۆر زیادی کردبوو. بۆیە لە کەنارێکەوە بەلەمەکەی بردە ناو ڕووبارەکەوە و بڕیاری دا بە دوای مناڵەکەیدا بچێ بۆ شار. جوڵەی ڕووبار هێمن و ئارام بوو. گەرچی لەو کاتەدا وەرزی وشکی دەستی پێ کردبوو، بەڵام ئاوازی ڕووبار زۆر ڕوون و ئاشکرا بەر گوێ دەکەوت. ڕووبار قاقا پێدەکەنی، لە کەماڵی شادی و ڕۆشناییدا پێدەکەنی، لەوە دەچوو ڕووبار بەو بەلەمەوانە پیرە پێبکەنێت. سیتارتا بە بێدەنگی وەستا. بۆ ئەوەی جوانتر گوێ لە ئاوازی پێکەنینی ڕووبارەکە بگرێ، چین چین بەسەر ئاوەکەدا تێکەڵ بوو. لەو ڕووبارە هێمن و ئارامەدا ڕوخساری خۆی بینیەوە. کاتێ لە ئاوەکەدا وێنەی خۆی بینی، شتێکی بیرکەوتەوە. شتێک، عەیامێک بوو فەرامۆشی کردبوو. ئەوەش خستیە تێڕامان و بیرکردنەوەیەکی قووڵەوە. ئەو شتەی هاتەوە یاد کە ڕوخساری لە ڕوخساری کەسێک دەچوو، ئەو کەسەی کە ڕۆژگارێک دەیناسی و خۆشی دەویست. تەنانەت ترسی ئەوەی لە دڵا بوو، ئەو سیما و ڕوخسارەش هاوشێوەی ڕوخساری باوکە برەهماکەی بوو. سیمای سیدارتا شێوەی ئەوی گرتبوو. ئەوەی بیرکەوتەوە کە ڕۆژگارێک چۆن باوکی ناچار کرد بواری بدا و. بهێڵێ بچێتە ڕیزی زاهیدەکانەوە، چۆن مۆڵەتی لێ وەرگرت و بەجێی هێشت و چیتر نەگەڕایەوە. مەگەر باوکیشی بەو جۆرە لە ئازار و مینەدا نەبوو؟ ئەی باوکیشی وەک ئەو بۆ ڕۆشتنی مناڵەکەی ئازاری نەچەشتبوو؟ کەواتە بۆ نابێت سیدارتاش چاوەڕوانی خۆی بە چارەنووسێکی وەها بزانێت؟ ئەی کەواتە ئەو سووڕانەوە و دووبارەبوونەوەی ڕووداوانە کە لە بازنەی ڕێز و حورمەتا دەخولێنەوە، شتێکی گاڵتەجاڕ و کاڵفامانە نییە؟ ڕووبار پێدەکەنی، بەڵێ ئەمە حەقیقەتی ئەو ڕووداوانە بوو. هەر شتێک تا کۆتایی زەحمەتی لەگەڵدا نەکێشێ و سەرەنجام نەگاتە کۆتایی، جارێکی تر دەگەڕێتەوە و دەبێت بە هەموو زەحمەت و ماندووبوونەوە لە خۆیدا هەڵگرێت. سیتارتا لە ناو بەلەمەکە دانیشت و پاشان گەڕایەوە بۆ کوخەکە، بیری باوکی کرد و بیری لە مناڵەکەشی دەکردەوە و ڕووباریش بەو پێدەکەنی. سیتارتا لە جەنگدا بوو، لەگەڵ خۆیدا و لە گۆشەی نائومێدیدا بوو. مەیلێکی سەیری لە خۆیدا دەبینی کە بە دەنگی بەرز بە هەموو جیهان پێدەکەنێ. هێشتا برینەکەی دڵی پڕ ئازار بوو. هێشتا دەیویست لە چارەنووس هەڵبێت. هێشتا ئارامی و سەرکەوتن لە زەحمەت و ماندووبوونەکەیدا بەدی نەدەکرا. بەڵام گەشبینتر بوو، دووبارە گەڕایە کووخەکەی و لە دڵی خۆیدا هەستێکی قووڵی لا دروست بوو کە چیتر لە لای ڤازوڤێدا دان بە هەموو شتەکاندا بنێ و بێ پەردە هەموو شتێک بۆ ئەو پیاوە بدرکێنێ، ئەو پیاوەی کە شارەزا بوو لە هونەری گوێگرتن. ڤازوفیدا لە کووخەکەی دانیشتبوو، خەریکی چنینی سەبەتە بوو. چیتر ئیشی بە لەمەوانی نەئەکرد. دەست و بازو و چاوەکانی تەواو کز و لاواز بووبوون. بەڵام تاقە شتێک کە لەو پیاوەدا نەگۆڕابوو، ئەو شادی و خۆشبەختی و ئارامییە بوو کە لە ڕووخساریدا دەبینرا. سیتارتا لە تەنیشت ئەو پیرە پیاوە بەساڵاچووەدا دانیشت، بە هێمنی دەستی کرد بە قسەکردن. ئەوەی کە پێشتر بە وی نەوتبوو، هەمووی بۆ باس کرد. واتە پێی وت کە چۆن دەیویست بگەڕێتەوە بۆ شار. دەربارەی ئازاری برینەکەی دڵی، دەربارەی ئەو ئیرەیی و خۆزگەیەی کە لە خۆیدا هەستی پێ دەکرد لە کاتی بینینی خۆشبەختەکاندا، دەربارەی زانینی ئەو جۆرە هەستکردنە کاڵفامانەی خۆی و ئەو جەنگ و کۆششەی کە هەیەتی لەگەڵ خۆیدا. دەربارەی زۆر شت قسەی کرد لەگەڵ ڤازیۆڤیدادا. ئەوەی کە لە دڵیدا بوو خستیە سەر زمانی، هەمووی بۆ شی کردەوە و تەنانەت ئازاراویترین مەرامیشی بۆ باس کرد. برینەکەی دڵی نیشان دا و لە هەموو شتێک ئاگاداری کردەوە. لە هەڵاتنی ئەو ڕۆژەش کە چۆن دەیویست بە دوای مناڵەکەیدا لە کۆڵان و شەقامەکانی شاردا سەرگەردان بێ و لەوەی کە چۆن ڕووبار پێی پێکەنیبوو، هەمووی بە دۆستەکەی وت. سیتارتا بۆ جۆرە قسەکانی خۆی بۆ ڤازیوڤیدا کرد و ئەویش بە ڕوخسارێکی ئارامەوە گوێی لێگرت. سیتارتا زیاد لە هەموو کاتێکی تر سەری سوڕمابوو لەو دیقەتە سەیرەی ڤازیوڤیدا. هەستی بۆ زەحمەت و ئارەزوو و ئومێدە پەنانە کرد کە ڕووی تێدەکرد و پاشان لێی دوور دەکەوتەوە. پیشاندانی برینەکانی دڵی سیتارتا بۆ ئەو گوێگرە وەک داشۆرینی برینەکەی بوو لە ئاوی ڕووباردا. دواجار کە ساڕێژ بوو، تێکەڵ بە ڕووبار دەبوو، هەردووکیان دەبوونەوە بە یەک، هەستی بەوە کرد کە چۆن بەو جۆرە قسەی کرد و ڕاستییەکانی درکاند. ئەوە چیتر ڤازوێڤێدا نییە، ڤازوێڤێدا چیتر ئەو پیاوە نەبوو کە گوێی بۆ سیتارتا گرت. سیتارتا کە بینی چیتر ئەو گوێگرە بێدەنگ و بێجووڵە وەک درەختێک چۆن دڵۆپە بارانەکان بۆ خۆی ڕابکێشێت، بە هەمان شێوە دانپیانان و ڕاستییەکانی ئەو قەبووڵ دەکات. سیتارتا هەستی بەوە کرد کە ئەو پیاوە دامرکاوە چیتر خۆی ڕووبارە، خۆی خودایە، خۆی ئەبەدەتە. سیتارتا گفتوگۆکەی خۆی تەواو بوو، کۆتایی بە ڕاز و نهێنی غەمی دڵی خۆی هێنا. تێگەیشتن لە گۆڕانی ئەو بارودۆخەی ڤاسوڤیدا سیتارتای خستە بیرکردنەوەیەکی قووڵەوە و هەرچی زیاتر لەو بارەیەوە بیری کردەوە، ئەو گۆڕانە سادەتر خۆی نواند و هەرچی زیاتر پەی پێ برد و لەوە تێگەیشت کە هەموو شتێک سروشتی و ڕێکخراو و دامەزراو بووە. ڕوانی کە ڤازویڤیدا لە سەردەمانێکی زۆر پێشووتر و بەردەوام لە بارودۆخەدا بووە، بە کورتی سیتارتا بۆ نهێنی نەزانیوە، بەڵام دەیبینی کە خۆیشی لەگەڵ ئەودا ئەوەندە جیاوازی نییە. بەڕاستی هەستی بەوە دەکرد کە خەڵک چۆن سەیری خوداکان دەکەن، ئەویش هەروا سەیری ڤازویڤیدای کردووە. زانی کە ئەم حاڵەتە بەردەوامی نابێت، بەڵام لە ناوەوە خۆی ڕزگار کرد لە فکری ڤازویڤیدا و لە هەمان کاتیشدا قسەی بۆ دەکرد. کاتی قسەکردن کۆتایی هات، ڤازویڤیدا بە چاوە کز و نیگا لاوازەکەیەوە سەرنجی سیدارتای دەدا و وشەیەکی نەدرکاند، بەڵام لە ڕوخساری سیدارتادا نوری خۆشەویستی و ئاسوودەیی تێگەیشت و حیکمەت دەرکەوتبوو. دەستی سیدارتای گرت و بردی بۆ کەنار ڕووبارەکە و. لە تەنیشتیەوە دانیشت و وتی. تۆ پێکەنینی ئەم ڕووبارەت 20، بەڵام هێشتا هەموو مەبەستەکانت نەبیستووە. با دووبارە گوێ بگرین تاکو زیاتر ببیستی. هەردووکیان پێکەوە گوێیان ڕادێرا. دەنگی هەزاران ئاوازی ڕووبارە بە هێمنی شەپۆلی دەدا. سیتار تا تەماشای ئاوەکەی دەکرد و وێنەی جیاوازی لەو ئاوە سازگارەدا دەبینی. وێنەی باوکی خۆی بینیەوە کە چۆن بە تەنیا دانیشتووە و ماتبارانە بۆ کوڕەکەی، هەروەها وێنەی خۆی بینیەوە چۆن گرفتار و شەیدای خۆشەویستی مناڵێکە کە لێی دوورکەوتۆتەوە. کوڕەکەی خۆی بینیەوە کە بە تەنیا و بە تاسەوە ڕێگای ئاگرینی هەوا و هەوەسەکانی ژیان دەپێیە و هەموو هەوەس و ئارەزوویەک بووەتە ئامانجی ژیان و هەر یەکێک لەوانەش بووەتە بەربەستێک لەبەردەم گەیشتن بە ئامانجەکانی و هەریەکەیان هەڵگری میحنەتێکە. دەنگی ڕووبار غەمگین بوو، ڕووبار بە غەم و نیگەرانییەوە گۆرانی دەوت و لە جووڵەیەکی بەردەوامدا بوو بەرەو ئامانج. نیگا لاواز و پرسیار ئامێزەکانی ڤازوڤێدا لە ڕوخساری سیتاردادا ڕامابوون. ڤازوڤێدا پرسی، ئایا دەبیستی؟ سیتارتا سەرێکی ڕاوەشاند. ڤازوڤێدا بە هێمنی وتی، باشتر گوێ بگرە. سیتارتا هەوڵی دا باشتر گوێ بگرێ. وێنەی باوکی و وێنەی خۆی و وێنەی مناڵەکەی هەمووی تێکەڵ بووبوون و بە ئارامی بەلایدا تێپەڕین. وێنەی کەماڵە دەرکەوتەوە و پاشان ئەویش تێپەڕی. وێنەی گۆڤێندا و ئەوانی تر دەرکەوت و پاشان هەموویان تێپەڕین، هەموویان بوون بە بەشێک لە ڕووبار. ئارەزوو، ڕەنج، غەم، مەینەت و هەوەسەکان، ئەمانە ئامانجی هەموو ئەوانە بوو. بۆیە دەنگی ڕووبار پڕ ببوو لە هەوەس و لە خۆشەویستی، پڕ ببوو لە ئارەزووە تێرنەبووەکان. ڕووباریش بەرەو ئامانجی خۆی دەجووڵا. سیتارتا تەماشای دەکرد کە چۆن ڕووبار تێکەڵ دەبێ بە دەنگی خزم و ئاشنایان و بە هەموو ئەو خەڵکانەی کە قژی بینیون و دەیانناسی و بە خێرایی تێدەپەڕێت. شەپۆلەکانی ڕووبار بە خێرایی بەیەکدا دەهاتن، هەموویان لە مەینەت و ئازار و زەحمەتا بوون بەرەو ئامانج، بەرەو تاڤگەکان و دەریاکان و لافاو و ئۆقیانووسەکان لە جووڵەدا بوون. هەریەکەیان بە مەرامی خۆی دەگەیشت، هەر شەپۆلە و دەکەوتە دوای شەپۆلێکی دیکەوە. ئاو دەبوو بە هەڵم و دەنیشتە ئاسمان، دەبوو بە باران و دەباری، لە شێوەی کانی و جۆگەلە و ڕووباردا دەردەکەوتەوە. گۆڕانکاری ڕیتمێکی وەرگرت و بەردەوام جمەی دەهات. چیتر ئەو دەنگە ئارەزوومەندانە گۆڕانی بەسەردا هاتبوو، بەڵام هێشتا سەدان و هەزاران دەنگ، دەنگی میهرەبانی، دەنگی خەندە و پێکەنین، دەنگی چاکە و خراپە، غەم و شادی، هەموویان دەگەڵ دەنگی غەمگینی ڕووباردا ئاوێزانی یەکتری ببوون. سیتار تا گوێ قوڵاخ بوو زۆربەی ئەو دەنگانەی بیستبوو، ئاوازەکانی ڕووباری بەرگوێ کەوتبوون، بەڵام چیتر ئەمڕۆ ئەو دەنگانە و ئەو ئاوازانە بە جۆرێکی تر و ئیقاعێکی تر بەرگوێی دەکەوتن. ئەمڕۆ نەیدەتوانی جیاوازی بکات لە نێوان دەنگە جوداکاندا. دەنگی پێکەنینی لە دەنگی گریان و دەنگی مناڵ لە دەنگی هەرزەکار جیا نەدەکردەوە. گریە و زاری و ئارەزوومەندی خەندەی حەکیمەکان، هاواری خەوزڕان و مەرگ، هەموویان بەسرابوون بە یەکەوە. بە هەزاران ڕێگا و هەزاران شێوە وەک تۆڕێک بە یەکا چووبوون. ڤازوڤیدا بەو شێوەیە کەوتە ڕێ. سیتارتا بە ویقار و شادومانییەکەوە تەماشای کرد و سەرنجی دا، سەیری هەنگاوە پڕ خۆشنوودەکانی و ڕوخساری درەوشاوە و پەیکەرە نوورانییەکەی ڤازوڤیدای کرد و وردە وردە بە ئارامی دوور دەکەوتەوە. گۆڤیندا گۆڤیندا بە هێمنی ماوەیەکی زۆری لەو باخانەدا بردە سەر کە کەماڵی سۆزانی پێشکەشی کردبوو بە مریدەکانی گۆتاما. پاشان لە کەناری ڕووباردا ماوەی ڕۆژێک مایەوە و کۆمەڵێ شتی لەو بەلەمەوانەوە بەرگوێ کەوت کە پیاوێکی حەکیم و داوێن پاک بوو. مەبەستی بوو لەو سەفەرەیدا چیتر نزیک ڕووبار و بەلەمەوانەکە هەڵبژێرێ و بۆ مانەوەی چونکە شەیدای سەردان و بینینی بەلەمەوانەکە بوو. گەرچی سەرتاسەری ژیانی بە پێی ڕێنمایەکانی بودا ڕەفتاری کردبوو، بەڵام لەبەر ئەوەی چووبووە ساڵەوە لەخۆبردوو ببوو. هەموو ڕەبەنە لاوەکان ڕێزیان لێ دەگرت و جێگەی سەرنجی هەمووان بوو، بەڵام هێشتا لە دڵەوە هەستی بە نائارامی دەکرد و دەیبینی هەموو شوێنکەوتن و گەڕانێکی بێ سوود بووە. گەشتە سەر ڕووبار و داوای لە بەلەموانە پیرەکە کرد کە بیپەڕێنێتەوە بۆ ئەوبەری ڕووبار. کاتێک لەو بەرەوە لە بەلەمەکە دابەزی وتی، تۆ بەرامبەر ڕەبەنەکان و گەشتیارەکان میهرەبانیت و خەڵکانێکی زۆری وەک ئێمەت پەڕاندۆتەوە، ئایا تۆش شوێنکەوتووی ڕێگای حەقیقەتی؟ لە چاوی پیرەکانی سیدارتادا زەردەخەنەیەک دەرکەوت، وتی، ئەی پیاوە بەڕێزەکە، ئەی ئەو کەسەی ساڵانێکی دوورودرێژ عابای مریدەکانی گۆتامات پۆشیوە، ئایا تۆش خۆت بە باسکار و عەوداڵی حەقیقەت دەزانی؟ گۆڤێندا وتی، دەبینی کە من جگە لە پیرەمێردێک شتێکی زیاتر نیم، بەڵام هیچ کاتێک لە ژیاندا کۆڵم نەداوە لە هەوڵ و کۆشش و گەڕان بە دوای حەقیقەتدا و هەرگیز نەوەستاوم و هیچ کاتێکیش ناوەستم و کۆڵ نادەم. پێم وایە ئەوە بێت چارەنووسی من، دەشێت تۆش زۆر گەڕابی و عەوداڵی حەقیقەت بی. ئەی دۆستی من، دەتوانی لە گەڕان و بەسەرهاتەکانی خۆتم کەمێک بۆ بگێڕیتەوە؟ سیتارتا وتی، چ شتێک هەیە بیڵێم کە بەهایەکی هەبێت، جگە لەوەی کە بڵێم پێدەچێت تۆ لەو زۆر گەڕانە خەستەدا شتێک بەدەست نەهێنی؟ گۆڤێندا پرسی، چی دەڵێی؟ سیتارتا وتی، زۆر جار ئەوە ڕوودەدا کە کەسێک خوازیار و عەوداڵی شتێکە، بەڵام جگە لەو شتەی کە مەبەستێتی هیچی تر نابینێ، ئەو کەسە ئیتر توانای پەیداکردن و بەدەستهێنانی شتێکی تری نابێ، چونکە وابەستەیە بەو شتەوە کە لە خەیاڵیدایە و بیری لێ دەکاتەوە و تەنها بە دوای ئەو شتەدا دەگەڕێ، چونکە ئەو کەسە مەبەستێکی هەیە و ئەو مەبەست و نیەتەش بیری ئەوی سەرقاڵ کردووە بە خۆیەوە. گەڕیدەن بەو واتایە دێت کە مرۆڤ مەبەستێکی هەبێ، بەڵام تێگەیشتن لە واتای ئەو مەبەستە ئازادبوون و نەبوونی ئامانجێکی دیاریکراو و پێشوازیکردنە. ئەی دۆستی ئازیز، تۆ لەوانەیە گەڕیدەیەک بی کاتێ لە پێناو ئامانج و مورادی خۆتدا دەگەڕێی، زۆربەی ئەو شتانە نەبینی کە لە تەنیشتەوەن. گۆڤێندا وتی، باش لە قسەکانی تێناگەم، دەتەوێ بڵێی چی؟ سیتارتا وتی، ئەی پیاوی گرانبەها، ساڵانێکی زۆر لەمەوبەر تۆ هاتیت بۆ ئەم ڕووبارە و پیاوێکت بینی خەوتبوو، تۆ لە تەنیشتیەوە دانیشتی و پاسەوانی کرد لە کاتی خەوتنیدا، بەڵام تۆ، ئەی گۆڤێندا، ئەو پیاوە خەوتووەت نەناسیەوە؟ ئەو کاهینە سەرسوڕمانێکی سەیر و سەمەرە دایگرت و لە سیتارتا ڕاماوە دواجار بە دەنگێکی لەرزۆکەوە پرسی، ئایا تۆ سیتارتای؟ ئەم جارەش نەمناسیتەوە. زۆر خۆشحاڵم بە بینینەوەت، زۆر زۆر خۆشحاڵم. ئەی دۆستی من، تۆ زۆر گۆڕاوی، تۆ بووی بە بەلەمەوان. سیتارتا بە گەرمی پێکەنی وتی، بەڵێ من بوومەتە بەلەمەوان. چەند زۆرن ئەو خەڵکانی کە دەبێ زوو بگۆڕێن و جلی جۆراوجۆر لەبەر بکەن. منیش دەبمە یەکێک لەوانە. ئەی دۆستی من، دەخوازم و میوانداریت بکەم کە ئەمشەو لە کۆخەکەی مندا بمێنیتەوە و شەو بگوزەرێنی. گۆڤیندا شەوی لە کوخەکەی ئەودا بردە سەر و لەسەر ئەو چرپایە خەوت کە ڕۆژگارێک شوێنی خەوتنی ڤازویڤێدا بوو. پرسیارگەلێکی زۆری لە دۆستەکەی سەردەمی لاوێتی خۆی کرد، سیتارتاش باس و خواسی زۆری هەبوو بۆی بگێڕێتەوە. کاتی بەیانی وادەی ڕۆشتنی گۆڤیندا بوو. کەمێک بەڕاڕاییەوە بە سیتارتای وت، ئەی سیتارتا، بەر لەوەی بە ڕێگای خۆمدا بڕۆم، دەمەوێ پرسیارێکی ترت لێ بکەم. ئایا تۆ لە ناخی خۆتدا هیچ بیر و باوەڕ و بنەمایەکت هەیە بۆ ئەوەی لە ژیاندا و لە ئەنجامدانی کردەوەی چاکدا کۆمەکت بکات؟ سیتارتا وتی، دۆستی من، دەزانی کاتێک کە لاو بووین و لە جەنگەڵدا دەژیاین، من ڕووم وەردەگێڕا لە مامۆستاکان و بیروباوەڕەکان، هیچ متمانەیەکم پێیان نەبوو. من هێشتا هەر ئەو کەسەم و بیرکردنەوەی خۆم نەگۆڕیوە. من لەو کاتەوە تا ئێستا مامۆستای زۆرم هەبووە. ماوەیەکی زۆر سۆزانێکی جوان مامۆستای من بوو. کەسێکی بازرگان و کەسێکی تری قومارباز بوونە مامۆستای من. سەردەمێکیش یەکێک لە ڕەبەندە گەڕۆکەکانی بودا مامۆستای من بوو. بەڵام ئەو لە ڕێگای زیارەتکردنیدا وەستا. تا جارێکیان کاتێ خەوتبووم پاسەوانی کردم. من لەوێشەوە شتێک فێر بووم و لەو لایەنەشەوە زۆر زۆر سوپاسی دەکەم. بەڵام زیاتر لە هەموو شتێک من لە ڕووبارەوە، لە کەسێکەوە کە پێش من ئەم بەلەمەی لێ دەخوڕی، هەموو شتێک و مەبەستێک فێر بووم. ئەو بەلەمەوانە پیاوێکی سادە بوو، هێزی بیرکردنەوەی نەبوو، بەڵام بە هەمان شێوەی گۆتاما و بە باشی بنەما و یاساکانی ژیانی دەزانی و لێیان تێدەگەیشت. ئەو پیاوێکی پیرۆز و ئەولیا بوو. گۆڤیندا وتی، ئەی سیتارتا، پێم وایە تۆ هێشتا گاڵتە و گەپت خۆش دەوێ. من باوەڕ بە تۆ دەکەم کە پەیڕەوی هیچ مامۆستایەکت نەکردووە. بەڵام ئایا خۆت هیچ جۆرە باوەڕێک. یان بیرکردنەوەیەکی تایبەتت نییە؟ ئایا شتێکی تایبەت نییە کە لە ژیاندا کۆمەکی تۆی کردبێ؟ من زۆر خۆشحاڵ و سوپاسگوزار دەبم ئەگەر لەو بارەوە شتێکم بۆ بگێڕیتەوە. سیتارتا وتی، بەڵێ بیروبۆچوون و مەعریفەیەکی باشم بەدەست هێناوە. لەم گۆشە و کەنارانەدا سەعاتێک ئامادە بووم لەبەردەم حیکمەتەکاندا بەو جۆرەی کە مرۆڤ لە دڵی خۆیدا بەئاگا دێتەوە بەرامبەر بە ژیان، بۆی بیروبۆچوونێکی زۆرم ئەزموون کرد. بەڵام گرفتێکی گەورەیە ئەگەر لەوانەت بۆ باس بکەم. بەڵام ئەی گۆڤێندا، شتێک هەیە زیاد لە هەموو شتەکانی تر منی خستە ژێر کاریگەری خۆیەوە. ئەی دۆستی من! حیکمەت شتێک نییە کەسێک بیدا بە کەسێکی تر. ئەو حیکمەتەی کە حەکیمێک هەوڵەدات پێشکەشی ئەوانی تری بکا، هەمیشە کارێکی بێمانا و گەمژانەیە. گۆڤێندا وتی، تۆ گاڵتە دەکەی؟ سیتارتا وتی، نەخێر، ئەوەی کە خۆم دۆزیومەتەوە و بەدەستیم هێناوە بۆتی باس دەکەم. زانیاری و مەعریفە دەربارەی شتێک دەشێ بگوازرێتەوە بۆ کەسێکی تر، بەڵام حیکمەتی ئەو شتە هەرگیز نمایش ناکرێ و نادرێ بە کەس. دەکرێ لەوانە تێبگەیت و هێز و توانایان لێ وەرگریت و کاری سەرسوڕهێنەر ئەنجام بدەی، بەڵام هەرگیز ناکرێ ئەو حیکمەتانە پێشکەش بکەی بە کەسێکی تر و فێری بکەی. کاتێک لاو بووم لەم نهێنیە بە ئاگا هاتمەوە و پشتم کردە هەموو مامۆستاکان و ڕووم وەرگێڕا لە وانەکانیان. تەنها یەک بیرکردنەوەم هەبوو، ئەی گۆڤێندا، پێم وایە تۆ دووبارە وا دەزانی گاڵتەت لەگەڵدا دەکەم، بەڵام بزانە کە ئەمە بیروبۆچوونی منە لە بەرامبەر حەقیقەتەکاندا، دژەکانیش ئامادەگییان هەیە و ئەو دژە حەقیقەتانەش خۆیان جۆرێکن لە حەقیقەت. بۆ نموونە حەقیقەتێک ئەگەر یەکلایەنە بێت دەتوانین لە ناو وشەکاندا جێگەی بکەینەوە و قسە و باسیان لەبارەوە بکەین. هەر شتێک کەوتە ناو چوارچێوەی وشەکانەوە یەکلایەنە و بەم پێیەش نیو حەقیقەتێکە و لە کەماڵی یەکێتی شتەکاندا سوود و بەهرەیەکی نییە. کاتێک بودای مەزن بیری لە جیهانی گەورە دەکردەوە و کورتەی ئەو بیرکردنەوەی لە دوو شتدا جێ دەکردەوە، واتە نێرڤانا و سانسارا یان حەقیقەت و وەهم، یاخود ڕزگاری و زەحمەت. نەدەبوو کارێکی تر بکا. بۆ ئەوانی کە وانەکانی دەڵێنەوە ڕێچکەیەکی تر لە ئارادایە. بەڵام خۆی ئەو جیهانەی لە دەوروپشتی ئێمەدا بوونی هەیە و لەناوماندا ئامادەیە، یەکلایەنە نییە. هیچ کاتێک یەک مرۆڤ یان یەک کرداری مرۆیی بە تەواوی سەر بە نێرڤانا یان سانسارا نییە. هیچ کاتێک مرۆڤێک نییە سەراپا هەمووی پیرۆز بێ یاخو سەراپا گوناهبار بێ. ئەمەش بەو جۆرەیە کە ئێمە لەو وێناکردنە وەهمیەدا ڕەنج و زەحمەت دەکێشین کە پێی وایە کات شتێکی واقیعی و ڕاستەقینەیە. ئەی گۆڤێندا! کات شتێکی ڕاستەقینەیە، من وەک یاری تۆپەکان دەمانەگەشتووم. بەڵام گەر کات شتێکی واقیعی و ڕاستەقینە نەبێت، ئەوا ئەو کاتە ئەو هێڵەی کە لە نێوان جیهان و ئەبەددا، لە نێوان ڕەنج و خۆشبەختیدا، لە نێوان چاکە و خراپەدا هەیە، خۆیشی جگە لە وەهمێک هیچی تر نییە. گۆڤێندا بە سەرسوڕمانەوە پرسی، چۆن دەبێت؟ سیتارتا وەڵامی دایەوە، گوێ بگرە ی دۆستی من، من گوناهکارم، تۆش گوناهکاری، بەڵام ڕۆژێک ئەم گوناهکارییە دەگەڕێتەوە و دەبێتە براهما، ڕۆژێک دەگات بە نێرڤانا، ڕۆژێک دەبێتە بودا. ئەمە ئەو ڕۆژەیە کە ئێمە پێی دەڵێین تەنها وەهمێکە و هیچی تر. گوناهکار بە ڕێگایەکدا ناڕوا وەک ئەو ڕێگایەی بودا. ئەو سەرقاڵی کامڵبوون نابێ، بیر و بۆچوونی ئێمە ناتوانێ شتەکان بە شێوەیەکی تر ببینێ. ئەو بودا بە توانا و بێهاوتایە لە دەروونی گوناهکارێکیشدا هەیە، هەمان ئەو ئایندەیشی هەیە. دەکرێ ئەو بودا بێهاوتایە لە ناو من و تۆدا و لە ناو هەر کەسێکی تردا هەبێ و بناسرێ. ئەی گۆڤێندا، جیهان شتێکی ناکامڵ نییە کە بە هێمنی بەڕێوە بێت بەرەو کامڵبوون. نەخێر، جیهان لە هەموو چرکەساتێکدا کامڵە. هەموو گوناهکارێک لە ناخی خۆیدا شادمانی و میهرەبانییەکی هەیە. هەموو مناڵەکان خەڵکانێکی پیریشن، هەموو شیرەخۆرەکانیش مەرگ لە ناخیاندا ئامادەگی هەیە، هەموو مردووە بەسەرچووەکانیش بەشدارن لە ژیانی جاویدانیدا. ئەوەی گرنگە بیزانین ئەوەیە کە ئەوێکی تر تا چ ئەندازەیەک لەم ڕێگایەدا پێشکەوتووە و لەژێر کاریگەری و توانای کەسێکی تردا نییە. بودا لە قومباربازێک و چەتەیەکیشدا بوونی هەیە، ئەو چەتەیەش لە ناو براهمایەکدا ئامادەیە. لە کاتی بیرکردنەوە و چوونەوە بە ناخی خۆتدا، دەکرێ زەمەن لە خۆمان بکەینە دەرەوە و فڕێی بدەین، ئینجا لە یەک کاتدا ڕابردوو، ئێستە و ئایندە ببینین. لەو کاتەدا هەموو شتێک دەبێتە چاکە و هەموو شتێک کامڵ دەبێ و دەردەکەوێ. هەروەها هەموو شتێک دەبێتە براهما. بەم پێیە دەبینین هەر شتێک کە بوونی هەیە چاکە. مەرگیش وەک ژیان و گوناهیش وەک پاکیزەیی پەسەند و قبوڵکراوە. پاشان دەبینین هەموو شتێک لە جێگەی خۆیدا چاکەیە و هەموو شتەکان تەنها پێویستیان بە ڕەزامەندی من و گونجاندنە لەگەڵ مندا. ئەو کاتە هەموو شتەکان لەگەڵ مندا سازگارن و دەگونجێن و ئازارم پێ ناگەیەنن. لە ڕۆح و جەستەی خۆمەوە فێری ئەمانەش بووم. تەنانەت فێری ئەوەش بووم کە ئەزموونکردنی گوناه کارێکی پێویستە. من پێویستیم بە شەهوەت بوو. دەبوایە ماڵ و سەروەت بەدەست بێنم و نەفرەتکردنێکی نابەجێ ئەزموون بکەم و تێبگەم. فێربووم لە بەرامبەر ئەوانەدا بەرگری نەکەم تاوەکو بتوانم جیهانم خۆش بوێ و لەوەش زیاتر ئەو کارانە بەراورد نەکەم بە جیهانی خەیاڵ و تێڕوانینێکی وەهمیم هەبێت بۆ کەماڵ و بەبێ بنەمایەک دەستبەرداری هەموو ئەو شتانە بم کە بۆ شێوی خۆیان هەن یاخود خۆشم بوێن و وابەستە بم پێیانەوە. ئەی گۆڤێندا، ئەمانە جۆرە بیرکردنەوەیەکن کە لە زەینی مندان. سیتارتا چەمایەوە و لەسەر زەوی بەردێکی هەڵگرت و خستیە سەر لەپی دەستی، پاشان وتی، ئەمە بەردە و بە درێژایی ماوەیەکی دیاریکراوی کات دەبێت بە خاک، پاشان لە خاکیشەوە بە شێوەیەکی ڕوەک و ئاژەڵ و مرۆڤ سەر لە نوێ پەیدا دەبێتەوە. پێشتر من تەنها دەموت ئەم بەردە جگە لە بەردێک شتێکی تر نییە و نابێتە خاوەنی بەهایەک و پەیوەستە بە جیهانی مایاوە، بەڵام دەشێ لە بازنەی وەچەرخاندا ئەوەیش بتوانێ ڕۆژێ لە ڕۆژان ببێت بە مرۆڤ یان بە ڕۆح. بەو پێودانگەیە کە هەڵگری بەها و گرنگییە. بەڵێ، پێشتر بەم شێوەیە بیرم دەکردەوە، بەڵام هەنووکە پێم وایە کە ئەم بەردە، بەردە و لە هەمان کاتیشدا هەم ئاژەڵە و هەم بودایە و هەم خوداشە، بەڵام لەبەر ئەمە حورمەتی ناگرم. مادام ئێستا شتێکە و پاشان دەگۆڕێ بۆ شتێکی تر. خۆشم ناوێ، بەڵکو لەو لایەنەوە بە چاوی ڕێزەوە تەماشای دەکەم کە عەیامێکە گشتگیرە لە ناو هەموو شتەکاندا و هەموو شتەکانیش پەیوەست دەبن پێیەوە و بەردەوام هەموو شتێکە. من لەبەرئەوە خۆشم دەوێ کە هەمیشە بەردێکە، چونکە ئەمڕۆ و ئێستا لای من تەنها بەردە. من بەها و واتای هەریەک لە هێڵ و چاڵ و چۆڵیەکانی لە ڕەنگە زەرد و خۆڵەمێشەکانیدا دەبینم و هەروەها لەو دەنگەشەوە کە لە کاتی پێکدادانیدا لەگەڵ شتێکی تردا بەرگوێ دەکەوێ. یان ئەو وشکی و شێداریە دەبینم کە لە ڕووخساری نیشتووە. کۆمەڵە بەردێک دەست دەکەون وەک ڕۆن یان وەک سابونن، هەندێکیان لە شێوەی گەڵادا یان لە شێوەی زیخ نەخشێنراون، هەموویان جیاوازن و بە هەمان شێوەی خۆیان ئوم دەپەرستن، هەریەکەیان بەراهمایەک، لەگەڵ ئەوەشدا حاڵەتی سڕبوونی ئەو بەردە چ ڕۆنی بێت یان سابونی، تەماشاکردنی جوانە، ئەمەیە ئەو شتەی کە چێژم پێ دەبەخشێ و لەبەرچاوم جوانە و شایستەی پەرستنە، چیتر لەو بارەیەوە شتێکی تر ناڵێم. وشەکان ناتوانن بە جوانی جۆری بیرکردنەوەکان ڕاڤە بکەن. وشە کە هاتە سەر زمان جیاوازی دروست دەکا. هەندێک دەشێوێنرێن و هەندێک کەڵفامانە دەناسرێن. هێشتا ئەم خواست و ئارەزووە چێژم پێ دەبەخشێت. ئەو شتەی کە لە دیدی کەسێکدا بەها و حیکمەتێکی هەبێت، لە دیدی کەسێکی تردا پووچ و بێهودەیە. گۆڤێندا بە بێدەنگی گوێی گرتبوو. پاش ماوەیەک بێدەنگی بە گومانێکەوە پرسی، بۆچی بەردت بە نموونە بۆ من هێنایەوە؟ سیتارتا وتی، لەم بارەیەوە مەبەستێکی تایبەت و دیاریکراوم نەبوو. لەوانەیە ئەم نموونەیە ئەوە نیشان بدا کە من بەرد و ڕووبار و تەواوی ئەو شتانەم خۆش بوێت کە دەیانبینین و دەتوانین شتێکیان لێوە فێر بین. ئەی گۆڤێندا، من دەتوانم بەرد یان درەخت یان لەتە توێکڵە دارێکم خۆش بوێت. ئەمانە شتەکانن، دەبێ شتەکانمان خۆش بوێ. بەڵام ناتوانین وشەکانمان خۆش بوێت. لەبەر ئەمەیە وانە و ڕێنمایەکانی لای من مایەی پووچی و بێهودەیین. ئەمانە سەختی نەرمی، ڕەنگ گۆشەنیگا، بۆن و مەزەیەکیان نییە جگە لە وشەکان. لەوانەیە هۆکارەکەی ئەو بێت کە تۆ لە بەدەستهێنانی ئاشتی و ئاسوودەییدا دواکەوتوو و دۆشداماوی. پێدەچێت تەنانەت لە پێناوی ڕزگاریشدا وشەگەلێکی زۆر سەر ڕێگای تۆیان گرتبێ. ئەی گۆڤێندا، سانسارا و نێرڤانا تەنها دوو وشەن. نێرڤانا شتێک نییە، بەڵکو جیهانی نێرڤانا بوونی هەیە. گۆڤێندا وتی، ئەی دۆستی من، نێرڤانا وشە نییە، بەڵکو بیرۆکەشە. سیدارتا درێژەی دا بە قسەکانی، لەوانەیە بیرۆکەیەکیش بێت، بەڵام دۆستی ئازیز، پێویستە ئەوە بڵێین کە لە نێوان بیرۆکەکان و وشەکاندا جیاوازییەکی ئەوتۆ نییە. زۆر بە ڕاشکاوانە ئەوەش بڵێم کە بە بڕوای من بیرۆکەکانیش گرنگییەکی ئەوتۆیان نییە. من زیاتر بڕوام بە گرنگیدانێکی زۆرە بە شتەکان. بۆ نموونە ڕۆژانێک لەم شوێنەدا پیاوێک هەبوو بەلەمەوانی دەکرد و مامۆستای من بوو. ئەو کەسە پیاوێکی پیرۆز بوو. ساڵانێکی دوور و درێژ باوەڕی بەم ڕووبارە هەبوو، کە دەیبینی ڕووبار هەمیشە قسەی بۆ دەکا. لە ڕووبارەوە شت فێر دەبوو. ئەم ڕووبارە پەروەردەی دەکرد و شتی فێر دەکرد. ساڵانێکی دوور و درێژ ئەم ڕووبارە بۆ ئەو لە خودایەک دەچوو. ئەو دەیزانی کە هەر نەسیمێک، هەر پەڵە هەورێک، هەر باڵندە و سیۆسکەیەک بە هەمان ئەندازەی ڕووبار پیرۆز و ئاسمانییە و بە هەمان ئەندازەی ڕووبار میهرەبانە و دەتوانێ شتێکی فێر بکا. ئەو پیاوە مەزنە، ئەو ڕۆژەی کە ڕۆشتەوە دارستان، لە هەموو شتێک تێگەیشتبوو، ئاگەدار بوو. ئەو بە بێ بوونی مامۆستایەک و بە بێ خوێندنەوەی کتێب، لە من و تۆ زیاتری دەزانی، تەنها لەبەر ئەوەی باوەڕی بە ڕووبار هەبوو. گۆڤێندا وتی، بەڵام ئایا تۆ ئەوەی کە ناوی دەنێیت شتێک ڕاستیی تێدایە؟ ئایا خاوەنی خودێکی جەوهەرییە؟ یان بە هەمان شێوە تەنها ڕواڵەت و وەهمی مایا نییە؟ ئایا ئەو بەرد و درەختەی تۆ ڕاستییان تێدایە؟ سیدارتا وتی، ئەمەش ئەوەندە نیگەرانم ناکا، ئەگەر ئەمانە هەموویان وەهم بن، خودی خۆشم جگە لە وەهمێک، شتێکی زیاتر نیم. ئەوانە هەموویان لە سروشتێکدان کە من دەبمە خاوەنی، لەبەر ئەمەیە کە لە دیدی منەوە شایستەی ڕێز و خۆشەویستین و هەر لەبەر ئەم هۆکارەیشە کە من بەو ئەندازەی خۆشم دەوێن. ئەمەش جۆرە بیروباوەڕێکە کە تۆ گاڵتەی پێ دەکەیت و پێدەکەنیت. ئەی گۆڤێندا، بە بڕوای من عەشق گرنگترین شتێکە کە لە جیهاندا هەیە. لەوانەیە لای بیرمەندە گەورەکان توێژینەوە لە جیهان و باس لە نەفرەتکردنی عەشق گرنگتر بێ. بەڵام لای من گرنگترین شتێک لە ناو هەموو شتەکاندا ئەوەیە کە جیهانمان خۆش بوێ، نەک نەفرەتی لێ بکەین، نەک ئاوا یەکتر ناشیرین کەین، بەڵکو دەبێ عەشق و ستایش و حورمەتمان هەبێت بۆ خۆمان و جیهان و هەموو بوونەوەرەکان. گۆڤێندا وتی، لەمە تێدەگەم، بەڵام ئەمە ئەو شتەیە کە بودای حەکیم و بێهاوتا بە وەهمی دادەنا. ڕێنمایی و ئامۆژگاریەکانی ئەو تەنها دەرباری چاکەکاری و هاودەردی و سەبرکردن بوو لەبارەی عەشقەوە شتێکی نەدەگوت. ئەو پیاوە گرفتاربوونی عەشقی دنیایی لە ئێمە حەرام کردبوو. سیتارتا لەو کاتەدا زەردەخەنەیەکی نوورانی کەوتە سەر ڕوخساری وتی، ئەی گۆڤێندا، ئەمە دەزانم. لێرەدا خۆمان لەناو شەڕی وشەکاندا دەبینمەوە. چونکە ناتوانم نکۆڵی لەوە بکەم کە قسەکانی من دەربارەی عەشق بە ڕواڵەت لەگەڵ ڕێنمایی و ئامۆژگاریەکانی گۆتامادا جیاوازن. هەر بۆیە لە وشەکان بێزارم. چونکە دەزانم کە ئەو جیاوازیە جگە لە وەهمێک شتێکی تر نییە. بە تایبەت لەو لایەنەشەوە لەگەڵ گۆتامادا تەبا و هاوڕام. چۆن دەبێت ئەو ئاگای لە عەشق نەبێت لە کاتێکدا ئەو هەموو خۆفرۆشی و گۆڕانە ئەخلاقی و تایبەتەکانی مرۆڤی دەزانی و لیان تێدەگەیشت، لە هەمان کاتیشدا ئەوەندە مرۆڤایەتی خۆش دەویست کە تەمەنێکی دوور و درێژی تەرخان کردبوو بۆ کۆمەک و ڕێنمایی و ئامۆژگاری مرۆڤ. چۆن دەبێت ئەو بێ ئاگا بێت لە عەشق؟ تەنانەت لای ئەم مامۆستا مەزنەش کردار زیاتر لە گوتار گرنگتر بووە. بە بڕوای من ژیان و کردەوەکانی ئەو مەزن و باڵاتر بوو وەک لە بیر و بۆچوون و باوەڕەکانی. من گەورەیی و مەزنیی ئەو لە قسەکانیدا یان لە بیرکردنەوەکانیدا نابینم، بەڵکو مەزنیی ئەو لە ژیان و ڕەفتار و کردارەکانیدا دەبینم. هەردوو پیرەمێردەکە ماوەیەک بە بێدەنگی دانیشتن. لەو کاتەدا گۆڤیندا خۆی ئامادە دەکرد بۆ ڕۆیشتن، وتی، ئەی سیتارتا، سوپاس بۆ تۆ، کە شتێکت پێ وتمەوە لە بیروبۆچوونی خۆت، هەندێک لەو بیرکردنەوانە زۆر گەورە و بەنرخن، ناتوانم بە یەکجاری لە هەموویان تێبگەم. بەهەرحاڵ، زۆر سوپاست دەکەم، هیوای ڕۆژگارێکی پڕ خۆشی و ئاشتیت بۆ دەخوازم. هەروەها لە ناوە بیری کردەوە و پێی وابوو سیتاردا پیاوێکی سەرسوڕهێنەر و بیرکردنەوەی سەیری هەیە و باس لە شتی غەریب دەکا. بیر و بۆچوونەکانی شێتانە و سەیر و سەمەرەن. بیر و بۆچوونەکانی ئەو پیاوە بێ هاوتایە چەند جیاوازە لەگەڵ سیتارتادا. بیر و بۆچوونەکانی ئەو هەموویان ڕوون و ئاشکرا و بێگەردن و بە ئاسانی دەیانخاتە ڕوو، شایستەی ئەوەن لییان تێبگەیت و شتی سەیر و گاڵتەجاڕی لەخۆ ناگرن، هەروەها دەست و قاچ و چاوەکانی سیتارتا و چۆنیەتی هەناسەدانی ناوچەوانی زەردەخەنەکەی سڵاوکردن و ڕەفتارەکانی بە شێوەیەکی تر منیان خستە ژێر کاریگەری خۆیانەوە. لە دوای ئەو بودا تاقانەیە کە گەیشت بە نێرڤانا، کەسێکی ترم نەبینی وەک سیتاردا کە ئەم جۆرە هەستکردنەی لە مندا وروژاندبێ. ئەوە پیاوێکی پیرۆزە و پێدەچێ بیروبۆچوونەکانی غەریب و قسەکانی سەرسوورهێنەر بن، بەڵام لە نیگاکانیدا، لە پێست و پەیکەریدا نوورێکی پاک، ئارامی و شادومانی، میهرەبانی و پاکیزەیی دەبارێ. لە دوای گۆتامای حەکیمەوە ئەم حاڵەتانەم لە کەسی تر نەبینیوە. گۆڤێندا سەرگەرمی ئەو جۆرە بیرکردنەوانە بوو. لە دڵیدا غەوغایەک بەرپا بووبوو. سپاسی پڕ لە میهر و خۆشەویستی سدارتای کرد و لە بەرامبەریدا ئەو پیاوەش کە بێدەنگ و بێ جوڵە دانیشتبوو، سپاسێکی پڕ لە میهر و گەورەی گۆڤێندای کرد و پاشان گۆڤێندا وتی، سیدارتا، ئەوەیە کە ئێمە پڕ بووین، پێدەچێت لەم ژیانەدا یەکتر نەبینینەوە. ئەی دۆستی ئازیز، دەبینم تۆ ئاشتی و ئارامییەکی جوانت بەدەست هێناوە. ئەوەش دەزانم. کە من ئەوم بەدەست نەهێنا و ئەی دۆستی من، قسەیەکی تر بکە، شتێکە بتوانم بیبینم، شتێکە تێبگەم، شتێکم بدەرێ کە هاوکاری ئەم ڕێگایەم بکا، ئەی سیتارتا، ڕێگاکەی من زۆر سەخت و تاریکە. سیتارتا بێدەنگ بوو، بە زەردەخەنە ئارام و پڕ لە خۆشەویستەکەی خۆی سەیری گۆڤێنداری کرد و گۆڤێنداش بە تاسە و ئەوینێکی زۆرەوە لە ڕوخساری ئەو ڕامابوو. ماندووبوون و زەحمەتێکی بەردەوام و شکستێکی هەمیشەیی لە ڕوخساری گۆڤێندادا خوێندەوە. سیتارتا کە ئەوی بینی پێکەنی، پێکەنینەکەی لە گوێی گۆڤێندادا زرنگایەوە. سیتارتا وتی، وەرە نزیکی منەوە، وەرە، نزیک بەرەوە ئەی گۆڤێندا، وەرە و ناوچەوانی من ماچ بکە. گەرچی گۆڤێندا سەری سوڕمابوو، بەڵام بە عەشقێکی پڕ و هەست و سۆزێکەوە کە پێناسە نەدەکرا، فەرمانەکەی سیتارتای بەجێهێنا. ڕاوەستا و لێوی خستە سەر ناوچەوانی سیدارتا و ماچی کرد. ئەوەی ئەو وتی جێبەجێی کرد. شەوق و ڕەونەقێکی سەرنجڕاکێش لە ڕوخساری گۆڤێندادا دەرکەوت. لەو کاتەدا خۆی خستە پەناگەی قسەکانی سیدارتا و بێهودە هەوڵی دا مانای زەمەن فڕێ بدا و پێکەوە وێنای سانسارا و نێرڤانا بکات. لەو کاتەدا تەنانەت لە خۆیدا هەستی بە بچووکیە کردبوو لەبەردەم قسەکانی دۆستەکەیدا. بەڵام لەگەڵ عەشقێکی قووڵ و ڕێزێکی تەواو کە هەیبوو بۆ سیدارتا لە جەنگ و ململانێدا بوو. لەو کاتەدا حاڵەتێک لە گۆڤێندادا ڕوویدا، چیتر ڕوخساری دۆستەکەی سیدارتای نەبینیەوە، بەڵکو لە بری ئەو ڕوخساری تر و ڕوخساری جۆراوجۆری تری بینی، لەو ڕوخسارانەی کە هاتوون و لەناوچوون، لە هەمان کاتدا هەموویان لەناو ئەودا بوون و دەگۆڕان و بە شێوەی تازە بەرجەستە دەبوونەوە. هەموو ئەو ڕوخسارانە سیدارتا بوون و دەبوونەوە بە سیدارتا. شێوەی ماسی، ماسی کارپی بە دەمێکی گەورە و فراوانەوە دەبینی. بینی ماسییەک لە حاڵەتی مەرگدا بوو، بە چاوی زەقەوە سڕ بووە و سەیری ئەوی دەکرد. ڕوخساری سوور و چینچینی مناڵێکی بینی کە خەنجەرێکی لە سینەی پیاوێک دەچەقاند. ئەوەشی بینی کە تاوانبارێک بە چۆک دەهاتووە و سەری بە تێخی جەللا دەسپێرێ. پەیکەری ژن و پیاوی بێ شوماری بە ڕووتی بینی لە مەینەت و پەرێشانی عەشقدا بوون. سەری ئاژەڵەکان، بەراز و تیمساح و فیل و گا و باڵندەکانی بینی. کریشنا و ئاگنی لەو شوێنەدا بەدی کرد. بینی هەموو ئەو سیما و ڕوخسارانە بە هەزاران شێوە بەستراون بە یەکەوە و کۆمەکی یەکتریان دەکرد و یەکتریان خۆش دەویست و نەفرەتیان لە یەکتر دەکرد و لەناو دەچوون و سەر لە نوێ لەدایک دەبوونەوە. هەریەک لەوانە شتێکی فانی و شەهوانی و نموونەیەکی ترسناک بوون لەو شتە تێپەڕانە. بەڵام هیچ یەکێکیان نەمردن، بەڵکو تەنها گۆڕانیان بەسەردا دەهات. سەر لە نوێ دەهاتنەوە جیهان و لەدایک دەبوونەوە. ڕوخسارێکی تازەیان هەڵدەبژارد. ئەوەی کە لە نێوان شێوەیەک و شێوێکی تردا بوونی هەبوو، تەنها زەمەن بوو. هەموو ئەو ڕوخسار و سنوورانە مانەوە و جووڵەیان تێکەوتەوە. سەر لە نوێ گەڕانەوە و کەوتنەوە مەلەکردن بە تەنیشت یەکترا تێپەڕین. لەسەر ئەو هەموو شتە ناسک و ناڕاستانە و لە هەمان کاتیشدا بوونیان هەبوو، وەک توێژاڵێکی سەوەڵی، وەک بەرگی سەدەڤیان، وەک دەمامکێک لە ئاوی تەنکدا دامرکابۆوە. ئەو توێژاڵە تەنکە لە ڕوخساری نوورانی و پڕ خەندەی سیدارتا هەبوو. کە لەو کاتەدا گۆڤێندا لێوەکانی خۆی لێ خشاند و ماچی کرد. گۆڤێندا بینی کە ئەو خەندەیە لە دەمامکێک دەچوو، زەردەخەنەی یەکبوون و یەکێتی لەسەر ڕوخسارە تێپەڕەکان، ئەو زەردەخەنەی کە لەسەر هەزاران مەرگ و لەدایکبوونەوە ماوەتەوە. ئەو زەردەخەنەی سیتارتا بە تەواوی لە زەردەخەنە هەزار جۆرەکەی گۆتاما دەچوو، بەو ئەندازەیە ئارام، جوان، پڕنهێنی، ناکاریگەر، درەوشاوە بوو. هەروەها گاڵتەئامێز و حەکیمانە بوو، کە لەوانەیە گۆڤێندا سەدان جار بە ترس و حورمەتەوە سەیری کردبوو. گۆڤێندا دەیزانی کە ئەو پیاوە بێهاوتا و مەزنەش هەر بەم شێوەیە زەردەخەنەی دەکرد. گۆڤێندا بە بێ ئەوەی کە ئیتر هەست بە بوونی کات بکا و بزانێت کە ئایا ئەم دۆزینەوە گەورەیە بە چرکەساتێک ئەنجامدراوە و پێی گەیشتووە یان سەدان ساڵ درێژەی کێشاوە، ئایا سیدارتایەک یان گواتامایەک بوونی هەیە؟ بەم تیرە ئاسمانیە بریندار بووە و چێژی لێوەردەگرێت؟ گۆڤێندا لە کۆتایی ئەو شادمانەدا ماوەیەکی تر لەسەر ئەو ڕوخسارە پڕ لە سادەیی سیدارتا وەستا و ڕاما. کە ماچی کردبوو، لەو ڕوخسارەدا ئەو هەموو وێنە و سیما و ڕوخسارانی ڕابردوو و ئایندەی دیبوو. نیگەران بوو. ڕوخساری ئەو دوای ئەوەی ڕوخسارە دیارەکانی تێدا پەنهان ببوون، ئاوێنەی جیهانی لێ دەرکەوتبوو، چیتر نەگۆڕا و لە شادومانی و مێرهەبانییەوە زەردەخەنەی دەکرد و زەردەخەنەکانی زۆر گاڵتەئامێز و جوان ببوون، بەڵام زۆر لە زەردەخەنەکانی بودای مەزن دەچوون. گۆڤێندا دووبارە سەری ڕێزی بۆ دانەواند و. ئەو فرمێسکانەی بە گۆناو ڕوخساری پیرەکەیدا دابارین، چیتر نەیدەتوانی ڕایانگرێت. لە ژێر باری هەست و سۆز و عەشقێکی گەورە و حورمەتێکی پڕاوپڕدا دەستەوەستان بووبوو، جارێکی تر سەری ڕێز و حورمەتی دانەواند لە بەرامبەریدا. پیاوێک سەری خستە سەر زەوی و بێ جوڵە دانیشتبوو. زەردەخەنەکانی ئەو کۆمەڵە شتێکی دەهێنایەوە یاد کە لە ژیانیدا خۆشی و لێبوردن نرخێکی زۆریان هەبوو لایان و بە پیرۆزی دەزانین. پڕۆژەی کتێبی دەنگی غەزەلنووس. پڕۆژەیەکی کلتوریە بۆ بەرفراوانکردنی ڕووبەری خوێندنەوە. بەو جۆرەی کتێبەکان لەلایەن کەسێکی دیکەوە دەخوێنرێنەوە و بە ئاسانی دێنە بەردەستمان و وەک حیکایەتخوانێکی کۆن، بابەتەکان یان شتەکان و ڕووداوەکانمان بۆ دەخەنە ڕوو. ئاوا بەو جۆرە کلتوری خوێندنەوە ئاسانتر و خێراتر هەنگاو دەنێت. هەر ئاسانکارییەک ئەرکێکی بەجێیە بۆ ئەوەی کارێک بکەین خوێنەران و کتێبەکان بە ساناترین شێوە کارلێک بکەن. ئەم پڕۆژەیەش ڕێگایەکی کورتکراوەیە بۆ ڕێخۆشکردن و هاتنەبوونی توێژێکی تر لە خوێنەران. یاخود گەڕاندنەوە و ئاشکردنەوەی ئەو خوێنەرانەی بە هەر هۆکارێک بێت لە کتێب دابڕاون. ناوەندی غەزەلنووس لە هەنگاوێکی کلتووری گرنگدا پڕۆژەیەکی سەرپێ خستووە بۆ خوێندنەوەی کتێب و گەیاندنی بە کتێبدۆستان. پڕۆژەکە ڕەهەندێکی کلتووری هەیە و ئامانج لێی تەنیا بەردەست خستنی ئەو کتێبانەیە کە تۆی بیسەر و خوێنەر لەبەر هەر هۆیەک بێت تا ئێستا پێت نەکراوە بیانخوێنیتەوە. تەنیا ئامانجیشی هەرچی زیاتر بە کەلتوورکردنی کتێبە. کتێبی دەنگی غەزەلنووس. پڕۆژەی ئاشتکردنەوەی خوێنەرانە بە کتێب. ئێمە دەخوێنینەوە و ئێوە گوێ بگرن.